پەرتووکخانەی شەپۆڵی دەنگی یەکێتی نابینایانی کوردستان دەستەی باڵا هەولێر ناوی کتێب، پەیوەندییەکانی دایک و باوک بە منداڵەکانیانەوە. نووسینی حیۆم جینۆت، وەرگێڕانی بۆ فارسی مشفق هەمەدانی، وەرگێڕانی بۆ کوردی سەڵاح سەعدی، پێداچوونەوەی مستەفا حەسەن، نەخشەسازی دلێر ئیبراهیم، بەرگ حەمە هاشم، تایپ شوان غەفوور، چاپخانە دار المعریفە بەیروت، قەبارەی لاپەڕەکان 250 لاپەڕە. خوێندنەوەی سیا، جێبەجێکاری دەنگی ڕۆژگار شادی، بەروار 20 ی چواری 2011. پێڕستی لاپەڕەکان، یاداشتی وەرگێڕی دەقە فارسیەکە، چاوپێداخشانێک بە ڕاوبۆچوونی ڕۆژنامە بەناوبانگەکانی ئەمریکا دەربارەی ئەم کتێبە. پێشەکی، بەشی یەکەم، گفتوگۆکردن لەگەڵ منداڵاندا. مانای پرسیارەکانی منداڵان زۆربەی جار شاراوەیە. گفتوگۆ بێ بەرهەم، ڕێگای نوێی پەیوەندەکردن لەگەڵ منداڵان. دووفاقیبوونی هەستەکانی منداڵ. دابینکردنی ئاوێنەیەک بۆ کەسایەتی. هەندێک بنەمای گفتوگۆ. بەشی دووەم ڕێگا نوێیەکانی هاندان و ڕەخنەگرتن. سەربوردەی تەپڵە جگەرەی هاوێشتراو و چیڕۆکێکی ئاکاری. ئایا دەبێ کاری چاک ستایش بکرێ یان کەسایەتی؟ منداڵان چی لە قسەکانی ئێمە هەڵدەهێنجن؟ یارمەتی ئێمە بۆ ئاگادارکردنەوەی منداڵان دەربارەی تایبەتمەندی کەسایەتی خۆیان. ڕەخنەگرتنی سوودمەند و زیانبەخش. چۆن ناکۆکی و پێکداهەڵشاخان لە نێوان دایک و باوک و منداڵاندا ڕوودەدا؟ ناو و ناتۆرەی قێزەون و قسەی ناشرینی زیاد لە ئەندازە، زاڵبوون بەسەر تووڕەیی. بەشی سێیەم. خۆپاراستن لە ڕێگا نەشیاوەکانی پەروەردە و فێرکردن، هەڕەشە، بەرتیل، قسەی بێجێ و بەڵێنە دوورودرێژەکان، تانە و تەشەر و گاڵتەپێکردن، سیاسەتی درۆزنی، جڵەوگیرکردنی نادروستی منداڵ، دزی، فێرکردنی ئەدەب بە توندوتیژی یان میهرەبانی. بەشی چوارەم. لێپرسراویەتی و سەربەخۆیی، لێپرسراویەتی، کارەکانی ڕۆژانە و بەهاکان، ئامانجە پەسند و باشەکان و کارەکانی ڕۆژانە، بەرنامە نزیک و دوورەکان، لە شەڕەوە بۆ ئاشتی. لێپرسراوی، مافی ڕادەربڕین و هەڵبژاردن، خۆراک، ئەرکەکانی ماڵەوە، وانەکانی مۆسیقا، خەرجی ڕۆژانە، هاوڕێیان و هاوگەمەکان. بەخێوکردنی ئاژەڵە ماڵییەکان، ڕستەکانی ئارەزوومەندکردن و گیانی سەربەخۆیی، جلوبەرگ، چەند ڕستەیەک. بەشی پێنجەم، ڕێککاری، ئازادی و لێپرسراویەتی. ئەنجامەکانی گومان و دوودڵی لە جیهانی ئێستادا، پێویستییە سۆزییەکانی دایک و باوک و ستەمکاری منداڵان، ڕێگاپێدان و جڵەوبەردان، شێوازە نوێیەکان، چەند ڕێگایەکی نوێ بۆ ڕووبەڕووبوونەوەی هەست و جوولەکانی منداڵان، ڕێککاری و ئاراستەکردن، لە ڕابردوو و ئێستادا، سێ ناوچەی ڕێککاری و ئاراستەکردن. هونەری دیاریکردنی پاڵنەرە پڕ لە مەترسییەکان، مەسەلەکانی ڕێککاری و ئاراستەکردن و جموجۆڵە جەستەییەکان. بەهێزکردنی ڕێککاری و ئاراستەکردن، هەرگیز نابێ منداڵ لە دایک و باوکی بدا، لێدان لە سمتی منداڵ. بەشی شەشەم، ڕۆژێک لە ژیانی منداڵدا، بەیانی باش، کاتەکانی پەلەیی، خواردنی بەرچایی بەبێ وانەگوتنەوەی ڕەوشتی، جلوبەرگ پۆشین و هەرا لەسەر بەستنی قەیتانی پێڵاو، چوون بۆ قوتابخانە، گەڕانەوە لە قوتابخانە، گەڕانەوەی باوک بۆ ماڵەوە، کاتی خەوتن. نابێ دایکان و باوکان بۆ چوونە دەرەوە مۆڵەت لە منداڵەکانیان وەرگرن. تەلەفزیۆنی ڕووت و مردوو. بەشی حەوتەم، ئیرەیی، سروشتی دەردناک، ڕووداوی ناپیرۆز، دەربڕینی ئیرەیی لە ڕێگای قسەکردن یان هاوشێوە جۆراوجۆرەکاندا، ئەو هەلومەرجانەی کە دەبنە هۆی بەهێزکردنی ئیرەیی، شەڕکردن لەگەڵ ئیرەیی. بەشی هەشتەم، هەندێک سەرچاوەی نیگەرانی، نیگەرانی سەرچاوەگرتوو لە ترسی بێ یار و یاوەری، نیگەرانی سەرچاوەگرتوو لە کەموکورتکاری، نیگەرانی سەرچاوەگرتوو لە قەدەغەکردنی ئازادی، نیگەرانی سەرچاوەگرتوو لە شەڕ و کێشەی نێوان دایک و باوک، نیگەرانی سەرچاوەگرتوو لە دەستێوەردانی چاڵاکیە جەستەییەکان، ئەو نیگەرانیەی کە لە ترسی مەرگەوە سەرچاوە دەگرێت. بەشی نۆیەم، پەروەردەی سێکسی، سەرەتای پەیدابوونی هەستە سێکسیەکان، سێکس و فێرکردنی منداڵ بۆ چوونە ئاودەست، چێژە سێکسیەکان، جیاوازیە سێکسیەکان و وڵامدانەوەی پرسیارەکان، لەشی ڕووت، جێ و بالینگانی نوستن و ژووری نوستن، خەیاڵی بێ ئومێدانە، دەستپەڕ، گەمە یاساغەکان، گەمە سێکسیەکان، قسەی کرچ و کاڵ و ناشرین. بەشی دەیەم. ڕۆڵی سێکسی و ئەرکە کۆمەڵایەتیەکان، لاساییکردنەوە و ئەرکە جەستەییەکان، ڕۆڵی دایکایەتی و ڕۆڵی باوکایەتی، ڕۆڵی باوک، نموونە بۆ کچان و کوڕان، پەروەردەکردنی گونجاو بۆ گێڕانی ڕۆڵی ژنانە و پیاوانە، سەرمەشقە جیاوازەکانی خانەوادەیی. بەشی یانزەهەم، ئەو منداڵانەی پێویستیان بە چارەسەری دەروونی هەیە. ئەو منداڵانەی کە پێویستییەکی بەپەلەیان بە چارەسەرکردنی دەروونی هەیە. ئەو منداڵانەی کە دەتوانن لە چارەسەری دەروونیدا یەکسەر ئەنجام وەدەست بێنن. بەشی دوازدەهەم، ئەو دایک و باوکانەی پێویستیان بە چارەسەری دەروونی هەیە. کەسایەتی دایک و باوک و ڕەفتاری منداڵان. دایک و باوکە هەڵچوو تووڕەکان. دایک و باوکە دوودڵەکان. دایک و باوکە منداڵانییەکان. دایک و باوکە گومڕاکەرەکان. دایک و باوکە منداڵ دەرکەرەکان. ئەرک ناسە زێدەڕۆکان. ئەو دایک و باوکانەی کە بەهۆی تەڵاقەوە جیابوونەتەوە. دوا وتە. یاداشتی وەرگێڕی دەقە فارسییەکە. ئەو وەرچەرخانە گەورەیەی کە لە سەردەمی ئێستادا لە هەموو لایەنەکانی زانستی مرۆیی هاتۆتە کایەوە، لە هیچ قۆناغە مێژووییەکانی دیکە ناچێ و هاوتای نییە. بۆ یەکەمین جار مرۆڤ پێی ناوەتە سەر مانگ و پێشینەی بۆ دەست بەسەرداگرتنێکی تەواوی بۆشایی گەردوون فەراهەم کردووە. بۆ یەکەمین جار مرۆڤی مەحکووم بە مەرگی ڕەها توانیویەتی بە دڵی مرۆڤێکی مردوو درێژە بە ژیانی خۆی بدا و بۆ یەکەمین جار لە سەرتاپای ڕشتەکانی زانست و پیشەسازی پێشکەوتنی سەرسوڕهێنەری وەها سەری هەڵنەداوە کە گەلانی جیهان سەریان سوڕماوە لەوەی چۆن خۆیان لەگەڵ ئەم پێشکەوتنە سەرسوڕهێنەرە بگونجێنن. چۆن بۆ باشترکردنی ژیانی خۆیان لەو هەموو ڕیفۆرمە ئەفسوونئامێزانە سوود وەربگرن. هیچ گومانی تێدا نییە کە بنیادەم هەموو ئەو پێشکەوتنانە دەگەڕێنێتەوە بۆ پێشکەوتنی پەروەردە و فێرکردن و بە هەمان شێوە هەر پێشکەوتنێک کە لە جیهانی فێرکردن و پەروەردەدا ڕووبدا کار لە وەرچەرخانی گشت زانستەکانی دیکە دەکات. هەر بۆیەشە سەرتاپای میللەتانی پێشکەوتووی جیهان چاپکردن و بڵاوکردنەوەی نووسینە گرانبەهایە پەروەردەییەکان لە پێش هەر جۆرە چاککاری و پێشکەوتنێکی فەرهەنگی دادەنێن. هەر ئەوەندە کتێبێکی پەروەردەیی وەرچەرخێنەر لە گۆشەیەکی ئەم جیهانە بڵاو بێتەوە، دوودڵی لە وەرگێڕانی ناکەن بۆ زمانی نەتەوەیی خۆیان تاکوو هەموو چینەکانی کۆمەڵ سوودی لێ وەربگرن. وەرگێڕ شانازی بەوە دەکا کە هەموو کاتێک تێکۆشاوە چەندین کتێب وەربگێڕێتە سەر زمانی فارسی کە لایەنی وەرچەرخان و زانستی و فەرهەنگی لە خۆیەوە بگرێ و بتوانێ گۆڕانێک لە بیروباوەڕدا پەیدا بکا. چونکە یەکەمین وەرگێڕ بووە کە لە بواری ئەدەبەوە فیۆدۆر دیستۆفسکی و لە بواری فەرهەنگییەوەش جۆن دیوی و بە هاونیشتیمانیانی خۆی بناسێنێ و شاکارە گرانبەهاکانی وەک دەروونناسی بۆ هەمووان و کۆمەڵناسی بخاتە بەردەستی خەڵکی و سوودی لێ وەربگرن. ئەمەش زۆر جێگەی دڵخۆشییە کە بەرهەمێکی وەرچەرخێنەری نوێ بەبێ قووڵبوونەوە دەتوانرێ بگوترێ لە ڕووی بیرۆکەی نوێ و لایەنی ڕێگا وەرچەرخێنەرەکانی فێرکردن و پەروەردەدا لە جۆرێکی بێهاوتایە. پێشکەشی دەکا بە هەموو فەرهەنگ دۆست و زانست پەروەرێک. بە پێی بەڵگە سەلمێنراوەکان ئەم کتێبە باس لە چۆنیەتی پەیوەندیەکانی دایک و باوک بە منداڵەکانیان دەکا و بە پڕفرۆشترین کتێبی ئەمریکا دادەنرێ لەم دە ساڵەی دوایی و بۆ ماوەی 65 هەفتە پێ بە پێ لە ڕووی پێشوازی گشتیەوە هەموو بەرهەمەکانی دیکەی بەزاندووە کە ئەوسا لە ئەمریکادا بڵاو ببوونەوە. دکتۆر حیم جینۆت، دەروونناس و بەخێوکاری گەورەی ئەمریکی، بە سوودوەرگرتن لە خەڵکانی دیکەوە، دۆزینەوە و پێشکەوتنی دەروونناسی لەم کتێبەدا بۆ چارەسەری ئەو گیروگرفتانەی کە بە گشتی لە نێوان دایک و باوک لە لایەک و منداڵان لە لایەکی دیکەوە دێتە ئەنجام و زۆربەی جاریش دەبێتە هۆی ڕووخاندنی پایەی ئاسوودەیی خانەوادەکان و بەدبەختی دایک و باوک و منداڵان، چەند ڕێگایەکی نوێ و وەرچەرخێنەری پێشنیار کردووە کە بە هۆیەوە هۆکاری زۆربەی ناکۆکی و غەم و ڕووبەڕووبوونەوە و هەندێک جاریش ئەو دژایەتیەی کە لە نێوان دایک و باوک و منداڵان ڕوودەدات ڕۆشن دەکات و هەوڵی لەناوبردنیان دەدات. خوێندنەوەی ئەم کتێبە زۆر بەسوودە بەتایبەت لە ئێران کە بەداخەوە ئێستاش دەستووری فێرکردن و پەروەردەی زیانبەخشی کۆن برەوی پێدەدرێ و بە بوونی چەند بزاوتێکی گەورەی پەروەردەییشەوە ئێستاش لە ڕووی کتێبی نوێی پەروەردەیی هەژارە. بۆیە لەسەر هەموو دایکان و باوکان و مامۆستایان پێویستە بە جوانی بیخوێننەوە. ئەم کتێبە وەکو هەموو نووسینە پەروەردەییەکانی دیکە بۆ زمانی فارسی وەرگێڕدراوە، دەبێتە جێگای سوودوەرگرتنی زانستخوازان و ئارەزوومەندانی فێرکردن و پەروەردە. مشفق هەمەدانی. چاوپێداخشاندنێک بە ڕاوبۆچوونی ڕۆژنامە بەناوبانگەکانی ئەمریکا دەربارەی ئەم کتێبە. ئەوەندە ئاسان و سادە نووسراوە و ئەوەندە بیرۆکەی نوێی تێدا باس کراوە، دایکان و باوکان دەتوانن لە پەروەردەکردنی منداڵەکانیان وەکو ڕێنمایەکی خۆیانی دابنێن. نووسەر بۆ چارەسەرکردنی کێشە دەروونییەکان سوودێکی گەورەی لە بنەما زانستییەکان وەرگرتووە. گۆڤاری فامیلی لایف. ئەم کتێبە لە هەموو ڕوویەکەوە شتی تازەی تێدایە و لێتێگەیشتنی ئاسانە. ڕێنماییەکان بە چەند نموونەیەکی زیندوو و باسێکی لۆژیکی ڕۆشن کراوەتەوە. خوێنەر هەست دەکا کە نووسەر بەخێوکارێکی بەتوانایە و بیرۆکەکانی دەربارەی هەمووان قابیلی ئەنجامدانە و هەموو کەسێک بە ئاسانی شێوەی مامەڵەکردن و گفتوگۆ بە ئاسانی لەو کتێبە فێر دەبێ. ئەم کتێبە نەک هەر بۆ دایکان و باوکان بەڵکو بۆ هەر کەسێک بە جۆرێک پەیوەندی لەگەڵ منداڵاندا هەیە سوودمەندە. پاش خوێندنەوەی ئەم کتێبە خوێنەر وازی لێ ناهێنێ بەڵکو لە پایەی سەرچاوەیەکی دادەنێ بۆ چارەسەرکردنی مەسەلە ڕۆژانەکانی ژیان سوودی لێ وەردەگرێ. گۆڤاری Christian Home and School. بەڕاستی کتێبێکی پڕ بەهایە کە بە قەڵەمی پسپۆڕێکی دەروونناسی منداڵ و ڕێنمایەکی شارەزای دایک و باوک نووسراوە. گۆڤاری Together. باسەکانی ئەم کتێبە ئەوەندە لەگەڵ ڕاستی واقعدا دەگونجێ کە جێگای خۆیەتی گشت دایکان و باوکان دەستوورەکانی ئەم کتێبە بە دیواری مۆبەق چەسپ بکەن و سەیری بکەن. گۆڤاری Episcopalian. ژمارەیەکی بێشوماری دایک و باوکان بەهۆی ئەم کتێبەوە فێری ئەوە بوونە ڕەفتاری دروست لەگەڵ منداڵەکانیان بکەن. دەستوورەکانی ئەم کتێبەیان پیادە کردووە. تەواوی ئەو کەسانەی کە ئێمە گفتوگۆمان لەگەڵیان دەکرد، بنەما پەروەردەییەکانی ئەم کتێبەیان زۆر بە بەرزی نرخاند. The New York Times. دایکان و باوکان بۆ گەیشتن بە مەبەست، سەدەها بیرۆکەی سوودمەند لەم کتێبەدا دەبیننەوە. تا ڕادەیەک جێگای دڵخۆشییە کە بەخێوکارێکی ئەزمووندیتە بە سوود وەرگرتن لە تاقیکردنەوە و کار و نموونە زیندووەکانی بەرهەمێکی ئاوا گرانبەهای هێناوەتە بوون. گۆڤاری Christian Science Monitor. پێشەکی، هیچ دایک و باوکێک نییە کە سبێدە لە کاتی بێداربوونەوە لە خەو بۆ بەدبەختی منداڵەکەی نەخشە بکێشێ. هیچ دایکێک بە خۆی ناڵێ ئەمڕۆ بە هەر شێوەیەک بێ عەیب لە منداڵەکەم دەگرم و تا پێم دەکرێ سووکی دەکەم. بە پێچەوانەوە زۆربەی دایکان سەر لە بەیانیان ئاوا نەخشە دەکێشن. دەبێ ئەمڕۆ بە ئارامی بگوزەرێ. بە بێ هۆ ڕەخنە لە منداڵەکەم ناگرم. واز لە حەوت و هەشت و دەمەقاڵی دێنم. بەڵام لەگەڵ بوونی ئەم نیازە پاکانەشەوە، ناکۆکی و دەمەقاڵی لە نێوان دایک و باوک و منداڵەکانیان ڕوودەدا و دووبارە قسەی وا بە منداڵەکانیان دەڵێن کە بە هیچ شێوەیەک لەگەڵ بڕوا و نیازی ڕاستەقینەی ئەواندا ناگونجێ. هەموو دایک و باوکان حەز دەکەن منداڵەکانیان لە ئارامی و بەختیاریدا بژین. هیچ کەسێک نییە حەز بکا بە ئەنقەست منداڵەکەی ترسنۆک و گۆشەگیر و بێ دیقەت و خوێنتاڵ بار بهێنێ و پەروەردەی بکا. لەگەڵ هەموو ئەمانەشەوە زۆربەی منداڵان لە کاتی پێگەیشتن هەندێ تایبەتمەندی نابەجێ وەردەگرن و هەست بە ئارامی ناکەن و ناتوانن ڕێگا و تایبەتمەندییەک وەدەست بێنن کە بەهۆیەوە ڕێز لە خۆیان و خەڵکانی دیکە بگرن. ئێمە چاوەڕێی ئەوە دەکەین منداڵانمان بە تەربیەت بن، بەڵام بە پێچەوانەوە بەدخوو دەبن. حەز دەکەین خاوێن بن، بەڵام خۆیان پیس دەکەن. حەز دەکەین بڕوایان بە خۆیان هەبێ، بەڵام هەست بە ترس و نائارامی دەکەن. تێدەکۆشین ئاسوودە و شاد بن، بەڵام دەبینین داهێزراو و بەدبەختن. مەبەستی ئەم کتێبە هاریکاریکردنی دایک و باوکانە بۆ نزیککردنەوەی مەبەستەکانی خۆیان لە مەبەستەکانی منداڵەکانیان و دۆزینەوەی ڕێگای گونجاوە بۆ گەیشتن بەو مەبەستانە. ئەمڕۆ دایکان و باوکان ڕووبەڕووی چەند مەسەلەیەکی گرینگ و دژوار بوونەتەوە کە حەز بکەن و حەز نەکەن دەبێ ڕێگای چارەسەری بۆ بدۆزنەوە. ئەوان خۆیان بە نموونە و بنەمای لە قاڵبدراوی وەک زیاتر خۆشەویستی بە منداڵەکەت ببەخشە یان زیاتر ئاوڕیان لێ دەنەوە یان زیاتر هەڵی دڵخۆشکردنیان پێ بدەن نابەستنەوە. نووسەر لە 11 ساڵی دواییدا بەردەوام وەک ڕێنما و دەروونناس چ بە شێوەی تاکەکەسی و چ بە شێوەی گرووپی پەیوەندی لەگەڵ دایکان و باوکان لە لایەک و منداڵان لە لایەکی دیکەوە هەبووە و ئەم کتێبە دەرەنجامی تاقیکردنەوەی ئەو ماوەیە کە بە شێوەیەکی زۆر ئازایانە دەتوانرێ بگوترێ ئەم بەرهەمە ڕێنمایەکی کردارییە و بۆ چارەسەرکردنی ئەو کێشە دەروونییانەی کە ڕۆژانە لە پەروەردەکردنی منداڵدا ڕووبەڕووی دایک و باوک و پەروەردەکاران دەبێتەوە ڕێنمایەکی سوودمەند و ئەرێیی دەخاتە بەردەست و جگە لەمەش ڕێوڕەسمێک بۆ پێکەوە ژیانی دایک و باوک لەگەڵ منداڵەکانی خۆیان لە کەش و هەوایەکی پڕ لە ڕێز و خۆشەویستی هاوتا و بەرامبەردا ڕێوڕەسمێک دەستنیشان دەکات. بەشی یەکەم، گفتوگۆکردن لەگەڵ منداڵان. مانای پرسیارەکانی منداڵان زۆربەی جار شاراوەیە. گفتوگۆی بێ بەرهەم. ڕێگای نوێی پەیوەندیکردن بە منداڵان. هەندێک لە ڕێساکانی گفتوگۆ. دووفاقیبوونی هەستەکانی منداڵ. دابینکردنی ئاوێنەیەک بۆ کەسایەتی. گفتوگۆکردن لەگەڵ منداڵاندا هونەرێکی تایبەتە و بنەما و ڕەهەند و هێمای تایبەتی خۆی هەیە. قسەکانی منداڵان ساکار و سادەن، بەڵکو زۆربەی پرسیارەکانیان لایەنێکی ڕەمزییان تێدایە و دەبێ بە وردی و تێبینیکردنەوە کلیلەکەی وەدەست بێ. مانای پرسیارەکانی منداڵان زۆربەی جار شاراوەیە. ئاندی دە ساڵە لە باوکی دەپرسێ، ژمارەی منداڵانی بێ سەرپەرشت لە گەڕەکی هارلم چەندە؟ باوکی کیمیاگەرێکی ڕۆشەنبیرە، لەو گرنگیدانەی منداڵەکەی بە مەسەلە کۆمەڵایەتیەکان زۆر خۆشحاڵ دەبێ. بۆیە دەربارەی منداڵانی بێ سەرپەرشت قسە دەکا و دواتریش بۆ ئاگاداربوونی لە کاریگەری ڕوونکردنەوەکانی، لە ڕوخساری ئاندی ورد دەبێتەوە. بەڵام ئاندی ئەوەندە ڕازی نەدەهاتە بەرچاو، دیسانەوە دەربارەی هەمان بابەت پرسیار دەکا. ژمارەی منداڵانی بێ سەرپەرشت لە شاری نیۆرک چەندە؟ لە هەموو ئەمریکا؟ لە ئەوروپا؟ لە دونیا؟ سەرەنجام باوکی ئاندی پاش تێبینی و بیرکردنەوەیەکی ورد بۆی ڕوون بۆوە کە گرنگیدانی منداڵەکەی بە مەسەلەیەکی کۆمەڵایەتی نییە، بەڵکو پرسیارەکەی ئەو زیاتر لایەنێکی تایبەتی و هێمایی هەیە. گرنگیپێدانی ئەو بۆ ئەو مەسەلەیە لە دڵسۆزی بۆ منداڵانی بێ سەرپەرشت هەڵنەقوڵاوە، بەڵکو ترسی کەسی واتە خودی ئەو لەو گریمانەیەیە نەوەک ئەویش ڕۆژێک وەکو خەڵکانی دیکە بێ یار و یاوەر بمێنێتەوە. ئەو حەز ناکا ژمارەی منداڵە بێ سەرپەرشتەکان بزانێ، بەڵکو دەیەوێ دڵارامی پەیدا بکا نەوەک ڕۆژێک تەنها و بێ دایک و باوک بمێنێتەوە. برۆس لە یەکەمین ڕۆژی چوونی بۆ باخچەی ساوایان، کاتێک دایکی هێشتا هەر لە تەکیەوە بوو، تەماشایەکی وێنە هەڵواسراوەکانی سەر دیوارەکەی کرد و بە دەنگێکی بەرز پرسی، کێ ئەم وێنە ناشرینانەی کێشاوە؟ دایکی ناڕەحەت بوو، بە نیگایەکی سەرزەنشتکارانەوە سەیری کچەکەی کرد و بە ترسەوە قیژاندی، باش نییە منداڵ وێنەی ئاوا جوان بە ناشیرین لە قەڵەم بدا. مامۆستا کە پەی بە مانای پرسیارەکەی برۆس بردبوو، زەردەخەنەیەکی کرد و گوتی، ئێرە جێگای وێنەکێشانی جوان نییە، تۆش ئەگەر حەز دەکەی دەتوانی وێنەی لەم جۆرە بکێشی. زەردەخەنەیەکی پڕ لە هەستی ڕازیبوون لەسەر لێوانی برۆس نیشت، چونکە ئێستا کە مانای پرسیارە شاراوەکەی دۆزیەوە. مەبەستی ڕاستەقینەی برۆس ئەوە بوو کە ئەگەر منداڵێک ئاوا بە خراپی وێنە بکێشێ چی لەگەڵ دەکرێ. هەر ئەو کات برۆس تایەی ئوتومبێلۆکەیەکی منداڵانی هەڵگرتەوە کە لە گۆشەیەکدا کەوتبوو. بە ئاوازێکی خۆشەویستانەوە پرسی، کێ ئەم تایەی لەم ئۆتۆمبێلۆکەیە کردۆتەوە؟ دایکی لە وڵامدا گوتی، ئەمە چ پەیوەندیەکی بە تۆوە هەیە کە چ کەسێک لێی کردۆتەوە؟ خۆ تۆ لێرە کەس ناناسی. ئەم جارەش مامۆستاکە لە مەبەستی برۆس گەیشت، بۆیە گوتی، کەلوپەلی گەمە بۆ گەمەکردنە، هەندێک جار دەشکێ. ئەم جۆرە ڕووداوانە زۆر ڕوو دەدەن. شوێنەواری ڕازیبوون و دڵخۆشی لە ڕوخساری برۆس بە دیار کەوتن. خانمی مامۆستا زۆر زانایانە زانیاری پێویستی خستبووە بەر دەستی ئەوەوە. برۆس بە خۆی گوت، ئەم خانمە مامۆستایە ژنێکی چەند باشە. لە دەست ئەو منداڵانە تووڕە نابێ کە بە خراپی وێنە دەکێشن یان کەلوپەلی گەمە تێک دەدەن. پێی ناوێ لێی بترسم. ئێرە بۆ من شوێنێکی زۆر ئەمین و خۆشە. ئەوسا بە دڵخۆشییەوە دایکی ماچ کرد و خودا حافیزی لێ کرد و بەرەو لای مامۆستاکەی ڕای کرد تاکوو یەکەمین ڕۆژی خۆی لە باخچەی منداڵان کە باخچەی ساوایانە دەست پێ بکا. کارۆل کە تەمەنی دوانزە ساڵە بە چاوی فرمێسکاوییەوە هەست بە ناڕەحەتییەکی توند دەکا چونکە کچی مامی کە پشووی هاوینی لەگەڵ بەسەر بردبوو ئێستا دەیەوێ بچێتەوە ماڵی خۆیان. ئەو ناڕەحەتی خۆی بە دایکی پیشان دەدا. کاڕۆڵ ئەمڕۆ سۆزی بە جێم دێڵێ و دووبارە بە تەنیا دەمێنێتەوە. دایک، گرینگ نییە، هاوڕێیەکی دیکە پەیدا دەکەی. کارۆڵ، تەنیایی زۆر ناخۆش و ناڕەحەتکارە. دایک، پێی ڕادێی. کارۆڵ، ئاه. لێرەدا دەیکاتە گریان. دایک پێی دەڵێ، تۆ تەمەنت دوانزە ساڵە، کەچی وەک منداڵێکی شیرەخۆرە دەگریەی. کارۆڵ بە نیگایەکی سەرزەنشتکارانەوە سەیری دایکی دەکا و بەرەو ژوورەکەی خۆی دەڕوا و بە توندی دەرگا لەسەر خۆی دادەخا. نابێ ئەم جۆرە سکاڵا منداڵانەیە بەو شێوەیە کۆتایی پێ بێ. دەبێ زیاتر گرینگی بە هەستەکانی منداڵان بدرێ، تەنانەت ئەگەر بابەتی ناڕەحەتییەکەشی زۆر بچووک بێ. ڕەنگە لە ڕوانگەی دایکەوە مەسەلەی جودابوونەوە لە هاوڕێیەک پاش کۆتایی هاتنی پشووی هاوینە ئەوەندە گرینگ نەبێ کە ببێتە هۆی گریان، بەڵام نابێ وڵامی دایک لە بەرامبەر غەمەکانی منداڵ بەو شێوەیە توند بێ. دایکێکی ئەزمووندیتە و دەروونناس دەبێ شتی لەم جۆرە بە خۆی بڵێ، کارۆڵ ناڕەحەتە، هەر کاتێ خۆم بە هاوبەشی غەمی بزانم، غەمی کەمتر دەبێتەوە. کەواتە بە شێوەیەکی دڵدەرەوە بەم شێوەیەی خوارەوە وڵامی کچەکەی خۆی دەداتەوە. حەقی تۆیە ئازیزەکەم، بە بێ سۆزی تەنیا دەبی، یان زۆر بە داخەوەم کە بە جێت دەێڵێ، یان کاتێک مرۆڤ لەگەڵ یەکێک هەڵسێ و دابنیشێ و هۆگری بێ، جودابوونەوە لێی زۆر سەختە. یان بە بێ سۆزی ماڵ لە چاوی تۆدا چۆڵ و هۆڵە. ئەم جۆرە وەڵامانە ئاشنایەتی و لێکنزیکبوونەوەی دایک و باوک و منداڵان زیاتر دەکا. کاتێک کە منداڵێک هەست بکا لە دەردە دڵەکانی دەگەن، توندی ئاستی غەم و تەنیاییەکەی کەم دەبێتەوە و لە هەمان کاتدا زیاتر پشت بە دایکی دەبەستێ و لە جاران خۆشتری دەوێ. خۆشەویستی و سۆزی دایک مەڵهەمێکە زامی دڵ ساڕێژ دەکات. گفتوگۆی بێ بەرهەم. هەمیشە دایکان و باوکان لە کاتی گفتوگۆکردن لەگەڵ منداڵەکانیان. هەست بە بێزاری و ناڕەحەتی دەکەن، چونکە زۆربەی جار گفتوگۆکەیان ناگاتە هیچ ئەنجامێک. ئەم گفتوگۆیانە کەم و زۆر بەم شێوەیەیە. دەچیتە کوێ؟ دەرەوە. چ کارێکت لە دەرەوە هەیە؟ هیچ. دایک و باوکانی دەروونناس و هۆشمەند زوو درک بەوە دەکەن کە ئەم پرسیارانە تا چ ئەندازەیەک منداڵان بێزار دەکەن. ڕۆژێک دایکێک دەیگوت، ئەوەندە تێدەکۆشم کوڕەکەم والێکەم گفتوگۆم لەگەڵدا بکا کە سەرەنجام خۆم لە تووڕەییان شێت دەبم و دەقیژێنم. بەڵام ئەو بەبێ ئەوەی بەسەر خۆی بهێنێ سەیرم دەکا. زۆربەی جار منداڵان لە گفتوگۆکردن لەگەڵ دایکان و باوکانی خۆیان سەرسەختی پیشان دەدەن. لە ئامۆژگاری و دەرسدادان و بەتایبەت لە ڕەخنە بێزارن و هەست دەکەن کە دایکان و باوکانیان زیاد لە ئەندازەی دیاریکراو دەچنە سەر دوانگە. ڕۆژێک دیڤید بە دایکی گوت، بۆچی کاتێک پرسیارێکی سادەت لێ دەکەم لە وڵامدانەوە ئەوەندە درێژدادڕی دەکەی؟ لەم بارەیەوە جارێک دیڤید لە لای هاوڕێکەی دانی پێدا نا کە، هیچ کاتێک شتێک بە دایکم ناڵێم، چونکە ئەگەر سەرەداوی گفتوگۆی بدەمە دەست ئیدی بۆ گەمەکردن کاتێکی وام بە دەستەوە نامێنێ. هەر کاتێک بینەرێکی وردبین گوێ لە گفتوگۆی دایکێک یان باوکێک و منداڵەکەی بگرێ، بەوپەڕی سەرسوڕمانەوە بۆی ڕوون دەبێتەوە کە هیچ یەکێکیان بەو جۆرەی کە پێویستە ئاگایان لە قسەکانی یەکتری نییە و گوێ لە یەکتری ناگرن و وەکو ئەوەیە کە هەر کەسە و بۆ خۆیان قسە بکەن. واتە یەکێک بەردەوام ڕەخنە دەگرێ و ئامۆژگاری دەکا و ئەوی دیکەش دان پێدانانێ و پاساو دەهێنێتەوە. بێ بەرهەمی ئەم پەیوەندیانە لە کەمی خۆشەویستی و تێکنەگەیشتنەوە نییە، بەڵکو زیاتر لە ئەنجامی بێ ڕێزی و نەشارەزاییەوەیە. زوبانی ڕۆژانەی ئێمە بۆ دۆزینەوەی پەیوەندییەکی ئاقڵانە و پێگەیشتوو پڕ لە کەموکوڕییە. بۆ گەیشتن بە گیانی منداڵان و ڕێگەگرتن لە ڕووبەڕووبوونەوە و دەمەقاڵێ، پێویستمان بە ڕەوشێکی نوێی پەیوەندی و گفتوگۆ هەیە. ڕێگای نوێی پەیوەندیکردن لەگەڵ منداڵان. ڕێگای نوێی پەیوەندیکردن بە منداڵان لەسەر بناغەی ڕێزگرتنێکی هاوتا و یەکسان و شارەزاییەوەیە. پیادەکردنی ئەم ڕێگایە پێویستی بە لەبەرچاوگرتنی ئەم بنەمایانەیە، یەکەم، دەبێ لە هەر گفتوگۆکردنێکدا عزەتی نەفس و ڕێزی دایک و باوک و منداڵ بە شێوەیەکی یەکسان لەبەر چاو بگیرێ. دووەم، لە پێش دۆزینەوەی باش تێگەیشتن کە لە دوولایەنەوە دەبێ، دەبێ لە هەر جۆرە ئامۆژگاری و دەرسدادانێک دوور بکەوینەوە. ئیریکی نۆ ساڵە تووڕە و ڕەنجاو دەچێتەوە ماڵەوە، چونکە بڕیار وابووە لەگەڵ هاوڕێیانی بچێتە سەیران کە لە پڕێکدا بارانێکی بەخوڕ دەبارێ و بەرنامەکەیان لێ تێک دەچێ. ئەمجارە دایکی هەوڵ دەدا لە جیاتی بەکارهێنانی چەند ڕستەیەکی کلاسیکی هەمیشەیی وەک نەچوون بۆ سەیران لە ڕۆژێکی بارانیدا ناڕەحەتی ناوێ یان ئەو ڕۆژانەش دێن کە خۆر لە دەرەوە بێ تاکو بچیتە سەیران یان خۆ من نەمگوتووە باران ببارێ بۆچی بەبێ هۆ ڕووت لە من گرژ کردووە؟ بۆ هێمنکردنەوەی کوڕەکەی و دەرهێنانی لەو تووڕەیەی کە تێی کەوتووە ڕێگایەکی نوێ و ئاقڵانەتری بەکارهێنا بەتایبەت کە ڕێگا کۆنەکە جگە لە خۆشکردنی ئاگری ڕق و تووڕەیی منداڵەکەی کاریگەری دیکەی نییە. ئەمجارە بە خۆی دەڵێ چونکە کوڕەکەم نەیتوانیوە بچێتە سەیران زۆر تووڕە و ڕەنجاوە و بە پیشاندانی تووڕەیی و ڕق و کینەی خۆی دەیەوێ ناڕەحەتی خۆی پیشانی من بدا. زۆر هەستیار و خۆخۆرە. بە ڕای من ئەگەر زیاتر گرنگی بە هەست و سۆزەکانی بدەم ناڕەحەتیەکەی کەمتر دەبێتەوە بۆیە ئەم قسەیە بە ئیریک دەڵێ. دایک دەڵێ زۆر تووڕەی. ئیریک دەڵێ، بەڵێ. دایک، زۆرت حەز دەکرد بچیتە سەیران وانیە؟ ئیریک، ڕاستە. دایک، کە باران باری، لەگەڵ هاوڕێکانت هەموو شتێکتان ئامادە کردبوو؟ ئیریک، لە هەموو ڕێیەکەوە ئامادەی ڕۆیشتن بووین. دایک، زۆر بەداخەوەم. ساتێک بێدەنگی دروست دەبێ و پاشان ئیریک دەڵێ، ئەوەندەش گرینگ نییە. ئەو ڕۆژانەی کە خۆر لە دەرەوەیە یەکجار زۆرن. هەر وەکوو بڵێی ناڕەحەتیەکەی بەهۆی ئەم گفتوگۆیەوە نەما. تا کۆتایی ڕۆژەکە بە ئارامی ڕەفتاری لەگەڵ دایکیدا کرد. بە گشتی کاتێک ئیریک بە ڕقەوە دەهاتەوە ماڵەوە، دۆ و دۆشاوی تێکەڵ دەکرد و درەنگ یان زوو لەگەڵ یەکێک لە ئەندامانی خانەوادەکەی بە شەڕ دەهات و تا درەنگانی شەو ئارامی لە ئەندامانی ماڵەوە هەڵدەگرت. لایەنی سەرنجڕاکێشی ئەم جۆرە مامەڵە ئاقڵانەیەی دایکی ئیریک کامەیە و چۆن بەو ڕەفتارەی توانی بەسەر ڕق و تووڕەیی منداڵەکەیدا زاڵ بێ؟ کاتێک منداڵ دەکەوێتە نێو شەپۆڵی سۆزی توند و شکێنەرەوە، ناتوانێت گوێ لە قسەی حەق و ڕاست ڕابگرێ. ئامۆژگاری یان قسەی دڵدەرەوە و ڕەخنەی لۆژیکی قبووڵ ناکا. بەڵکو چاوەڕێیە درک بە بارودۆخەکەی بکەین. ئەو حەز دەکا لە ساتێکی وەهادا بە شێوەیەکی تایبەتی ئاگامان لە دەردە دڵەکانی بێ و بە تایبەت چاوەڕوانە بەبێ ئەوەی دەروازەی دڵی بە تەواوی بۆ ئێمە بکاتەوە، پەی بە دەروونی ببەین. لە ڕاستیدا لەگەڵ ئێمە دەست بە جۆرە گەمەیەک دەکا کە لەوێدا دەوری ئێمە ئەوەیە تەنیا بە تێبینی بەشێک لە نیشانەکانی ناڕەحەتیەکەی تەواوی ناڕەحەتیەکانی پێشبینی بکەین و بە جوانی درکی پێ بکەین. کاتێک منداڵێک دەڵێت مامۆستا لێی داوم، هیچ پێی ناوێ داوای ڕوونکردنەوەی زیاتری لێ بکەین یان قسەی ئاوای پێ بڵێین. چ کارێکت کرد لێت درا؟ هەڵبەتە کارێکی بەدت کردووە بۆیە مامۆستا لێی داوی. بڵێ بزانم چ کەتنێکت کردووە؟ هەروەها نابێ پێی بڵێی ئاه چەند بەداخەوەم، دەبێ بۆی بسەلمێنی کە درک بە ئازار و ناڕەحەتی و هەستی تۆڵەسەندنەوەکەی دەکەین. ئێمە لە کوێوە پەی بە هەستەکانی ببەین؟ سەیری دەکەین و زۆر بە وردی و گرینگی پێدانەوە گوێ لە قسەکانی دەگرین و لە هەمان کاتدا چاو بەو تاقیکردنەوانەی خۆماندا دەخشێنینەوە کاتێک خۆمان لە ڕابردوودا بە حاڵەتێکی هاوشێوەی حاڵەتی ئەو ڕووبەڕوو بووینەتەوە و پێیەوە گرفتار بووینە. بە زوویی بۆمان ڕوون دەبێتەوە کە ئەو منداڵەی لە بەرامبەر هاوپۆلانی خۆی سووک و ڕەنجاو بکرێ چی بەسەر دێ و لە ئەنجامدا بە چ شێوەیەک قسە دەکەین، منداڵەکە درک بەوە بکا کە ئێمە بەو شێوەیەی دەبێ و پێویستە پەیمان بە دەردەدڵی ئەو بردووە. لەم بارەیەوە هەر یەک لەم ڕستانە زۆر گونجاو و کاریگەرن. هەڵبەتە زۆر ناڕەحەت بووی، یان بێگومان تووڕە بووی، یان هەڵبەتە لەو ساتەدا زۆر ڕقت لە مامۆستا بۆوە، یان مامۆستا بەو کارە هەستی تۆی بریندار کردووە، یان سەیرە ڕۆژێکی خراپت بەسەر بردووە. کاتێک بە منداڵ دەڵێی نابێ بەو ئەندازەیە هەستیار بی یان هیچ ماقوڵ نییە بۆ ئەم شتە بێمانایە ئەوەندە خۆت ناڕەحەت بکەی، ئەوەندە کاریگەری لەسەر کەمکردنەوەی سۆز و هەڵچوونە توندەکەیدا نییە. بە قەدەغەکردنی منداڵان لە خۆبەدەستەوەدان لە بەرامبەر ڕەنجان و تووڕەبوونە توندەکان هیچ شێوە کۆمەکێک بۆ لابردن و نەهێشتنی ئەم ڕەنجان و تووڕەییە ناکەین، بەڵکو تەنیا بە پیشاندانی دڵسۆزی و خۆ بە هاوبەشزانین لە غەم و ڕەنجان و ناڕەحەتیەکانی منداڵان دەتوانین تا ڕاددەیەک توندی ناڕەحەتەکانیان کەم بکەینەوە. ئەو مەسەلەیە تەنها دەربارەی منداڵان ڕاست نییە، بەڵکو دەربارەی گەورانیش لە هەموو ڕوویەکەوە ڕاستە و بۆ ڕوونکردنەوەی زیاتری ئەم مەسەلەیە زۆر بەجێیە کە بەشێک لە لێکۆڵینەوەیەکی کۆمەڵایەتی کە لەژێر سەرپەرشتی مامۆستایەکی دەروونناس ئەنجام دراوە بە نموونە بهێنینەوە. مامۆستا وا بێنە پێش چاوت یەکێکە لەو ڕۆژە سەختانەی کە چەرخی ڕۆژگار لە هەموو ڕوویەکەوە چەپگەردە و پێچەوانە دەخولێتەوە. زەنگی تەلەفۆن لێ دەدا و قیژە و هاواری منداڵان بەرز بۆتەوە و ئاگات لە قاوەی سەر ئاگر دەبڕێ و قاوەکە هەڵدەچێ و تەباغە غازەکە پیس دەکا و هەموو کاتێک لە ساتێکی ئاوادا مێردەکەت بە تووڕەیی سەیری قاوە هەڵچووەکە بکا و پاشان بە گازاندەکردنەوە بە تۆ بڵێ، ئاخر ئەوە چەندین جارە قاوە هەڵدەچێ. تۆ لە بەرامبەر ئەم گازاندەیە چ کاردانەوەیەک پیشان دەدەی؟ خانمی ئەلف دەڵێ، قاوە گەرمەکە بە دەم و چاویدا دەکەم. خانمی با پێی دەڵێم، قۆڵی موبارەکت لێ هەڵماڵە و بە خۆت لێی بنێ. خانم جیم، ئەوەندە ناڕەحەت دەبم تاکو گریان دەمگرێ. مامۆستا، ئەم جۆرە قسەیە لە دڵی ئێوەدا چ هەستێک دروست دەکا؟ خانمەکان بەیەکەوە، ڕق، بێزاری، دڵڕەنجان. مامۆستا، ئایا ئەوەندە ئەحسابت ساردە کە دووبارە قاوە لێ نێیتەوە؟ خانم ئەلف، تەنیا بە مەرجێک کە بڕێک ژەهری تێبکەم و دەرخواردی مێردەکەمی بدەم. مامۆستا، کاتێک کە مێردەکەت ڕۆیشت دەتوانی وەکو جاران ماڵەوە پاک بکەیتەوە؟ خانم ئەلف، نەخێر، سەرتاپای ئەو ڕۆژەم لێ تاریک دەبێ. مامۆستا، ئێستا با وای دابنێین لە هەمان باری یەکەم کاتێ مێردەکەتان سەرنجیان دەچێتە سەر هەڵچوونی قاوەکە پێتان دەڵێن، ئازیزم بەڕاستی ئەمڕۆ گرفتار بووی، لە لایەک قیژە و هاواری منداڵان و لە لایەکی دیکەشەوە زەنگی تەلەفۆن، ئێستاش قاوەکە ڕژاوە و بۆتە ئاردی نێو دڕک، ئەو کاتە چ کاردانەوەیەک پیشان دەدەی؟ خانم ئەلف، ئەگەر مێردەکەم بەم شێوەیە قسە بکا لە خۆشیان پەڕ و باڵ دەگرم. خانم با، زۆر چێژ وەردەگرم. خانم جیم، ئەوەندە خۆشحاڵ دەبم کە بەبێ دواکەوتن بۆ لای ڕادەکەم و کوڵمەکانی ماچ دەکەم. مامۆستا، ئەی قیژە و هاواری منداڵان؟ ئەدی قاوەکە بە تەواوی تەباخە غازەکەی خراپ کردووە؟ ژنەکان بەیەکەوە، ئەوانە هیچ گرینگ نین. مامۆستا، جیاوازی ئەم کاردانەوەی ئێوە لەگەڵ کاردانەوەی دووەم لە چیدایە؟ خانم با، چونکە مێردەکەم ڕەخنەم لێ ناگرێ و بە پێچەوانەوە هاوسۆزی پیشان دەدا و دەبینم لەگەڵ مندا ناکۆک نییە، هەست بە دادپەروەری ئەو دەکەم. مامۆستا، کاتێک مێردەکەت چووە سەر کاری خۆی، ئایا پاککردنەوەی ماڵەوە بۆ تۆ دژوارە؟ خانم جیم، نەخێر، بە دڵێکی خۆشتر و گۆرانی گوتنەوە، بە ڕێککارییەکی پڕ لە جموجۆڵ کارەکانم ئەنجام دەدەم. مامۆستا، ئێستا بوارم پێ بدەن دەربارەی جۆری سێیەمی مێرد قسە بکەم. مێردەکانتان بە نیگایەکی داخدارانە سەیری قاوە هەڵچووەکە دەکەن و پێتان دەڵێن، ئازیزم، لێگەڕێ با پێت پیشان بدەم کە دەبێت چۆن قاوە لێ بنرێ کە بەبێ هۆ خراپ نەبێ و نەڕژێ. خانم ئەلف، ئاه، نەخێر، ئەو لە مێردی جۆری یەکەم خراپترە، چونکە دەبەنگی خۆم بەلا چاودا دەداتەوە. مامۆستا، ئێستا مۆڵەتم بدەن تا بە یەکەوە سەیر بکەین ئەم سێ جۆرە ڕەفتارە لە شێوەی ڕەفتاری ئێمە بەرامبەر بە منداڵان تا چ ئەندازەیەک قابیلی ئەنجامدانە. خانم ئەلف، دەزانم دەتەوێت چ ئەنجامێک بەدەست بێنی، من هەمیشە بە کوڕەکەم دەڵێم ئێستا تۆ بەپێی پێویست گەورەیت کە ئەم شتە بزانی. زۆربەی جار لە جیاتی ئەوەی ئارامی بکەمەوە تووڕەتری دەکەم. خانم بە. من هەمیشە بە کوڕەکەم دەڵێم ئازیزم لێگەڕێ پێت پیشان بدەم کە فلانە کار دەبێت چۆن ئەنجام بدرێ. خانم جیم، ئەوەندە ڕەخنەیان لێ گرتووم، ڕەخنەگرتن لە لای من بۆتە شتێکی ئاسایی. من دەربارەی منداڵەکانم هەر ئەو قسانە بەکاردێنم کە دایکم لە کاتی منداڵیمدا بەرامبەر بە من بەکاری دێنا و هەمیشە لەبەر ئەو قسانەی ڕقم لێی دەبۆوە. من هیچ کاتێک ئەو کارەی بەو شێوەی دەبوایە ئەنجام بدرابوایە ئەنجامم نەداوە و لە هەموو کارێک ڕێنمایی دەکردم. مامۆستا، تۆش هەمان ئەو قسانە بەرامبەر بە کچەکەت بەکاردێنی؟ خانم جیم، بەڵێ. هەڵبەتە خۆم دەزانم ڕێگایەکی ڕاست نییە و خۆشم لەم بارەیەوە ڕەخنەم لە خۆم گرتووە. مامۆستا، ئایا بۆ گفتوگۆکردن لەگەڵ منداڵەکانت بەدوای ڕێگایەکی نوێدا ناگەڕێیت؟ خانم جیم، بەڵێ بەدوایدا دەگەڕێم. مامۆستا، ئێستا مۆڵەتم دەنێ لە چیڕۆکی هەڵچوونی قاوەکە ئەنجامێک وەدەست بێنم. چ هۆکارێک دەبێتە هۆی ئەوەی کە هەستی نەشیاو و قێزهەڵسێن، نەخواستراو، بۆ خۆشەویستی و وابەستەیی بگۆڕێت؟ خانم با، ئەوەیە کە کەسێک پەی بە دەردە دڵ و سۆزت ببا. خانم جیم، بەبێ ئەوەی ڕەخنەت لێ بگرێ. خانم ئەلف، بەبێ ئەوەی ڕێگای ڕاستت پێ نیشان بدا. ئەم کورتە باسە بە باشی کاریگەری قسە لە پەیداکردنی ڕکابەرایەتی و ئاسوودەیی پیشان دەدات. ئەنجامی ئەم چیڕۆکە ئەوەیە وڵامەکانی ئێمە کە بە گشتی لە قسەوە هەست پێ دەکرێ لە گۆڕینی کەش و هەوای ماڵدا کاریگەری زۆری هەیە. هەندێ بنەمای گفتوگۆ، لە ڕووداوەوە بۆ پەیوەندییەکی قووڵ. کاتێک منداڵ دەربارەی ڕووداوێک پرسیار دەکا و یان شتێک دەربارەی ڕووداوێک دەزانێ، زۆربەی جار باشترە ڕاستەوخۆ ئاماژە بە ڕووداوەکە نەکرێ، بەڵکو دەبێ دایک و باوک زیاتر جەخت لەسەر لایەنی مرۆیی ئەو ڕووداوە بکەنەوە. فلۆرا کە تەمەنی شەش ساڵە، گلەیی لە دایکی دەکا کە بۆچی برا گەورەترەکەی زۆرتر دیاری وەردەگرێ. دایکی نکۆڵی لە گلەییەکەی ناکا، هەروەها دەربارەی ئەوەی کە برای فلۆرا گەورەترە و مافی ئەوەی هەیە زیاتر دیاری وەربگرێ، درێژدادڕی ناکا. هەروەها بەڵێنیش نادا ئەو نایەکسانییە هاوسەنگ بکاتەوە. بەڵکو زۆر باش دەزانێ منداڵان زیاتر گرینگی بەوە دەدەن کە ئاخۆ دایک و باوکیان چەندیان خۆش دەوێن و لە ناوەوە ژمارە و ئەندازەی دیاری لەلای ئەوان ئەوەندە گرینگ نییە. بۆیە دایک بە بێ هیچ شێوە پێشەکییەک دەپرسێ ئەزیزم تۆش دیاری زیاترت دەوێ؟ دواتر زۆر خۆشەویستانە کیژۆڵەکەی لە باوەش دەگرێ و زەردەخەنەیەکی ڕازیبوون و دڵخۆشانە دەکەوێتە سەر لێوانی فلۆرا. ئەو ڕستە کورتە کۆتایی بە گفتوگۆیەکە هێنا، ڕەنگ بوو ببێتە حەوت و هەشت و دەمەقاڵییەک و دەرەنجامێکی داخدارانەی لێ بکەوتبایەوە. لە ڕووداوەوە بۆ هەستەکان. کاتێک کە منداڵێک ڕووداوێک دەگێڕێتەوە، هەندێ کات وا باشترە لە کاتی وڵامدانەوەی ئاماژە بە خودی ڕووداوەکە نەکرێ، بەڵکو زیاتر ئەو هەستانە لەبەرچاو بگیرێن کە پەیوەندیی بە ڕووداوەکەوە هەیە. گلۆریا کە تەمەنی حەو ساڵە، بە پەرێشانی و ناڕەحەتییەوە لە قوتابخانە دەگەڕایەوە، بە ئاوازێکی سەرزەنشت ئامێزانە ڕوونی کردەوە کە چۆن ژمارەیەک لە کوڕانی بچووک دۆری کچە گۆشەگیرەکەی هاوڕێیان فڕێ داوەتەوە نێو چڵکاو و تەڕیان کردووە. لە جیات ئەوەی دایکی لەبارەی ڕووداوەکە ڕوونکردنەوەی زیاتری لێ بخوازێ، لەبارەی ڕووداوەکە ڕەچاوی هەستی کچەکەی کرد و گوتی، هەڵبەتە لە بینینی ئەم دیمەنە ناڕەحەت بووی و ڕقت لەو منداڵانەش دەبێتەوە کە ئەم کارەیان کردووە. ئایا ئێستاش بەرامبەر ئەوان هەست بە تووڕەیی دەکەی؟ گلۆریا وەڵامی تەواوی ئەو پرسیارانەی بە بەڵێ دایەوە، بەڵام کاتێک کە دایکی لێی پرسی، ئایا لەوە دەترسی هەمان گاڵتەش لەگەڵ تۆدا ئەنجام بدەن؟ گلۆریا بە تۆنێکی ئازایانەوە گوتی، ئەگەر ئازان، ئەم گاڵتەیە لە بەرامبەر مندا دووبارە دەکەنەوە، لەگەڵ خۆم دەیانخەمە نێو ئاو و هەموویان وەکو مشکی تەڕ لێ دەکەم. گلۆریا خۆشی کاتێک ئەم دیمەنەی هاتە بەرچاو قاقا پێکەنی و بەم شێوەیە گفتوگۆیەکی زۆر باشتر لەو ڕێنماییە بێجێیانە کۆتایی هات کە هەندێ دایک زۆربەی جار لە حاڵەتی وەک ئەوەی گلۆریادا ئامۆژگاری منداڵەکانیان دەکەن کە چۆن بەرگری لە خۆیان بکەن و ئاگایان لە خۆیان بێ گاڵتەی لەم جۆرەیان لە بەرامبەردا نەکرێ. بۆیە کاتێک منداڵێک لە کاتی گەڕانەوە بۆ ماڵەوە دەردە دڵ لە دەست هاوڕێکەی یان مامۆستاکەی یان بارودۆخی ژیانی خۆی دەکا، لە جیاتی ئەوەی لێکۆڵەرەوانە و پشکێنەرانە بۆ چۆنیەتی ڕووبەڕووبوونەوەی ڕووداو و پێشهاتەکان مامەڵەی لەگەڵدا بکرێ و ڕێنمایی بکرێ، دەبێ زیاتر جەخت بکرێتە سەر ئەو هەستانەی کە پەیوەندییان بە ڕووداوەکەوە هەیە. هارۆڵد کە تەمەنی دە ساڵە، بە بۆڵەبۆڵ و تووڕەییەوە هاتەوە ماڵەوە و دەستی بە سکاڵا کردن کرد. ئای، ئەوە چ ژیانێکە! کاتێک. بە مامۆستاکەمم گوت نووسینەکانم لە ماڵەوە بەجێهێشتووە، باوەڕی نەکرد و بە درۆزنی لە قەڵەم دام. هەرایەکی وای لەگەڵم کرد وەکو ئەوەی تاوانێکم کردبێ، دەیگوت نامە بۆ ئێوە دەنووسێ. دایک، ڕۆژێکی خراپت بەسەر بردووە. هارۆڵد، ئەوپەڕی خراپی. دایک، بێگومان زۆر ناڕەحەت بووی لەوەی کە لە پێش هاوڕێکانت تۆی بە درۆزن لە قەڵەم داوە. هارۆڵد، وایە ناڕەحەت بووم. دایک، هەڵبەتە لە دڵی خۆتدا چەند جنێوێکیشت بە مامۆستا داوە. هارۆڵد، ئەرێ وەڵڵا، بەڵام تۆ چۆنت زانی؟ دایک، چونکە وەکو باوە کاتێک کەسێک ئازارمان دەدا ئەم کارە دەکەین. هارۆڵد، بەم شێوەیە مرۆڤ دڵی ئارام دەگرێ. لە گشتەوە بۆ بەش. کاتێک منداڵێک باس لە خۆی دەکا و ڕا وەردەگرێ، زۆربەی جار باشترە بە ئەشهەدو بیللا وڵامی نەدرێتەوە، بەڵکو دەبێت جەخت لەسەر بەشەکانی ئەو بابەتە بکرێتەوە کە جێگای گرنگی پێدانی منداڵەکەیە، تاکو زانیاری منداڵەکە دەربارەی خۆی زیاد بکات. کاتێک منداڵێک دەڵێ لە بیرکاریدا باش نیم، هیچ سوودی نییە کە پێی بڵێن ڕاستە تۆ لە بیرکاریدا باش نی، هەروەها هیچ ئەنجامێک بەدەست ناهێنین ئەگەر هاتوو باس لە بیروڕای ئەو بکەین یان ئامۆژگاری لەم جۆرەی بکەین، ئەگەر زیاتر بخوێنیتەوە باشتر دەبی. ئەم جۆرە ڕادەربڕینە خێرایانە هەستی پشت بەخۆبەستن و باوەڕبەخۆبوونی منداڵەکە لاواز دەکا و زیانی پێدەگەیەنێ. کاتێک منداڵێک بیروڕای خۆی دەردەبڕێ و دەڵێ لە بیرکاریدا زۆر باش نیم، دەتوانرێ بە یەکێک لەو ڕستانەی خوارەوە وەڵام بدرێتەوە کە بەبێ هیچ شک کاریگەرییەکی فراوانی لە کەمکردنەوەی ناڕەحەتی ئەودا دەبێ. وا باشە بەم شێوەیە وەڵامی بدرێتەوە، ئەزیزم، تۆ دەبێ بزانی کە بیرکاری خۆی وانەیەکی ئاسان نییە و بۆ هەر قوتابییەک کەم و زۆر گرفتی تێدایە. یان زۆربەی مەسەلە بیرکارییەکان زۆر بە زەحمەت دەتوانرێ درک بکرێ. یان هیچ مامۆستایەک ناتوانێ بە ڕەخنەگرتن گرفتی قوتابی چارەسەر بکا. یان مەرج دەکەم کە هەمیشە لەسەر ئاو و ئاگریت تاکوو وانەی بیرکاری تەواو دەبێ. یان کاتێک زەنگ لێ دەدرێ بە ڕای من هەناسەیەکی دڵخۆشانە هەڵدەکێشی. یان قۆناغی تاقیکردنەوە بۆ تۆ قۆناغێکی دژوار دەبێ. یان دەڵێی لە ترسی کەوتن زۆر ناڕەحەتی. یان تۆ ناڕەحەتی لەوەی کە ئاخۆ ئێمە چ بیرێکمان دەربارەی تۆ بە مێشکدا دێ؟ یان تۆ دەترسی کە ئێمە ناڕەحەت بین؟ یان ئێمە دەزانین هەندێ لە وانەکان ئەوەندە ئاسان نین، یان ئێمە بڕوادارین کە تۆ کۆششی خۆت دەکەیت. منداڵێکی تەمەن 12 ساڵان نمرەی زۆر خراپی هەبوو، لەبەر ئەوەی هەرچەندە باوکی ئاگەدار بوو کە کەوتووە، بەڵام ڕووی لێ گرژ نەکردبوو. بە پێچەوانەوە دڵی دابۆوە و بڕوای خۆی وا دەربڕیبوو کە منداڵەکەی زیرەکە. منداڵەکە خۆی دەخواردەوە و بە تووڕەییەکی زۆرەوە بە هاوڕێکەی دەگوت، من زۆر ئازار دەچێژم، چونکە باوکم باوڕێکی بێهودەی بە زیرەکیم هەیە. زۆر جار ڕوو دەدا کە کچێک یان کوڕێک لە لای دایکی یان باوکی سکاڵا لە بێتوانایی خۆی دەکا و دەڵێ بە ڕاستی زۆر دەبەنگم. لەم حاڵەتانەدا باوکەکە زۆر باش دەزانێ کە منداڵەکەی بە هیچ شێوەیەک دەبەنگ نییە، بۆیە هەوڵ دەدا دڵی بداتەوە بۆی بسەلمێنێ کە بە پێچەوانەوە کوڕێک یان کچێکی زیرەکە و زۆربەی جار گفتوگۆیەکی لەم شێوەیەی خوارەوە لە نێوانیاندا ڕوو دەدا کە زۆر بێ بەرهەمە و هیچ سوودێکی نییە. کوڕ، من زۆر دەبەنگم. باوک، نا، تۆ دەبەنگ نی. کوڕ، با، زۆریش دەبەنگم. باوک، نا، دەبەنگ نی. ئایا لە بیرتە کە مامۆستا دەیگوت چەندە کوڕێکی زرنگیت؟ کوڕ، شتی ئاوای بە من نەگوتووە. باوک، خۆی بە منی گوت. کوڕ، ئەی کەواتە بۆچی بەردەوام بە دەبەنگم لە قەڵەم دەدات؟ باوک، لە خۆشەویستییانە گاڵتەت لەگەڵدا دەکا. کوڕ، نەخێر، من زۆر دەبەنگم، سەیری نمرەکانم بکە. باوک، ئەوەندە بەسە کەمێک خۆت ماندوو بکەی. کوڕ، هەوڵی خۆم داوە، هیچ ئەنجامێکی نییە، لە بنەڕەتەوە هەر مێشکم نییە. باوک، زۆر بە مێشکیت، من بە خۆم دەزانم. کوڕ، من دەبەنگم، باش دەزانم. باوک، بە پەرێشانی و تاقەچوونەوە، گوتم دەبەنگ نی! کوڕ، دەبەنگم، دەبەنگم. باوک، تۆ دەبەنگ نیت، هەی دەبەنگ! کاتێک منداڵێک دەڵێ کە بێ هۆش یان ناشرین و بێ توانایە، هیچ بەڵگەیەکی لۆژیکی ئێمە ناتوانێ ئەو باوڕەی بگۆڕێ. کاتێک باوڕێک لە کەسێکدا جێگیر بووبێ، ڕەگی داکوتابێ، بە دەگمەن دەتوانرێ بە شێوەی ڕاستەوخۆ بگۆڕدرێ. چونکە کوڕێک لە گفتوگۆیەکی درێژدا دەربارەی ئەم مەسەلە تایبەتە بەم شێوەیە بە باوکی گوت، باوکە! دەزانم کە تۆ لە خۆشەویستییانەوە بەم شێوەیە قسە لەگەڵ مندا دەکەی. بەو ئەندازەیەش دەبەنگ نیم کە گوفتارەکانی تۆ دەربارەی ئەوەی کە قوتابییەکی زیرەکم قبووڵ بکەم. کاتێک کە منداڵێک بەرامبەر بە خودی خۆی ڕایەکی خراپی دا، بە بەدرۆخستنەوەی و ناڕازایی ئێمە ئەوەندە کاریگەری لە گۆڕانی باوڕی ئەودا ناکەین، بەڵکو بە پێچەوانەوە باوڕی ئەو زیاتر و زیاتر جێگیر دەکا. باشترین کۆمەکی ئێمە بۆ منداڵەکە ئەوەیە پێی پیشان بدەین کە نەک تەنیا درک بە هەستە گشتییەکانی دەکەین، بەڵکو لە شوێنەوار و کاریگەری ئەو هەستانەش ئاگادارین. کوڕ، خودایە! چەند زەین کوێرم. باوک بە ئاوازێکی جدی، ئایا بە ڕاستی باوڕت لەسەر خۆت بەم شێوەیە؟ پێت وا نییە بە پێچەوانەوە کوڕێکی هۆشیار بیت؟ کوڕ، بە هیچ شێوەیەک. باوک، کەواتە لەم بارەیەوە گیانت زۆر بە ئازارە. کوڕ، وایە. باوک، لە قوتابخانە هەمیشە گرفتاریت و دڵەخورپەتە و دوودڵیت و دەترسی نەوەک بکەویت یان نمرەی کەم بەدەست بێنی. ئەو کاتانەی مامۆستا بانگت دەکات سەرت لێ دەشێوێ بۆ ئەوەی وڵامی پرسیارەکەی بدەیەوە. ئەوەندە هەست بە شکستەیی خۆت دەکەی وڵامی هەڵەی دەدەیتەوە و دەترسی بە قسەکانت پێ بکەنن و یان مامۆستا ڕەخنەت لێ بگرێ و قوتابیەکان پێت پێ بکەنن. بڕوای تەواوم هەیە کە زۆربەی کاتەکان وا بە باشتر دەزانی هەر هیچ شتێک نەڵێی. پێم وایە ئەم حاڵەتانەت وەبیر دێتەوە کە لە ڕابردوودا پێت پێکەنیون. لەم حاڵەتانەدا سەداسەد خۆت بە دەبەنگ دەزانی و زۆر تووڕە و پەرێشان دەبی. لێرەدا ڕەنگە منداڵ هەندێک تاقیکردنەوەی ڕابردووی خۆی باس بکا. باوک، کوڕم، جوان گوێ بگرە. بە ڕای من تۆ کوڕێکی زیرەکی، وەلێ خۆت بڕوایەکی دیکەت هەیە. ڕەنگە ئەم گفتوگۆیە لە گۆڕینی بڕوای منداڵ بەرامبەر بە خۆی کاریگەرییەکی یەکسەری نەبێ، بەڵام ئەوەندەش دوور نییە ڕەگی گومان و دوودڵی لە زەینیدا هەڵبکێشێ. ڕەنگە لەو نموونەیەی باسمان کرد شتێکی ئاوا هەڵکڕێنێ، هەموو کاتێک باوکم درک بە من دەکا و من بە هۆشیار دەزانێ، ڕەنگە ئەوەندەش پشتگوێ خراو نەبم کە تەسەوری دەکەم. ئەو ئاشنایەتی و لێک نزیکبوونەوەی کە گفتوگۆیەکی وا دەهێنێتە کایەوە، ڕەنگە زیاتر و زیاتر منداڵەکە وا لێ بکا پشت بە بڕوای باوکی ببەستێ. کاتێک منداڵێک دەڵێ من هەرگیز شانسم نەبووە، هیچ جۆرە بەڵگە و ڕوونکردنەوەیەک ناتوانێ بڕوای بگۆڕێ. لە بەرامبەر هەر حاڵەتێکدا باسی هەر جۆرە بەختیارییەکی بۆ بکەین، دوو حاڵەتی بەدبەختیمان بۆ باس دەکا کە بەسەری هاتووە و بەلا چاوماندا دەداتەوە و تەنیا ئەو کارەی کە لە دەست ئێمە دێ ئەوەیە پێی پیشان بدەین تا چ ئەندازەیەک ئەو درک بەو هەستانەی دەکەین کە بۆتە هۆی ئەوەی ئەو بڕوایانەی لەلا دروست بێ. کوڕ، من بە هیچ شێوەیەک شانسم نییە. دایک، بە ڕاستی بڕوات وایە؟ کوڕ، ئەرێ وەڵڵا. دایک، کەواتە کاتێک کە گەمەیەک دەکەی، هەڵبەتە بە خۆت دەڵێی من نایبەمەوە، من هەر چانسم نییە. کوڕ، بەڵێ، هەمیشە ئاوا بیر دەکەمەوە. دایک، کاتێ لە قوتابخانەدا وانەکانت بە باشی دەزانی، هەڵبەتە بە خۆت دەڵێی ئەمڕۆ مامۆستا بانگی من ناکات چونکە وانەکانم دەزانم. کوڕ، ئەرێ وەڵڵا. دایک، بە پێچەوانەشەوە، کاتێک وانەکانت نازانی وا بیر دەکەیتەوە کە هەڵبەتە ئەمڕۆ بانگم دەکا. دڵنیام دەتوانی لەم بارەیەوە چەندان نموونەی دیکەشم بۆ بهێنیتەوە. کوڕ، وایە، بۆ نموونە منداڵ لێرەدا چەندین بەڵگە و نموونەی زیاتر دەهێنێتەوە. دایک، من زۆر حەز دەکەم ڕای تۆ دەربارەی بە بەختی و بێ بەختی بزانم. هەر کاتێک ڕووداوێکت بەسەر دێ، تۆ ڕووداوەکە لە بە چانسی و بێ چانسی دەزانی. وەرە دانیشە. کەمێک لەبارەی چانس قسە بکەین. ڕەنگە ئەم باسکردن و گفتوگۆیە یەکسەر ڕاوبۆچوونی منداڵەکە بەرامبەر بەدبەختی نەگۆڕێ، بەڵام ڕەنگە ئەو بڕوایەشی لە زەیندا بچێنێ کە بوونی دایکێکی ئاوا تێگەیشتوو و دڵسۆز، خۆی لە خۆیدا بەختێکی گەورەیە. دووفاقیەتی هەستەکانی منداڵ. منداڵان لە یەک کاتدا هەم ئێمەیان خۆش دەوێ و هەم لە دەست ئێمە هەست بە پەرێشانی و دڵڕەنجان دەکەن. بە شێوەیەکی گشتی منداڵان بەرامبەر بە دایک و باوک و مامۆستایان و هەموو ئەو کەسانەی دەسەڵاتیان بەسەریاندا دەشکێ، بە دوو جۆر بیر دەکەنەوە. زۆر دژوارە کە دایک و باوکان ئەم دووفاقی بوونە وەک ڕاستییەکی ژیانی منداڵەکانیان وەربگرن. ئەوان ئەم هەمەڕەنگییەیان پێ خۆش نییە و ئامادە نین بوونی ئەم دووفاقییە لە نێو دڵی منداڵەکانی خۆیاندا قبووڵ بکەن. واشیان بە خەیاڵدا دێ کە بوونی دوو جۆرە هەست لە منداڵدا، بە تایبەت بەرامبەر ئەندامانی خانەوادە، زۆر خراپ و ناڕەوایە. دەبێ بوونی دووفاقی لە هەستەکانمانا قبووڵ بکەین، جا لە خۆمان بێ یان لە منداڵەکانمان. بۆ جڵەوگیری و لە ڕووبەڕووبوونەوە و پێکدا هەڵشاخانی بێ ئەنجام، پێویستە منداڵان بزانن ئەم جۆرە هەستانە لە هەموو ڕوویەکەوە ئاسایی و سروشتین. ئێمە بە قبوڵکردن و ئاشنابوونمان بە هەبوونی دووفاقی هەست و بیرەکانی منداڵان، دەتوانین دوودڵی و ناڕەحەتەکانیان لاببەین. وا پێدەچێ دوو جۆرە هەستت بەرامبەر برا گەورەکەت هەبێ، هەندێ جار بە شان و باڵیدا هەڵدەدەی و هەندێ جاریش ڕقت لێی دەبێتەوە. یان دەربارەی ئەم مەسەلەیە دوو بڕوات هەیە. هەم حەز دەکەی بچیتە تۆپتۆپێن، هەم حەز دەکەی لە ماڵەوە بمێنیتەوە. پیشاندانی ڕایەکی ئارام و ناڕەخنەیی دەربارەی دووفاقی بیرەکانی منداڵان لە ڕێکخستن و چاککردنەوەی بڕوایان تا ئەوپەڕی گرینگە. چونکە وایان لێ دەکا بزانن تەنانەت هەستە ئاڵۆز و تێکترزاوەکانیشیان لە چوارچێوەی ئاگایی و تێگەیشتنی دایک و باوک و مامۆستایاندا نییە. بە شێوەیەک کە ڕۆژێک منداڵێک ئاوای دەگوت، هەر کاتێک هەستە دژبەیەکەکانی من قابیلی تێگەیشتن بێ، ئەوەندەی کە من تێڕوانین ئەکەم، دژ و پێچەوانەی یەکتری نین. بەڵام دەبێ ئەوەش بزانرێ قسەی هاوشێوەی ئەو قسانەی خوارەوە بە هیچ شێوەیەک کاریگەری لە لابردنی دووفاقی هەستی منداڵاندا نییە. کوڕم، خۆشت نازانی چیت دەوێ. بیرت تێکەڵ و پێکەڵ و ئاڵۆزکاوە، ساتێک هاوڕێکەت خۆش دەوێ و ساتێکی دیکە ڕقت لێی دەبێتەوە. تۆ ئەگەر مێشکێکی ئاساییت هەیە، دەبێ بە یەک جۆر بیر بکەیتەوە. هەر مرۆڤێک لە ڕوانگەی فەلسەفییەوە سەیری ڕاستییەکانی ژیان بکا، ڕاستی ئەم خاڵەی بۆ ڕوون دەبێتەوە کە لە هەر جێگایەکدا خۆشەویستی هەبێ، ڕق و کینەش هەیە. لە هەر جێگایەکدا دڵپاکی و هاندان و پێداهەڵگوتن هەبێ، هەستی ڕکابەری و ئیرەییش هەیە. لە هەر شوێنێ پەیوەندی قووڵی نێوان مرۆڤەکان هەبێ، جۆرە ئیرەیی و حەسوودییەک هەیە. لە هەر شوێنێک سەرکەوتن هەبێ، ترس و نیگەرانیش بوونی هەیە. تەنها مرۆڤی دەروونناس و دنیادیتەیە کە دەزانێ هەموو هەستێ بە باش و خراپ و دووفاقی و دژ بە یەکەکانیشەوە سروشتی و ئاسایین. شتێکی ئاشکرایە قبووڵکردنی ئەم ڕایانە لە ڕوانگەی ڕوحییەوە کارێکی ئەوەندە ئاسان نەبێ. لەبەرئەوەی شێوەی پەروەردەکردنی ئێمە چ لە قۆناغی منداڵی و چ لە قۆناغی پێگەیشتندا دژی ئەم ڕایانە دەوەستن. لە کاتی منداڵیدا هەمیشە بە ئێمەیان گوتووە کەوا نابێ ڕێگا بە شتی خراپ و نەخوازراو بدەین بچێتە مێشکمانەوە. دەبێ لە بوونی ئەم جۆرە هەست و بیرانە شەرمەزار بین و وەکو ئەوەی پەروەردە و دەروونناسی نوێ و زانستی نوێ بیەوێ پیشانی بدا کە تەنها بە کاری باش و خراپ دەتوانرێ سیفەتی باش یان خراپ دەستنیشان بکرێ، دەنا کاری خەیاڵی باش و خراپ بوونی نییە. ڕەفتاری ئێمە قابیلی ڕەخنەلێگرتن یان ستایشکردنە، بەڵام هەستەکانی ئێمە قابیلی سەرکۆنەکردن یان پێداهەڵدان نین. بەڵکو حوکمدان لەسەر هەست و چوارچێوەکانی خەیاڵ و بیر زیانێکی گەورە بە ئازادی سیاسی و سەلامەتی دەروونیش دەگەیەنێ. سۆزەکان بەشێکن لە خودی ئێمە کە پشتاوپشت بۆمان ماوەتەوە. ماسی مەلە دەکا، مەل دەفڕێ و مرۆڤ هەست دەکا. هەندێ کات خۆشحاڵ و هەندێ کات غەمگینین، بەڵام لە هەندێ ساتی ژیاندا بە تەواوی لێمان ڕوونە کە هەست بە تووڕەیی و ترس و غەم و خۆشی و شانازی و شەرم و چێژ یان ڕقلێبوونەوە و ئارەزوو یان بێ ئارەزوویی دەکەین. لە کاتێکدا ئازاد نین لە هەڵبژاردنی ئەو سۆزانەی کە لە ئێمەدا سەر هەڵدەدا، بەڵام ئازادین لەوەی ئەو سۆزانە چۆن چۆنی و چ کاتێک پیشان بدەین، بە مەرجێک لە چۆنیەتی ئەو سۆزانە ئاگادار بین. ئەم مەسەلەیە گرینگییەکی سەرەکی هەیە، هەندێک کەس وا پەروەردە کراون لە چۆنیەتی و ڕاستی هەستەکانی خۆیان ئاگادار نین. لەو کاتەی کە بەرامبەر کەسێک هەستیان بە ڕق لێبوونەوە کردبێ ئاوایان پێ گوتراوە، هیچ نییە، ئەم ڕق لێبوونەوەیە لە خۆشەویستییەوە سەرچاوە دەگرێ. کاتێک هەستیان کردووە ڕەنجێنراون، پێیان گوتراوە کە ئازابن و پێبکەنن. بابەتی زۆربەی پۆڵینە باوەکەی نێو خەڵکی ئێمە ئەوەیە، ئەگەر هەر دڵت خۆش نییە، وابکە دڵت خۆش بێ. لە بەرامبەر ئەم ڕێگا نادروستە دەبێ چ بکرێ؟ بە ڕای ئێمە باشترین ڕێگا و ڕاستگۆیی و پەروەردەی سۆزدار کە یارمەتی منداڵان دەدا تاکوو لە چۆنیەتی هەستەکانی خۆیان ئاگەدار بن، درک کردنی منداڵان لە هەمبەر ئەوەی کە هەست بە چی دەکا و چ هەستێکی هەیە گرینگترە لەوەی کە بۆ هەست دەکا. کاتێک کە ئەو بە ڕوونی دەزانێ هەستەکانی چین، کەمتر ئەگەری ئەوە هەیە بکەوێتە نێو داوی هەستە نادیار و ئاڵۆزکاو و دژ بە یەکەکان. دابینکردنی ئاوێنەیەک بۆ کەسایەتی. چۆن دەتوانرێ یارمەتی منداڵ بدرێ تاکو ئاگاداری و زانیاری لەسەر هەستەکانی خۆی هەبێ؟ ئەم کردەیە بەوە دەبێ کە خۆمان بکەینە ئاوێنەیەک و سۆزی منداڵەکان لە خۆماندا پیشان بدەین. منداڵ بۆ ئاگاداربوون لە ڕوخسار و باری جەستەی خۆی سەیری ئاوێنەیەک دەکا، بەڵام تەنیا بە سەرنجدان لەو شتانەی کە ئێمە لەبارەی ئەو سۆزانەی باسی دەکەین لە چۆنیەتی سۆزەکانی خۆی ئاگادار دەبێتەوە. ڕۆڵی ئاوێنە ئەوەیە کە وێنە وەکو خۆی پیشان بدا، نەک جوانی بکا یان کەم و کوڕی دروستکراوی بۆ زیاد بکا. ئێمە حەز ناکەین ئاوێنە پێمان بڵێ بەڕاستی قیافەیەکی ترسناکت هەیە، چاوەکانت خوێنیان تێکەوتووە، دەموچاوت ئەستوور بووە و وەکو دێوت لێهاتووە، بڕۆ بیرێک لە خۆت بکەرەوە. پاش چەند جارێک سەیرکردنی ئەم جۆرە ئاوێنە سەراوگێڕکەرەوەیە، ئاساییە کە منداڵ وەکو ئەوەی تاعوونی دیبێ لێی ڕابکا. ئێمە داوا لە ئاوێنە ناکەین وتارمان بۆ بخوێنێتەوە و ئامۆژگاریمان بکا، بەڵکو چاوەڕێین وێنەی ڕاستەقینەی خۆمانی تێدا ببینین. ڕەنگە لە ئاوێنەدا حەز بە بینینی ڕوخساری ڕاستەقینەمان نەکەین، بەڵام حەز دەکەین خۆمان هەوڵی ئارایشتکردنی بدەین. ڕۆڵی ئاوێنەیەکی سۆزدار گێڕانەوەی هەستەکانە بە شێوەیەکی ڕاستەقینە و بەبێ کەموکوڕی. بە سەرنجدان لە بارودۆخی منداڵ دەتوانرێ ئەم ڕستانەی خوارەوەی پێ بگوترێ. دەڵێی زۆر تووڕەی؟ یان هەڵبەتە زیاد لە ئەندازە ڕقت لێی دەبێتەوە، یان دەڵێی بە تەواوی لەم پێشهاتە ناڕەحەتیت؟ ئەم جۆرە ڕادەربڕینە کە لەسەر بناغەی ڕاستی و دوور لە زیادەڕۆییە، سوودێکی زۆر بە بارودۆخی منداڵ دەگەیەنێ لەبەر ئەوەی هەستە ڕاستەقینەکانی ئەو بە ڕوونی پیشانی خۆی دەدا. ڕوونیی وێنە چ لە ئاوێنەی ڕاستەقینەی ئەو، چ لە ئاوێنەی سۆزی زەمینەی هەوڵدانی چاککردنەوەی کەموکوڕییەکان لەلایەن خودی کەسەکەوە دەڕەخسێنێت. بەشی دووەم، ڕێگا نوێیەکانی هاندان و ڕەخنەگرتن. سەربردەی تەپڵە جگەرەی باڵندە و چیڕۆکێکی ئاکاری. ئایا دەبێ کاری چاک ستایش بکرێ یان کەسایەتی؟ ئەوەی منداڵان لە قسەکانی ئێمەی هەڵدەهێنجن. یارمەتی ئێمە بۆ ئاگادارکردنەوەی منداڵان دەربارەی تایبەتمەندیەکانی کەسایەتی خۆیان. ڕەخنەی سوودمەند و زیانبەخش. چۆن ناکۆکی و پێکداهەڵشاخان لە نێوان دایک و باوک و منداڵاندا ڕوو دەدات. جنێوی قێزەون و قسەی ناشرینی زیاد لە ئەندازە. زاڵبوون بەسەر هەڵچووندا. سەربردەی تەپڵە جگەرەی هاوێشتراو. چیڕۆکێکی ئاکاری. بەرەبەیانی ڕۆژی دووشەممە پاش تەواوبوونی پشووی کۆتایی هەفتە بوو، ئافرەتێک بە ئاوازێکی شێتانە بەم شێوەیە لە تەلەفۆنەوە سەربردەکەی بۆ خوشکەکەی باس دەکرد، جوان گوێ بگرە، ببینە ئایا هەرگیز دەتوانی هەر تەسەوری ئەم جۆرە ڕووداوەش بکەی؟ دوێنێ هەموومان لە نێو ئوتومبێلدا بووین، ڕۆژەکەمان زیاتر لە نێو ئوتومبێلدا بەسەر برد. ئیڤان بە تەنیا لە پشتەوەی ئوتومبێلەکە دانیشتبوو، لە تەواوی ئەو سەفەرەمان وەکوو فریشتەیەک ئارام و لەخۆڕاچوو دانیشتبوو. تەنانەت جارێکیش شەیتانی نەکرد. بە خۆمم گوت بەڕاستی ئەم منداڵە شایستەی ستایش کردنە. دەمانویست بچینە نێو تۆنێڵ کە ئاوڕم دایەوە پێم گوت ئافەرین ئیڤان بەڕاستی کوڕێکی ژیکەڵەیت و ڕەفتار و ئاکاری پیاوانەت هەیە. من شانازی بەوە دەکەم کە کوڕێکی ئاوا باشم هەیە. یەک دەقیقە دواتر دەتگوت ئاسمان بەسەر سەرماندا ڕووخا. ئیڤان بە بێ ئەوەی پێشتر بەسەر خۆی بێنێ، تەپڵە جگەرەی تەنیشت دەرگای ئوتومبێڵەکەی دەرکێشا و هەرچەند پاشماوەی تێدا بوو بە دەم و چاوی ئێمەیدا کرد. تا چەند دەقیقەیەک سۆتکە و فلتەری جگەرە و تۆز و خۆڵ وەکوو ئەتۆمی بۆمبی ئەتۆمی بەسەر سەرماندا باری. بیری لێ بکەوە، ڕاست لە هەمان ساتدا بە نێو تونێڵێکی نیوە تاریک و پڕ لە هاتوچۆی ترسناکی ئوتومبێڵاندا گوزەرمان دەکرد و کەمێکی مابوو بخنکێین. باوەڕ بکە ئەوەندە تووڕە ببووم حەزم دەکرد بیکوژم. ئەگەر ڕێزبەندی ئوتومبێلەکان لە پشت ئێمە نەبوایە زۆر بە باشی تەمبێم دەکرد. ئەوەی زیاتر منی دەسووتاند ئەوە بوو چەند ساتێک بەر لەم ڕووداوە بەو پەڕی نیازپاکییەوە ستایشم دەکرد. ئێستا کە بەردەوام وەها ئامۆژگاری خەڵکی دەکەن و دەڵێن کە دەبێ منداڵ ستایش بکرێ، بە ڕاستی هەرگیز جێی بڕواکردن نییە. چەند هەفتەیەک دواتر بە بۆنەیەکەوە ئیڤان هۆی ئەم کارە سەرسوڕهێنەرەی بۆ دایکی ڕوون کردەوە. ئەو لە درێژایی ماوەی سەفەرەکە بیری لەوە کردۆتەوە چۆن لە دەست برا بچووکەکەی ڕزگار بێ کە بەو پەڕی دڵخۆشیەوە لە کوشنی پێشەوەی ئوتومبێلەکە لە تەک دایک و باوکی دانیشتبوو. لە کۆتاییدا ئەو بیرە چووبوە مێشکیەوە کە ئەگەر بەهۆی ڕووداوێکی گەورەوە ئوتومبێلەکە لە ناوەندەوە وەکو سێوێک ببێتە دوولەت، خۆی و دایک و باوکی سەلامەت دەبن، بەڵام منداڵەکە دەبێتە دوو پارچە و بۆ هەمیشە لە دەستی ڕزگار دەبن. لە هەمان کاتیشدا بوو کە دایکی ستایشی ڕەوشت و ڕەفتاری ئەوی کرد. ئەم پیاهەڵدانە خراپی و بەدی خۆی لەبەرچاوانیدا زەقتر کردەوە و بڕیاریدا بیسەلمێنێ کە بە هیچ شێوەیەک شایستەی ئەم جۆرە ستایشە نییە. بۆیەش سەیرێکی دەوروبەری خۆی کرد و چاوی بە تەپڵە جگەرەکە کەوت، ئیدی ڕووداوەکە یەکسەر و بەبێ ویستی ئەو هاتە کایەوە. ئایا دەبێ کاری باش ستایش بکرێ یان کەسایەتی؟ هەندێک بڕوایان وایە کە ستایشکردن هەستی باوەڕبەخۆبوون و پشت بەخۆبەستنی منداڵان بەهێز دەکا و وا دەکا منداڵەکە زیاتر هەست بە دڵنیایی بکا و باوڕی بە خۆی زیاتر بێ. هەندێکیش بڕوایان وەهایە کە پیاهەڵدان و ستایشکردن و تووڕەیی و بەدخوویی منداڵان زێتر بکات. بۆ؟ زۆربەی جار منداڵان لە بەرامبەر ئەندامانی خانەوادەدا بیر و ئارەزووی ناپەسند و ناشرین لە زەینی خۆیاندا پەروەردە دەکەن. کاتێک باوکێک بە کوڕەکەی دەڵێ بەڕاستی کوڕێکی زۆر ژیکەڵەیت، ڕەنگە منداڵەکە ئەم ستایشکردنە قبوڵ نەکا لەبەر ئەوەی بۆچوونی ئەو بەرامبەر بە خۆی لەگەڵ بۆچوونی باوکی جیاوازییەکی زۆری هەیە. ڕوونکردنەوەش ئەوەیە کە ئەو چەند ساتێک لەمەوبەر لە قووڵایی دڵیەوە هیوای دەخواست کە دایکی بۆ ماوەیەک لاڵ بێ و براکەی لە نەخۆشخانە بخەوێ، هەر بۆیە وا دەزانێ منداڵێکی باش و شایستەی ستایش نییە. لە ڕاستیدا چەند زیاتر ستایش بکرێ زیاتر بەدخوویی دەکا، چونکە بەم هۆیەوە دەیەوێ وێنەی ڕاستەقینەی خۆی پیشان بدا. بەردەوام ئەوە ڕوودەدا کە دایکان و باوکان سکاڵا دەکەن کە ڕاستەوخۆ پاش ستایشکردن منداڵەکانیان ڕووبەڕووی گۆڕانی ئاکاری کتوپڕی منداڵەکانیان دەبنەوە و بە سەرسوڕمانەوە دەپرسن بۆچی منداڵەکە ڕێگایەکی دڕندانە دەگرێتەبەر وەکو ئەوەی یاخیبوون و ناڕەزایی خۆی لە بەرامبەر ئەم ستایشکردنە پیشان بدا. زۆر ئەگەری ئەوە هەیە منداڵ لەم ڕێگایەوە بیەوێت جیاوازی بیروڕای خۆی بەرامبەر ئەو بیروڕایانە پیشان بدا کە دایک و باوکی دەربارەی ئەو هەیانە. ستایشی خوازراو یان نەخوازراو. ئایا لەم بۆچوونەی ئێمەوە دەبێ ئەنجامێکی وا بەدەست بخرێ کە ستایشکردن بەرهەمێکی نییە و دەبێ پشتگوێ بخرێ؟ بە هیچ شێوەیەک وا نییە. مەبەستی من ئەوەیە کە ستایشکردنیش وەکوو پەنسلین نابێ کوێرانە و بەبێ زانیاری و لێوردبوونەوەوە بەکار ببرێ. هەر پزیشکێک لە نووسینی دەرمانە بەهێزەکاندا هەلومەرجێکی تایبەتی وەکوو ڕێژەی دەرمان و کاتی خواردنی و کاردانەوەی لەشی نەخۆش لە بەرامبەر دەرمانەکە و چەندانی دیکەش لەبەرچاو دەگرێ. دەربارەی. بەکارهێنانی دەرمانە سۆزییەکانیش دەبێ ئەم تێبینییانە لەبەرچاو بگیرێن. یاسای گرینگ و سەرەکی لەم ڕووەوە ئەوەیە کە دەبێ ستایشکردن تەنها پەیوەندی بە هەوڵدان و هەنگاوەکانی منداڵەوە هەبێ نەک ڕەوشت و کەسایەتیەکەی بگرێتەوە. بۆ نموونە کاتێ کە منداڵێک حەوشە پاک دەکاتەوە زۆر ئاساییە کە پێی بڵێین بەڕاستی زەحمەتێکی زۆرت کێشاوە ئێستا حەوشەکە زۆر دڵگیر بووە. زۆریش بێمانایە کە پێی بڵێین کوڕێکی چەند باشە. دەبێ قسە ستایش ئامێزەکان هەر وەکو ئاوێنە وێنەی ڕاستەقینەی هەنگاوەکانی منداڵ پیشان بداتەوە، نەوەک کەسایەتیەکەی سەراوژێر پیشان بداتەوە. ئەم نمونانەی خوارەوە تا ئاستێک ستایش کردنی بەجێ پیشان دەدات. جیم کە تەمەنی شەش ساڵە، لە پاککردنەوەی حەوشەدا کارێکی چاکی ئەنجام داوە و هەموو گەڵا وشکەکانی کۆ کردۆتەوە و ڕووەکە زیادەکانی هەڵکێشاوە و پاشانیش هەموو کەرەسەکانی لە جێی خۆی داناوەتەوە. دایکی ئەو پەڕی دڵخۆش دەبێ و بەم شێوەیە ستایشی کارە چاکەکانی دەکا. دایک، حەوشەکە گەلێک پیس بوو. هەرگیز باوڕم نەدەکرد لە ماوەی یەک ڕۆژدا بتوانرێ ئاوا بە چاکی پاک بکرێتەوە. جیم، بینیت کە من پاکم کردەوە؟ دایک، پڕ بوو لە گەڵای وشک و چڵە گیای زیادە. جیم، هەموویم کۆ کردنەوە. دایک، کارێکی زۆر قوڕس بوو. جیم، ئەرێ وەڵڵا زۆری پێ دەویست. دایک، ئێستا حەوشەکە زۆر پاک بۆتەوە، مرۆڤ کە تەمەشای دەکا دڵی دەکرێتەوە. جیم، ئا، زۆر باش بووە. دایک، کوڕم، سوپاست دەکەم. جیم، بە زەردەخەنەیەکی گاڵتەئامێزەوە، ئەرکی سەرشانمە بەڕێز. ئەم قسە بەجێیانەی دایکەکە لە هەموو ڕوویەکەوە جیمی لە بەرامبەر ئەنجامدانی کارەکەی دڵخۆش کرد. جیم تا شەو لەسەر ئاو و ئاگر بوو تاکو لە کاتی گەڕانەوەی باوکی حەوشە پاکەکە بە باوکیشی پیشان بدا و جارێکی دیکەش لە قووڵایی دڵیەوە بەهۆی کارە چاکەکەیەوە هەست بە شادومانی و بەرزەفڕی بکا. بە پێچەوانەشەوە، ئەم قسە ستایش ئامێزانەی خوارەوە کە ئاراستەی کەسایەتی منداڵ بکرێ هیچ کاریگەرییەکی نابێ. بەڕاستی کوڕێکی باشی، یان بەڕاستی بۆ دایکت و باوکت یارمەتیدەرێکی بچکۆڵە و ژیکەڵەیت، یان بەبێ تۆ دایکت چی دەکرد؟ ڕەنگە ئەم جۆرە شیکردنەوەیە منداڵ ناڕەحەت بکا و زیاتر نیگەرانی بخاتە دڵیەوە. ڕەنگە بەم جۆرە هەست بکا کە هەرگیز بەو پایەیە نەگا کە چاوەڕوانیان لێی هەیە. بەم شێوەیە لە جیاتی ئەوەی دان بە خۆیدا بگرێ تا ئەو کاتەی کەموکوڕییەکانی کەسایەتیەکەی ئاشکرا دەبن، بە ئەنقەست دەست بە بەدخوویی دەکات تاکو زیاتر لەو ڕادەیە چاوەڕوانیان لێی نەبێ. ستایشکردنی ڕاستەوخۆی کەسایەتی وەکو تیشکی ڕاستەوخۆی خۆر ئازاربەخش و کوێرکەرە. هەموو کەسێک بەوە ناڕەحەت دەبێ کە خەڵکانی دیکە بە چاو تێر و سادە و بلیمەت لە قەڵەمی بدەن. وەکو ئەوەیە داوای لێ بکەن بەلای کەمەوە بەشێک لەو ستایشانە بە درۆ بخاتەوە. ڕەنگە کەسەکە لە ناو جەماوەردا بە ناچاری وەک خەڵکی دیکە پێی خۆش بێ تا ئەندازەیەک ستایش قبوڵ بکا و ئەوە بڵێ سوپاستان دەکەم، قسەکانی ئێوە دەربارەی ئەوەی کە چاوتێر و دەست و دڵ کراوەم قبوڵ دەکەم، بەڵام لە دڵی خۆیدا ئەم مەرایی کردنە ڕەت دەکاتەوە چونکە ویژدانی ڕێگای پێنادا بە خۆی بڵێ من دڵفراوان یان فریشتە و یان بەهێز و یان سادە و خاکیم. ئەو نەک ئەم ستایشە ڕەت دەکاتەوە، بەڵکو لە بەرامبەر ئەو کەسانەدا چەند بیرێکی نوێ لە زەینیدا پەیدا دەبێ کە مەراییان بۆ کردووە و بە جۆرێک ڕەنگە بە خۆی بڵێ ئەگەر دەربارەی کەسایەتی من ئەوەندە بە هەڵەدا چووبن، بە هیچ شێوەیەک مرۆڤی هۆشمەند نین. منداڵان چی لە قسەکانی ئێمە هەڵدەهێنجن؟ وەکو گوتمان نابێ ستایشکردن دەربارەی ئاکار و تایبەتمەندی کەسایەتی منداڵان بێ، بەڵکو دەبێ بابەتی ستایشکردنەکە هەر وەکو هونەرەکانی منداڵان بێ. دەبێ بە شێوەیەک ستایشی منداڵان بکەین، لەمە بەدواوە بەرامبەر تایبەتمەندییەکانی کەسایەتی خۆی چەند خاڵ و ئاماژەیەکی ڕاست و دروست هەڵبهێنجێ. کینی کە تەمەنی دە ساڵ زیاتر نییە، لە ڕێکخستنی ژێرزەمیندا یارمەتییەکی باشی باوکی دەدات. لە ئەنجامدا ناچار بوو کەلوپەلی قوڕسیش ڕابگوازێ. باوکی ئاوای پێ دەڵێ، باوک، ئەم مێزە زۆر قوڕسە، ڕاگواستنی ئەوەندەش ئاسان نییە. کینی، بە شانازییەوە، بینیت کە من گواستمەوە؟ باوک، هێزێکی گەلێ زۆری دەوێ. کینی، لە کاتێکدا کە ماسولکەکانی خۆی پیشان دەدا، من بەهێزم. لەم نموونەیەدا باوک ئاماژەیەکی بە سەختی کارەکە کرد، بەڵام ئەوە خودی کینی بوو کە لەم ئاماژەیەوە دەربارەی هێزی ماسولکەکانی خۆی شتێکی هەڵێنجا. ئەگەر باوکی پێی بگوتبایە ماشەڵڵا کوڕم بەڕاستی بەهێزیت، ڕەنگە کوڕەکەی ئاوا وەڵامی بدابایەوە، نەخێر ئەوەندەش بەهێز نیم کە تۆ بە خەیاڵتدا دێ. لە پۆلەکەماندا کەسانی لە من بەهێزتر زۆرن. ڕەنگە لە ئەنجامی ئەم وڵامەشدا لە نێوان کوڕ و باوکەکەدا دەمەقاڵییەکی تاڵ و ترش و بێ سوود ڕووی بدابوایە. یارمەتی ئێمە بۆ بە ئاگاهێنانەوەی منداڵ لە تایبەتمەندییەکانی کەسایەتی خۆی. ستایشەکانی ئێمە دوو بەش لەخۆ دەگرن، قسەکانی ئێمە و هەڵێنجان و ڕاوبۆچوونی منداڵ لەبارەی قسە و ڕاوبۆچوونەکانمان. دەبێ قسەکانمان بە شێوەیەکی ڕوون ئەوە پیشان بدا کە ڕێز لە تێکۆشان و هونەر و یارمەتی و تێبینی و داهێنانەکانی منداڵ دەگرین. بە شێوەیەک منداڵ بتوانێ لە کۆی قسەکانی ئێمە بۆ ئاگاداربوون لە کەسایەتی خۆی ئەنجامێک وەدەست بێنێ. لە ڕاستیدا دەبێ قسەکانمان بۆ منداڵ وەکوو پارچە قوماشێک بێ کە وێنەیەکی ئەرێیی خودی خۆی لەسەر بچنێ. ئەم نموونانەی خوارەوە بە چاکی ئەم خاڵە ڕۆشن دەکەنەوە. ستایشی بەجێ، سوپاست دەکەم کە ئوتومبێڵەکەی منت شوشت، ئێستا وەکوو ئوتومبێڵێکی نوێ دێتە بەرچاو. هەڵێنجانی منداڵ، کارێکی چاکم ئەنجام داوە، باوکم کارەکەی پەسند کردم. هاندانی بێجێ، کوڕم، بەڕاستی تۆ فریشتەی. هاندانی بەجێ، جلکی سەرەوەتم زۆر پێ جوانە، جوان و نەخشینە. هەڵێنجانی ئیحتیمالی، سەلیقەیەکی باشم هەیە، دەتوانم پشت بە سەلیقەی خۆم ببەستم. ستایشی بەجێ، تۆ هەمیشە جوانناسی. ستایشی بێجێ، هۆنراوەی تۆ چووە دڵمەوە. هەڵێنجانی گریمانەیی، چەند خۆشحاڵم، من دەتوانم بە باشی هۆنراوە بنووسم. ستایشی بێجێ، لەگەڵ ئەوەی تەمەنت بچووکە بەڵام هۆنراوە باش دەنووسی. ستایشی بەجێ، ئەو کتێبخانەی دروستت کردووە چەند جوان دێتە بەرچاو. هەڵێنجانی گریمانەیی، بێتوانا نیم. لێنەهاتوو نیم. ستایشی بێجێ، بەڕاستی دارتاشێکی دەستڕەنگینیت. هاندانی بەجێ، نامەکەت دڵی ڕووناک کردمەوە. هەڵێنجانی گریمانەیی، دەتوانم دڵی خەڵکانی دیکە ڕووناک بکەمەوە. هاندانی بێجێ، بەڕاستی لە نامە نووسیندا دەستێکی ڕەنگینت هەیە. ستایشی بەجێ، سوپاست دەکەم چونکە بە چاکی قاپەکانت شوشت. هەڵێنجانی گریمانەیی، من دەتوانم تا ئاستێک یارمەتی دایکم بدەم. ستایشی بێجێ، تۆ باشتر لە چێشتلێنەرەکەمان قاپەکانت شوشت. ستایشی بەجێ، سوپاست دەکەم کە گوتت پارەیەکی زۆرم بە تۆ داوە لە ڕاستگۆیی تۆ زۆر خۆشحاڵ بووم. هەڵێنجانی گریمانەیی، خۆشحاڵم بەوەی کە ڕاستیت نواند. ستایشی بەجێ، بە ڕاستی کوڕێکی ڕاستگۆی. ستایشی بەجێ، داڕشتنەکەت بیری نوێی خستە مێشکمەوە. هەڵێنجانی گریمانەیی، دەتوانم خاوەنی بیری نوێ بم، داهێنەر بم. هەڵێنجانی بێجێ، بە بەراورد لەگەڵ پۆلەکەت زۆر بە باشی شت دەنووسی، بەڵام هەر دەبێ زیاد خۆت ماندوو بکەی. ئەم جۆرە ستایشکردن و بیرۆکە هەڵێنجانە ئەرێییانە لەو پایە سەرەکییانەوە دەروون دروستی منداڵ فەراهام دەکات دادەمەزرێنێ، ئەو ئەنجامەی کە منداڵ لە قسەکانی ئێمەدا وەدەستی دەهێنێ دواتر بە ئارامی لەبەرە خۆی دووبارەی دەکاتەوە. ئەو دەربڕینە ئەرێییانەی کە لەلایەن منداڵەوە دووبارە ببێتەوە بەرامبەر خۆی و جیهانی دەوروبەری تا ئاستێکی بەرز کاریگەری لە بیروباوڕی دەکا و وا دەکا باوڕی بە خۆی بێ. ڕەخنەگرتنی سوودمەند و زیانبەخش. چ کاتێک ڕەخنەگرتن سوودمەندە و چ کاتێک زیانبەخشە؟ ڕەخنەگرتنی سوودمەند بریتییە لە خستنە ڕووی ڕێگای ئەنجامدانی کارێک و بە هیچ شێوەیەک ئاماژەی نەرێیی بە کەسایەتی منداڵ ناکا. لاری دە ساڵانە بەبێ ئەوەی ئاگای لێ بێ، پەرداخە شیرەکەی دەڕژێتە سەر مێزی نانخواردن. دایک، تۆ ئەندە گەورەی کە بتوانی پەرداخە شیرێک بە دەست بگری. تا ئێستا چەند جار بە تۆم گوتووە کاتی نانخواردن ئاگات لە خۆت بێت. باوک، ئەم قسانە لەم گوێی دەچێتە ژوورێ و لە گوێیەکەی دیکەی دەچێتە دەرێ. ئەو هەمیشە گوێڕایەڵ نییە، بڕوا ناکەم بیەوێ خۆی چاک بکاتەوە. لاری بای پوولێکی سووتاو شیری نەڕشتووە، وەلێ ڕەنگە باجی ئەم ڕەخنەگرتنە بێجێیەی دایک و باوکی لە ڕووی لاوازکردنی هەستی پشتبەخۆبەستن و باوەڕبەخۆبوونی منداڵەکە هەزاران جار گرانتر بێ لە پەرداخە شیرێک. کاتێک منداڵێک کارێکی نادروست دەکا، هیچ پێویست نییە کە دەربارەی کەسایەتیەکەی وتار بدەین، بەڵکو باشترە تەنها ئاماژە بە خودی ڕووداوەکە بکەین و کارمان بە خودی کەسەکەوە نەبێ. کاتێک منداڵ بەدخوویی دەکا، دەبێ چی بکرێ؟ کاتێک مارتینی هەشت ساڵە بێ ئەنقەست پەرداخە شیرەکەی ڕژاندە سەر مێز، دایکی کە لە هونەری پەروەردەکردنی دروست ئاگادار بوو، بەو پەڕی ئارامییەوە ئاوای پێ گوت، دەبینم شیرەکەت ڕژاوە، ئەمە پەرداخە شیرێکی دیکە و ئەمەش ئیسفەنج. ئەو کات لە جێی خۆی هەڵساوە و پەرداخە شیرەکەی دا بە کوڕەکەی. مارتین هەناسەیەکی دڵخۆشانەی هەڵکێشا و بە سەرسوڕمانەوە لە دایکی ڕاما و لەبەر خۆیدا گوتی، زۆر سپاست دەکەم دایە. دواتر بە یارمەتی دایکی مێزەکەی پاک کردەوە. دایکی هیچ قسەیەکی دیکەی بە منداڵەکەی نەگوت کە لۆمە کردن لە خۆ بگرێ و یان هەڕەشەی تێدا بێ. پاشان بەم شێوەیە لە لای هاوڕێکانی باسی ئەم ڕووداوەی کرد. ئەوەندەی نەمابوو پێی بڵێم کە جارێکی دیکە زۆر ئاگادار بە، بەڵام کاتێک بینیم لە بەرامبەر ئارامییەکەم بە سوپاسەوە سەیری دەکردم، بۆیە هیچم نەگوت. بە تایبەت کە ئەوەم هاتەوە یاد کە جارێک بە هۆی ڕێشتنی پەرداخە شیرێک هەڵام دروست کرد و ڕۆژێکی تەواو هیچ کاممان ئاراممان نەبوو. چۆن شەڕ و پێکداهەڵشاخان لە نێوان دایک و باوک و منداڵ ڕوو دەدات؟ لە زۆربەی ماڵەکاندا شەڕ و کێشە و حەوت و هەشت لە نێوان دایک و باوک لە لایەک و منداڵان لە لایەکی دیکەوە بە شێوەیەکی چاوەڕوان نەکراو ڕوو دەدا. منداڵ کارێکی ناشرین دەکا یان قسەیەکی نەشیاوی بە زاردا دێ. باوک یان دایک سەرزەنشتی منداڵەکەیان دەکەن و سست و سووکی دەکەن و باوک قسەیەک بە منداڵەکە دەڵێ و منداڵەکەش وڵامێکی توندتر دەداتەوە. باوک یان دایک ئەم توندوتیژییە بە تۆڵە لێسەندنەوە و هەندێک کاتیش بە هەڕەشە دەزانن و لە ئەنجامدا کارەکە بەرەو ڕووداوێکی توندتر دەڕوا. ناتانێل کە تەمەنی نۆ ساڵە گەمەی بە فنجانێکی بەتاڵ دەکرد. دایک، فنجانەکە دەشکێنی، تۆ لە شت شکاندن شارەزاییەکی باشت هەیە. ناتانێل، نەخێر، من چ کاتێک شتم شکاندووە؟ لە هەمان کاتدا فنجانەکە کەوتە سەر زەوی و شکا. دایک، بەو پەڕی تووڕەبوونەوە، بەڕاستی منداڵێکی زۆر دەبەنگی. لە ماڵەوە هەرچیەکت بکەوێتە بەردەست دەیشکێنی. ناتانێل، کەواتە تۆش دەبەنگی. ئەدی تۆ نەبووی ڕیش تراشە کارەباییەکەی باوکمت شکاند؟ دایک، ئافەرین! کەوایە بە دایکیشت دەڵێی دەبەنگ. ئەوەندە بێ چاو و ڕوو بووی؟ ناتانێل، تۆ بێ چاو و ڕووی. تۆ یەکەم جار بە منت گوت دەبەنگ. دایک، ئیدی نامەوێت دەم و چاوە شوومەکەت ببینم. یەکسەر بڕۆ ژووری خۆت. ناتانیل، ناچمە ژووری خۆم. ئەگەر ڕاست دەکەی وەرە بەندم کە. دایکیشی لە بەرامبەر ئەم ڕکابەرییە تووڕە بوو، کەوتە دوای کوڕەکەی. کاتێ کە بە زەحمەت خۆی گەیاندێ، ناتانیل دایکی بەرەو پەنجەرەکە پاڵ پێوەنا و شووشەکە شکا و دەستی دایکی بریندار بوو. بینینی خوێن ناتانیلی تووشی ترس و نیگەرانی کرد. لە ماڵەوە هەڵات و تا کاتێکی درەنگی شەو بە دیار نەکەوتەوە. پێویست ناکا ئەوە وەبیر بهێنینەوە کە ئەم ڕووداوە بە تەواوی ماڵەوەی شێواند و ئەو شەوە کەس بە ئارامی نەخەوت. ئایا ناتانیل لەم ڕووداوەدا پەند و عیبرەتی وەرگرت و چیدیکە گەمەی بە فنجانی بەتاڵ کرد یان نا؟ فنجانێک لە بەرامبەر پەند و عیبرەتێکی نێگەتیڤ کە دەربارەی خۆی و دایکی فێربوو زۆر کەم بووە. بناغەی مەبەست ئەوەیە کە ئەم بەرانگژبوونەوەیە پێویست بوو؟ ئایا پێویستی بەو جۆرە قیژە و هەرایە هەبوو؟ ئایا ناکرێ ئەم ڕووداوە عاقڵانەتر ڕێگای لێ بگیرێ و نەهێڵدرێ ڕووبدا؟ دایکەکە هەر لەگەڵ بینینی ئەوەی کە کوڕەکەی گەمە بە فنجان دەکا، دەیتوانی لێی بسێنێتەوە و لە جیاتی فنجانەکە کەلوپەلێکی گەمەی کەم مەترسیتری وەک تۆپ و شتی دیکەی بدابوایە دەستی. یان کاتێک فنجانەکە شکا، دەیتوانی پارچەکانی بە کوڕەکەی پیشان بدابوایە و تێی بگەیاندبوایە کە فنجان زوو دەشکێ. هیچ کەس تەسەوری ئەوەی نەدەکرد کە فنجانێکی ئاوا ورد و خاش بێ. ڕەنگ بوو سەرسوڕمانی منداڵەکە لەو ڕوونکردنەوانە ناڕەحەتی بکا، وای لێ بکا داوای لێبوردن بکا و تەنانەت لە جیات بەدخوویی کردن و وڵامدانەوە، لەوا نەبوو دەرەنجامێکی وەهای لێ بکەوتبایەوە کە فنجانی چای بۆ گەمە کردن دروست نەکراوە. هەڵەی بچووک و سزای زێدەڕۆیانە، سزادانە زێدەڕۆیەکان. منداڵان دەتوانن لە هەڵەی بچووک دەرەنجامی گەورە وەدەست بێنن. دەبێ منداڵ لە دایک و باوکیەوە جیاوازی نێوان ڕووداوی ناشرین و قێزهەستێن لە لایەک و ڕووداوی سەخت و مەترسیدار لە لایەکی دیکەوە فێر بێ و تا ئەندازەیەک پلەی هێز و لاوازی هەر پێشهاتێک لێک جێ بکاتەوە. زۆربەی دایک و باوکان لە بەرامبەر هێلکەیەکی شکاودا هەمان کاردانەوە پیشان دەدەن کە دەبێ لە بەرامبەر قاچێکی شکاودا پیشانی بدەن، یان لە بەرامبەر شووشەیەکی شکاودا بانگ و هاوارێکی وەها بەرپا دەکەن وەک ئەوەی لە بەردەم مەرگی ئازیزێکیاندا بن. لە حاڵێکدا دەبێ ڕووداوی بچووک بە هەمان قەبارەی خۆی بچرپێنرێتە گوێی منداڵ و پێی پیشان بدرێ. دیسانەوە دەستەوانەکانت بزر کرد؟ زۆر بەداخەوەم، چونکە بۆ کڕینی ئەم دەستەوانانە پارە خەرج کراوە. هەڵبەتە ڕووداوێکی داخئامێزە، وەلێ نابێ زیاد لە ڕاددەی خۆی گرینگی پێ بدەی. نابێ بزرکردنی جووتە دەستەوانەیەک ببێتە هۆی تووڕەبوونێکی زۆر. هەروەها نابێ دڕانی کراسێک ببێتە هۆی دانانی پرسە. جنێوی قێزەون و قسەی ناشرینی زێدەڕۆیانە. قسەی سووک و جنێوی قێزەون وەکوو گوللەی گەرم و تیری ژەهراوی، دەبێ تەنها بەرامبەر بە دوژمنانی خوێنخۆر بەکار بێ، نەک ئاراستەی منداڵ بکرێ. کاتێک یەکێک دەڵێ ئەم کورسییە خراپ دروست کراوە، هیچ هێدمەیەک بە کورسییەکە ناگا. کورسی نە ناڕەحەت دەبێ و نە دەڕەنجێ و کەمترین جوولەش ناکا و هیچ جۆرە کاردانەوەیەک لە بەرامبەر ئەو سیفەتەدا پیشان نادا کە وا خراوەتە پاڵی. بەڵام هەر کاتێک بە منداڵێک بڵێین ناشرین یان کەودەن یان شەپڕێو، خێرا دەکەوێتە ژێر کاریگەری ئەم قسەیە. کاردانەوەیەک لە لەش و گیانیدا ڕوودەدا و بێ شک لە نێو دڵیدا دەبێتە هۆی پەیدابوونی ڕق و هەستی دوژمنایەتی. بەرامبەر ئەم بێ حورمەتی پێکردنە لە جیهانی خەیاڵی خۆیدا چەند پلانێک دادەڕێژێ. ئەم شتە هەستی خۆبەکەمزانین پەیدا دەکا و ئەم هەستەش دەبێتە هۆی دروستکردنی دوودڵی و بەدخوویی و شەڕخوازی. بە کورتی، کۆمەڵە کاردانەوەیەکی توند لە لای منداڵەکە پەیدا دەبێ و دەبێتە هۆی بەخت ڕەشی منداڵەکە و دایک و باوکیش. کاتێک کە منداڵێک بە شەپڕێو لە قەڵەم دەدرێ، ڕەنگە بە گوێبیست بوونی ئەم ڕاستییە تەنها بڵێت نەخێر من شەپڕێو نیم، بەڵام زۆربەی جار بڕوا بە قسەکانی دایک و باوکی دەکا و بە ڕاستی خۆی بە مرۆڤێکی شەپڕێو دێتە بەرچاو. کاتێک بە ڕێکەوت کتێب و کەلوپەلەکانی خوێندنی بە پەرتوپڵاوی دەبینێت، بە دەنگێکی بەرز بە خۆی دەڵێ، بە ڕاستی من کوڕێکی شەپڕێوم. ڕەنگە لە پاش ئەمەوە بەرە بەرە لەو کارانە دوور بکەوێتەوە کە پێویستیان بە ڕێکخستن و ڕێککاری تەواو هەیە. چونکە لە لای خۆیەوە دڵنیایی پەیدا کردووە کە ئەو شەپڕێوییەی لە ڕەمەکی ئەودایە، دەبێتە کۆسپ لە بەردەم سەرکەوتنی. کاتێک کە منداڵێک بە بەردەوامی گوێی لە دایک و باوک و مامۆستای بێت پێی بڵێن دەبەنگ، ڕەنگە بەرەبەرە بڕوا بەوە بێنێت کە بەهۆش نییە و لە ئەنجامدا خۆی لە هەموو جۆرە کۆششێکی فکری بە دوور دەگرێ و لە ترسی ڕیسوابوون خۆی لەو چاڵاکیانە بە دوور دەگرێ کە پێویستیان بە بەکارهێنانی هۆش هەیە و بە تەواوی خۆبواردن و ئارامی خۆی لە کۆشش نەکردن و هەوڵنەدان دەدۆزێتەوە و دروشمێکی ئاوا بۆ خۆی هەڵدەبژێرێ، هەرچەندە کەمتر کۆشش بکەم باشترە. زاڵبوون بەسەر تووڕەیی. لە سەردەمی منداڵیدا هەرگیز ئێمەیان فێر نەدەکرد کە چۆن بەسەر تووڕەیی خۆماندا کە یەکێکە لە ڕاستییە سەلماوەکانی ژیان زاڵ بین، بەڵکو بەردەوام ڕووی دەمیان لە ئێمە کردووە پێیان گوتووین کە تووڕەبوون کارێکی ناشرینە و شایستە نییە منداڵێکی تێگەیشتوو تووڕە بێ. تەنانەت بەردەوام بە ئێمەیان دەگوت کە تووڕەبوون نەک هەر تەنیا قێزەونە، بەڵکو لە بناغەوە ڕوخسارێکی وەحشیگەرانەیە. ئێستا ئێمە هەوڵ دەدەین تا پێمان دەکرێ بەرامبەر منداڵەکانمان دان بەخۆداگرتن پیشان بدەین. گشت کاتێک لەو بیرەداین کە نەوەک زیان بە منداڵەکانمان بگەیەنێت. هەر بۆیەش وەکو ئەو کەسەی کە هەناسەی تووڕەیی لە سینەی خۆیدا بەند دەکا، هەوڵ دەدەین تووڕەیی لە دەروونی خۆمان ڕابگرین. وەلێ هەموو دەزانن کە لە هەردوو باردا توانای دانبەخۆداگرتنی مرۆڤ زۆر دیاریکراوە. توڕەیی وەکو هەڵامەت وایە، بمانەوێ و نەمانەوێ ماوە ماوە تووشی دەبین. ڕەنگە حەزی پێ نەکەین، بەڵام ناتوانین نکۆڵی لە بوونی بکەین. ڕەنگە لە چۆنیەتی توڕەبوون ئاگادار نەبین، بەڵام ناتوانین پێشی لێ بگرین. توڕەیی زۆر جار لە هەندێ باردا کە دەتوانرێ بە باشی پێشبینی بکرێ ڕوو دەدا، وەلێ زۆر جاران لە لایەنی کتوپڕی چاوەڕوان نەکراوی هەیە و ئەگەرچی ڕەنگە ئەوەندەی پێنەچێ، لەگەڵ هەموو ئەمانەشدا یەکسەر وەکو بەڵایەکی درێژخایەن دەکەوێتە بەرچاوان. کاتێ کە زۆر توڕە دەبین وەکو ئەوەیە ئەقڵی خۆمان لەدەست دابێ و بەرامبەر بە منداڵەکانمان هەندێ هەنگاوی وا دەنێین کە لە باری ئاساییدا تەنانەت بەرامبەر دوژمنەکانیشمان بە ڕەوای نەزانین و قسەی وا ناشرین دەکەین کە دواتر دێتەوە بیرمان هەست بە شەرم دەکەین. کاتێک توڕەیی بەسەرماندا زاڵ دەبێ، دەنەڕێنین و بوختان دەکەین و دەست دەوەشێنین و کاتێکیش دەگەڕێینەوە سەر باری ئاسایی خۆمان هەست دەکەین هەڵەیەکمان کردووە و پەیمان بە خۆمان دەدەین جارێکی دیکە ئەو جۆرە ڕەفتارە دووبارە نەکەینەوە، بەڵام پاش تێپەڕبوونی ماوەیەکی کەم لەگەڵ نیازپاکی و بڕیارە ڕاستەقینەکانیشدا دووبارە گرفتاری تووڕەیی دەبینەوە و دووبارە هەر وەکو شێری بریندار هێرش دەکەینە سەر ئەو ئازیزانەمان کە تەواوی ژیان و سامانی خۆمان لە پێناویاندا تەرخان کردووە. بڕیاردان لەسەر ئەوەی کە چیدی تووڕە نەبین نەک بێ ئەنجامە، بەڵکو مەترسی زۆریشی هەیە. چونکە ڕاست وەکو ئەو ڕۆنە وایە کە دەڕژێنرێتە سەر ئاگرەوە. تووڕەیی وەک تۆفان ڕاستییەکی بێ شک و گومانی ژیانە کە دەبێ لە چۆنیەتیی ڕوودانی ئاگادار بین و بۆ ڕووبەڕووبوونەوەی پێشتر خۆی بۆ ئامادە بکرێ. ماڵی ئارام وەکو جیهانی بێجەنگ ئارەزووی هەموو مرۆڤێکە و پەیوەندی بە گۆڕانێکی ئەرێیی پەرجووئاسای نێو خود و سروشتی مرۆڤەوە نییە، بەڵکو بەندە بە کردەوە و هەنگاوی بەجێ و ئاقڵانە کە پێشگیری لە ڕووبەڕووبوونەوە و پێکداهەڵشاخان و دژواربوونی بارودۆخەکان بکات بەر لەوەی بگاتە ئاستی تەقینەوە. لە پەروەردە و فێرکردنی منداڵدا تووڕەیی دایک و باوک پێگە و شوێنێکی تایبەتی هەیە. لە ڕاستیدا خۆدوورگرتن لە تووڕەبوون لە هەندێ حاڵەتی پەروەردە و فێرکردن نیشانەی خۆشەویستی و گرنگیدان بە سەلامەتی منداڵ نییە، بەڵکو بە پێچەوانەوە نیشانەی ئاڵۆزی و بێغەمی و کەمی خۆشەویستییە. هەڵبەتە مەبەست ئەوە نییە کە منداڵان دەتوانن بە باشی لە بەرامبەر شەپۆڵی تووڕەیی و قسەی ناشریندا بەرگە بگرن، بەڵکو مەبەست ئەوەیە کە دەبێ لە هەندێ باردا منداڵان تێبگەیەنرێن کە دانبەخۆداگرتن و سینگفراوانیش سنووری خۆی هەیە. بۆ دایک و باوکان تووڕەیی هەڵچوونێکی زۆر گرانبەهایە و نابێ بۆ سوود لێوەرگرتنی بەبێ هۆ بەکار بهێنرێ. نابێ تووڕەیی بە شێوەیەک بەکار بێ کە پاش دەربڕین توندییەکەی زیاتر بێ. بە واتایەکی دیکە نابێ دەرمان لە خودی نەخۆشی خراپتر بێ. دەبێ تووڕەیی بە شێوەیەک پیشان بدرێ کە تا ڕاددەیەک ناڕەحەتی دایک و باوک ساڕێژ بکاتەوە و هوشیاری و ئاگاداربوونی منداڵیش زیاتر بکا، بەبێ ئەوەی زیانی بۆ هیچ یەکێکیان هەبێت. بە پەیڕەوکردنی ئەو یاسایەی نابێ لە کاتی ئامادەبوونی هاوڕێکانی منداڵ تووڕە بین، کەللەڕەقی منداڵ زیاتر دەکا و لە ئەنجامدا ئێمە تووڕەتر دەکا. مەبەستی ئێمە ئەوە نییە کە یەک لە دوای یەک شەپۆڵی تووڕەیی و بەدگومانی و تۆڵەخوازی دروست بکەین، بەڵکو بە پێچەوانەوە دەمانەوێ مەبەست و ڕای خۆمان لە منداڵ بگەیەنین و لە هەمان کاتیشدا هەورە لافاو و چێکەرەکانیش دوور بخەینەوە. سێ هەنگاو بەرەو بوژاندنەوە و هەڵسانەوە. بۆ ئەوەی لە کاتە ئارامەکاندا خۆمان بۆ ڕووبەڕووبوونەوەی ڕووداوەکانی کاتە لافاوییەکان ئامادە بکەین، دەبێ گشت کاتێک ئەم ڕاستییانەی خوارەوە لەبەرچاو بگرین، یەکەم، دەبێ ئەو ڕاستییە قبووڵ بکەین کە منداڵان بەردەوام ئێمە تووڕە دەکەن. دووەم، مافی خۆمانە بەبێ هەستکردن بەوەی کە هەڵەمان کردووە هەروا بەبێ شەرم کردن تووڕەیی خۆمان دەرببڕین. سێیەم، جگە لەو حاڵەتانەی کە گیانمان دەکەوێتە مەترسییەوە، دەتوانین هەستەکانی خۆمان دەرببڕین. دەتوانین تووڕەیی خۆمان ڕابگەیەنین بەو مەرجەی هێدمە بە ڕەوشت و کەسایەتی منداڵ نەگەیەنین. بۆ ڕووبەڕووبوونەوەی تووڕەیی دەبێ هەموو کاتێ ئەم بنەمایە لەبەرچاو بگیرێ کە، یەکەم هەنگاو بۆ زاڵبوون بەسەر هەڵچوونەکانماندا ئەوەیە کە هەڵچوونەکان بە دەنگێکی بەرز دەرببڕین. ئەم کارە خۆی لە خۆیدا ئاگادارکردنەوەیەکی تووڕەکەرەکەیە بۆ هۆشیاربوونەوە و خۆ سازدان. بۆ نموونە، هەست بە بێزاری دەکەم، ناڕەحەتم، لە باری ئاساییدا نیم، تووڕەم. هەر کاتێ ئەم ڕستە کورتانە و نێوچەوانی گرژ بۆ هۆشداریدان بە کەسی بەرامبەر بەس نەبوو، پەنا دەبەینە بەر هەنگاوی دووەم. بە شێوەیەک تووڕەیی خۆمان توندتر دەردەبڕین. من زۆر تووڕەم، خەریکە بە تەواوی ئیمان لە کەللەمدا نامێنێ. ئەوەندەی نەماوە لە تووڕەییان بتەقم. ڕەنگە هەندێ جار ئاماژەکردنی ئێمە بە بێ ڕوونکردنەوەی زیاتر ببێتە هۆی ئەوەی ڕێگا لە ڕەفتاری ناپەسندی منداڵ بگرێ. ڕەنگە لە هەندێ باری ناسکدا پێویست بکا پەنا ببەینە بەر هەنگاوی سێیەم، بەم شێوەیە کە هۆی تووڕەبوونی خۆمان دەرببڕین، کاردانەوەی دەروونی خۆمان هەڵبڕژێنینە بەردەم منداڵ و ئەو هەنگاوە دڵخوازە شی بکەینەوە کە لە منداڵانمان دەوێ و چاوەڕوانیمان لێیان هەیە. بۆ نموونە ڕەنگە بڵێین. کاتێ دەبینم پێڵاو و جانتا و کراس و کتێبت هەریەکەو لە گۆشەیەکدا کەوتووە، ئەوەندە تووڕە دەبم، دەمەوێ هەموویان لە پەنجەرەوە فڕێدەمەوە کۆڵان. زۆر تووڕە دەبم کە دەبینم لە براکەت دەدەی. بە ڕادەیەک کە چاوم تاریک دەبێ و خوێنم دەجۆشێ. هەرگیز ناتوانم مۆڵەتت پێ بدەم لە براکەت بدەی. کاتێ دەبینم هەمووتان پێکڕا بۆ بینینی تەلەفزیۆن لە ژووری نانخواردن دەچنە دەرەوە و تەواوی قاپە پیسەکان بەجێ دەێڵن تاکو من بیانشۆم، وەها ئاگر دەگرم بەبێ ویستی خۆم دەست بۆ قاپەکان دەبەم تاکو هەموویان هەڵگرم و بە تەلەفزیۆنەکەی دابدەم. کاتێ بۆ نانخواردنی ئێوارە بانگت دەکەم و نایەی، زۆر تووڕە دەبم و بە خۆم دەڵێم ئەم هەموو زەحمەتەم کێشاوە و خواردنێکی چاکم لێناوە، ئەوانیش لە جیاتی ئەوەی دەستخۆشیم لێ بکەن، دەمڕەنجێنن. ئەم جۆرە ڕستە و ڕوونکردنەوانە مۆڵەت بە دایک و باوک دەدا بەبێ زیان گەیاندنی زۆر تووڕەیی خۆیان دەرببڕن. بە پێچەوانەش، ڕەنگە پەند و دەرسی گرینگ و سوودمەندی بۆ منداڵ هەبێ سەبارەت بە دەربڕینی تووڕەیی خۆی بە شێوەیەکی بێ مەترسی. ڕەنگە منداڵ ئەوە فێر نەبێ کە تووڕەیی ئەوەندە مەترسیدار نییە و دەتوانرێ بەبێ زیان گەیاندن بە کەسێکی دیکە پیشان بدرێ. بەڵام بۆ ئەوەی منداڵان باشتر سوود لەو دەرس و پەندە وەربگرن، نابێ دایک و باوک تەنیا بە دەربڕینی تووڕەیی واز بێنن، بەڵکو دەبێ منداڵانی خۆیان بە ڕێگە پەسندەکانی پیشاندانی سۆزەکان و شێوە بێ مەترسییەکانی ڕزگاربوون لە تووڕەیی ئاشنا بکەن. مەسەلەی دۆزینەوەی چەند ڕێگایەکی جێگرەوەی گونجاو بۆ هەستە شێوێنەرەکان لە بەشی پێنجەمدا بە دوورودرێژی دەخرێتە بەر باس. بەشی سێیەم، خۆپاراستن لە ڕێگا نەشیاوەکانی پەروەردە و فێرکردن، هەڕەشە، بەرتیل، بەڵێندان، تانەوتەشەر و گاڵتەپێکردن، سیاسەتی درۆزنی، ڕێگەگرتن لە نادروستییەکانی منداڵ، دزی، فێرکردنی داب و نەریت و ئەدەب بە توندوتیژی یان میهرەبانی. هەندێ ڕێگای پەروەردەکردن هەمیشە ئەنجامی پێچەوانەیان هەیە، ئەم ڕێگایانە نەک هەر مرۆڤ ناگەیەننە کەنارەکانی مراز، بەڵکو دەبنە هۆی سەرلێشێواندن و گومڕایی. ئەم ڕێگایانەش بریتین لە هەڕەشە و بەڵێن و گاڵتەپێکردن و ئامۆژگاری و وتاردان بۆ منداڵ دەربارەی درۆزنی و دزی و ڕێگا توندەکانی پەروەردە. هەڕەشە بانگەشەیەک بۆ نوێکردنەوەی بەدخوویی. لە ڕاستیدا هەڕەشەکردن وەکو ئەوە وایە کە ئێمە هانی منداڵ بدەین کاری ناپەسند و ناشرین بکا. کاتێک بە منداڵێک دەڵێین ئەگەر بۆ جارێکی دیکە کارێکی وا بکەی، منداڵەکە گوێی لە بڕگەی ئەگەر تۆ جارێکی دیکە نابێ، بەڵکو تەنیا گوێی لە جارێکی دیکە دەبێ. هەندێک کات لەبەرخۆیدا قسە پڕ هەڕەشەکانی دایکی بەم شێوەیە لێک دەداتەوە، دایکم چاوەڕوانە جارێکی دیکە ئەم کارە دووبارە بکەمەوە ئەگەر نا دڵی دەڕەنجێ. بەکارهێنانی ئەم جۆرە ئاگادارکردنەوانە ڕەنگە لە ڕوانگەی گەورانەوە سوودمەند بێ، بەڵام بە هیچ شێوەیەک بەرامبەر منداڵان سوودبەخش نییە. لە ڕاستیدا هەڕەشە مانای بەرپەرچدانەوەی سەربەخۆییەکانی منداڵە، ئەگەر منداڵ پابەندی گەورەیی نەفسی خۆی بێ، دەبێ سەر لە نوێ هەمان کار دووبارە بکاتەوە تا بۆ خۆی و خەڵکانی دیکەی بسەلمێنێ کە بێ توانا و مردەڵە نییە. ئۆلیڤەری پێنج ساڵە لەگەڵ ئەوەی دایکی چەندین جار ئاگاداری کردەوە کە هەر تۆپی بەرەو پەنجەرە دەهاوێشت، لە ئەنجامدا کاسەی سەبری دایکی پڕ بوو لە سەری ڕژا و ئاوای پێ گوت، ئەگەر جارێکی دیکە تۆپەکە بەرەو پەنجەرە باوێی، لە ماڵەوە دەرت دەکەم. پاش دەقیقەیەک دەنگی شکانی شووشەی پەنجەرە پیشانی دا کە هەڕەشەی دایکی کاریگەری پێچەوانەی هەبووە. تۆپەکە بە توندییەکی زیاترەوە بەر پەنجەرەکە کەوتەوە و ئاکامی پێشهاتەکانی وەک هەڕەشە و ناڕەزاییە توندترەکەی دایک و سەرسەختی زیاتری منداڵەکە و ڕق و تووڕەیی هەردووکیان هەر لە سەرەتاوە پێشبینی دەکرا. بە پێچەوانەوە، ئەم ڕووداوەی خوارەوە نموونەیەکی سەرنجڕاکێشە بۆ پیشاندانی پێشگیری لە کاری ناپەسند بەبێ ئەوەی پەنا بۆ هەڕەشەکردن ببرێ. پیتەر کە تەمەنی هەشت ساڵە، بە تفەنگۆکەکەی تەقەی لە براکەی دەکرد و دایکی گوتی، تەقە لە منداڵەکە مەکە، دەبێت تەقە لە نیشانە بکەی. پیتەر سەر لە نوێ تەقەی لە منداڵەکە کردەوە. دایکی تفەنگۆکەکەی لە دەستی دەرێنا و پێی گوت، هەرگیز نیشانە لە مرۆڤ ناگیرێ. بەم ڕێگایە دایکەکە ئەوەی کە دەبوایە بۆ پاراستنی منداڵەکەی بیکا ئەنجامی دا و لە هەمان کاتیشدا بە شێوەیەکی گونجاو و ئاقڵانە پیتەری بە هەڵەکانی خۆی ئاشنا کرد. پیتەر لە ئاکامەکانی کارە ناپەسندەکانی خۆی ئاگادار بۆوە، بێ ئەوەی نەفس بەرزیەکەی بریندار بکرێ، بە شێوەیەک کە خۆی لە دووڕیانێکدا دۆزیەوە دەبوایە لە دوو ڕێگا یەکێکیان هەڵبژێرێ، یان تەقە لە نیشانە بکا، یان دەست لە تفەنگەکەی بشوا. لەم ڕووداوە دایکەکە خۆی لە چاوسوورکردنەوە باوەکان بەدوور خستەوە، کە لەم جۆرە حاڵەتانەدا بەکار دەبرێ و پەنای بردە بەر هەڕەشە ئاساییەکانی وەک، پیتەر تفەنگەکەت دانێ سەر زەوی. نیشانەیەکی باشترت نەدۆزیەوە تەقەی لێ بکەی براکەت نەبێ؟ ئایا نیشانەیەکی باشترت نییە؟ ئەگەر ئەم کارە دووبارە بکەیتەوە ئیدی تفەنگۆکەکە بە چاوی خۆت نابینیتەوە. کاریگەری ئەم جۆرە هەڕەشە توندانە تەنیا بەرامبەر منداڵە ترسنۆک و لاوازەکان نەبێ، جگە لە دووبارەکردنەوەی کاری ناشرین بەولاوە ئەنجام و شوێنەوارێکی دیکەی نابێ. ئەو دیمەنانەی کە لە پاش پێداگرتن و سووربوون لەسەر ئەو شێوازە هەڵەیە دێنە ئاراوە، لای هەموو کەس ڕوون و ئاشکرایە. بەرتیل. یەکێک لە ڕێگا نادروستەکانی پەروەردە و فێرکردن ئەوەیە کە کاتێک منداڵێک کارێک ئەنجام دەدا یان ئەنجام نادا، بەڵێنی پێ دەدرێ کە دیارییەکی باش وەردەگرێ. ئەگەر براکەت ئازار نەدەی و ئاقڵ بی دەتبەمە سینەما، ئەگەر پێخەفت تەڕ نەکەی جێژنی نەورۆز پاسکلێکی باشت بۆ دەکڕم، ئەگەر هۆنراوەکە جوان لەبەر بکەی دەتبەمە بەلەم سواری. ڕەنگە ئەم ئەگەرانە بۆ گەیشتن بە مەبەستی یەکسەر و هەنووکەیی پاڵ بە منداڵەوە بنێن، بەڵام بە دەگمەن هانی دەدا تاکوو بەردەوام کۆشش بکا بۆ گەیشتن بە ئامانجە دوورترەکان. هەر ئەو ئەگەرانە ئەوە پیشان دەدەن کە ئێمە لە بەرامبەر لێهاتوویی و توانا و شایستەیی منداڵەکە بۆ باشترکردنی بارودۆخی خۆی دوودڵین. کاتێ کە دەڵێین ئەگەر هۆنراوەکە بە باشی ئەزبەر بکەی، مانای ئەوەیە کە دڵنیا نیم بتوانی ئەم هۆنراوەیە ئەزبەر بکەی. کاتێک دەڵێین ئەگەر پێخەفت تەڕ نەکەی، مانای ئەوەیە کە لەو بڕوایەدا نیم خۆت ڕابگری. جگە لەمانەش، بەرتیلدان ئەنجامێکی ڕەوشتی خراپیشی هەیە. درۆتی باروخ لەگەڵ ڕەخنەگرتن لە بەرتیلدان نموونەی کوڕێکی بچووک دێنێتەوە کە ئاوای پێ گوتبوو، کاتێ وا نیشان دەدەم کەوا کارێکی خراپ دەکەم، دایکم ناچار دەکەم کە هەرچی دەمەوێ بمداتێ. ئاساییە هەندێ کات دەبێ بیسەلمێنم کە بە ئەندازەی پێویست بەدم تا ئەو بزانێ کە بە خۆڕایی بەرتیلم ناداتێ. ئەم جۆرە ئاکارە بەرە بەرە بە چەرچیەتی کردن لەسەر زیادکردنی ڕێژەی بەرتیل و هەڵپەیەکی زیاتر بۆ بەدەستهێنانی حەقدەستی زیاتر لە بەرامبەر ڕەفتاری چاک کۆتایی دێت. هەندێ لە دایک و باوکان لە ڕووی بەرتیلدان ئەوەندە لە ژێر ویستی ڕۆڵەکانی خۆیاندان کە بە دەگمەن بە دەستی بەتاڵ دەگەڕێنەوە ماڵەوە. لە جیات ئەوەی منداڵانیان بە بەخێرهاتیەوە بابە گیان پێشوازیان لێ بکەن، بە چیت بۆ من کڕیوە پێشوازیان لێ دەکەن. ئەو کاتە دیاری کاریگەر و دڵخۆشکەر دەبێ کە بەبێ ئاگاداری پێشتر و بە شێوەیەکی چاوەڕوان نەکراو تەنها وەک ڕێز و ستایش و هاندانی بەجێ بدرێتە منداڵان. بەڵێنە بێ جێ و دوور و درێژەکان. هەرگیز نابێ بەڵێن بە منداڵ بدرێ یان بەڵێنێکی وا لە منداڵ بخوازین کە نەتوانێ بیگەیەنێتە سەر. بۆ دەبێ قەوڵ و بەڵێن تا ئەو ئەندازەیە لە گۆڕێدا بێ؟ ئایا وا باشتر نییە کە پەیوەندی ئێمە لەگەڵ منداڵەکانماندا لەسەر بناغەی پشت بە یەکتر بەستنێکی هاوتا و تەواو تۆکمە بکرێ و دابڕێژرێ؟ کاتێ کە باوک یان دایکێک بەڵێنێکی مکوڕانە بە منداڵەکەی دەدا، کە کارێکی بۆ ئەنجام دەدا، مانای ئەوەیە کە قسەکانی دیکەی دایکەکە جێگەی پشت پێ بەستن نین و لە نێوان بەڵێنی پێداگرانە و بەڵێنە ئاساییەکانی ئەودا جیاوازییەکی زۆر هەیە. بەڵێنی دوور و درێژ و خەیاڵخوڵقێن پێشبینی و چاوەڕوانی ناڕاستەقینە لە منداڵاندا دروست دەکا. کاتێ بە مکوڕی بەڵێنێک بە منداڵێک دەدەن کە هەڵبەتە بیبەنە باخچەی ئاژەڵان، منداڵەکە ئەم بەڵێنە بە بەڵێنێکی پتەو و نەگۆڕ لە قەڵەم دەدا. بەو مانایەی کە ئەگەر گریمان لە ڕۆژی بەڵێندراو کەش و هەوا باراناوی بوو یان ئوتومبێلەکە کار نەکا یان خۆی نەخۆش بێ، بە هەر جۆرێک بێ هەر دەبێ بچێتە باخچەی ئاژەڵان. لەبەر ئەوەی ژیان پڕە لە ڕووداوی چاوەڕوان نەکراو، ئەگەر بەڵێنەکان بشکێن منداڵان ئەو ئەنجامە وەردەگرن کە فریو دراون و دایک و باوکان ئەوە نین پشتیان پێ ببەسترێ. سکاڵا باوەکەی منداڵان ئاخر تۆ خۆت بەڵێنت دابوو، بەردەوام لە گوێی زۆربەی ئەو دایک و باوکانە دەزرینگێتەوە کە لە بەڵێندانی ئەستەم پەشیمانن. کاتێ منداڵ ناچار دەکەین بەڵێنێکمان پێ بدا تاکو خووڕەوشتی خۆی باش بکا یان لە ڕەفتارە ناپەسندەکانی پێشووی دەست هەڵبگرێ، ئەنجامێکی ئەوتۆی نییە. ئەگەر منداڵ بە ویست و ئارەزووی خۆی بەڵێن نەدا، وەکو ئەوەیە کە بکەوینە دوای سەراب و خەیاڵ. ئێمە هەرگیز نابێ هاندەری ئەم جۆرە هەنگاوە فریودەرانەیە بین. تانە و تەشەر و گاڵتە پێکردن کۆسپی گەورەی ڕێگای فێرکردنن. کۆسپێکی گەورەی ڕێگای دابینکردنی دەرووندروستی و پێشکەوتنی پەروەردە و فێرکردنی منداڵ ئەو تیر و توانجانەن کەوا دایکان و باوکان بەردەوام بەکاریان دێنن. دەبێت چەند جار شتێک دووبارە بکرێتەوە؟ مەگەرە تۆ کەڕی؟ بۆچی باش گوێ ڕانادێری؟ جوولەیەکی چەند دڕندانەت هەیە؟ لە چ جەنگەڵێک پەروەردە کراوی؟ ئایا دەزانی کە مرۆڤێکی تەواو دڕندەی؟ نازانم چارەنووسی تۆ چی دەبێ؟ ئایا هەر بەڕاستی دەبەنگی یان خۆت دەبەنگ پیشان دەدەی؟ خۆم دەزانم چی لێ دەردەچێ. ڕەنگە ئەم جۆرە دایک و باوکانە نەزانن کە لە ڕاستیدا ئەم تیر و توانجە تیژانە هاندانی منداڵە بۆ هێرشێکی بەرابەر و هاوتا و هۆکارێکە بۆ پەیدابوونی هەستی تۆڵەخوازی لە دەروونی منداڵ و پەیوەندی منداڵەکە لەگەڵ دایک و باوکی بە تەواوی دەشێوێ. بە هیچ شێوەیەک نابێت تانە و تەشەر و قسەی ناشرین لە پەروەردەکردنی منداڵدا بوونی هەبێ. باشتر وایە لە بەکارهێنانی ڕستەی وەک ئەم قسانە بۆ تۆ نەهاتووە یان وا دەزانی کێی یان زۆر لووتبەرزی بە تەواوی دوور بکەوینەوە و نابێ منداڵ چ بە ئەنقەست و چ بە هەڵە لە بەرچاوی خۆی و خەلکانی دیکە بشکێنرێتەوە و سووک بکرێ. سیاسەتی درۆزنی. دایک و باوکان لە درۆزنی منداڵان ئەو پەڕی تووڕە دەبن بە تایبەت کاتێک کە درۆکە شاخدار بێ و درۆزنیش ناشارەزا. زۆر دژوارە دایک یان باوک بە نکۆڵی کردنی منداڵ ڕازی بێ لەسەر ئەوەی کە دەستی لە شووشەی مەرەکەب نەداوە یان بە دزی ساردەمەنییەکەی نەخواردووە لە کاتێکدا بە ڕوونی شوێنەواری مەرەکەبەکە یان ساردەمەنی لەسەر جلوبەرگی یان ڕوخساریدا دیارە. بۆچی منداڵ درۆ دەکا؟ هەندێک کات منداڵان بۆ ئەوە درۆ دەکەن چونکە مۆڵەتیان پێنادرێ ڕاستییەکە بدرکێنن. کاتێک منداڵێک بە دایکی دەڵێ کە ڕقی لە براکەی دەبێتەوە، ڕەنگە دایک بەرامبەر ئەو ڕاستگۆییە بە خێرایی شەقەزلەیەکی لە بنە گوێی بدا. بەڵام کاتێک ئەو منداڵە پاش چەند ساتێک بەو پەڕی ڕوونی و ئاشکراییەوە بە درۆ بڵێ ئێستا براکەی خۆی خۆش دەوێ، ڕەنگە دایکی زۆر بە خۆشحاڵییەوە یەکسەر نوقمی ماچی بکا و پاداشتێکی باشیشی بداتێ. منداڵ لە تاقیکردنەوەیەکی لەم جۆرە چ ئەنجامێک وەدەست دێنێ؟ ڕەنگە ئەو ئەنجامە وەدەست بێنێ کە ڕاستگۆیی دەبێتە هۆی ڕەنجاندن و دڵشکاندن و درۆزنیش ئاسوودەیی و ڕووخۆشی دروست دەکا و دایکی پاداشت دەداتە درۆزنە بچووکەکان. لەبەر ئەوە ئەگەر ئێمە خوازیاری فێرکردنی ڕاستی و ڕاستگۆیی بین، دەبێ چۆن ئارام و لەسەرخۆ گوێ لە ڕاستیە شیرینەکانی منداڵ دەگرین، بە هەمان شێوەش گوێ لە ڕاستیە تاڵەکانیشی بگرین. ئەگەر بڕیار ئەوە بێ کە منداڵ لەسەر ڕاستگۆیی پەروەردە بکرێ، نابێ لە بەرامبەر هەستە باش و خراپ و دووفاقییەکانیشیەوە سەرکۆنە بکرێ. منداڵ تەنها لە بەرامبەر کاردانەوەی ئێمە سەبارەت بە هەستەکانی خۆی درک بەوە دەکا ئایا ڕاستگۆیی ڕێگایەکی پەسەندە یان ناپەسندە. ئەو درۆیانەی باس لە ڕاستی دەکەن. کاتێک منداڵ بەهۆی ڕاستگۆییەوە سەرکۆنە دەکرێ، لە پێناو خۆشویستنی خۆی و بەرگری لە خۆکردن، لە خۆوە دەکەوێتە درۆکردن. هەروا هەندێ جار بۆ ئەوە درۆ دەکا تاکو لە جیهانی خەیاڵی خۆیدا ببێتە خاوەنی ئەو شتانەی کە لە جیهانی ڕاستەقینەدا نییەتی. منداڵ بەهۆی درۆکانیەوە باس لە دڵەڕاوکێ و نیگەرانی و ئومێدەوارییەکانی دەکا. لە ڕاستیدا ئەو درۆیانە ئەو شتانە پیشان دەدەن کە منداڵ دەیەوێ ئەنجامیان بدا. مرۆڤی دەروونناس زۆر بە ڕوونی دەزانێ منداڵ بە چ ئامانجێک درۆ دەکا. کاردانەوەی عەقڵانەی گەورەکان سەبارەت بە درۆی منداڵان دەبێ لەسەر بناغەی تێگەیشتن و گرینگی پێدانی تەواو بێ. ئامانجی سەرەکی درۆیەکە نەک چاوپۆشین لە مانای ڕاستەقینەی درۆیەکە و یان سزادانی منداڵ بۆ ئەوەی پەنا بەرێتە بەر درۆکردن. ئەو زانیاریانەی کە لە نێو درۆیەکانی منداڵدا هەن هۆکاری زۆر بەسوودن تاکو بتوانین بەهۆی ئەو زانیاریانەوە یارمەتیی منداڵ بدەین ڕاستییەکانی لە خەیاڵی شیرن جیا بکاتەوە. کاتێک منداڵێک پێمان ڕادەگەیەنێ کە بە بۆنەی هاتنی جەژن فیلێکی زیندووی وەک دیاری وەرگرتووە، لە جیاتی ئەوەی یەکسەر پێی بڵێین هەی درۆزن، زۆر بەجێیە کە ئاوای پێ بڵێین. تۆ بە ڕاستی حەزت لەوەیە فیلێکی زیندووت هەبێ؟ تۆ زۆر حەز دەکەی باخچەیەکی بچووکی ئاژەڵانت هەبێ؟ ئێستا پێم بڵێ بە بۆنەی جەژنەوە چ دیارییەکت وەرگرتووە؟ هاندانی منداڵ بۆ درۆکردن. نابێ دایک و باوکان پرسیاری وا لە منداڵان بکەن کە ناچار بن بۆ وڵامدانەوە و پارێزگاری لە خۆکردن درۆ بکەن. منداڵان ڕقیان لەوە دەبێتەوە کە تووشی لێپرسینەوەی دایک و باوکان ببن، بە تایبەتی کاتێک کە بزانن وڵامی پرسیارەکانیان هەر لە سەرەتاوە ڕوون و ئاشکرایە. بە شێوەیەکی گشتی بێزارن لە کەوتنە نێو داوی لێپرسینەوەوە، واتە هەڵبژاردنی درۆی مەسڵەحەت یان دانپێدانانێکی نەویستراو. جۆن کە تەمەنی حەوت ساڵە، ئەو تفەنگە نوێیەی شکاندبوو کە تازە باوکی پێی دابوو. زۆر ناڕەحەت بوو، پارچە شکاوەکانی تفەنگەکەی لە ژێر زەمیندا شاردبۆوە. کاتێک باوکی بە ڕێکەوت پاشماوەی تفەنگەکەی لە ژێرزەمینەکەدا دۆزیەوە، یەکسەر چووە لای منداڵەکە و بەپەلە چەند پرسیارێکی لێکرد کە بووە هۆی پەیدابوونی شەڕ و کێشەیەکی گەورە. باوک، تفەنگەکە لە کوێیە؟ جۆن، ئێستا نازانم لە کوێیە، لە شوێنێکم داناوە. باوک، نەمدیوە یاری پێ بکەی. جۆن، لەبیرم نییە لە کوێم داناوە. باوک، زوو بڕۆ بیبینەوە، دەمەوێ بیبینم. جۆن، لام وابێ یەکێک لێی دزیوم. باوک، تۆ بە بێ شەرمیەوە درۆم لەگەڵدا دەکەی. تفەنگەکە شکاندووە، وا نەزانی ئاوا بە سووک و ئاسانی چاوپۆشی لەم ڕەفتارەت دەکەم. یەکێک لەو شتە خراپانەی کە ئێمە پێی تووڕە دەبین و ئیمان لە کەلەماندا نایەڵێ، درۆزنییە. پاشان زللەیەکی وەهای لە پاشکۆی منداڵەکەی دا کە جۆن تا ماوەیەکی زۆر هەر لە یادی نەدەچۆوە. ئەم دیمەن و گفتوگۆیە بە تەواوی بێ بەرهەم بوو. لە جیاتی ئەوەی باوکەکە ڕۆڵی پۆلیسێکی پشکێنەر ببینێ و لێکۆڵینەوە لەگەڵ منداڵەکەیدا بکا، زۆر باشتر بوو ئاوای بە جۆن بگۆتبایە. دەبینم کە تفەنگەکەت شکاندووە. پێم وا نییە لەوە زیاتر خۆی بگرتایە. زۆر بەداخەوەم. دەزانی ئەم تفەنگەم هەرزان نەکڕیوە؟ ڕەنگە منداڵەکە لەم گفتوگۆیەدا دەرسێکی گرانبەها وەربگرێ. بەو مانایەی لەوانەیە ئاوای بە خۆی بگوتبایە، باوکێکی وام هەیە بە باشی تێم دەگا. من دەتوانم سەربەستانە ئەو ڕووداوانەی بۆ باس بکەم کە بەسەرم دێن. دەبێ باشتر ئاگام لەو دیارییانە بێ کە پێم دەدا. پێشگیری لە ناڕاستی منداڵ. ڕێگای ئێمە بەرامبەر درۆزنی بە تەواوی ڕوون و ئاشکرایە. لەلایەک نابێ ڕۆڵی پشکینەر ببینین یان پێدابگرین لەسەر دانپیانانی منداڵ یان مێشی لێ بکەینە گامێش، لەلایەکی دیکەشەوە دەبێ سپی هەر بە سپی ببینین نەک بە ڕەش. کاتێک کە دەبینین منداڵێک بۆ ماوەیەک کتێبێکی لە کتێبخانەدا خواستووە و هێشتا نەیگەڕاندۆتەوە، نابێ ئاوای پێ بڵێین. ئایا کتێبەکەت گەڕاندۆتەوە بۆ کتێبخانە؟ ئایا دڵنیای؟ بۆچی کتێبەکەت نەداوەتەوە کتێبخانە و تاکو ئێستا لەسەر مێزەکەتە؟ لە جیاتی ئەم ڕستانە دەبێ ئاوای پێ بڵێین. دەبینم کە وادەی دانەوەی کتێبەکەت تێپەڕیوە. کاتێک کە قوتابخانە ئاگەدارمان دەکاتەوە کە منداڵەکەمان لە تاقیکردنەوەی بیرکاریدا کەوتووە، نابێ لێی بپرسین، ئایا لە تاقیکردنەوەی بیرکاریدا دەرچووی؟ دڵنیای؟ دڵنیابە ئەمجارە درۆی تۆ سەرناگرێ. قسەم لەگەڵ مامۆستاکەت کردووە، دەزانم بە شێوەیەکی شەرمەزارانە کەوتووی. لە جیاتی ئەمە، دەبێ بە شێوەیەکی ڕاستەوخۆ ئاوا بە منداڵ بڵێین. مامۆستای بیرکاری دەیگوت کە لە تاقیکردنەوەی بیرکاریدا کەوتووی. لەبەر تۆ زۆر ناڕەحەتین و دەمانەوێ بزانین بۆ یارمەتیدانت چ کارێکمان لەدەست دێ. بە کورتی، مەبەستمان ئەوەیە کە نابێ منداڵ هان بدەین بۆ بەرگری لەخۆکردن درۆ بکا یان بە ئانقەست زەمینە بۆ درۆزنی ئەو بڕەخسێنین. کاتێک کە منداڵێک درۆ دەکا، نابێ کاردانەوەی ئێمە پڕ بێ لە زیادەڕۆیی و درێژدادڕی، بەڵکو دەبێ لەسەر بناغەی ڕاستی و واقعییەت بنیات بنرێ. دەبێ تەنیا ئامانجی ئێمە ئەوە بێ لە منداڵ بگەیەنین کە هیچ پێویست ناکا درۆمان لەگەڵدا بکا. دزی. ئەوەندە نائاسایی نییە هەندێک کات منداڵان شتی وا بهێننەوە ماڵەوە کە هی ئەوان نییە. کاتێک کە دزی منداڵ ئاشکرا دەبێ، خاڵی گرینگ ئەوەیە کە لە بەرپاکردنی شەڕ و هەرا و ئامۆژگاری دوور و درێژ خۆمان بە دوور بگرین. ئێمە دەتوانین بەو پەڕی هێمنی و ئارامییەوە منداڵان بێنینەوە سەر ڕێگای ڕاست، بە جۆرێک کە بە هێمنی بەڵام بە ئاوازێکی پڕ لە مکوڕی پێیان بڵێین، ئەم ئۆتۆمبێڵە هی یەکێکی دیکەیە، بیدەرەوە خاوەنەکەی. ئەم تفەنگە هی تۆ نییە، هەرچی زووترە بیگەڕێنەوە بۆ خاوەنەکەی. کاتێک منداڵێک لە دوکانێک نوقڵێک دەدزێ و لە گیرفانی دەنێ، باشتر وایە کە بەبێ دەربڕینی توڕەیی ئاگاداری بکەینەوە. ئەو نوقڵەی خستە گیرفانی چەپت دەبێ لە جێگای خۆی دایبنێیەوە، هی ئێمە نییە. هەر کاتێک منداڵ پێ لەسەر ئەوە دابگرێ کە نوقڵەکەی نەبردووە، ئاماژە بە گیرفانی دەکەین و پێی دەڵێین، ئەم نوقڵەی کە لە نێو ئەم گیرفانەی تۆدایە هی دوکانەکەیە، خێرا لە شوێنی خۆی دایبنێوە. ئەگەر سەر لە نوێ خۆی لە فەرمانەکەی ئێمە بوارد، ئەو کات دەستە نوقڵەکە لە گیرفانی دەردێنین و پێی دەڵێین، پێم گوتی کە هی دوکانەکەیە و دەبێ لە جێگای خۆی دایبنێیتەوە. کاری هەڵە و نواندنی گونجاو. کاتێ دڵنیاین لەوەی کە کوڕەکەتان پارە لە جزدانەکەتان دەدزێ، نابێ پرسیاری لێ بکەین ئایا ئەم کارەی کردووە یان نا، بەڵکو باشترە ئاوای پێ بڵێین، تۆ لە جزدانەکەی من دۆلارێکت بردووە، بیخەرەوە شوێنی خۆی. پاش ئەوەی پارەکەی خستەوە نێو جزدانەکە، بە ئاوازێکی زۆر جددیانە ئاگاداری بکەوە، هەر کاتێک پارەت پێویست بوو، بە من بڵێ تاکو قسەی لەسەر بکەین. ئەگەر منداڵ نکۆڵی لە بردنی پارە کرد نابێ دەمەتەقەی لەگەڵدا بکرێ و یان سوور بین لەسەر دانپیانانی منداڵەکە بە هەڵەکەی خۆی، بەڵکو دەبێ تەنیا پێی بڵێین پارەکەت بردووە و بیخەرەوە شوێنی خۆی. دەبێ ئەم خاڵە هەمیشە لەبیر نەکرێ کە هەرگیز نابێ منداڵ بە دز یان درۆزن لە قەڵەم بدرێ. یان پێشبینی بکرێت کە سەرەنجام خۆی لە نێو ڕێزی خراپەکارانی زینداندا دەدۆزێتەوە. هەروا هیچ سوودی نییە کە بە منداڵ بگوترێ بۆ ئەم کارەت کرد. ڕەنگە بە خۆشی هۆیەکەی نەزانێ و فشاری ئێمە بۆ ناچارکردنی منداڵەکە تاکوو هۆی ڕەفتارەکەی بڵێ، تەنیا وای لێ دەکا پەنا بەرێتە بەر درۆیەکی دیکە. زۆر بەجێیە کەوا لە منداڵەکەتان بگەیەنن هەر کاتێ پێویستی بە پارە بوو لەگەڵ ئێوەدا قسە بکا، بۆ نموونە دەتوانرێ ئاوای پێ بگوترێ. زۆر بەداخەوەم کە بە منت نەگوتووە پارەت پێویستە، هەر کاتێک پێویستت بە پارە هەبوو وەرە بە من بڵێ تا قسەی لەسەر بکەین. ئەگەر منداڵەکەتان پێشوەخت ئاگادار کرابێتەوە کە نابێ دەست بۆ چێکە بە کرێمەکەی نێو بەفرگرەکە بەرێ و کەچی بە نهێنی چەند دانەیەکی لێ خواردبوون و پاشماوەی کرێمەکەش بەلایەکی جلەکانیەوە دیار بوو، نابێ پرسیاری لەم جۆرەی لێ بکرێ. ئایا کەس دەستی لە کێکە بە کرێمەکانی نێو بەفرگرەکە داوە؟ ئایا تۆ دەزانی کێ کێکە بە کرێمەکانی خواردووە؟ ئایا تۆ خواردووتە؟ دڵنیای تۆ دەستت بۆ نەبردووە؟ ئەم جۆرە پرسیارانە وا لە منداڵ دەکا کە پەنا بەرێتە بەر درۆ و بەم شێوەیەش تووڕەیی و ڕقی ئێمە توندتر دەکا. دەبێ هەمیشە لەم بارانەدا یاسای پەروەردە ئەوە بێ کاتێ کە پێشوەخت وڵامی پرسیارێک دەزانین، دەبێ واز لەم پرسیارانە بێنین. باشترە پێی بڵێین، ڕۆڵە گیان، لەگەڵ ئەوەی ئاگاداریشم کردبوویەوە کەچی کێکە بە کرێمەکانت هەر خواردووە. لەو کارەی تۆ زۆر ناڕەحەت و بەداخم. تەنها ئەم ڕستەیە خۆی لە خۆیدا لێدانێکی زۆر بەجێیە، چونکە جۆرێک هەستی پەشیمانی لە منداڵ پەیدا دەکا و پاڵی پێوە دەنێت تاکو بیر لە چاککردنەوەی ڕەفتاری خۆی بکاتەوە. فێرکردنی دابونەریت و ئەدەب بە توندوتیژی یان بە میهرەبانی. نمونە تایبەتەکان و نەریتە کۆمەڵایەتیەکان. داب و نەریت و ئەدەب و پەروەردە هەم تایبەتمەندی خودی مرۆیی و هەم شارەزاییەکی کۆمەڵایەتیە کە لە ڕێگای لاساییکردنەوەی دایک و باوکی بە ئەدەب و تەربیەت بەدەست دێن. بە شێوەیەکی گشتی لە هەموو هەڵ و مەرج و بارەکاندا دەبێ منداڵ بە خۆشڕوویی و میهرەبانیەوە فێری ئەدەب و تەربیەت بکرێ. لەگەڵ هەموو ئەمانەشدا زۆرن ئەو دایک و باوکانەی کە لەم ڕووەوە توندوتیژیان لە نەرمی و میهرەبانی پێ باشترە. کاتێک کە منداڵێک لەبیر دەکا بڵێ سوپاس، دایک و باوکی یەکسەر لەبەردەم خەڵکی تانەی لێ دەدەن کە منداڵێکی بێ تەربێتە. زۆربەی جار دەبینرێت دایک و باوکان لە نێو خەڵکیدا بەر لەوەی خۆیان خواحافیزی بکەن، بە خێرایی بە منداڵە بچووکەکەی خۆیان ئاگادار دەکەنەوە کە بڵێت خواحافیز. ڕۆبێرتی تەمەن شەش ساڵە دیارییەکی وەرگرتووە و بە هەستێکی وردبینانە و بە خۆشحاڵییەوە هەوڵ دەدا کارتۆنی دیارییەکە بکاتەوە تاکو بزانێ چی لە نێودایە. دایک. ڕۆبێرت، کارتۆنەکە مەکەرەوە، تێکی دەدەی. کاتێ دیاریت پێ دەبەخشن، دەبێ یەکسەر چی بڵێی؟ ڕۆبێرت، بە ئاوازێکی تووڕەوە، دەبێ بڵێین سوپاست دەکەم. دایک، ئێستا کوڕێکی چاکیت. دایکەکە دەیتوانی ئەم ئەرکە پەروەردەییە بە شێوەیەکی نەرمتر و کاریگەرییەکی زیاترەوە ئەنجام بدا. بۆ نموونە دەیتوانی ڕوو لە بەخشەری دیارییەکە بکا و ئاوای پێ بڵێ. پوورە پاتریشیا، زۆر سوپاست دەکەم بۆ ئەم دیارییە. زۆر جوانە. ئەگەر وای بگوتایە، ئەگەری ئەوە زۆر هەبوو کە ڕۆبێرتیش لاسایی دایکی بکاتەوە و سوپاسی پووری بکات. ئەگەر وای دابنێین سوپاسیشی نەکردبایە، دەبوایە پاشان کە خۆی و منداڵەکەی بە تەنیا دەمانەوە، مەسەلەکەی بە شێوەیەکی ناڕاستەوخۆ بە منداڵەکەی بگوتایە. بۆ نموونە دەبوایە ئاوای پێ بڵێ. دەبێ زۆر سوپاسی پوورە پاتریشا بکەین کە تۆی لە یاد بووە و ئەم دیارییە جوانەی بۆ هێناوی، وەرە با سوپاسنامەیەکی بۆ بنووسین. بەبێ شک ئەویش دڵخۆش دەبێ بەوەی کە ئێمە ئەومان لە یاد بووە. ئەگەرچی شێوەی پەروەردەکردن لە ئاگادارکردنەوەیەکی ڕاستەوخۆ دژوارترە، بەڵام لەگەڵ هەموو ئەمانەشدا کاریگەرییەکی زیاتر و باشتری هەیە. جوانییەکانی دابونەریتی ژیان هەرگیز لەگەڵ توندوتیژی ناگونجێ. کاتێ منداڵ قسەی گەورە ساڵان دەبڕێ، زۆربەی جار گەورە ساڵان بە تووڕەییەوە کاردانەوە لە بەرامبەر ئەم ڕەفتارەی منداڵان پیشان دەدەن. قسە مەکە! چەند جار پێم گوتووی کاتێ گەورە قسان دەکەن قسەکانیان مەبڕە. بێ ئاگا لەوەی کە ئەم جۆرە قسە بڕینانەی منداڵیش خۆی لە خۆیدا هەڵقوڵاوی بێ ئەدەبی و بێ تەربێتیە. بە شێوەیەکی گشتی دایک و باوکان هەرگیز نابێ لە فێرکردنی ئەدەبدا توندوتیژی لە هەمبەر منداڵەکانیاندا بنوێنن. ڕەنگە وا باشتر بێ بڵێن، لێگەڕێ با من قسەکەم تەواو بکەم نۆرەی تۆش دێ. ئەگەر بە منداڵ بڵێین تۆ ئەدەبت نییە، هەرگیز ئەم قسەیە منداڵەکە بەرەو ئاقاری ئەدەب و نەریت نابا. بە پێچەوانەوە، مەترسی ئەم قسەیە لەوەدایە کە ڕەنگە منداڵەکە ئەم هەڵسەنگاندن و بۆچوونەی ئێمە قبوڵ بکا و بەڕاستی خۆی بە منداڵێکی بێ ئەدەب بێتە بەرچاو و، کاتێکیش ئەم بڕوایە لە زەینیا ڕیشەی داکوتا، هەوڵ دەدا درێژە بە بێ تەربیەتی بدا. لەبەر ئەوەی بێ تەربیەتی کردن بۆ مرۆڤی بێ تەربیەت کارێکی ئاساییە. هاتوچۆکردنی ماڵی هاوڕێ و خزمان هەلێکی گونجاو و باشە تاکو بە هۆیەوە منداڵ فێری داب و نەریت و ئەدەب بکرێ. ئەم بینین و سەرلێدانانە. هەم بۆ دایک و باوک و هەم بۆ منداڵان ئاقڵانە و دڵخۆشکەرن و لە هەمان کاتیشدا هەواگۆڕینە. ئەم سەرگەرمی و هەواگۆڕییە لەو کاتەدا خۆشتر دەبێ کە لێپرسراویەتی ڕەوشت و ڕەفتاری منداڵ بخرێتە سەر شانی خودی منداڵ و خانەخوێیەکە. دەستێوەردانی ئێمە دەبێ تەنیا ئەوەندە بێ کە باس لە هەستەکانی منداڵەکە بکەین. منداڵ بەم شێوەیە فێری ئەوە دەبێ کە ئێمە حەز ناکەین لە ماڵی خەڵکانی دیکە لێپرسراوییان لەگەڵدا بکەین و بەم شێوەیە ڕەنگە بە خراپی سوود لەم تێبینیەی ئێمە وەربگرن و باشترین ڕێگا بۆ ڕووبەڕووبوونەوە لەگەڵ ئەم سوود وەرگرتنە خراپەی منداڵ ئەوەیە کە بە تەواوی خانەخوێ لە پاراستنی پرەنسیپی ماڵی خۆیدا سەربەست بکەین. کاتێ منداڵێک بە پێ دەچێتە سەر قەنەفەی پوورە ماری، لێبگەڕێین خودی پوورە ماری ڕوونی بکاتەوە کە ئایا دەکرێ بە پێ بچینە سەر قەنەفە یان نا. بە گشتی منداڵان زیاتر گوێ لە قسەکانی خەڵکانی دیکە دەگرن هەتا هی دایک و باوکیان. دایک کە بەم شێوەیە لە لێپرسراویەتی دەربازی دەبێ، دەتوانێ بە شێوەیەکی تایبەتی منداڵەکەی بە سنووری تەربیەتی دەرەوەی ماڵ ئاشنا بکا، بۆ نموونە دەتوانێ بە هێواشی بە گوێی منداڵەکەیدا بچرپێنێ. چیمان پێ دەکرێ تاکوو لە ماڵی پوورەماری ئەم شتانە ڕەچاو بکرێن؟ بەڵام ئەم شێوازە تەنیا ئەو کاتە دەتوانرێ بە باشی بەکار ببرێ کە پێشوەخت لە نێوان خانەخوێ و مێواندا هەماهەنگی دەربارەی سنووری لێپرسراویەتی هەر یەکێکیان باسی لێوە کرابێ و ڕێک کەوتبن. مافی خانەخوێیە کە داوا لە میوان بکا پرەنسیپەکانی ماڵەکەی ڕەچاو بکا و لەسەر مێوانیش پێویستە کە بە شێوەیەکی کاتی پەروەردەی منداڵ بداتە دەست خانەخوێ. دایک بە دەستێوەرنەدانی بەجێ یارمەتیەکی کاریگەری منداڵەکە دەدا بۆ ڕەچاوکردن و دەرککردنی ئەو هەلومەرجەی تێیدایە. بەشی چوارەم، لێپرسراویەتی و سەربەخۆیی، لێپرسراویەتی، کارەکانی ڕۆژانە و بەهاکان، ئامانجە پەسند و باشەکان و کارەکانی ڕۆژانە، بەرنامە نزیک و دوورەکان، لە شەڕەوە بۆ ئاشتی، لێپرسراویەتی، مافی ڕادەربڕین و هەڵبژاردن، خۆراک، جلوبەرگ، ئەرکی ماڵەوە، وانەکانی مۆسیقا، خەرجی ڕۆژانە واتە پارەی گیرفان، هاوڕێیان و هاوگەمەکان، بەخێوکردنی ئاژەڵە ماڵییەکان، ڕستەکان، هاندانی گیانی سەربەخۆیی. لێپرسراویەتی کارەکانی ڕۆژانە و بەهاکان. دایکان و باوکان بەردەوام هەوڵ دەدەن چەند ڕێگایەک بدۆزنەوە تاکو بەهۆیانەوە وا لە منداڵەکانیان بکەن هەست بە لێپرسراوی بکەن. لە زۆربەی ماڵەکاندا کارە ئاساییەکانی ڕۆژانە بە باشترین هۆکار دادەنێن تاکو بەهۆی ئەو کارانەوە منداڵ فێری ئەوە بکەن هەست بە لێپرسراوی بکا. بەتاڵکردنی ستڵی خاشاک و خۆڵی کۆکراوە و بڕینەوەی فریز لە ڕوانگەی زۆربەی باوکان لە فێرکردنی هەستی لێپرسراوێتی کوڕەکاندا کاریگەرییەکی فراوانی هەیە. هەروا ژمارەیەکی زۆری دایکان وا دەزانن کە بە هاندانی کچان بۆ قاپشۆری یان ڕێکخستنی پێخەف بناغەیەکی پتەویان لە فێرکردنی لێپرسراوێتی بنیات ناوە. لە ڕاستیدا ئەگەرچی کارە ئاساییەکانی ماڵەوە لە ڕووی پاراستنی ڕێکوپێکی و خۆشی ژیان زۆر گرینگە، لەگەڵ ئەمەشدا ڕەنگە لە پەیداکردنی هەستی بەرپرسیارێتی منداڵدا هیچ جۆرە شوێنەوارێکی نەبێ. بە پێچەوانەوە لە هەندێ ماڵدا ئەنجامدانی ئەرکەکانی ڕۆژانە دەبێتە هۆی پەیداکردنی کێشمەکێش و پێکداهەڵشاخانی بەردەوام. هەروا دەبێتە هۆی دروستکردنی تووڕەیی و ناڕەحەتی لە نێوان دایک و باوک و منداڵاندا. کاتێک فشاری توند دەخەینە سەر منداڵان بۆ ئەوەی لە ماڵەوە کارێکی پەسند ئەنجام بدەن، ڕەنگە بە پەیداکردنی هەستی گوێڕایەڵی و فەرمان جێبەجێکردن لە لای منداڵان و سوودوەرگرتن لە موبەق و حەوشەی پاک کۆتایی پێ بێ. بەڵام جگە لەمەش دوور نییە شوێنەوارێکی خراپ لە قاڵبڕێژی خوو و کەسایەتی ئەواندا هەبێ. ڕاستییەکەی ئەوەیە کە ناتوانرێ هەستی لێپرسراویەتی بە زۆر بسەپێنرێ. بەڵکو تەنیا دەبێ هەستی لێپرسراویەتی لە ناوەوەی مرۆڤدا چەکەرە بکا و بەهۆی وەدەستهێنانی بنەما بەهادارە ڕەوشتیەکانەوە لە ماڵەوە و لە کۆمەڵگادا پەروەردە بکرێ. ئەو لێپرسراویەتیەی کە لەسەر بناغەی بەهادار دانەڕێژرابێ، بینا نەکرابێ، دژە کۆمەڵ و ماڵشێوێنە. ئەندامانی زۆربەی ڕێکخراوە نهێنی و تاوانکارەکان بە شێوەیەکی زۆر سەرسوڕهێنەر لە هەمبەر یەکتری و دەستە و گرووپی خۆیاندا هەست بە لێپرسراوی دەکەن و وەفاداری پیشان دەدەن، زۆربەی جار فەرمانەکانی گەورەکانی خۆیان بە بەهای لەدەستدانی گیانی خۆیان موو بە موو جێبەجێ دەکەن. سەرچاوەکانی لێپرسراویەتی. کاتێک بەڕاستی بمانەوێ منداڵەکانمان خاوەنی هەستی لێپرسراویەتی بن، دەبێ هەوڵ بدەین ئەم هەست بە لێپرسراویەتی کردنە لە بنەما بەرز و بەنرخەکانی ڕەوشتەوە سەرچاوە بگرێ. دەتوانرێ هەندێ لەم بنەمایانە وەکوو ڕێزدانان بۆ ژیان و ڕووکردنە خێر و چاکەی مرۆیی ناو ببرێن. بە واتایەکی دیکە، دەبێ هەستکردن بە لێپرسراویەتی پشتبەستوو بێ بە ڕێزگرتن لە ژیان و ئازادی و گەڕان بە دوای خۆشبەختیدا. بە گشتی ئێمە مەسەلەی لێپرسراویەتی لە چوارچێوەیەکی تەواو و فراوان لەبەرچاو ناگرین، بەڵکو هەستی لێپرسراویەتی و هەروەها نەبوونیشی لە شتە هەستپێکراوەکاندا دەبینین. بۆ نموونە هەر لەگەڵ ئەوەی ژووری کاری منداڵێکمان بە شەپڕێوی بینی یان لە مەشقی پیانۆدا بە پێی پێویست پێش نەکەوتبێ یان هەستی گوێڕایەڵی لە جاران سستتر بێت، ڕەفتاری توندوتیژ بێتە بەر چاومان، ئەو ئەنجامە وەدەست دێنین کە هەستی لێپرسراویەتی تێدا نییە. لەگەڵ ئەمانەشدا ڕەنگە منداڵێک زۆر بە ئەدەب بێ و خۆی و ژوورەکەشی پاک و خاوێن ڕابگرێ و کار و بارەکانی خۆی بە وردی ئەنجام بدا، بەڵام ڕەنگە هەندێ بڕیاری وەها بدا کە دژی هەستی لێپرسراویەتی بێ. ئەم ڕاستیە بە تایبەت لەو منداڵانە جێ دەگرێ کە بەردەوام لە لایەن گەورەکانیانەوە ڕێنمایی دەکرێن و دەرفەتێکی کەمیان هەیە تاکو شتەکان لێک بکەنەوە یان بە دەروونی خۆیاندا بێنەوە. کاردانەوەی سۆزی دەروونی منداڵ لە بەرامبەر فەرمانەکانی ئێمەدا هۆکارێکی بێ ئەملاوئەولایە بۆ تاقیکردنەوەی ئەنجامی پەروەردە و فێرکردنەکانی ئێمە. ناتوانرێ بنەما ڕەوشتیە بەهادارەکان بە شێوەیەکی ڕاستەوخۆ فێری منداڵ بکرێ، بەڵکو منداڵ ئەم بنەمایانە تەنها لە ڕێگای لاساییکردنەوە و ڕۆیشتن لەسەر ڕێگەی ئەو کەسانەوە فێر دەبێ کە جێگای خۆشەویستی و ڕێزی ئەو بن. بەم شێوەیە مەسەلەی هەستی لێپرسراوێتی منداڵان بەرەو ڕووی دایک و باوک دەبێتەوە یان بە واتایەکی دیکە نموونە و نەخشەی هەستی لێپرسراویەتی خوازی منداڵان ئەو بنەما ڕەوشتی و بەهایانەیە کە دایک و باوکان لە کاتی پەروەردەکردن و فێرکردندا پیشانی منداڵەکانیانی دەدەن. ئێستا ئەو مەسەلەی کە دەبێ لەم ڕووەوە لەبەرچاو بگیرێ بەم شێوەی لێ دێ، ئایا ڕێگا و کاردانەوەیەکی ڕاشکاو و دیاریکراو هەیە کە بتوانێ لە دەروونی منداڵەکانماندا هەست بە لێپرسراویەتیکردنێکی گونجاو و پەسند هەوێن بکا؟ هەوڵ دەدەین لە بەشەکانی داهاتوودا بە شێوەیەکی دەروونناسی وڵامی ئەم پرسیارانە بدەینەوە. ئامانجە پەسند و باشەکان و کارەکانی ڕۆژانە. دەرکەوتنی هەستی لێپرسراویەتی لە لای منداڵان لە کردار و کارزانی دایک و باوکانەوە هەڵدەقوڵێ. ڕێگاکان بە تایبەت حەز و ویستی دایک و باوک بۆ سەربەستکردنی منداڵان لە درککردن بە گشت هەستەکانی خۆیان هەڵدەقوڵێ. کارزانیش زیاتر شارەزایی دایک و باوکانە لە ڕێنماییەکی پەسندی ئەو هەستانە بۆ دەرکەوتنی لە دەروونی منداڵەکان. ئاشکرایە کە گرفتەکانی سەرڕێی ئەم دوو مەرجە لە ئەندازە بەدەرن. سەرەتا ئەوەیە کە دایک و باوکان و مامۆستایانی خۆمان بەپێی پێویست ئێمەیان ئامادە نەکردووە ڕووبەڕووی سۆزەکانی خۆمان ببینەوە. چونکە خۆشیان کەمتر توانیویانە لە بەرامبەر هەستە توندەکاندا خۆیان ڕابگرن. هەر کاتێ ڕووبەڕووی سۆزەکانی منداڵانی خۆیان دەبوونەوە، هەوڵیان دەدا ئەم سۆزانە لەبەرچاو نەگرن یان سەرکوت و پێماڵیان بکەن و بەردەوام پەنایان دەبردە بەر هێنانەوەی هەندێ ڕستەی لەم جۆرە کە هیچ کاریگەری و شوێنەوارێکی بەسەر بارودۆخەکاندا نەبوو. بۆ نکۆڵیکردن لە سۆزەکان گوتوویانە، تۆ خۆشت نازانی چ قسەیەکی هەڵە دەکەی. بڕوای تەواوم هەیە کە لە قوڵایی دڵتەوە هەست دەکەی کە برا بچووکەکەت خۆش دەوێت. بۆ سەرکوتکردنی سۆزەکان، ئەگەر جارێکی دیکە وشەی لێی بێزارم لە دەمت بێتە دەرەوە، دڵنیابە زمانت دەبڕم. هەرگیز نابێ منداڵ هەستێکی وای هەبێ. بچووککردنەوەی سۆزەکان. تۆ لە دڵەوە ڕقت لە برا بچووکەکەت نابێتەوە، ڕەنگە زۆرت خۆش نەوێ، دەبێ لەو هەستانە گەورەتر بی. ئەو دایک و باوکانەی ئەم جۆرە قسانە دەکەن، نازانن کە سۆزەکان وەکوو ڕووبارەکان وان و کەس ناتوانێ بیانوەستێنێ، بەڵکو تەنیا دەتوانرێ لە ڕێ لابدرێن. هەست و سۆزە بەهێز و توندەکان هەر وەکوو ئاوی ڕووباری میسیسپی حاشاهەڵنەگرە و بە ئامۆژگاری و قسەی لۆژیکی ئارام نابێتەوە و هەوڵدان بۆ لەبەرچاونەگرتنیان واتە گومڕاکردن و لەناوبردن و خراپە لەگەڵ کردنیان. بە پێچەوانەوە دەبێ بوونیان لەبەرچاو بگیرێ و بە ئەقڵ و تەگبیرەوە بەرەو شوێن و لایەنە کەم مەترسییەکانیان ببەین. ئەگەر بە باشی بەڕێوە ببردرێن، ڕەنگە هەر وەکوو خۆری ژیان نوقمی ڕووناکی و بەختەوەریمان بکەن. ئەوانە ئامانجی بەرزن، وەلێ مەسەلەی سەرەکی جارێ هەر وەکوو خۆی دەمێنێتەوە. دەبێ بۆ پڕکردنەوەی درزی نێوان ئامانجە پەسندەکان و کارەکانی ڕۆژانە چ هەنگاوێک بهاوێژین؟ دەبێ لە کوێوە دەست پێ بکەین؟ بەرنامە نزیک و دوورەکان. بۆ دروستکردنی هەستی لێپرسراویەتی لە منداڵاندا، دەبێت چەند بەرنامەیەکی وا لەبەرچاو بگرین کە ئاوێتەیەک بن لە هەوڵ و تێکۆشانی هەنووکەیی، لە هەمان کاتیشدا تێکۆشانێکی بەردەوام بێ بۆ داهاتوو. دەبێ بەر لە هەموو شتێک گرینگییەکی خێرا بەو خاڵە بدەین کە پەروەردەکردنی خووڕەوشتی منداڵ پابەندییەکی تەواوی بە پەیوەندیی ئێمە و منداڵەکانمانەوە هەیە. ناتوانرێت تایبەتمەندییە خوویی و کەسایەتییەکان بە قسە و ئامۆژگاری بۆ منداڵان بگوازرێتەوە. بەڵکو دەبێ بە کردار ئەم تایبەتمەندییەیان پێ پیشان بدەین. کەوایە هەنگاوی یەکەم لە دانانی بەرنامەیەکی دوور و درێژ بۆ دروستکردنی هەستی لێپرسراویەتی لە منداڵاندا ئەوەیە کە بڕیار و نەخشەیەکی ڕاستەقینە بۆ نواندنی حەز و ئارەزوو و گرنگیپێدانێکی تەواو بە بیر و هەستە دەروونییەکانی منداڵ دابڕێژین. نەک تەنیا لەبەر ڕوخسارە دەرەکیەکانی یاخیبوون و نافەرمانی منداڵ نیگەران بین. بەڵام چۆن دەتوانین لە چۆنیەتی بیر و هەستە دەروونیەکانی منداڵان ئاگادار بین؟ منداڵان خۆیان بۆ کردنەوەی دەروازەی زەینیان کلیلە پێویستەکان دەخەنە بەردەستی ئێمە. بەو مانایەی کە تا ڕاددەیەک هەستەکانی ئەوان لە قسە و ئاوازی گوفتار و جووڵە و ڕەفتاریان ڕەنگ دەداتەوە. بۆ پەیبردن بەم بیر و هەستە دەروونیانەش دەبێ دروشمی ئێمە ئەوە بێ. لێگەڕێ هەست بە حەزە دەروونیەکان و هەستەکانی بکەم، لێگەڕێ بۆی بسەلمێنم کە درک بە هەستەکانی دەکەم. لێبگەڕێ ئەم زانیارییە بەبێ ڕەخنە و بەبێ ڕووشکێنی بە منداڵەکە بدەم. کاتێک کە منداڵ بە خامۆشی یان بە نێوچەوانێکی گرژەوە لە قوتابخانەوە بۆ ماڵ دەگەڕێتەوە، یەکسەر لە چۆنیەتی هەنگاو هەڵێنانیەوە درک بەوە دەکەین کە ڕووداوێکی ناخۆشی بەسەر هاتووە. بە پەیڕەوکردنی ئەو دروشمەی کە لەسەرەوە بۆ خۆمان دیاریمان کرد، نابێ بە شێوەیەکی ڕەخنەگرانە مامەڵەی لەگەڵدا بکەین و ڕستەی لەم جۆرە بەکاربێنین، بۆچی ئاوا مرچومۆنی؟ یان ئەمە چ قیافەیەکە کە بە خۆت گرتووە؟ یان چی ڕوویداوە لە هاوڕێکەت تۆراوی؟ یان دیسان چ کەتنێکی تازەت کردووە؟ یان بڵێ بزانم ئەمڕۆ چی بووە؟ لەبەرئەوەی کە ئێمە گرنگی بە کاردانەوە دەروونییەکانی منداڵ دەدەین، دەبێ لەو لێکدانەوانە بەدوور بکەوینەوە کە تەنها دڵڕەنجان و تووڕەیی دروست دەکەن. نابێ لەوە زیاتر برینی بکولێنینەوە، بە پێچەوانەوە دەبێ باوک یان دایک بە یەکێک لەم ڕستانەی خوارەوە هاوسۆزی و هاودەردی خۆی بۆ منداڵەکەی دەرببڕێ. دەڵێی ڕووداوێکی ناخۆشت بەسەر هاتووە؟ یان دەڵێی ئەمڕۆ بە خۆشیت ڕانەبواردووە؟ یان وا پێدەچێ ڕۆژێکی سەختت بەسەر بردبێ؟ یان پێدەچێ کەسێک ناڕەحەتی کردبیت؟ ئەم جۆرە ڕستانە بە نۆرەی خۆیان لەم پرسیارانەی خوارەوە باشترە، چی بووە؟ بڵێ بزانم چ ڕووداوێک ڕوویداوە؟ پرسیارەکانی دوایی پشکێنەرانەن، لە کاتێکدا ڕستەکانی سەرووتر نیشانەی هاوغەمی و درککردنی سۆزە دەروونییەکانی منداڵە. هەرگیز ناتوانرێ ئەم ڕاستیە پەردەبۆش بکرێ کە منداڵ هەمیشە تایبەتمەندییە ڕەوشتیەکانی خۆی لەو ژینگەیە وەردەگرێ کە تیایدا دەژی. ئەگەر لە شوێنێکدا بژی کە لەسەر بناغەی ڕەخنەگرتن دامەزرابێ، فێری هەستی لێپرسینەوە نابێ، بەڵکو بە پێچەوانەوە فێری ئەوە دەبێ کە چۆن ڕەخنە لە خۆی بگرێ و عەیب لە خەڵکیدا بدۆزێتەوە و فێری ئەوە دەبێ کە لە دادوەری و حوکمدانەکانی خۆی بە شک و گومان بێ و لێهاتوویی خۆی بە کەم بگرێ و ئەوەندەش بڕوا بە بۆچوونەکانی کەسانی دیکە نەکا و لە هەمووشیان خراپتر ئەوەیە کە فێر دەبێت چۆن لە ژینگەیەکی پڕ لە سەرزەنشت و عەیب گرتندا بژیت. لە شەڕەوە بۆ ئاشتی. ئەو دایک و باوکانەی سەبارەت بە کاروباری ماڵەوە و بەرپرسیارییەکان لەگەڵ منداڵەکانی خۆیاندا لە شەڕێکی ئاشکرا یان نهێنیدان، دەبێ دان بەو ڕاستیەدا بنێن کە هەرگیز لەو شەڕەدا سەرکەوتن وەدەست ناهێنن. منداڵان بۆ بەرگریکردن توانای دانبەخۆداگرتنیان زۆر لە ئێمە زیاترە. گریمان کە ئێمە لە شەڕێکدا سەربکەوین و لە سەپاندنی ویستی خۆمان بەسەر ئەوان سەرکەوتن بەدەست بێنین. ڕەنگە بۆ تۆڵەسەندنەوە دەست بە هەڵچوون و خراپەکاری بکەن یان ناڕەحەت و بێ ئیرادە ڕابێن. بۆ سەرکەوتن بەسەر منداڵاندا تەنها یەک ڕێگا هەیە ئەویش بریتیە لەوەی دەستت بە دڵی ڕابگە. لە سەرەتادا ئەم مەسەلەیە نەکردەیی دێتە بەرچاو، بەڵام لە ڕاستیدا کارێکی دژوارە و دەتوانین بە دانبەخۆداگرتن و توندوتۆڵی بە باشی جێبەجێی بکەین. دایک و باوکان بەم هۆکارانەی خوارەوە دەتوانن گۆڕانکاری پەسند و گونجاو لە منداڵاندا دروست بکەن. یەکەم، بە دڵسۆزی. کاتێ منداڵان هەست بکەن دایک و باوک گرنگی بە هەست و بیریان نادەن، دڵڕەنجاو و ناڕەحەت دەبن و لەم گرنگی پێنەدانە ئەو ئەنجامەوە دەست دێنن کە بۆچوونەکانیان پێنەگەیشتوو و دەبەنگانەیە و خۆشیان شایەنی گرنگی پێدان و خۆشەویستی نین. ئەو باوک یان دایکەی بە وردی گوێ لە قسەکانی منداڵەکەی دەگرێ بۆی دەسەلمێنێ کە بۆچوونەکانی بەنرخە و بۆ خۆشی شایەنی گرنگی پێدان و ڕێزگرتنە. هەر کە منداڵ هەست بەو جۆرە گرنگی پێدان و ڕێزلێنانە بکا، هەست دەکا کەسایەتیکی بەرزی هەیە. ئەمەش بڕوا بەخۆبوونی دەبزوێ و هەتا بە شێوەیەکی کاریگەرتر لەگەڵ جیهانی ڕووداوەکان و خەڵکی دیکەدا ڕووبەڕوو بێتەوە. پێشگیریکردن لە هێشووەکانی تووڕەیی. دەبێ دایکان و باوکان زۆر بە توندی خۆیان لەو ڕەخنە و لێکدانەوانە بە دوور بخەنەوە کە دەبنە هۆی دروستبوونی تووڕەیی و ڕەنجان و هەتا بکرێ خۆیان لە بەکارهێنانی ئەم هۆکارانەی خوارەوە بپارێزن، سووککردن، تۆ مایەی سەرشۆڕی قوتابخانەکەت و بەدبەختی بنەماڵەکەتی، جنێودان، دەبەنگ، بێ شعور، کەری بەستەزمان. پێشبینی. تۆ لە کۆتاییدا دەبیتە حەمباڵ، چارەنووست بەدبەختییە، ئاخیرەکەی تۆ لە زینداندا دەمری. هەڕەشەکردن، ئەگەر دەست لەم کارە هەڵنەگری، باسی پارەی ڕۆژانەت مەکە. تۆمەتبارکردن، تۆ هەمیشە و بەر لە هەمووان دەست بە نانەوەی شەڕ و ئاژاوە دەکەی. سەپاندنی گەورەیی، تۆ لە هیچ ناگەی، هەر قسە مەکە، لێگەڕێ من چارەنووست دیاری بکەم. دەربڕینی بیر و بۆچوونی خۆت بەبێ هێرشکردن، ئەگەر دایک و باوکان لە کاتە دژوارەکاندا بە هەر شێوەیەک هەست و بیری خۆیان بەبێ سنوور بەزاندنی کەسایەتی منداڵ و بە ڕاستی ڕابگەیەنن، کاریگەری و شوێنەوارێکی فراوانیان لە ڕاستکردنەوە و چاککردنەوەی سەرسەختی و سەرپێچی منداڵدا دەبێ. چاو بە بەشی دووەمدا بخشێنەوە. هەر لەگەڵ ئەوەی دایک و باوکان بە دڵسۆزی و وردییەوە گوێ لە قسەکانی منداڵەکانیان بگرن و بەبێ سست و سووککردن ڕاوبۆچوون و هەستەکانی خۆیان دەرببڕن، یەکسەر وەرچەرخان و گۆڕانکارییەک لە بیرەکانی منداڵدا دێتە دی و پاش ئەم گوێگرتنە کەش و هەوایەکی پڕ لە هۆگری و خۆشەویستی پەیدا دەبێ. منداڵ لە دایک و باوکی نزیکتر دەبێتەوە و شوێنەواری گونجان و ئەدەب و هاوبیری، هاودەنگی بە شێوەیەکی هەستپێکراو لە منداڵدا بەدیار دەکەوێ. ئاساییە کە ئەم گۆڕان و وەرچەرخانە یەکسەر پەیدا نەبێ، وەلێ بەرەبەرە گۆڕانکاری لە بڕوای منداڵدا پەیدا دەکا. دایکان و باوکان بە گرتنەبەری ئەم ڕێگا نوێیە لە هەلومەرجی فێرکردنی هەستی لێپرسراوێتی منداڵان چەند هەنگاوێکی مەزن دەنێن، وەلێ بە تەنیا سەرمەشقی بەس نییە. منداڵان بە هەوڵ و ئەزموونەکانی خودی خۆیان زیاتر گیانی لێپرسراوێتی بەهێز دەکەن و کاتێ دایک و باوک بەهۆی سەرمەشق بوونیانەوە ڕێگا و کەشوهەوایەکی گونجاو بۆ فێرکردن پەیدا بکەن، ئەزموونی خودی منداڵەکە بە شێوەیەک پایەی ئەم فێرکردنە پتەو دەکا کە بەرە بەرە دەبێتە بەشێک لە خووی منداڵ. لەبەر ئەوەی خاڵی زۆر گرینگ ئەوەیە دەستنیشانی ئەوە بکەین کە لە قۆناغە جۆراوجۆرەکانی گەشەکردنی منداڵدا دەبێت جۆرە لێپرسراویەتێکی فێر بکەین. لێپرسراویەتی مافی ڕادەربڕین و هەڵبژاردن. کاتێ منداڵان لە دایک دەبن هەستی لێپرسراویەتیان لەگەڵدا لە دایک نابێ، هەروەها ئەم هەستە لە خۆیەوە و لە تەمەنێکی دیاریکراودا بەدەست نایێ. هەستی لێپرسراویەتی وەکو هونەری پیانۆ ژەنین بەرە بەرە و بە درێژایی ساڵانێکی دوور و درێژ وەدەست دێ و پێویستی بە ڕاهێنانی ڕۆژانە هەیە لە دەربڕینی دادوەری و هەڵبژاردنی ڕێگاچارەسەرێکی وا کە لەگەڵ تەمەن و هێزی تێگەیشتندا بگونجێ. خۆپاراستن لە پێکداهەڵشاخان و چوارچێوەی دەسەڵاتی لێپرسراوێتی. لەوانەیە فێرکردنی هەستی لێپرسراوێتی لە هەمان ساڵە سەرەتاکانی تەمەنی منداڵەوە دەست پێ بکە. بە بەخشینی مافی ڕادەربڕین و هەڵبژاردن دەربارەی مەسەلە پەیوەنددارەکانی تایبەت بە خۆی، هەستی لێپرسراوێتیی منداڵ گەشە دەکا. بەڵام لێرەدا دەبێ بە تەواوی جیاوازی نێوان ڕادەربڕین و هەڵبژاردن بکرێ. لە هەندێ باردا لێپرسراوێتی بە تەواوی لەسەر شانی منداڵانە و لەم کاتە خودی منداڵە کە دەبێ مافی هەڵبژاردنی هەبێ. لە هەندێ باری دیکەدا لێپرسراوێتی چاودێری سوود و قازانج و سەلامەتی منداڵ بە تەواوی لەسەر شانی ئێمەیە. لە دوا باردا دەبێ منداڵ تەنیا یەک مافی ڕادەربڕینی هەبێ نەوەک مافی هەڵبژاردن. ئەوە ئێمەین کە دەبێ لە جیات ئەو هەڵبژێرین و لە هەمان کاتیشدا دەبێ یارمەتی منداڵ بدەین بۆ پەسندکردنی ئەو ڕێگاچارەی کە ناڕەزایی پیشاندان قبوڵ ناکا. ئەوەی ئێستا گرینگییەکی گەورە وەدەست دێنێ، لێککردنەوەی ئەو دوو لایەنەی لێپرسراوێتییە. مۆڵەت بدەن چوارچێوەی ئەو دەسەڵاتە دەستکردانە بەیەکەوە هەڵسەنگێنین کە پێکداهەڵشاخان و کێشمەکێش لە نێوان دایک و باوک لە لایەک و منداڵەکان لە لایەکی دیکەوە زیاد دەکەن. خۆراک. تەنانەت دەتوانرێ پرسیار لە منداڵی دووساڵانیش بکرێ کە ئایا حەزی لە نیو پەرداخە شیرە یان پەرداخێکی پڕ. دەتوانرێ منداڵێکی چوارساڵانە لە خواردنی پارچە سێوێک یان سێوێکی تەواو سەربەست بکرێ. هەروا منداڵێکی شەش ساڵەش دەتوانێ بڕیار بدا کە ئایا حەزی لە هێلکەی نیوە کوڵاوە یان تەواو کوڵاو. دەبێ منداڵان لە بەردەم باری جۆراوجۆر دابنرێن تاکو خۆیان بتوانن بە ئارەزووی خۆیان هەڵبژێرن. دەبێ دایک و باوک ئەم مەسەلانە دیاری بکەن و منداڵانیش هەڵبژێرن. نابێ لە منداڵێک بپرسرێ حەز دەکەی بەیانیان چ بخۆی؟ باشترە لێی بپرسی ئایا حەزت لە هێلکەی کوڵاوە یان هێلکە و ڕۆن؟ یان شیری گەرمت دەوێ یان شیری سارد؟ ئایا حەزت لە چایە یان قاوە؟ دەبێ دایک و باوک بەردەوام ئەم خاڵەیان لەبەرچاو بێ کە منداڵ بەرامبەر هەندێ مەسەلەی پەیوەنددار خۆی لێپرسراوە. ئەو فەرمانبەرێکی جێبەجێکار نییە بەڵکو لەو بڕیارانەدا هاوبەشە کەوا ژیانی قاڵب ڕێژ دەکەن. دەبێ منداڵ لە شێوازی مامەڵەکردنی دایک و باوکی پەیامێکی ڕۆشن و ڕاشکاو هەڵبهێنجێ. بۆ نموونە ئێمە بۆ تۆ هەم چامان ئامادە کردووە و هەم شیر و هێلکە، ئێستاش لەسەر تۆیە کە هەڵبژێری. زۆربەی جار کێشمەکێش دەربارەی خواردن بەهۆی ئەو دایکانەوە پەیدا دەبێ کە زیاد لە ئەندازە دەست دەخەنە نێو حەز و ئارەزووی کەسی منداڵانیان. بۆ نموونە ئەم جۆرە دایکانە فشار دەخەنە سەر منداڵەکانیان کە هەندێ سەوزە بخۆن، زۆربەی جاریش بەبێ هیچ بەڵگەیەکی زانستی وتار و ئامۆژگاری بۆ منداڵەکانیان دەدەن کە کامە سەوزە لە سەوزەکانی دیکە بۆ فڵانە ئەندامی لەش سوودمەندترە. باشترە دایکان دەربارەی خواردن حەزی کەسی خۆیان بەکار نێنن، بەڵکو دەبێ خواردنی جۆراوجۆر و باش بۆ منداڵەکانیان ئامادە بکەن و هەڵبژاردنی جۆری خواردن و ڕێژەی کەم و زۆری خۆراکەکەش بە تەواوی بخەنە سەر شانی منداڵ. بە مەرجێک لە ڕووی تەندروستیەوە زیانی نەبێ. بە شێوەیەکی گشتی دەبێ بگوترێ کە خۆراک خواردن لە چوارچێوەی لێپرسراویەتیە. جلوبەرگ، لە کڕینی جلوبەرگ بۆ منداڵان، لێپرسراویەتی دایک و باوک لە چوارچێوەی دەستنیشانکردنی سنووری پێویستی ئەوان و دابینکردنی گوژمەی جلەکەدایە. بۆ نموونە، کاتێ کە دەچینە لای بەرگدروو دەتوانین چەند جۆرە جلوبەرگێکی وا هەڵبژێرین کە لە ڕووی نرخەوە لە یەک ئاستدا بن و پیشانی منداڵانی بدەین تاکوو بە پێی ئارەزووی خۆیان هەڵبژێرن. بەم شێوەیە تەنانەت منداڵێکی. شەش ساڵەش دەتوانێ لە نێوان ئەو جۆرانەی کە ئێمە پەسندمان کردووە سەربەست بێت و مافی هەڵبژاردنی هەبێ. لە زۆربەی خانەوادەکاندا منداڵان لە کڕینی جلوبەرگی خۆیاندا هیچ جۆرە شارەزاییەک وەدەست ناهێنن و ئەم جۆرە منداڵانە لە کاتی پێگەیشتندا بەبێ یارمەتی و لێپرسراویەتی ژن یان دایکیان ناتوانن یەک قاتە پۆشاک بۆ خۆیان هەڵبژێرن. بەتایبەت بۆ منداڵانی گەورەتر دەبێ هەمیشە ئەم ئازادی و دەرفەتە هەبێ کە هەتا بکرێ جلوبەرگی هاوشێوەی جلوبەرگی هاوڕێیانیان هەڵبژێرن. کەواتە کاتێ گشت قوتابیانی پۆلێک جلوبەرگی شینیان لەبەردا بێ، ئەگەر منداڵێک ناچار بکەین بە جلوبەرگی ڕەشەوە لە پۆلەکە ئامادە بێ، بەبێ هیچ هۆیەک منداڵەکە دەخەینە بەر نەشتەری گاڵتەپێکردنی هاوپۆلەکانی. دەبێ هەمیشە دایک و باوک ڕەچاوی ئەوە بکەن کە جلوبەرگ و پێڵاوی منداڵەکانیان لەگەڵ جلوبەرگ و پێڵاوی دۆست و هاوپۆلانی زۆر جیاواز نەبێ. ئەرکەکانی ماڵەوە. دەبێ دایک و باوکان لە هەمان ساڵی یەکەمی خوێندنی منداڵانی خۆیان ئاگایان لەو خاڵە بێ کە ئەرکەکانی ماڵەوە لە چوارچێوەی لێپرسراویەتی منداڵ و مامۆستاکەیەتی. نابێ دایک و باوک هەرگیز لە پێناو ئەرکی ماڵەوە منداڵانیان سەرزەنشت بکەن، تەنیا لەو کاتەدا نەبێ کە منداڵ خۆی داوامان لێ دەکا. نابێ هیچ کاتێک دەست بخەینە نێو ئەرکی قوتابخانەیەوە. کاتێ دایک یان باوک لێپرسراویەتی ئەرکی قوتابخانەی منداڵەکەی لە ئەستۆ گرت، منداڵ ناڕەزایی پیشان نادا و بەرە بەرە لەسەر ئەم دەست تێوەردان و یارمەتیە ڕادێ کە دواتر دایک و باوکان ناتوانن بە ئاسانی لێی دەرباز بن و ڕەنگە ئەرکەکانی قوتابخانە لە دەست منداڵدا ببنە چەکێک بۆ سوودوەرگرتنی خراپ و وەرگرتنی ئیمتیازات لە دایک و باوکی. هەر کاتێ دایکان و باوکان لە ماڵەوە پەیوەندی و ئاوڕ لێدانەوەیەکی کەمتریان بەرامبەر بە وردەکارییەکانی ئەرکە قوتابخانەییەکانی منداڵانیان پیشان بدەن و بەو پەڕی ڕوونی و بڕوا بەخۆبوونەوە بەوان بڵێن ئەرکی قوتابخانە تایبەتە بە خۆت، لە ڕووداوە ناپەسند و تووڕەبوونەکانی نێو ماڵ کەم دەبێتەوە و لە جیاتی ئەوە جموجۆڵ و ئاسوودەیی خانەوادەیی زیاتر دەبێ. بەتایبەت لە ساڵەکانی یەکەمی خوێندنی منداڵدا نابێ دەربارەی بەها و گرنگی ئەرکەکانی ماڵەوە زێدەڕۆیی بکرێ. ئەمڕۆ لە زۆربەی فێرگە نموونەییەکاندا ئەرکی ماڵەوە بە منداڵان نادەن. دیارە قوتابیانی ئەو جۆرە فێرگانە هیچ پاشکەوتنێکیان نییە بە بەراورد لەگەڵ ئەو قوتابیە شەش حەوت ساڵەیەی کە بۆ جێبەجێکردنی ئەرکی قوتابخانە لە ماڵەوەدا فشار دەخاتە سەر مێشکی خۆی. بەهای سەرەکی ئەرکی ماڵەوە ئەوەیە کە هەل بۆ منداڵ دەڕەخسێنێ بەپێی سەلیقە و ئارەزووی خۆی کار بکا، بۆ ئەوەی هێدمە بەم بەهایە نەگەیەنرێ دەبێ ئەرکی ماڵەوە لەگەڵ توانای ئامادەیی منداڵدا بگونجێ. بە شێوەیەک کە بتوانێ بەبێ کۆمەک و دەستێوەردانی خەڵکانی دیکە ئەنجامی بدا. ڕەنگە یارمەتیدانی ڕاستەوخۆ تەنیا ئەو بیرە بخاتە مێشکی منداڵەوە کە بە تەنیا و بەبێ یارمەتی خەڵکانی دیکە هیچی لە دەست نایە. لە کاتێکدا ڕەنگە هەندێ کات یارمەتی ناڕاستەوخۆ کاریگەری هەبێ. بۆ نموونە، دەبێ لەوە دڵنیا بین کە منداڵ دەتوانێ لە شوێنێکی ئارامدا کار بکا و مێز و کورسییەکەی باش بێ و ئەو کتێب و سەرچاوە بەسوودانە وەربگرێ کە بۆ ئەنجامدانی ئەرکەکانی پێویستن. هەروا دەبێ بۆ ئەنجامدانی ئەرکەکانی بە پێی وەرزە جۆراوجۆرەکان لە هەڵبژاردنی گونجاوترین شوێن و کات کۆمەکی منداڵ بکرێ. ئاساییە لە پاش نیوەڕۆکانی بەهار یان پاییز کە هەوا مامناوەندییە، سەرەتا خەیاڵی منداڵ دەچێتە سەر گەمە و یاری، پاشان ئەرکی قوتابخانەی، لە کاتێکدا لە ڕۆژە ساردەکانی زستاندا ئەرکی قوتابخانە لە ڕوانگەی ئەوەوە گرینگترە لە تەمەشاکردنی بەرنامەکانی تەلەفزیۆن. زۆربەی منداڵان لە کاتی ئەنجامدانی ئەرکەکانی قوتابخانەدا حەز دەکەن لە نزیک کەسێکی گەورە دابنیشن. ڕەنگە لەم جۆرە کاتانەدا بتوانرێ مۆڵەت بە منداڵ بدرێ سوود لە مێزی موباق یان ژووری نانخواردن وەربگرێ. لەگەڵ هەموو ئەمانەشدا نابێ دەربارەی شێوەی دانیشتن و پاک و خاوێنی و شێوەی دانانی کەرستەکانی کارپێکردن لەگەڵ منداڵدا دەمەتەقێ بکرێ. هەندێ منداڵ کاتێ نووکە قەڵەمێک دەجوون و سەریان دەخورێنن و کورسی دەجولێنن باشتر کار دەکەن، کاتێ ئێمە لەم بارەیەوە ڕاوبۆچوونی خۆمان پیشان بدەین و ڕەخنەیان لێ بگرین زیاتر دڵیان دەڕەنجێ و چاڵاکی زەینیان کوێرتر دەبێ. نابێ بەرپرسیاری جۆراوجۆر و هەڵە لێگرتن کاری منداڵان تێک بدا. تاکە دەستێوەردانی ئێمە دەبێ لە چوارچێوەی دڵدانەوە و بەهێزکردنی متمانە بەخۆبوونی منداڵەکە بێ. دەبێ لە هەموو جۆرە کۆمەک و ئەمر پێکردنێک دوور بکەوینەوە. ڕەنگە لە هەندێ حاڵەتدا بۆ ڕۆشنکردنەوەی خاڵێک یان ڕاڤەکردنی ڕستەیەک هاوکاری بکەین، بەڵام دەبێ خۆمان لە ڕادەربڕینی جۆراوجۆر بپارێزین و ئەم جۆرە ڕستانە بە زارماندا نەیەن. ئەگەر زەین کوێر نەبای، ئەو ئەرکەت بە ئاسانی ئەنجام دەدا. ئەگەر بە باشی گوێت لە مامۆستاکەت بگرتایە، ئەرکەکەت بە باشی ئەنجام دەدا. دەبێ بە میهرەبانی و خۆشەویستییەوە یارمەتی منداڵ بدەین و بە شێوەیەکی گشتی دەبێ زیاتر گوێ بگرین، نەک وتاری پڕ لە ئامۆژگاری بۆ بدەین. ئێمە ڕێگاکە دەستنیشان دەکەین، وەلێ ڕێبوارەکە لە گەیشتن بە مەبەستی خۆی سەربەست دەکەین. لەوانەیە بیروڕای دایک و باوک لەبارەی قوتابخانە و مامۆستا کاریگەری لە بیروڕای منداڵەکەدا هەبێ لە هەمبەر ئەرکەکانی قوتابخانە. هەر کاتێک دایک یان باوک بە گشتی ڕەخنە لە مامۆستا و قوتابخانە نەگرن، بێگومان منداڵیش لە بەرامبەر ئەرکەکانی ماڵەوەدا بە پێی بیروڕای دایک و باوکی کاردانەوەی دەبێ. دەبێ دایکان و باوکان. پێگە و نرخی مامۆستا لە لای منداڵەکەیان بەهێز بکەن و بۆ دیاریکردنی ئەرکی ماڵەوە پشتیوانی لە ڕێگا و ڕەوتی مامۆستا بکەن. کاتێ مامۆستا توندوتیژ بێ، دەبێ دایک و باوکان تا پێیان دەکرێ دڵی منداڵەکەیان بدەنەوە و دڵسۆزی خۆیان پیشان بدەن. ساڵێکی دژوارە، کارەکەت زۆر قوڕسە، یان بەڕاستی کارەکە زۆر ئاسان نییە، یان وا دیارە مامۆستاکەت زۆر توندوتیژە، یان گوێم لێ بووە کە زۆر پرسیار دەکا، یان گوێم لێ بووە بەتایبەت دەربارەی ئەرکەکانی ماڵەوە زۆر توندوتیژە، دڵنیام ئەمساڵ کارت زۆر دەبێ. زۆر پێویستە سەبارەت بە ئەرکەکانی ماڵەوە خۆمان لە توندوتیژی بپارێزین. ڕێجی سەیرکە، دەبێ لە هەموو پاشنیوەڕۆیەکدا هەندێک ڕێنووس بکەی. تەنانەت لە ڕۆژانی شەمە و یەکشەمەشدا دەبێ کار بکەی. ئیدی نابێ گەمە بکەی و سەیری تەلەفزیۆن بکەی. ڕۆجەر، دەبێ لەمەو دوا لە ماڵەوە ئەرکی قوتابخانە ئەنجام بدەی. باوکت دەیەوێ بخوێنیت. ئێمە حەز ناکەین لە خانەوادەکەماندا کەسێکی نەخوێندەوار هەبێ. هەڕەشە و سەرزەنشتکردن یەکێکە لە ڕێگا باوەکانی پەروەردە و فێرکردن، لەبەر ئەوە خەڵکان بە گشتی وا خەیاڵ دەکەن کە بیانەوێ و نەیانەوێ کاریگەری و شوێنەوارێکی دەبێ، کەچی لە ڕاستیدا نەک هەر بەسوود نییە، بەڵکو کاریگەری و شوێنەواری پێچەوانەی هەیە. بەم پێیە جگە لە توندوتیژی و سەختی بارودۆخەکە و تووڕەکردنی دایک و باوک و لە لایەکیکە و منداڵیش هیچ کاریگەریەکی دیکەی نییە و هیچ شوێنەوارێک بەجێ ناهێڵێ. زۆربەی منداڵە شایستە و بەتواناکان وەک جۆرە یاخیبوونێکی نەستی لە بەرامبەر دایک و باوکیان لە قوتابخانە دوور دەکەونەوە و ناخوێنن. بۆ ئەوەی هەر منداڵێک بە ڕاست و دروستی گەشە بکا و پەروەردە بکرێ، پێویستی بە وەدەستهێنانی هەستێکی تاک و جودای وا هەیە کە جیاواز بێ لەگەڵ هەستەکانی دایک و باوکی. کاتێ دایک و باوکان بەهۆی سۆزەوە زیاد لە ئاستی خۆیان پابەندی بارودۆخی خوێندنی منداڵ بن، منداڵەکە وا هەست دەکا کە دەستیان خستۆتە نێو ئازادی و سەربەخۆییەکەیەوە. کاتێ منداڵ بە هاوکاری دایک و باوکیەوە بەبێ کەم و کوڕی ئەرکەکانی ئەنجام بدا و نمرەی چاک وەدەست بێنێ، لەلای منداڵەکە هیچ جۆرە بەهایەکی نییە. بە پێچەوانەشەوە تەنها لەو کاتەدا لە ئەنجامی کاری خۆی ڕازی دەبێ کە بە تەنیا خۆی ئەنجامی دابێ. بێگومان ئەمەش گرینگیەکی فراوان دەبەخشێ. منداڵ لە ئەنجامنەدانی ئامانجەکانی دایک و باوکی هەوڵ دەدا هەستی سەربەخۆخوازی خۆی بسەلمێنێ. ڕەنگە بەم شێوەیە پێویستبوون بە هەستی سەربەخۆخوازی و کەسایەتی تاک سەرەڕای ئەو هەموو فشار و ئاگادارکردنەوەی دایک و باوکیش منداڵ بەرەو کەوتن بەرێ. چونکە ڕۆژێک منداڵێک دەیگوت، ئەوان دەتوانن من لە بینینی تەلەفزیۆن و خەرجی ڕۆژانە بێبەش بکەن، بەڵام ناتوانن لە وەرگرتنی نمرەی چاک بە دوورم بخەنەوە. ئاساییە کە خۆ دوورخستنەوە لە خوێندن مەسەلەیەکی ئەوەندە سادە و ئاسان نییە کە بە پێشاندانی توندڕەوی یان نەرمی لە بەرامبەر منداڵان چارەسەر بکرێ. ڕەنگە ئەو فشارەی کە ڕۆژانە زیاد دەکرێ، بەرگری و یاخیبوونی منداڵ زیاد بکا. هەروەها ڕەنگە گرتنەبەری ڕێگای پشتگوێخستن و حەق بەسەرنەبوون بتوانێ وا لە منداڵ بکا هەست بە لێپرسراوێتی و پێگەیشتن نەکا. ڕێگای چارەسەری مەسەلەیەکی ئاوا گرینگ نا ئاسان و نا ئەوەندە خێراشە. ڕەنگە هەندێ لە منداڵان بۆ ڕووبەڕووبوونەوەی دایک و باوک و وەدەستهێنانی ڕەزامەندی دایک و باوکی لە پێشکەوتنی خۆی، لە جیاتی پاشکەوتنی خۆی پێویستی بە یارمەتیی دەروونناس هەبێ. ڕەنگە هەندێکی دیکەیان پێویستیان بەوە هەبێ لەلایەن بەخێوکارێکی شارەزای بواری دەروونناسییەوە سەرپەرشتی بکرێن. بەڵام ئەوەی دەبێ لەبەرچاو بگیرێ ئەوەیە کە نابێ ئەم سەرپەرشتکارە دایک و باوکی بن. دەبێ ئەرک و ئامانجی ئێمە ئەوە بێ کە وا لە منداڵ بکەین بزانێ لە ڕووی مافە کەسییەکانییەوە کەسێکە لە ئێمە جودایە و لە هەموو ڕوویەکەوە خۆی لێپرسراوی سەرکەوتن و کەسایەتی خۆیەتی. کاتێ هەل بە منداڵ دەدەین کە لە مەبەست و ئامانجەکانیدا خۆی بە مرۆڤێکی سەربەخۆ بزانێ، بۆ ژیان و خواست و ویستەکانی دەست بە وەدیهێنانی هەستی لێپرسراویەتی دەکات. وانەکانی مۆسیقا. کاتێ منداڵێک ئامێرێکی مۆسیقا دەژەنێ، دایک و باوکی درەنگ یان زوو ئەم ڕستە زۆر ئاساییەی لێ دەبیسن. ئیتر من نامەوێ پرۆڤە بکەم. لە کاتی ڕووبەڕووبوونەوەی ئەم جۆرە بێئارەزوویەی منداڵ لە بەژەنیاربوون، ناتوانرێ ڕێگا چارەیەکی ئاسان بدۆزرێتەوە. هەندێ دایک و باوک هەر لەگەڵ بیستنی ئەم ڕستەیە زەحمەت و ئازاری وانە زۆرەملێکانی فێربوونی مۆسیقای سەردەمی منداڵی خۆیان وەبیر دێتەوە و بڕیار دەدەن جگەرگۆشەکانی خۆیان لەم جۆرە ئەشکەنجەیە ڕزگار بکەن و لە پێشە خۆیان ئەو بەڵگەیە دەهێننەوە کە فێربوون یان فێرنەبوونی مۆسیقا پەیوەندی بە خودی منداڵەوە هەیە. لایەنی سەرپەرشتی هەمیشە تایبەتە بە دایک و باوک و لە ژێر ڕکێفی ئەوانە، بەڵام ژەنینی ئامێرێکی مۆسیقی بەشێکە لە لێپرسراویەتی منداڵ. هەندێ دایک و باوک بە غەم و داخەوە ئەوە دەهێننەوە یادی خۆیان کە چۆن لە سەردەمی منداڵیدا و لەگەڵ بێ ئارەزوویی ئەوان لە بەرامبەر مۆسیقادا بە ناچاری درێژەیان بە ڕاهێنان داوە و شتێک فێربوون. بۆیە بڕیار دەدەن بە هەر نرخێک بێ منداڵەکانیان ببنە ژەنیار. تەنانەت پێش ئەوەی منداڵانیان بێنە وجود، ئامێرە مۆسیقییەکەی دیاری دەکەن و هەر لەگەڵ ئەوەی توانی دەنگێک لە پیانۆ دەربێنێ یان لێو بە شمشاڵەوە بنێ، ناچاری دەکەن بخوێنێ. فرمێسک و شەڕ و هەرا و ناڕەزاییە توندەکانی منداڵ هیچ کاریگەرییەکی نابێ و بە هەر بەهایەک بێ ناڕەزایی و بەرگری منداڵەکە تێکدەشکێنن و هەمیشە بڕیار و دەستووری دایک و باوک یەکجاری و ڕاشکاون. ئێمە پارە دەدەینە مامۆستا، تۆش بتەوێ و نەتەوێ دەبێ مەشق بکەی. لەم هەلومەرجانەدا ڕەنگە منداڵ هەندێ کات سەرکەوتن وەدەست بێنێ، وەلێ لە هەموو بارەکاندا ئەم سووربوون و پێداگرتنە لەسەر دایکی نموونەیی بە گران دەوەستێ. بەتایبەت کاتێ ئەنجامەکە پاش پێکداهەڵشاخان و کێشمەکێشی بەردەوامی نێوان دایک و باوک و منداڵەکە وەدەست دێ. لە سەردەمی منداڵیدا باشترین ئامانجی فێربوونی مۆسیقا ئەوەیە کە زەمینەیەکی یارمەتیدەر بۆ پیشاندانی هەستەکانی منداڵ فەراهەم دەکا. ئەگەر ژیانی منداڵێک چەندین بێبەشی باڵی بەسەردا بکێشێ و هەلومەرجی دڵتەنگی توند بەسەریا زاڵ بێ، دەبێ ڕێگەیەک بدۆزینەوە تاکوو ئەم هەموو غەم و ناخۆشییە بڕەوێنێتەوە. بۆ ئەم مەبەستەش مۆسیقا یەکێکە لە باشترین ڕێگاکانی ڕزگاربوون لە سۆزە توند و ئازاربەخشەکان، بەو مانایەی کە تووڕەیی ئارام دەکاتەوە و دڵخۆشی و بزاڤ ڕێک دەخا و بە شێوەیەکی هەستپێکراو ناڕەحەتی و تووڕەیی کەم دەکاتەوە. بە گشتی دایک و باوک و مامۆستایان وا سەیری فێربوونی مۆسیقا ناکەن، بەڵکو بە بڕوای زۆربەیان مۆسیقا هونەری ژەنینی ئامێرێکە و ئاساییە کە ئەم بڕوایە هاوکات بێ لەگەڵ هەڵسەنگاندن یان ڕەخنەگرتن لە شارەزایی و توانای منداڵ و ئەنجامی ئەمە بۆ زۆربەی خانەوادەکان ڕۆشنە. بەو مانایەی زۆربەی کات منداڵ هەوڵ دەدا لە درێژەدان بە وانەکەی دوور بکەوێتەوە یان ناکۆکی لەگەڵ مامۆستاکەی پەیدا بکات و خۆی لە ژەنینی ئامێری مۆسیقا بەدوور بخاتەوە. لە زۆربەی ماڵەکاندا پیانۆیەکی کلیلدراو یان شمشاڵێکی لە کەنارکەوتوو یان کەمانجەیەکی تۆزلێنیشتوو تەنیا یادگاریی هەوڵە بێبەرهەم و ئارەزووە بابردووەکانی دایک و باوکە بێئومێدەکانە کە بەبێ هۆ هەوڵیان داوە وا لە منداڵەکەیان بکەن فێری مۆسیقا بێ. دەبێ دایک و باوک لەم بارەیەوە چ ڕێگایەک بگرنە بەر؟ ئەرکی دایک و باوک ئەوەیە کە مامۆستایەکی میهرەبان و دڵسۆز هەڵبژێرن، واتە مامۆستایەک نەک تەنها مۆسیقا بزانێ، بەڵکو لە ڕووی دەروونناسییەوەش یەک بە یەکی قوتابییەکانی بناسێ. تەنیا مامۆستایەک کە دەتوانێ هانی قوتابی بدا مۆسیقای خۆش بوێ و حەزی ژەنیاربوونی لە دەرووندا بوروژێنێ. تەنیا ئەوە کە دەتوانێ بەم کلیلە دەرگاکانی پێشکەوتن بە ڕووی فێرخوازە نوێیەکاندا بکاتەوە. ئەرکی سەرەکی مامۆستا ئەوەیە کە بتوانێ وا لە منداڵەکە بکا ڕێزی لێ بگرێ و خۆشی بوێ و پشتی پێ ببەستێ. هەر کاتێک لە ڕێگایەکدا سەرکەوتنی بەدەست نەهێنا، هەرگیز ناتوانێ لە فێربووندا پێش بکەوێ. منداڵ هەرگیز ناتوانێ مۆسیقای خۆش بوێ ئەگەر ڕقی لە مامۆستاکەی بێتەوە. ئاوازی سۆزی دڵی مامۆستا زیاتر ڕەنگدانەوەی بەسەر دەروونی منداڵ دەبێت لە ئاوازی مۆسیقی ئامێرەکە. بۆ جڵەوگیرکردنی هەر جۆرە پێکداهەڵشاخان و کێشمەکێشێک، دەبێ مامۆستا و دایک و باوکی منداڵ دەربارەی هەندێ بنەمای سەرەکی هەماهەنگییان هەبێ. هەندێ لەو بنەمایانەش بەم شێوەی لای خوارەوەیە، یەکەم، نابێ بەبێ ئاگادارکردنەوەی پێشتر واتە ڕۆژێک بەر لە ڕاهێنان دەست لە وانەکانی مەشق بکێشرێتەوە. دوو، هەر کاتێک بڕیار درا دەست لە وانەکە هەڵبگیرێ، دەبێ خودی فێرخوازەکە ئاگاداری مەسەلەکە بێ نەک دایک و باوک. سێ، بۆ چاککردنەوەی ئەو پاشکەوتنانەی کە بەهۆی دەست لە مەشق هەڵگرتن تووشی منداڵەکە بووە، دەبێ منداڵ لە دیاریکردنی وانە بەهێزکار و نۆژەن ئامێزەکان ئازاد بکرێ. لەبەرچاوگرتنی ئەم بنەمایانە دەبێتە هۆی ئەوەی لە دوا ساتی دەست هەڵگرتنمان لە وانەکان، خۆمان بەدوور بخەینەوە و گیانی سەربەخۆیی و لێپرسراویی منداڵ بەهێز بکرێ. هەروا منداڵ لەوە دڵنیا دەکاتەوە کە گەرچی گرنگی بەو دەدەین فێری مۆسیقا ببێ، بەڵام بەر لەوەی گرنگی بە فێربوونی ئەو بدەین، زیاتر گرنگی بە هەست و بیری دەدەین و پێوەی پابەندین. نابێ منداڵ بەهۆی مەشق سەرکۆنە بکرێ، هەروەها ناشبێ بەردەوام بەها گرانەکەی ئامێری مۆسیقا و فیداکاری باوک بۆ کڕینی ئامێرەکە بە چاویدا بدرێتەوە. ئەم جۆرە گوزارشتانە هەستی دڵشکان و کەموکوڕی لە لای منداڵ دروست دەکا. کەمترین کاریگەری ئەرێیی دروست ناکا لەوەی منداڵەکە مۆسیقای خۆش بوێ. دەبێ دایک و باوکان لە پێشبینی کردنی توانا و بلیمەتی منداڵانی خۆیان لە بواری مۆسیقا بە دوور بکەونەوە. نابێ هەرگیز ڕستەی ئاوا بەکار بێنن. تۆ سەلیقە و توانایەکی سەیرت هەیە، بەڵام بەو مەرجەی بەکاریان بێنی. تۆ دەتوانی ببیتە لیۆنارد برنشتاینی، بەو مەرجەی هەوڵ بدەی. ڕەنگە منداڵ بۆ پاراستنی ئەم ئارەزووە بێ سنوورانەی دایک و باوکی خۆی چاو لە تاقیکردنەوەی توانا ڕاستەقینەکەی خۆی بپۆشێ. ڕەنگە دروشمێکی لەم جۆرە لە لای دروست بێت کە، هەر کاتێ تاقیکردنەوە لەبەرچاو نەگرم باشتر دەتوانم دایک و باوکم لە خەیاڵە شیرین و فریودەرەکانی خۆیان بهێڵمەوە. کاتێ منداڵ زیاتر هان دەدرێ و ستایش دەکرێ وا خەیاڵ دەکا کە لە لایەن دایک و باوکیەوە درک بە گیروگرفتەکانی کراوە و بۆتە جێگەی گرنگی پێدانیان. ڕۆزلینی شەش ساڵە دەبوایە لە کۆرسی سێیەمی مەشقی پیانۆدا وانەیەکی نوێ فێر بێ، بەو مانای کە بتوانێ بە دوو دەست هەشت نۆتەی یەک ئۆکتاڤ بژەنێ. مامۆستا بە شەرمەزارییەکی زۆرەوە چۆنیەتی ژەنینی پێ نیشان دەدا و دواتر پێی دەڵێ، دەبینی چەند ئاسانە؟ ئێستا تۆ تاقی بکەرەوە. ڕۆزلین بە دوودڵی و ناڕەحەتییەوە پەنجەکانی خۆی جوولاند، وەلێ هەرچەندە زیاتر هەوڵی دا، کەمتر دەیتوانی لاسایی مامۆستاکەی بکاتەوە و سەرکەوتنی وەدەست نەدەهێنا. لە ئەنجامدا بە بێهیوایی و ناڕەحەتییەوە دەچێتە ماڵەوە. لە کاتی مەشقدا دایکی ئاوای پێ گوت، ژەنینی هەشت نۆتە بە یەک دەست ئەوەندە ئاسان نییە و ژەنین بە دوو دەست لە ژەنینی بە یەک دەست دژوارترە. ڕۆزلین بێ درەنگ پشتگیری لە ڕاوبۆچوونی دایکی دەکا و کاتێ سەرلەنوێ مەشقی دەکردەوە، بە دانبەخۆداگرتن و هێواش و بە جوانی پەنجەکانی دەجولاند و ئاوازێکی ڕاست و دروست دەهاتە بەرگوێ. دایکی دەڵێ، دەبینم پەنجەکانت بە دروستی دەجولێنێ و ئاوازەکەش ڕاست و دروستە. ڕۆزلین وەڵام دەداتەوە، کارێکی قورسە، ئەو ڕۆژە لە کاتی دیاریکراو زیاتر درێژە بە مەشق دەدا. بە درێژایی هەفتە ئەوەندە مەشق دەکات تاکوو بە بێ کەمترین کەموکوڕی وانەکە فێر بێ. دەرککردن بە گیروگرفتەکانی منداڵ کاریگەری باشتری هەیە لە پێداهەڵگوتن و ڕادەربڕین و چارەسەرە حازربەدەست و یەکسەرەکان. خەرجی ڕۆژانە لە ماڵ و خانەوادەکانی ئەمڕۆدا دەبێ خەرجکردنی پارە وەکو سوودوەرگرتن لە خواردن و جلوبەرگ فێری منداڵان بکرێ لەبەرئەوەی ئەویش ئەندامێکی خانەوادەیە نابێ خەرجی ڕۆژانە وەک خەڵاتێک لە پاداشتی ڕەوشت باشی و بەخشینی دەستحەق بۆ ئەنجامدانی کارێکی ماڵەوە حسێبی بۆ بکرێ و لێک بدرێتەوە. بەڵکو بەخشینی خەرجی ڕۆژانە ڕێگایەکی پەروەردەییە و ئامانجی تایبەتی هەیە و ئەم ئامانجەش بریتییە لە فێرکردنی ڕێگای سوودوەرگرتن لە پارە بە قبوڵکردنی لێپرسراوی و هەڵبژاردنی شایستە. لەبەرئەوە ڕاوبۆچوونی دەرەوەی ئاستی شێوەی سوودوەرگرتن لە خەرجی ڕۆژانە دەبێتە هۆی لادان لە ئامانجە سەرەکیەکە. تەنیا ئەوەندە بەسە کە بارەکانی سوود لە پارە وەرگرتن وەک خەرجی هاتوچۆ و نانخواردنی نیوەڕۆ و کتێب و کەلوپەلی نووسین و شتی دیکە پێشتر دیاری بکرێ. کاتێ منداڵ بە ڕێکی گەشە دەکا دەبێ بڕە پارەی خەرجی ڕۆژانەی زیاد بکرێ. تاکو بتوانێ خەرجی زیاتری خۆی وەک مافی ئەندامیەتی لە یانەکان و خەرجی گەشت و سەیران و شتی دیکەی پێ دابین بکا. دوور نییە منداڵ بە خراپی سوود لە خەرجی ڕۆژانە وەربگرێ. هەندێ لە منداڵان بە باشی پارە خەرج ناکەن، واتە لە ماوەیەکی کەمدا پارە بە با دەدەن. دەبێ لەم بارانەدا لەسەر بنەمایەکی بازرگانی گفتوگۆی لەگەڵدا بکرێ و هەوڵ بدرێ هەماهەنگی و گونجانێکی هاوبەش بهێنرێتە دی. لە زۆربەی ئەو بارانەی کە منداڵ توانای پاراستنی پارەی نییە، باشترە خەرجی ڕۆژانە دابەش بکرێ و لە هەفتەیەکدا دوو یان سێ جار بدرێتە منداڵ. لە هەمان کاتیشدا نابێ خەرجی ڕۆژانە وەک هۆکارێک بۆ فشار و ناچارکردن و کۆنترۆڵکردنی منداڵ سوودی لێ وەربگیرێ یان لە کاتی ڕق و شەڕ و کێشەدا لەسەری ببڕدرێ. بە پێچەوانەشەوە لە کاتی خۆشڕەوشتی و لێ ڕازیبووندا زیاد بکرێ. خەرجی ڕۆژانەی گونجاو و ئاقڵانە چییە؟ بۆ ئەم پرسیارە وڵامێکی نێودەوڵەتی نییە. دەبێ خەرجی ڕۆژانەی منداڵ لەگەڵ گوژمە و دەرامەتی ئێمەدا بگونجێ. جگە لەوەی دەبێ خەرجی ڕۆژانەی گشت قوتابیان لەبەرچاو بگرین. نابێ زیاد لە سنووری توانای خۆمان خەرجی ڕۆژانەی منداڵ دیاری بکەین. هەر کاتێ منداڵ ناڕەزایی پیشان دا دەتوانین بەو پەڕی هاوڕێیەتییەوە بەڵام بە خۆشەویستییەوە پێی بڵێین زۆر حەزمان دەکرد بڕە پارەیەکی زۆرترمان بۆ خەرجی ڕۆژانە تەرخان بکردایە، بەڵام بەداخەوە دەرامەت و بودجەی ئێمە دیاریکراوە. ئەم جۆرە قسەیە زۆر باشترە لەوەی ئێمە هەوڵ بدەین بڕوا بە منداڵ بێنین کە لە ڕاستیدا پێویستی بە خەرجیەکی زۆرتر نییە. ڕەنگە پارەش وەکو هێز و توانا لە دەست کەسێکی ئەزموون نەدیتە بە ئاسانی بچێتە قاڵبی خراپ سوود لێوەرگرتنەوە. نابێ خەرجی ڕۆژانە لە ئاستی پێویستی منداڵ تێپەڕێنێ، واتە نابێ پارەیەکی زۆری بدرێتێ. لە سەرەتادا وا باشترە خەرجیەکی ڕۆژانەی دیاریکراو بەس بێ و دواتر بەرە بەرە سەر لە نوێ چاوی پێدا بخشێنرێتەوە. چونکە بەخشین و دیاریکردنی پارەی زۆر بە چاکەی منداڵ تەواو نابێ. دەبێ ئەو کاتە خەرجی ڕۆژانەی منداڵ دیاری بکرێکەوە بچێتە قوتابخانە و بزانێ پارە حساب بکا و بتوانێ بۆ یەکەی بچووکتر وردی بکاتەوە. دەبێ هەمیشە مەرجێکی سەرەکی لە بەخشینی پارە لەبەرچاو بگیرێ. ڕوونکردنەوەی ئەوەی کە هەر کاتێ منداڵ دەست بە خەرجی ڕۆژانەی خۆی بگرێ و کەم خەرجی بکات، جا لە هەفتەیەکدا بێ یان لە مانگی دیاریکراو، پاشەکەوتەکە بۆ خۆیەتی و ئەو لە خاوەنداریەتی پارەکە یان لە هەڵگرتنی لە حیسابی هەفتە یان مانگی داهاتووی خۆی سەربەستە، کاریگەرییەکی باشی دەبێ و بۆ هاندانی منداڵەکە سوودبەخشە. هاوڕێیان و هاوگەمەکان. هەموومان ئەو ڕاستیەمان قبوڵە کە وا باشترە منداڵانمان خۆیان هاوڕێ بۆ خۆیان هەڵبژێرن. ئێمە بڕوامان بە ئازادی هەیە و دژی ئەوەین هۆشداری بە منداڵان بدەین و ئاگاداریان بکەینەوە. دەشزانین کە کۆمەڵگەی ئازادانە یەکێکە لە بنەماکانی ژیانی دیموکراسی. لەگەڵ ئەوەشدا زۆر جار ڕوو دەدا کە منداڵێک هاوڕێیانی بهێنێتەوە ماڵەوە، بەتایبەت ئەو هاوڕێیانەی دەبنە جێگای ڕق و نەفرەتی خانەوادە. ڕەنگە ئێمە زۆر کەیفمان بە منداڵی لافلێدەر و فشەکەر نەیە. یان دڵی منداڵەکانمان دەڕەنجێنین چونکە هاوڕێیەتی کەسانی درۆزن و قسەچین دەکا. وەلێ مادامەکێ ڕەوشت و ڕەفتاریان بەو شێوەیە نییە کە هەرگیز نەتوانرێ بەرگەی بگیرێ، وا باشترە پێش ئەوەی بچینە نێو مەسەلەکەوە دان بە خۆدا بگرین و دەربارەی ئەم هەڵبژاردنە لێوردبوونەوە و چاوخشاندنەوەیەکی پێویست ئەنجام بدەین. بۆ هەڵسەنگاندنی هەڵبژاردنی هاوڕێ لەلایەن منداڵانمانەوە چ پێوەرێکمان لەبەردەستە؟ دەبێ هاوڕێیان کاریگەری و شوێنەواری بە سوود و چاکەکاریان بەسەر یەکتریدا هەبێ. منداڵ هەمیشە پێویستی بەوە هەیە ئاوێتەی ئەو کەسایەتیە جۆراوجۆرانە بێ کە تەواوکەری کەسایەتی خۆی بێ. چونکە بۆ نموونە منداڵێکی گۆشەگیر پێویستی بەوە هەیە لەگەڵ ئەو هاوڕێیانە تێکەڵ بێ کە کۆمەڵایەتین و منداڵێکی ترسنۆکیش پێویستی بە هاوڕێیەتی کردن و تێکەڵبوونی کەسانی سەربەخۆترە. دەبێ منداڵێکی ترسنۆک دۆستایەتی لەگەڵ منداڵانی ئازاددا بکا، هەروەها ئەو منداڵەی سیفاتی کۆرپەیەکی ساوای هەیە دەبێ سوودێکی زۆر لە دۆستایەتیکردنی هاوگەمە پێگەیشتووەکانی وەربگرێ. ئەو منداڵەی زۆر خەیاڵپڵاوی دەکا پێویستی بە تێکەڵاوبوونەوە لەگەڵ منداڵانی واقعبینتر. منداڵێکی توڕە و شەڕاوی بەهۆی تێکەڵاوبوون بە منداڵێکی بەهێزتر وەلێ گونجاوتر بە شێوەیەکی کاریگەرتر دێتە سەر ڕێگای ڕاست. دەبێ ئامانجی ئێمە ئەوە بێ بەهۆی ئامادەکردنی زەمینەی تێکەڵاوبوونی منداڵان بە کەسایەتیە جۆراوجۆرەکان هۆکاری چاککردنەوەی کەموکوڕیەکانیان ئامادە بکەین. دەبێت تا پێمان دەکرێ هەوڵی ئەوە بدەین کە منداڵەکانمان تێکەڵی ئەو منداڵانە نەبن کە لە ڕووی کەسایەتیەوە چونیەکن. بۆ نموونە دوو منداڵ کە هەردووکیان تووڕە و شەڕاوی و ئەهلی سنوور بەزاندن و دەستدرێژی بن، بەهۆی تێکەڵبوون لەگەڵ یەکتریدا جارێکی دیکە ئەنجامێکی پێچەوانە وەدەست دەهێننەوە. دوو منداڵی شەڕخواز بەهۆی تێکەڵاوبوون و هاوڕێیەتیکردنی یەکتری جارێکی دیکە بە شێوەیەکی یەکجارەکی شەڕخوازتر دەبن. دەبێ بە تایبەت نەهێڵین منداڵانمان هاوڕێیەتی لەگەڵ ئەو منداڵانەدا بکەن کە ئارەزووی خراپەکارییان هەیە. لەبەر ئەوەی ڕەنگە ئەم منداڵانە بەهۆی ئەزموونەکانی خۆیانەوە چ لە قوتابخانە و چ لە چوارچێوەی ماڵەوە ببنە سەرمەشق و جێگەی لاساییکردنەوەی منداڵ. چاودێریکردنی منداڵ لە دیاریکردنی هاوڕێیانی خۆی کارێکی زۆر هەستیار و دژوارە، دەبێ ئێمە تا پێمان دەکرێ منداڵەکانمان لە هەڵبژاردنی هاوڕێیانی خۆی ئازاد بکەین و لێپرسراویەتی خۆمان لەم ڕووەوە تەنیا بەوە سنووربەند بکەین کە بە شێوەیەکی ناڕاستەوخۆ هانی منداڵ بدەین هاوڕێی بەسوود هەڵبژێرێ. بەخێوکردنی گیاندارە ماڵییەکان. کاتێک کە منداڵێک بەڵێن دەدا چاودێری ئاژەڵێکی ماڵی بکا، تەنیا نیازپاکی خۆی پیشان دەدا و نایەوێ شارەزای خۆی بە ئێمە پیشان بدا. ڕەنگە منداڵێک پێویستی بە گیاندارێکی ماڵیکراو هەبێ و زۆریشی خۆش بوێ، بەڵام بە دەگمەن هەڵدەکەوێ بتوانێ وەکو پێویست چاودێری بکا. ناتوانرێ لێپرسراویەتی پاراستنی ژیانی گیاندارێک بە تەنیا بخرێتە سەر شانی منداڵ. بۆ پێشگیری لە هەر جۆرە ڕەنجاندن و پێکداهەڵشاخانێک لە نێوان منداڵ و دایک و باوک، باشترە دایک و باوکان هەمیشە بزانن کە لە بەخێوکردنی ئەو گیاندارەی کە جێگای حەز و خۆشەویستی منداڵە، منداڵەکە پشکێکی گەورەی هەیە. ڕەنگە منداڵ لە گەمەکردن لەگەڵ گیاندارێکی ماڵی خۆشەویستی پێ ببەخشێ و سوودێکی گەورە ببینێ. هەروا ڕەنگە لە هاوبەشیکردن بۆ بەخێوکردنی گیاندارێکی ماڵی دەرەنجامێکی ئەرێیی وەدەست بێنێ، بەڵام دەبێ هەمیشە بەرپرسایەتی چاودێریکردنی سەلامەتی و ژیانی گیاندارەکە لەسەر شانی گەوراندا بێ. ڕستەکانی ئارەزوومەندکردن و گیانی سەربەخۆیی. دایک و باوکێکی باش هەمیشە وەکو مامۆستایەکی باش تێدەکۆشن زیاتر و زیاتر ڕازیبوونی منداڵ وەدەست بێنن و بەگشتی لە یارمەتیدانی منداڵ بۆ هەڵبژاردنی هاوڕێ و برادەرانی سوود وەرگرتن لە وزەی کەسیی خۆیان هەست بە دڵخۆشی و شادومانییەکی فراوان دەکەن. ئێمە دەتوانین لە گفتوگۆکردن لەگەڵ منداڵان ڕستەی وا بەکار بێنین لە بڕوابوونی ئێمە لەمەڕ هەڵبژاردنی بڕیار و نەخشەی عەقڵانەکەی ئەوانەوە سەرچاوەی گرتبێ. لەبەرئەوە کاتێ وەڵامی دەروونی ئێمە بۆ داواکاری و خواستەکانی منداڵ بەڵێیە، دەتوانین ڕازیبوونی خۆمان بە شێوەیەک پیشان بدەین کە هەستی سەربەخۆخوازی منداڵ تێر بکا. ئەمەش چەند نموونەیەکە بۆ شێوەی گوتنی بەڵێ. هەر کاتێ خۆت حەز بکەی. ئەگەر خۆت زۆر حەزت لێ بێ. ئەوە تۆی کە دەبێ لەم بارەیەوە بڕیار بدەی. بڕیاردان بە تەواوی لەسەر شانی تۆیە، یان ئەرکی تۆیە، ئەگەر تۆ پەسندی بکەی منیش قبووڵمە. وەکو ڕوون و ئاشکرایە وەڵامی وشک و بریشکی ئا، منداڵ دڵخۆش دەکا، بەڵام ڕازاندنەوەیەکی کورتی ئەم بەڵێیە لە بەرامبەر ئەم ڕازیبوونە دڵخۆشی و شادومانی منداڵ زیاتر دەکا. چونکە وا هەست دەکا کە خۆی بڕیار دەدا و ئەم هەستە دەبێتە هۆی بەهێزکردنی متمانە بەخۆبوونی منداڵەکە. بەشی پێنجەم، ڕێککاری، ئازادی و لێپرسراویەت. ئەنجامەکانی گومان و دوودڵی لە جیهانی ئەمڕۆدا، پێویستییە سۆزییەکانی دایک و باوک و ستەمکاری منداڵان، ڕێگا پێدان، شێوازە نوێیەکان، چەند ڕێگایەکی نوێ بۆ ڕووبەڕووبوونەوەی هەست و جوولەکانی منداڵان، ڕێککاری و ئاراستەکردن لە ڕابردوو و ئێستادا، سێ ناوچەی ڕێککاری و ئاراستەکردن، هونەری دیاریکردنی پاڵنەرە پڕ لە مەترسییەکان، مەسەلەکانی ڕێککاری و ئاراستەکردن و جموجۆڵە جەستەییەکان، بەهێزکردنی ڕێککاری و ئاراستەکردن. هەرگیز نابێ منداڵ لە دایک و باوکی بدا، لێدان لە سمتی منداڵان. ئەنجامەکانی گومان و دوودڵی لە جیهانی ئەمڕۆدا. دەربارەی ڕێکخستن و ئاراستەکردنی منداڵان چ جیاوازییەک لە نێوان باپیرانمان و خودی ئێمەدا هەیە؟ باپیرانی ئێمە بەردەوام لە پەروەردە و فێرکردنی منداڵاندا هێز و دەسەڵاتیان پیشان دەدا، لە کاتێکدا ئەگەر ئێمە بمانەوێ هەر هەنگاوێک لەم ڕێگایەدا بهاوێین، ڕووبەڕووی گومان و دوودڵی دەبینەوە. تەنانەت باپیرانمان لەو کات و بارانەی لە هەڵەشدا بوون،. بە بڕوابەخۆبوون و دڵنیاییەوە پرۆسەی پەروەردەییان بە ئەنجام دەگەیاند، لە کاتێکدا ئێمە تەنانەت دەربارەی هەڵبژاردنی ڕێگای دروستی پەروەردەکردنیش بە گومان و دوودڵییەوە هەنگاو دەنێین. ئەم گومان و دوودڵییە دەربارەی چۆنیەتی پەروەردەکردنی منداڵانی ئەمڕۆ لە کوێوە سەرچاوە دەگرێ؟ هەموومان دەربارەی فرۆید و دەروونناسی و چارەنووسە پڕ لە مەترسییەکانی قۆناغی فەوتێنەری منداڵی گوێمان لە هەندێ قسە بووە. ئێمە گشتمان بەردەوام لەم دوودڵییەدا دەژین نەوەک هێدمەیەک بە ژیانی منداڵانمان بگەیەنین. ئەم نامەی ژێرەوە کە لەلایەن دایکێکەوە نووسراوە و بۆ من ڕەوانە کراوە بە تەواوی ئەم ڕاستییە دووپات دەکاتەوە. زۆربەی کات بۆ من زۆر دژوارە کە کارلێکراوی و هەستەکانی خۆم بە قسە دەرببڕم. ڕەنگە بتوانم بە نووسین ئەو شتە ڕاڤە بکەم کە شوێنەوارێکی قووڵ لە دڵمدا بەجێ دێڵێ. ئەگەر هەر کاتێ شتێکم بە نەگوتراوی واز لێ هێنا، دەزانم تۆ خۆت لە میانی ڕستەکانەوە پەی پێ دەبەی. سوپاسی تۆ دەکەم کە هاتیە کڵێسای ئێمەوە و لەگەڵ چەند دایک و باوکێکدا گفتوگۆت کرد و گوێت لێ ڕاگرتین. گەرچی دەربارەی پەروەردە و فێرکردن، زانیارییەکانی ئێمە بە ئەندازەی تەواو نەبوون تاکو بەپێی پێویست سوود وەرگرین، لەگەڵ هەموو ئەمانەشدا خاڵێک لە قسەکانی تۆدا کاریگەرییەکی فراوانی بەسەر مندا هەبوو. کاتێک گوتت، هیچ دایک و باوکێک حەز ناکەن بە ئەنقەست هەنگاوی وا باوێن کە لە ڕووی سۆزییەوە منداڵەکەیان بێزار بکا، بەڵکو هەندێک کات بەهۆیەوە بەهۆی بێ ئاگاییەوە هەنگاوی وەها دەنێن کە زیان بە منداڵەکانیان دەگەیەنێ. هیچ یەکێک لە ئێمە بە ئەنقەست هەنگاوی وەها ناوێ کە لە ڕووی دەروونی و ڕەوشتی و سۆزییەوە زیانی بۆ منداڵ هەبێ. لەگەڵ هەموو ئەمانەشدا ئێمە زۆربەمان بەبێ هۆ منداڵەکانمان ئازار دەدەین. هەندێک کات لە دڵەوە دەگریم لەبەر ئەوەی بەبێ بیرکردنەوە شتێکم بەرامبەر منداڵەکانم کردووە یان گوتوومە. لە خودای گەورە دەپاڕێمەوە کە جارێکی دیکە من لە هەنگاوی ئاوا زاڵمانە بپارێزێت. ڕەنگە هیچ کاتێک ئەم هەڵانە دووبارە نەبنەوە، بەڵام شتێکی خراپتر هاتۆتە جێگای هەنگاوە زاڵمانەکانم، بەو مانایەی کە دەترسم و پەشیمانم. ئەم ترس و پەشیمانیەش گیانم دەکرۆژێ، چونکە وا هەست دەکەم منداڵەکەمم بە درێژایی ژیانی خۆی تووشی بەخت ڕەشی کردووە. هیچ کەسێک ناتوانێت دەربارەی هاوڕێیەتی و پاکخوازی ئەم دایکە کەمترین دوودڵی بخاتە نێو دڵی خۆیەوە، بەڵام هەر کاتێک ئەو لە جیاتی هەستکردن بە گوناهکاری، ئاگاداری و زانیارییەکی زیاتری لە پەروەردەکردنی منداڵدا هەبێ، بۆ منداڵەکە زۆر سوودمەندترە. دەتوانرێ دایکێکی ئاوا بەو دایکە بچوێنرێ کە کاتێ دەستێکی شکاو دەبینێ دەقیژێنێ و یان کاتێ خوێن دەبینێ بێهۆش دەبێ. ئێمە چاوەڕێی کارزانی و کەمە دڵسۆزییەکی پزیشکین، نەک بەزەیی پێداهاتنەوەیەکی زۆر و گریە و زاری. هەروا دایک و باوکان دەتوانن پێنەگەیشتن و کەموکوڕی رەوشتی منداڵان بە ڕێگایەکی نیوە پیشەیی وەربگرن. ئەگەر زیاد لە پێویست خۆی نەکەوێتە نێو داوی سۆزەوە، زۆربەی مەسەلە ڕێکاریەکان و ئاراستەکارەکان هەر لە خۆیانەوە چارەسەر دەبن. بە پێچەوانەشەوە، ئەگەر ئەم مەسەلانە بە تووڕەیی و خێراییەوە وەربگرین، ڕەنگە ئاقیبەتی سەخت و ناسازگاری وا بێنێتە ئاراوە کە بە درێژایی ساڵانێکی دوور و درێژ دایک و باوک و منداڵانی نوقمی بەخت ڕەشی بکات. پێویستیە سۆزیەکانی دایک و باوک و ستەمکاری منداڵان. دەبێ دایک و باوک منداڵەکانی خۆیان خۆش بوێ، بەڵام هیچ منداڵێک پێویستیەکی یەکسەری بەوە نییە کە دایک و باوکی لە هەموو چرکەیەکدا سۆز و خۆشەویستی خۆیانی پێ پیشان بدەن. ئەو دایک و باوکانە بە تەواوی هەڵەن کە بە بیانووی مانا بەخشین بە ژیانی خۆیان یان پاراستنی ئاسوودەیی خانەوادی خانەوادەیی خۆیانەوە بەرامبەر منداڵەکانی خۆیان لە هیچ شتێکدا درێغیان نییە و لە ترسی دڵڕەنجان و دڵشکان و لەدەستدانی خۆشەویستی منداڵەکە تەنانەت دەسەڵاتی ماڵەوەشی پێدەسپێرن. لەبەرئەوەی منداڵەکان بە زانینی تێنوێتی دایکان و باوکانیان بۆ خۆشەویستی، بەردەوام بە خراپی سوود لەم تێنوێتیە وەردەگرن و وەک ستەمکارە دیکتاتۆرەکانیان لێدێ و دەبێ هەموو ئەندامانی خانەوادە وەک نۆکەرێکی ئەڵقە لە گوێی ئەوان بن. زۆربەی منداڵان باش لەوە گەیشتوون کاتێک کە بە خۆشنەویستن هەڕەشە لە دایک و باوکیان دەکەن، ئەوەی دەیانەوێ بەدەستی دەهێنن. هەر کاتێ شتێکیان بوێ چەکەکەی خۆیان بەکار دێنن، ئەگەر ئاوا و ئاوا نەکەی ئیدی تۆم خۆش ناوێ. بەم شێوەیە دایکان و باوکان بەردەوام هەست دەکەن کە لە ژێر هەڕەشەدان. زۆربەی دایکان و باوکان زۆر دەکەونە ژێر کاریگەری قسەکانی منداڵ. بۆیە دەپاڕێنەوە و تکا دەکەن و هیوای ئەوە لە منداڵ دەخوازن کە هەمیشە ئەوانی خۆش بوێ. بە پیشاندانی خۆشەویستییەکی زیاتر بە منداڵ و وەدیهێنانی گشت داواکارییەکانی، تێدەکۆشن بە تەواوی جێگای خۆیان لە نێو دڵیدا بکەنەوە. ڕێگا پێدان و بەڕەڵاکردن. چ جیاوازییەک لە نێوان مۆڵەت پێدان و جڵەو بەرداندا هەیە؟ ڕێگا پێدان بریتییە لەو ڕەوشەی کە لەسەر بناغەی بچووکی منداڵ بونیاد نراوە و قبوڵکردنی ئەو ڕاستییەیە کە منداڵ منداڵە و ناتوانێ بۆ ماوەیەکی دوور و درێژ کراس و چاکەتەکەی بە خاوێنی ڕابگرێ و منداڵ ڕاکردنی پێ باشترە لە هێواش ڕۆیشتن. لە لای منداڵ فەلسەفەی بوونی درەخت پێداهەڵگەڕانیەتی و سوودی سەرەکی ئاوێنە لاسایی کردنەوەیە بە هۆی ئاوێنەکەوە. بناغەی پرەنسیپی ڕێگاپێدان بە منداڵان لەسەر قبوڵکردنیان وەک بوونەوەری خاوەن ماف بونیاد نراوە. مافی خۆیانە هەموو جۆرە هەست و ئارەزوویەکیان هەبێ. دەبێ ئازادی هەبوونی ئارەزوو لە لای منداڵ ڕەها و بێ سنوور بێ و دەبێ هەموو هەست و خەیاڵ و بیر و خەون و خواستەکانی بە پێی ئەو پرەنسیپەوە قبوڵ بکرێن و جێگای ڕێز بن و بە هۆی هۆکارە پێویستەکانەوە ئازادانە پیشان بدرێن. بەڵام نابێ. ڕەوشت و ڕەفتاری شەڕخوازانە و زیانبەخش ڕێگای پێ بدرێ و هەر کاتێ شوێنەوارەکانی بەدیار کەوتن، دەبێ دایک و باوک دەست بخەنە نێویەوە و شەپۆڵە خرۆشاوەکانی سۆز بەرەو ڕێڕەوە بێ مەترسییەکان ببردرێن. ئەم ڕێڕەوانەش بریتین لە وێنەکێشان، نیشانەشکێنی، بڕینەوە بە مشار و مشتبازی لە مرۆڤە پەڕۆیینەکانی هاوبەژنی منداڵ و نووسینی شیعر و چیڕۆکە تاوانبارییەکان و هەتا دوایی. بە شێوەیەکی گشتی دەتوانرێ بگوترێ ڕێگاپێدان بریتییە لە قبوڵکردنی ڕەوشت و خەیاڵکردن، لە هەمان کاتیشدا بتوانرێ سۆزە توندەکانی منداڵان بخرێتە نێو ڕێڕەوە بێ ئازارەکان. لە کاتێکدا جڵەوبەردان بریتییە لە ڕێگادان بە هەنگاوە نەخوازراو و ناپەسندەکانی منداڵ. ڕێگاپێدان دەبێتە هۆی پشت بەخۆبەستن و زیادبوونی توانای منداڵ لە پێشاندانی بیر و هەستەکانی خۆی، لە کاتێکدا بەڕەلاکردن دەبێتە هۆی نیگەرانی و دوودڵی و زیادکردنی پێشبینییەکانی منداڵ بۆ بەدەستهێنانی ئەو تایبەتمەندیانەی کە ناتوانرێ بەدەست بهێنرێن. شێوازە نوێیەکان چەند ڕێگایەکی نوێ بۆ ڕووبەڕووبوونەوەی هەست و ڕەفتارەکانی منداڵان. هەلومەرجی سەرەکی شێوازی نوێی ئارەستەکردن و ڕێککاری، جیاکردنەوەی نێوان ئارەزوو و جوولە و ڕەفتارەکانە. ئێمە بۆ جوولە و بزاوتەکان سنوورێک دادەنێین، لە کاتێکدا هەرگیز نابێ ئارەزووەکان سنووربەند بکرێن. مەسەلەی ئاراستە و ڕێککاری بە گشتی دوو بەش لەخۆ دەگرێ. هەست و هەڵچوونە پڕ لە تووڕەییەکان و ڕەفتارە پڕ لە تووڕەییەکان، کە دەبێ بە ڕێگایەکی جیا لەوەی دیکە بەڕێوە ببرێن و هەر بەشێک لە هەست و هەڵچوونەکانی منداڵ بە تەواوی دیار بکرێن و هۆکارەکانی پیشاندانی هەستەکانیشیان فەراهەم بکرێن، لە کاتێکدا دەبێ زۆربەی جار جوولە و بزاوتەکان سنووربەند و ڕاست بکرێنەوە. ڕەنگە هەندێ کات دەستنیشانکردنی هەستەکانی منداڵ بۆ لادانی ڕووبەڕووبوونەوە و پێکداهەڵشاخان خۆی لە خۆیدا بەس بێ. دایک، دەڵێی ئەمڕۆ تووڕەی؟ کوڕ، دیارە کە تووڕەم. دایک لە دەروونی خۆتدا هەست بە ناڕەحەتیەکی زۆر دەکەی. کوڕ، ڕاستە. دایک، لە یەکێک تووڕە بووی؟ کوڕ، بەڵێ، لە تۆ تووڕەم. دایک، بە من بڵێ، بۆچی لە من دڵگیری؟ کوڕ، لەبەر ئەوەی منت نەبردە پارکی منداڵان، وەڵێ ستێفت برد. دایک، هەڵبەتە تۆ لەم شتە تووڕە بووی، مەرجت لەگەڵدا دەکەم، ئاوات بە خۆت گوتووە، دایکم ستێفی لە من خۆشتر دەوێ. کوڕ، ڕاستە. دایک، ئایا بە ڕاستی هەندێک کات وا بیر دەکەیتەوە؟ کوڕ، وایە. دایک، کوڕم گوێ بگرە، کاتێ هەستێکی وا باڵت بەسەردا دەکێشێ، وەرە و مەسەلەکە بە من بڵێ. دەبێ لە هەندێ باری دیکەدا سنوورێک بۆ جوولە و بزاوتەکانی منداڵ دیاری بکرێ. کاتێک کە سامی چوار ساڵە دەیویست دەمی پشیلەکەی هەڵزڕێنێ تاکوو بزانێ چی لە ناودایە، حەزی پشکنینە زانستییەکەی ئەوی بە ڕەوا زانی، بەڵام بە بڕوابەخۆبوونەوە ڕەفتارە ناپەسندەکانی سامی جڵەوگیر کرد و گوتی، دەزانم کە حەز دەکەی بزانی چی لە ناودایە، بەڵام نابێ دەمی پشیلە هەڵبزڕێنرێ. لێگەڕێ بزانم ئایا دەتوانم وێنەیەک پەیدا بکەم تاکوو بەهۆیەوە پیشانت بدەم ناو دەمی پشیلە چی تێدایە؟ کاتێ دایکی تید بینی کەوا تیدی پێنج ساڵە لەسەر دیواری ژووری پێشوازیدا وێنە دەکێشێ، ئەوەندە تووڕە بوو کە دەیویست لێی بدا، وەلێ هەستی بە پەشێمانی کرد و لە جیاتی ئەمە ئاوای پێ گوت، تید، سەر دیوار جێگای وێنەکێشان نییە، دەبێ لەسەر کاغەز وێنە بکێشرێ. وەرە ئەم سێ پەڕە کاغەزە بگرە تا حەز دەکەی وێنە بکێشە. ئەو کات دەستی بە پاککردنەوەی دیوار کرد. تید ئەوەندە کەوتە ژێر کاریگەری لێبوردنی دایکی، یەکسەر گوتی دایە، زۆرم خۆش دەوێی. ئەم شێوە مامەڵەیە بە ڕەفتاری دایکێک لە ماڵێکی دیکەدا بەراورد دەکەین. دایک، چی دەکەی؟ نازانم چارەم لەگەڵ تۆدا چییە؟ نابێ بزانیت کە نابێت دیوار پیس بکرێ؟ یان، دەبەنگ، فەوتام لە دەستت. کاتێ باوکت هاتەوە باسی ئەم شاکارە تازەی تۆی بۆ دەکەم، ئەو کاتە ببینە چۆنت تەمبێ دەکات. ڕێککاری و ئاراستەکردن لە ڕابردوو و ئێستادا. جیاوازیەکی گەورە لە نێوان ڕێککاری و ئاراستەکردنی ڕابردوو ئێستادا هەیە. لە ڕابردوودا لە ڕووی ڕێککاری و ئاراستەکردنی منداڵانەوە دایک و باوکان هەوڵیان داوە جوولە نەخواستراو و ناپەسندەکانی منداڵ جلەوگیر بکەن، بەڵام گرنگیان بەهۆی پەیدابوونی ئەم جوڵە و بزاوتە ناپەسندانە نەدەدا. زۆربەی جار سنووربەندکردنەکان لە چوارچێوەی تووڕەیی و هەڕەشەدا بەدیار دەکەوتن و بەردەوام مۆرکێکی توندڕەوانە و پڕ لە سست و سووککردنیان هەبوو. جگە لەمانە ئاگادارکردنەوە و هۆشدارییەکانی ڕێککاری و ئاراستەکردن لەو کاتدا ئەنجام دەدران کە منداڵ کەمتر توانای بیستنی هەبوایە و قسەی وا بەکاردەهات کە بە سەدان جار بەرگری و ڕووبەڕووبوونەوەی منداڵەکەی زیاتر دەکرد. زۆربەی جار منداڵ دەرەنجامێکی وای لەم ڕێککاری و ئاراستەکردنەدا بەدەست دەهێنا کە جوڵە تایبەتیەکەی شایستەی ڕەخنە و ئاگادارکردنەوە نەبووە. بەڵکو زیاتر بۆ ئەوە ئاگادار کراوەتەوە هۆشداری دراوەتێ چونکە مرۆڤێکی باش نەبووە. بەڵام ئێستا ڕێکاری و ئاراستەکردنی منداڵ لەسەر بناغەی ئاوڕدانەوە و گرنگیدان بە هەست و ڕەفتارەکانی منداڵەوە بونیاد نراون. دایک و باوکان ڕێگا بە منداڵ دەدەن لە چەند هەلومەرجێکدا کە دواتر دەبێتە جێگای گرنگی پێدان و باسکردن و لێوردبوونەوەی ئێمە دەربارەی هەستەکانی خۆی قسە بکا، بەڵام سووربوون لەسەر ئەوەی کە جوولە و ڕەفتارە ناپەسند و نەخواستراوەکانی سنووربەند بکەن و بەرزەفتی بکەن. ئەم دیاریکردن و سنووربەندکردنە بە شێوەیەک ئەنجام دەدرێ کە عیززەتی نەفسی دایک و باوک و منداڵ بریندار نەکا. جگە لەمەش سنووربەندکردنەکان لایەنی دیکتاتۆریانە و نالۆژیکی نییە. بەڵکو لە گشت ڕوویەکەوە پەروەردەیی و کەسایەتی سازە. لە هەمووی گرینگتر ئەوەیە ئەم دیاریکردن و سنووربەندکردنانە بەبێ زۆرلێکردن و پیشاندانی تووڕەییەکی فراوان ئەنجام دەدرێ. دڵشکاندن و ڕەنجاندنی منداڵ پێشبینی و درک دەکرێ، نابێ سەر لە نوێ ئاگادار بکرێنەوە و هۆشداریان بدرێتێ ئەگەر هاتوو حەزیان بەم سنووربەندکردنانە نەبوو. کاتێ ڕێکاری و ئاراستەکردن بەم شێوەیە بێ، ڕەنگە منداڵ بخاتە سەر ئەو باوڕەی بە ئارەزووی خۆی ئەوە بە پێویست بزانێ کە هەندێ ڕەفتار و جوولەی سنووربەند بکرێ و جڵەوگیرکردنی هەندێک ڕەفتار و جووڵەی خۆی قبووڵ بکا. لەم ڕووەوە ڕەنگە هەندێک جار ئەو ئارەستەکاری و ڕێککاریەی دایک و باوک ئەنجامی دەدەن هەر لە خۆیەوە پەیدا بێ و منداڵ بە پەیڕەوکردنی ڕەوشت و ڕەفتاری دایک و باوک بەرە بەرە فێر دەبێ کە چۆن ڕەفتار و ڕەوشتی خۆی چاک بکاتەوە. سێ ناوچەی ڕێککاری و ئاراستەکردن. منداڵان پێویستیان بەوە هەیە کە بە شێوەیەکی ڕاشکاو و ڕۆشن ڕەوشتی پەسەند و ناپەسەندیان پێ بناسێنرێ. کاتێ ئاگایان لە سنووری جووڵە و ڕەفتار و هەنگاوە ڕێپێدراوەکان بێ، هەست دەکەن دڵنیا و دڵارامترن. بە پێی ڕوونکردنەوەکانی دکتۆر فرێدس ڕیدل، دەتوانرێ بگوترێ کە ڕەوشتی منداڵ سێ ناوچەی هەیە، ئەوانیش سەوز و زەرد و سوورن. ناوچەی سەوز، ڕەوشتە پەسند و ڕێگاپێدراوەکانە. واتە ئەو ناوچەیەیە کە بەوپەڕی ویست و حەز و شادومانییەوە تێیدا بە منداڵ دەڵێین بەڵێ. ناوچەی زەرد، ئەو ڕەوشتانە دەگرێتەوە کە ناپەسند و نەخوازراون، بەڵام ڕەنگە بە هۆیەکی تایبەتەوە بتوانرێ لێی ببوردرێ و ڕێگای پێ بدرێ، بۆ نموونە دەتوانرێ بەم بارانەی خوارەوە ناو ببرێن. یەکەم، لادانە سەرەتاییەکان. ئەو شوفێرەی کە تازە سوکانی شوفێری گرتووە، هەر کاتێک ئاماژەمان بۆی کرد کە دەبێ بەلای ڕاستدا بشکێنێ و کەچی ئەو بەرەی گرتەوە و بەرەو لای چەپ بشکێنێ، نابێ مۆڵەتی بدرێتێ. ئەم هەڵەیە بە ئومێدی چاکبوونەوە و ڕاستکردنەوەی ئایندەیی شایەنی لێبوردنە. دووەم، ئەو لادانانەی بەهۆی هەلومەرجە نائاساییەکانەوە ڕوودەدەن. ئەو بارانەی کە تایبەتی و نائاسایین وەکو ڕووداو، نەخۆشی، نیشتەجێبوون لە شوێنێکی نوێدا، جودابوونەوە لە هاوڕێیان و مردن و تەڵاق لە خانەوادەدا، دەبێتە هۆی ئەوەی کە چاو لە هەندێ کەموکوڕیی ڕەوشتی منداڵ بپۆشرێ. ئەم چاوپۆشینە لە لەبەرچاوگرتنی هەلومەرجە دژوارەکاندا پێویستی بە چەند یاسایەکی پیادەکراوی نوێ هەیە. ئێمە ناڵێین ئەم ڕەوشتە پەسندە، لە ڕاستیدا ڕێبازی ئێمە بە باشی باس لەوە دەکا کە ئەم ڕەوشت و ڕەفتارە دەبێ تەنیا بە هۆی پەیدابوونی هەلومەرجە نائاساییەکانەوە لێی ببوردرێ و ڕێگای پێ بدرێ. ناوچەی سووریش ئەو ڕەوشت و ڕەفتارانە دەگرێتەوە کە بە هیچ شێوەیەک ڕێگایان پێ نادرێ و دەبێ جڵەوگیری لێ بکرێ. ڕەوشت و ڕەفتارە ڕێگاپێنەدراوەکان بریتین لەو ڕەوشت و ڕەفتارانەی کە سەلامەتی و خۆشگوزەرانی خانەوادە دەخەنە مەترسییەوە و هێدمەیەکی گەورە بە بنەما گیانی و مادییەکانی دەگەیەنن. هەروەها ئەو ڕەفتار و ڕەوشتانەش لە خۆ دەگرێ کە لە ڕووی یاسایی و ڕەوشتی و کۆمەڵایەتییەوە قەدەغە کراون. بە هەمان ئەو ئەندازەی کە ڕێگاپێدان لە ناوچەی سەوزدا گرینگی هەیە، بە هەمان ئەندازەش قەدەغەکردنی جووڵە و ڕەفتار لە ناوچە سوورەکاندا مەسەلەیەکی ژیانییە. کاتێک مۆڵەت بە منداڵێک دەدرێ دەستکاری ڕێگا پێنەدراو بکا، دوودڵی و ناڕەحەتیەکەی ڕووەو زیادبوون دەڕوا. کوڕێکی بچووکی هەشت ساڵە کە مۆڵەتی پێدرابوو لە کاتی بەڕێدا ڕۆیشتنی پاسێکدا خۆی بە پشتەوەی بکا، دایکی بەوە تاوانبار دەکرد کە خۆشی ناوێ و بە ئاوازێکی ڕەخنەگرانەوە ئاوای بە دایکی دەگوت، ئەگەر بە ڕاستی منت خۆشویستایە، هەرگیز ئامادە نەدەبووی ڕێگە بە من بدەی خۆم بخەمە نێو مەترسی مردنەوە. کوڕێکی دیکە باوەڕی وابوو باوکی ئەوەندە پابەندی ژیانی ئەو نییە، چونکە مۆڵەتی پێدابوو چەقۆیەکی دوگمەداری هەبێ. کوڕێکی دیکە بە سەختی لە دایک و باوکی ڕەنجابوو، چونکە لە چوونە نێو گەمە دڕندانەکەی هاوڕێیانی جڵەوگیریان نەکردبوو کە لە تاقیگەی زانستی ئەنجامیان دابوو، بە سەختی ئازاریان دابوو. بە شێوەیەکی گشتی کاتێک منداڵان ئەو ئارەزووانە پیادە دەکەن کە لەلایەن کۆمەڵگاوە بە ناپەسند لە قەڵەم دراون، ڕووبەڕووی دژوارییەکی فراوان دەبنەوە. ئەرکی دایک و باوکە یارمەتی منداڵ بدەن لە هەوڵدان بۆ ڕووبەڕووبوونەوە و کۆنتڕۆڵکردن و زاڵبوون بەسەر ئەم سۆز و پاڵنەرە تێکدەرانە. ئەم یارمەتیدانەش زیاتر لەسەر بناغەی دیاریکردنی ئەم سۆز و پاڵنەرانەیە کە لە نێو خود و دەروونی منداڵدا بوونیان هەیە. لە ڕاستیدا دایک و باوک جگە لە جڵەوگیرکردنی ڕەفتارە مەترسیدارەکان بەم دیاریکردنە پەیامە هێماییەکانیشیان بە منداڵ دەگەیەنن، بەو مانایەی نابێ لە سۆز و پاڵنەرە مەترسیدارەکانی خۆت بترسی. من لێناگەڕێم لە سنووری دیاریکراو تێپەڕیت، دڵنیابە و مەترسە. هونەری دیاریکردنی پاڵنەرە مەترسیدارەکان. دیاریکردنی سۆز و پاڵنەرە زیانبەخشەکان وەک گشت بنەما پەروەردەییەکان ئەنجامی وەدەستهاتووە و پەیوەندی تەواوی بە چۆنیەتی بەکارهێنانی هۆکارەوە هەیە. دەبێ سنووربەندکردنی ڕەمەک و سۆزە مەترسیدارەکان بە شێوەیەک ئەنجام بدرێ کە منداڵ بە شێوەیەکی ڕاشکاوانە درک بەم دوو خاڵە بکا. ئەلف، ڕەفتار و ڕەوشتی ناپەسند و نەخوازراو چییە؟ بە، چ ڕەفتارێک لە جیاتی ئەو ڕەفتارە ناپەسند و نەخوازراوانە دابنێین؟ بۆ نموونە دەتوانرێ ئاوا بە منداڵ بگوترێ. تۆ نابێ قاپە پەلەکان بهاوێژی، بۆ لە جیاتی ئەمە تۆپ ناهاوێژی؟ یان دەتوانرێ بە زوبانێکی ڕاشکاوانەتر ڕاوبۆچوون دەرببڕدرێ، قاپە پەلەکان بۆ هاوێشتن دروست نەکراون، تۆپ بۆ هاوێشتن دروست کراوە. نابێ بە مشتەکۆڵە لێدان لە براکەت مشتەکۆڵە فێر بیت، بەهۆی بووکۆکە پەڕۆیینەکانەوە مشتەکۆڵە فێر دەبی. باشترە دیاریکردنەکان و سنووردانانەکان هەمیشە تەواو بن نەک ناتەواو، بۆ نموونە، جیاوازیەکی زۆر لە نێوان ئاوپڕژاندن یان نەڕژاندن بە دەموچاوی خوشکدا هەیە، هەر کاتێ بە ناتەواوی سنووری ئاوپڕژاندن دیاری بکرێ بێگومان گرفتی زیاد دروست دەکا، بۆ نموونە ئەگەر بە منداڵ بڵێین دەتوانی کەمێک ئاو بە خوشکتدا بکەی بە مەرجێک زۆری تەڕ نەکەی، بێ چەند و چۆن شەڕ و هەرایەکی گەورە بەرپا دەبێ. ئەم قسە ڵێڵ و نائاشکرایە منداڵ لە هەڵبژاردنی بڕیاردا دوودڵ دەکا، چونکە بۆ بڕیاردان بنەمایەکی ڕۆشنی لەبەردەستدا نییە. دەبێ سنووری جوولە و کرداری منداڵ بە یەکجارەکی دیاری بکرێ و منداڵ لەم دیاریکردنەدا یەک دەرەنجامی بکەوێتە دەست. ئەم قەدەغەکردنە یەکجارییە و بە هیچ بەهایەک ناتوانرێ لێی پاشگەز ببنەوە. کاتێک دایک و باوکێک دڵنیا نین لەوەی کە دەبێ چ بکرێ، باشترە هیچ هەنگاوێک نەهاوێن، بەڵکو دەبێ بیر لەوە بکەنەوە لە دیاریکردنی سنوور بۆ جووڵە و ڕەفتاری منداڵان شێواز و ڕێگای خۆیان ڕۆشن بکەنەوە. ئەو باوکەی یان ئەو دایکەی تووشی دوودڵی ببێ، لە چاڵی بێ بنی لێوردبوونەوە و بەڵگە هێنانەوە و ئاماژە پێکردن سەرگەردان دەبن و بێ ئەرک و فەرمان دەمێننەوە. ئەو سنوورەی کە بە دوودڵی و نەشارەزاییەوە دیاری دەکرێ، لە ڕاستیدا جۆرە بەرەنگارخوازییەک دروست دەکا و پاڵ بە منداڵەوە دەنێ بەرگری بکا و تووشی دەمەقاڵییەکی وایان دەکا کە هیچ یەکێک لە هەردوو لایان نەتوانن تێیدا سەرکەوتن وەدەست بێنن. بە لەبەرچاوگرتنی گشت لایەنەکان دەبێ سنوورێکی هاوتا و میانڕەو و ئاقڵانەی وا دیاری بکرێ کە ڕەنجان و دڵشکانی منداڵ بگەیەنێتە ئاستێکی کەمتر و پارێزگاری لە عزەتی نەفسی بکا و دەبێ چۆنیەتی دیاریکردنەکە بڕواپێهێنەر بێ. نەک منداڵ بەهۆیەوە هەست بە سست و سوکبوونی خۆی بکا، جگە لەمەش دەبێت دیاریکردن بۆ ڕەفتار و جوڵەیەکی دیاریکراو بێ نەک چەندین ڕەفتار و جوڵەی جۆراوجۆر و ماوەیەکی درێژ بگرێتەوە. هەوڵی دایک و باوک بۆ چاکسازی گشت جولە ناپەسندەکانی منداڵ ڕووبەڕووی شەڕ و هەرا و بەرگرییەکی توندی منداڵەکە دەبێتەوە. لێرەدا دەربارەی دیاریکردنێکی نەشیاو و نەگونجاو و ناپەسند نموونەیەک دەهێنینەوە. ئانی کچێکی هەشت ساڵەیە لەگەڵ دایکی چوونە فرۆشگایەک. کاتێ دایکی سەرقاڵی کڕین بوو ئانی بەر لەوەی بەشی کەلوپەلەکانی گەمەکردن ڕۆیشت و بە ئارەزووی خۆی سێب و کۆڵەی هەڵبژارد. کاتێک دایکی گەڕایەوە ئەنی بە هێواشی لێی پرسی، دەتوانم کامە لەو بووکۆڵانە بکڕم؟ لەبەرئەوەی دایکی بۆ کڕینی جل و بەرگ پارەیەکی زۆری خەرج کردبوو، حەزی نەدەکرد زیاتر شت بکڕێ، لەبەر ئەوە بە تووڕەییەوە گوتی، دیسانەوە کەلوپەلی گەمە؟ ئەوەندەت کەلوپەلی گەمە هەیە کە خۆشت نازانی چیان لێ بکەی، هەرچییەکت بەرچاو بکەوێت دەتەوێ. کاتی ئەوەیە حەزەکانت کەم بکەیتەوە. پاش چەند ساتێک دایکی پەی بە تووڕەبوونە بێمانا و لەناکاوەکەی خۆی بردبوو. هەوڵی دا دڵی منداڵەکەی بداتەوە و بە کڕینی ساردەمەنییەک توندوتیژییە بێجێیەکەی خۆی چاک بکاتەوە، بەڵام ئەم هەنگاوە هیچ کاریگەرییەکی لە خاوکردنەوەی نێوچەوانە گرژەکەی ئەنیدا نەبوو. کاتێ منداڵێک شتێکی دەوێ، بەڵام ئێمە نازانین داواکارییەکەی بهێنینە دی، دەبێ بەلای کەمەوە ئەو شادومانییەی بهێڵینەوە ئارەزووی هەبوونی شتەکە لە دڵی خۆیدا پەروەردە بکا. بۆیە وا باشترە دایکی ئەنی ئاوای پێ بگوتایە. تۆ حەز دەکەی چەند دانەیەک لەو بووکۆڵانە بهێنیتە ماڵەوە، بەڵام چەند حەز دەکەم تەواوی ئەم بووکۆڵانەت بۆ بکڕم کە لەم بەشەدا هەن، وەلێ بە داخەوە ئەمڕۆ بۆ کڕینی بووکە شووشە پارەمان نییە، تەنیا دە سنتم هەیە کە تۆ دەتوانی یان قەڵەم ڕەشکەرەوە یان تۆپێکی بچووکی پێ بکڕی، بڵێ بزانم حەزت لە کامیانە، قەڵەم ڕەشکەرەوە یان تۆپ؟ ڕەنگە ئەنی قەڵەم ڕەشکەرەوەکەی هەڵبژاردبوایە و بەم ڕێگایە ڕووداوەکە کۆتایی دەهات و دایکی بە خۆشەویستییەوە دەیگوت، وەرە ئەنی، بڕۆ قەڵەم ڕەشکەرەوەکە بکڕە. یان بە پێچەوانەوە لەوانە بوو ئەنی دەستی بە گریان و توندخوویی کردایە. بەڵام لە هەردوو باردا دایک بە توندی سوور بوایە لەسەر ئەوەی کە دەبێ منداڵەکەی یەکێک لەم دوو شتانە هەڵبژێرێ و لە بەرامبەر ویستی منداڵەکە بە هیچ شێوەیەک چۆکی دانەدابوایە، ڕەنگە دووبارە جەخت لەسەر گرنگیدانی خۆی بۆ خواستەکانی منداڵەکەی دووپات بکاتەوە. بەڵام هەرگیز ئامادە نەبوایە سنوورە دیاریکراوەکە ببەزێنێ و تەنیا بە گوتنی ڕستەی لەم جۆرە وازی بهێنابوایە. دەبینم زۆرت حەز لە بووکۆڵەیە، ئەزیزم. ئەم جووڵە و ڕەفتارانەت بەهۆی حەزە توندەکەتە بۆ کڕینی بووکەشووشە، وەلێ چەند بەداخەوەم کە ئەمڕۆ ناتوانم بووکۆڵەت بۆ بکڕم. بۆ سنووردارکردنی ڕەفتار و ڕێگادان بە منداڵ ڕێگای جۆراوجۆر هەن، ڕەنگە هەندێک کات ئەم چوار هەنگاوەی خوارەوە کاریگەر بن. یەکەم، باوک یان دایک ئارەزوو خواستی منداڵ بە ڕاست دەزانێ و بە زمانێکی سادە دەڵێ، زۆر حەزت لێ بوو ئەمشەو بچیتە سینەما. دووەم، ئەو کات بەو پەڕی ڕاشکاوییەوە سنووری کارێکی تایبەت دیاری دەکا، بەڵام بەرنامە و ڕێوڕەسمی ماڵی ئێمە ئەوەیە کە نابێ لە کاتی خوێندندا بچیتە سینەما. سێیەم، دواتر بەلای کەمەوە چەند ڕێگایەک بۆ وەدەستهێنانی بەشێک لە خواستەکانی منداڵ پیشان دەدا. تۆ دەتوانی شەوانی شەممە و یەکشەمە کە بەیانییەکانی ئەم ڕۆژانە قوتابخانەت نییە بچیتە سینەما. چوارەم، ئەو کات یارمەتی منداڵ دەدا بۆ پیشاندانی ئەم ڕەنجان و دڵشکانەی کە بە شێوەیەکی یەکجارەکی بەهۆی ئەم ناڕەزاییەوە دێتە کایەوە. ڕاستە کە تۆ بەرامبەر ئەو ڕێوڕەسمەی ماڵەوە ئەوەندە دڵخۆش نی. حەز دەکەی ئەم ڕێوڕەسمە هەر بوونی نەبوایە. زۆر حەز دەکەی هەموو شەوێک بچیتە سینەما. بڕوای تەواوم هەیە کاتێک ژن بهێنی و منداڵتان ببێ، ئەم جۆرە ڕێوڕەسمە لە ماڵی خۆتاندا پیادە ناکەن. هەمیشە پێویست و کرداری نییە کە دەربارەی ئەم سنووردانان و دیاریکردن و نەگونجان و سەرپێچیانە لێکدانەوە بکەین. هەندێک کات پێویستە لە سەرەتاوە سنوور دیاری بکەین و دواتر هەستەکانی خۆمان دەربڕین. کاتێک منداڵێک بەردێک هەڵدەگرێتەوە تاکوو بۆ خوشکەکەی باوێژێ، دەبێت دایک ئاوای پێ بڵێ، بەرد بۆ خوشکەکەت نەهاوێژیت، بەرد لە درەختەکە بگرە. دواتر دەتوانێت بچێتە سەر هەستەکان و هەندێ ڕێگای بێ ئازاری دەربڕینی هەست و سۆزەکانی پێ پیشان بدا. ڕەنگە تۆ زیاد لە سنووری خۆی لە خوشکت تووڕە بیت و تەنانەت لە دڵی خۆتدا ڕقیشت لێی بێتەوە، وەلێ بە هیچ شێوەیەک نابێ ئازاری پێ بگەیەنی. ئەگەر دڵت بخوازێ دەتوانی بەردەکە بەرەو درەختەکە بهاوێی، وا بیر بکەیتەوە و وای بهێنیتە پێش چاوی خۆت کە درەختەکە خوشکی تۆیە. تەنانەت ئەگەر حەز بکەی دەتوانی وێنەی ڕوخساری خوشکەکەت لەسەر کاغەز یان لەسەر درەختەکە بکێشی و بەرد لە وێنەکە بگری، وەلێ نابێ بە هیچ شێوەیەک لە خوشکت بدەی. دەبێ سنوور بە شێوەیەکی وەها دیاری بکرێ کە هێدمە بە عیزەتی نەفسی منداڵ نەگەیەنێ و بە شێوەیەکی گشتی تا دەکرێ لە ئاماژەکردن بە کەسایەتی منداڵ خۆ بە دوور بخرێ. ڕستەی کاتی کرانەوەی قوتابخانە قەدەغەیە بچیتە سینەما، لە ڕستەی تۆ دەزانی کە کاتی دەوامی قوتابخانە نابێ بچیتە سینەما کەمتر ڕەنجان و دڵشکانی منداڵ دروست دەکا. ڕستەی لە کاتی خەوتن زۆر ئاسانتر لە ڕستەی تۆ هێشتا زۆر بچووکی کە زۆر بە بێداری بمێنیتەوە زوو بخەوە لەلایەن منداڵەوە قبوڵ دەکرێ. ڕستەی ئیدی ئەمڕۆ کاتێکی زیاترمان بۆ بینینی تەلەفزیۆن نییە بە چەندین پلە باشتر لە ڕستەی ئەمڕۆ بەپێی پێویست سەیری تەلەفزیۆنت کردووە و بیکوژێنەوە بۆ منداڵ جێگای قبوڵکردنە. فەرمانی، نابێ جنێو بە یەکتری بدرێ، باشتر لە فەرمانی، تۆ نابێ جنێو بە ئەو بدەی، جێبەجێ دەکرێ. کاتێک کە شتێک پیشان دەدرێ، سنوورە دیاریکراو و پەیوەنددارەکەی شتەکە لەلایەن منداڵەوە باشتر قبوڵ دەکرێ. بۆ نموونە، ڕستەی کورسی بۆ دانیشتنە نەک بۆ وەستان لەسەری، بە چەندین پلە باشتر لە ڕستەی نابێ مرۆڤ لەسەر ڕووی کورسی بوەستێ، دەکەوێتە بەر دڵان. فەرمانی قاڵبە دارینەکان بۆ گەمە کردنن نەک بۆ هاوێشتن، باشتر لە فەرمانەکانی وەک قاڵبەکان مەهاوێ یان منیش ناتوانم ڕێگات پێ بدەم کە قاڵبە دارینەکان بهاوێی چونکە مەترسیدارە، لە لای منداڵانەوە جێبەجێ دەکرێ. مەسەلەکانی ڕێککاری و ئاراستەکردن و جم و جۆڵە جەستەییەکان. زۆربەی مەسەلەکانی ڕێککاری و ئاراستەکردن کە دەربارەی منداڵان دێنە پێشێ، لە دیاریکردن و سنووربەندکردنی چالاکییە جەستەییەکانیانەوە سەرچاوە دەگرێ. ڕۆژێ چەندین جار فەرمانی لەم جۆرانەیان بەسەردا دەدەین. پێم گوتی ڕامەکە، ناتوانی وەکوو کوڕێکی ئاسایی بە ڕێگا بڕۆی؟ ئەوەندە هەڵبەز و دابەز مەکە، ڕاست دانیشە. نازانم بۆچی لەسەر یەک پێ دەوەستی، مەگەر تۆ دوو پێت نییە؟ باش بە ڕێگادا بڕۆ، دەکەویت و پێت دەشکێ. ناتوانرێت چالاکی جەستەیی منداڵان زیاد لە ئاستی خۆی سنووربەند بکرێ. ساغ و سەلامەتی دەروونی و جەستەیی منداڵان وا دەخوازێ کە ڕابکەن، باز بدەن، بچنە سەر درەخت، بەردەوام لە چالاکیدا بن. نیگەرانی دەربارەی ئەوەی کە نەوەک منداڵ جلوبەرگ و کەلوپەلی خۆی پیس و خراپ بکا زۆر بەجێیە. بەڵام نابێ ئەم نیگەرانییە جێگرەوەی نیگەرانی لە سەلامەتی خودی منداڵان بێ. لەبەر ئەوەی دواتر لەلایەن منداڵانەوە بە شێوەی سنووربەزاندن و شەڕخوازی و زێدەڕۆیی لە کار و چالاکییەکانی سەرهەڵدەدا. دابینکردنی هەلومەرج و دەوروبەرێکی گونجاو بۆ ئازادکردن و خەرجکردنی وزە و. هێزە زیادەکەی منداڵان لە میانی چالاکییە ماسولکەییەکانەوە یەکێکە لە مەرجە سەرەکییەکانی بەهێزکردنی گیانی ڕێککاری و ئاراستەکردنێکی پەسندی منداڵان و ژیانێکی باشتر بۆ دایک و باوکان فەراهەم دەکا کە بەداخەوە دایک و باوک وەکو پێویست نازانن چەندە گرینگە. بەهێزکردنی ڕێککاری و ئاراستەکردن، کاتێک کە هەستەکانی دایک و باوک دەربارەی سنووربەندکردنی جوڵە و کارەکانی منداڵ بە تەواوی ڕوون و ئاشکرایە و بە زمانێکی نەرم و خۆشەویستانەوە بۆ منداڵ ڕوون دەکرێتەوە، بە گشتی منداڵ پەیڕەوی دەکا. لەگەڵ هەموو ئەمانەشدا منداڵ ماوە ماوە یاساکان پێشێل دەکا و لە سنووری دیاریکراو دەردەچێ. لەبەر ئەوەی زۆربەی جار ئەم مەسەلە گرینگە لە شێوەی پرسیار دێنە پێشێ کە ئەگەر منداڵ سنووری دیاریکراوی بەزاند دەبێ چی بکرێ؟ لەم بارەدە بنەمای پەروەردە و فێرکردن وا دەخوازێ کە دایک و باوک بە ڕێگا و مامەڵەیەکی هاوڕێیانە وەلێ زۆر جدی پێی خۆیان لەسەر ئەوە دابگرن کە دەبێ منداڵ ڕەچاوی ئەو سنوورە بکا کە بۆی دیاری کراوە. نابێ دایک و باوک لە کاردانەوە بەرامبەر بەو منداڵەی سنووری دیاریکراوی بەزاندووە پەنا بەرنە بەر وتاردان و ئامۆژگاری و ئاماژە و بەڵگەهێنانەوە دەربارەی پێویستی یان لەبەرچاونەگرتنی سنووری بڕیار لەسەردراو درێژدادڕی بکەن. هەروا نابێ جارێکی دیکە بۆ ڕاڤەکردنی هۆی سنوور دیاریکردنەکە وتار بدەن. هیچ سوودی نییە ئەوە بۆ منداڵێک ڕاڤە بکەین کە بۆچی نابێ لە خوشکەکەی بدا، بەڵکو تەنیا ئەوەندە بەسە بە گوێیدا بچرپێنین کە نابێ مرۆڤ لێی بدرێ. هەروا نابێ دەربارەی ئەوەی کە نابێ شووشە بشکێنرێ بچینە سەر دوانگە، بەڵکو ئەوەندە بەسە بە منداڵ پیشان بدەین کە شووشە بۆ شکاندن نییە. کاتێک منداڵێک سنوورێکی دیاریکراو دەبەزێنێ، دوودڵی و سەرگەردانییەکەی زیاد دەکات. چونکە لە چاوەڕوانی کاردانەوەی دایک و باوک و گوێ باداندایە. لەم بارەیەوە نابێ شڵەژانی منداڵەکە زیاد بکرێ. هەر کاتێک دایک یان باوک زیاد لە سنووری خۆیان قسەیان کرد و وەعزیان دا، لاوازی خۆیان پیشان دەدەن. لە کاتێکدا لەم جۆرە ساتانەدا دەبێ هێزی خۆیان پیشان بدەن. چونکە منداڵ لەم جۆرە ساتانەدا بۆ زاڵبوون بەسەر ڕەمەک و دەروونی خۆی بەبێ شەرمەزاری، پێویستی بە یارمەتی و کۆمەکی پێگەیشتووان و گەورانەوە هەیە. لەم نموونەی خوارەوەدا کاردانەوەی ناپەسند و نائەقڵانەی دایکێک ڕوون دەکەینەوە کاتێک منداڵەکەی سنوورە دیاریکراوەکەی بەزاندووە. دایک، دەڵێی نیازت وایە تا بە تەواوی تووڕەم نەکەی ئارام نەگری؟ زۆر باشە. ئیدی بەسە! دەبێ ئەوەندەت لێ بدەم تاکوو هەناسەت دەوەستێ. ئەگەر جارێکی دیکە ببینم شتێک ڕابوەشێنی، قیامەت هەڵدەستێنم. ئەو دایکە لە جیاتی هەڕ و جیف دەیتوانی بە شێوەیەکی کاریگەرتر ناڕەزایی و تووڕەیی خۆی دەرببڕیبوایە، بۆ نموونە ئاوای پێ بگوتایە، من لە بەرامبەر ئەم بارودۆخەدا ناتوانم دان بە خۆمدا بگرم، یان ئەم ڕەفتارانە تووڕەم دەکەن، یان ئەم شتانە بۆ هاوێشتن نین، دەبێت تۆپ بهاوێژرێ. لەو کاتەی دایک و باوک هەوڵ دەدەن منداڵەکەیان سنوورێکی دیاریکراو لەبەرچاو بگرێ، دەبێ ئاگایان لەوە بێ کە دەربارەی جیاوازی بڕوا و سەلیقە لەگەڵ منداڵەکەیان دەست بە گفتوگۆ نەکەن. ئۆرسۆلا لە گۆڕەپانی وەرزشدا، حەز دەکەم لێرە بمێنمەوە. بەم کاتە زووە نایەمەوە ماڵەوە، حەز دەکەم کاتژمێرێکی دیکە گەمە بکەم. باوک، دەزانم حەز دەکەی کاتژمێرێکی دیکە بمێنیتەوە، وەلێ بە تۆم گوت کە دەبێ بچینەوە ماڵەوە. ڕەنگە قسە و ڕادەربڕینێکی وەها دوو ئەنجامی وای هەبێ کە هەردووکیان ناپەسند و نەخوازراو بن، ئەویش ملکەچکردنی منداڵ یان ملکەچکردنی باوکێتی. مامەڵەیەکی باشتر لەسەر ئەوە بنیات دەنرێ کە لە جیاتی هەوڵدان بۆ سەپاندنی دەسەڵات و هێز بەسەر منداڵەکە، دەبێ قسە و ڕایەکی وا بگوترێ کە باوک ئارەزووی منداڵ لە مانەوەی لە گۆڕەپانی وەرزشدا لەخۆ بگرێ. بۆ نموونە باوکەکە دەیتوانی ئاوا بڵێ، دەزانم زۆر حەز دەکەی لێرە بمێنیتەوە، تەنانەت ئامادەی کاتژمێرێکی دیکە لێرە گەمە بکەی، وەلێ بەداخەوە درەنگە و دەبێ بگەڕێینەوە ماڵەوە. هەر کاتێک پاش یەک دوو دەقیقە ئۆرسۆلا هەر سوور بێ لەسەر مانەوە، دەبێ باوک دەستی بگرێ و لە گۆڕەپانی وەرزشدا بیهێنێتە دەرەوە. لە لای منداڵ کردار چەندین جار لە قسەی ئامۆژگاری ئامێز کاریگەرترە. هەرگیز نابێت منداڵ لە دایک و باوکی بدە. هەرگیز نابێ مۆڵەت بە منداڵ بدرێ لە دایک و باوکی بدە. ئەم جۆرە هێرشە جەستەییانە هەم بۆ منداڵ و هەم بۆ دایک و باوکی زیانبەخشە. پاش ئەوەی منداڵ لە دایک و باوکی دەدا، لە ترسی تۆڵەخوازی ئەوان دەشڵەژێ و دەترسێ. پاش ئەوەی دایک و باوکیش بە دەستی منداڵەکەیان لێدان دەخۆن، تووڕە و تۆڵەخواز دەبن. کاتێک دایک و باوک بە شێوەیەکی ڕەها نایەڵن منداڵەکانیان لێیان بدەن، منداڵەکانیان لە هەستکردن بە کەموکوڕی و دڵەڕاوکێ دەرباز دەبن. هەروەها ئەم قەدەغەکردنە بۆ درێژەدان بە سۆز و خۆشەویستی بەرامبەر بە منداڵان زۆر پێویستە. دایکێک دەستی خۆی بەرەو منداڵەکەی خۆی درێژ کرد کە دەیویست لە قاچەکانی بدا و پێی گوت، دەتوانی کەمێک لە دەستم بدەی، بەڵام مافی ئەوەت نییە ئازارم پێ بگەیەنی. زۆر بەجێیە کە یەکسەر بە دایکێکی وا پیشان بدرێ کە، خانم، ئەوەندە سست مەبە، ئەگەر تۆ لەو بدەی چەندین جار زیانی کەمترە لەوەی کە ئەو لە تۆ بدا. دەبێ لەم جۆرە بارانەدا دایک یەکسەر ڕێگا بە منداڵەکەی نەدا و ئاوا فەرمانی پێ بدا، دەست لەم ڕەفتارانەت هەڵگرە. تۆ بە هیچ شێوەیەک مافی ئەوەت نییە لە من بدەی، یان هەر کاتێک لە من تووڕە بووی دەتوانی لە لای من باسی ڕا و بۆچوونی خۆت بکەی. لە هیچ بارێکدا و بە هیچ شێوەیەک نابێ مۆڵەت بە منداڵ بدرێ لە ڕووی دایک و باوکیدا دەست بەرز بکاتەوە. دەبێ پەروەردە و فێرکردنی دروست لەسەر بنەمای ڕێزگرتنی هاوبەش و بەرابەری نێوان دایک و باوک و منداڵەوە دابڕێژرێ، بەبێ ئەوەی دایک و باوک چاو لە مافی ڕابەرایەتی خۆیان بپۆشن. کاتێک دایکێک بە منداڵەکەی دەڵێ کە دەتوانی کەمێک لێ بدەی وەلێ ئازار نەگەیەنی، منداڵ وا لێ دەکا کە شتێکی دەستنیشانکراو و زۆر دژوار تاقی بکاتەوە. بەو مانایەی هەوڵ دەدات چۆنێتی قەدەغەکردنەکە تاقی بکاتەوە و جیاوازی نێوان بە گاڵتە لێدان و لێدانی بەڕاستی دەستنیشان بکات. لێدان لە سمتی منداڵ. ئەگەرچی لێدان لە سمتی منداڵ بە کارێکی قێزەون و ناپەسند دادەنرێ، کەچی لەگەڵ هەموو ئەمانەشدا تاکو ئێستاش یەکێکە لە بەکارهاتووترین هۆکاری باو بۆ ملپێکەچکردنی منداڵ. زۆربەی جار دایک و باوک لەو کاتەدا پەنا دەبەنە بەر ئەم دوو هۆکارە کە هۆکارەکانی وەک هەڕەشە و ئامۆژگاری بێ بەرهەم بن. وەکو باوە، ئەم هۆشداری و تەمبێکردنە بەبێ بڕیاری پێشینەیی لە میانی تووڕەیی و لەو کاتەدا بەکاردێ کە جامی ئارامی دایک و باوک لەسەری بڕژ. ئێستاکەش زۆربەی دایک و باوکان سوود لەم هۆکارە وەردەگرن، چونکە تا ئەندازەیەک خرۆشان و هەڵچوونی تووڕەیی لە دڵی دایک و باوکدا کەم دەکاتەوە و بۆ ماوەیەکی کەم منداڵ ئارام دەکاتەوە و بە شێوەیەک زۆربەی دایکان و باوکان دەڵێن کەمێک هەوا گۆڕکێ دەکەین. مادامەکی لە هەندێک باردا لێدان تا ئەندازەیەک شوێنەواری یەکسەری هەیە، بۆچی زۆربەی کات ناڕەحەتی دەخاتە دڵمانەوە؟ بۆچی ئێمە هەمیشە بەرامبەر بە دەرەنجامی تەمبێکردن و هۆشداریی جەستەیی هەست بە گومان و دوودڵی دەکەین؟ وەکو باوە، ئێمە لە بەکارهێنانی هێز و توندوتیژی ناڕەحەتین و بەردەوام بە خۆمان دەڵێین، دەبێ بەبێ چەندوچۆن بۆ ڕامکردنی منداڵ هۆکاری باشتر لە تەمبێکردن و هۆشداری جەستەیی بوونی هەبێ. کەی هۆشداری و تەمبێکردنە جەستەییەکان شوێنەوارێکی ناپەسند و نەخوازراو لە دەروونی منداڵدا بەجێ دەهێڵن، بەو مانایەی کە ڕێگا و شێوازە ناپەسندەکانی هۆشداری و تەمبێکردنی جەستەیی ئەوان فێر دەکا و بانگەوازێکی ئاوایان بۆ دەکا، هەر کاتێک تووڕە بووی دەست بوەشێنە. لە جیاتی ئەوەی لە پێناو ڕزگاربوون لە هەست و سۆزە دڕندانەکانی خۆمان بۆ دۆزینەوەی چەند ڕێگایەکی شارستانیتر هۆشی خۆمان بەکاربێنین، منداڵان فێری یاسای جەنگەڵ دەکەین. یەکێک لە ناشرینترین لایەنەکانی هۆشداری و تەمبێکردنی جەستەیی ئەوەیە کە شوێنەوارێکی زۆر خراپ لە پەروەردەکردنی ویژدانی منداڵدا بەجێ دەهێڵێ. لێدان خواردن زۆر زوو هەستی کەموکوڕی و گوناهکاری منداڵ لادەبا. بەم ڕێگایە کاتێک سزای بەدڕەفتاری خۆی وەرگرت، بۆ دووبارەکردنەوەی ڕەفتارەکە لە هەموو ڕوویەکەوە خۆی بە ئازاد و هەڵبژێر دەزانێ. بە قسەی سالما فرێبرێک، منداڵان حسێبێکی تایبەتکراو بۆ بەدڕەوشتی خۆیان دەکەنەوە و ئازادانە دەست بە شەڕخوازی و بەدڕەفتاری دەکەن و هەر یەکێک لە بارەکانی بەدڕەوشتی خۆیان لە ستوونی قەرزداری خەڵکانی دیکە بەرامبەر بە خۆیان جێگیر و تۆمار دەکەن. تاکو بە شێوەیەکی هەفتانە یان مانگانە بە لێدان خواردن قەرزی خۆیان وەردەگرنەوە و هەموو کاتێک بە ئەنقەست پاڵ بە دایک و باوکیانەوە دەنێن تاکو دەست بە لێدانیان بکەن و بۆ ئەوەی حەقدەستی بەدڕەوشتییەکەیان لە سنووری باو تێنەپەڕێ و دایک و باوکیان قەرزەکەیان زوو بدەنەوە، دایک و باوکان لەم بارەیەوە دەڵێن، هەندێک کات منداڵان خۆیان داوا دەکەن لێیان بدرێ. منداڵێک کە داواکاری تەمبێکردن و هۆشداری دەبێ، بۆ زاڵبوون بەسەر هەستی گوناهکاری و تووڕەیی خۆیان، پێویستیان بە کۆمەکی گەوران هەیە و نابێ وا خەیاڵ بکرێ کە بە ڕاستی خوازیاری لێدان خواردنن. لەم بارانەدا ئەرکی دایک و باوک ئەوەندە ئاسان نییە. هەندێک کات دەتوانرێ بە گفتوگۆکردنێکی ئاشکرا دەربارەی شەڕخوازی و هەستی خۆبەکەمگری منداڵان کەم بکرێتەوە. لە هەندێک باری دیکەدا دەبێ خواستەکانی منداڵ بەبێ ڕەخنە لێگرتن قبوڵ بکرێ. لە کۆتاییدا دەبێ سنوورێک بۆ کار و جوولە و ڕەفتارەکانی منداڵ دابنرێ. ئەو کاتە دەتوانن نیازمەندی و سۆزەکانی منداڵ بخەینە نێو ڕێڕەوی دروست و بێ ئازار و سەلامەتتر. ئەو ڕۆژەی کە بۆ دەربڕینی تووڕەیی و هەستی گوناهکاری ڕێگای باشتر لە بەردەستی منداڵاندا بێ و لە جیات ئەم ڕێگایانەش دایک و باوکیش بۆ دیاریکردنی ئازادی و ڕێگا پێدانی منداڵانیان چەند ڕێگایەکی باشتریان دۆزیەوە، بە بێگومان بە شێوەیەکی هەستپێکراو کەمتر پێویستیان بە تەمبێکردن و هۆشدارییە جەستەییەکان دەبێت. بەشی شەشەم، یەک ڕۆژ لە ژیانی منداڵ. بەیانی باش. کاتەکانی پەلەیی. خواردنی بەرچایی بەبێ وانەگوتنەوەی ڕەوشتی. جلوبەرگ پۆشین و هەرا لەسەر بەستنی قەیتانی پێڵاو. چوون بۆ قوتابخانە. گەڕانەوە لە قوتابخانەوە. گەڕانەوەی باوک بۆ ماڵەوە. کاتی خەوتن. نابێ دایکان و باوکان بۆ چوونە دەرەوە مۆڵەت لە منداڵەکانیان وەرگرن. تەلەفزیۆنی ڕووت و مردوو. لەم سەردەمەی ئێستادا دایکان و باوکان ڕۆڵی پاسەوانێکی توندوتیژ دەگێڕن و بەردەوام منداڵان لە هەنگاونان بەرەو هەر جۆرە گەمە و شادومانی و خۆش ڕابواردن و سەرگەرمییەک بەدوور دەخەنەوە و لە بەرامبەریشدا هەر خواستێکی منداڵ بە نەخێر وڵام دەدەنەوە. نابێ پەنجە بمژرێ. نابێ دەست بۆ ئەندامی زاوزێ ببردرێ. نابێ پەنجە لە لووت وەربدرێ، گەمەی پێ بکرێ. نابێ بە دەنگی بەرز قسە بکرێ. نابێ بە دەنگی بڵند فن بکرێ و هەتا دوایی. بەم شێوەیە مەدەنییەتی ئەمڕۆ تا ئەوپەڕی بەرامبەر منداڵان سارد و سڕ و ستەمکەرە. لە جیاتی مەمکی نەرمی دایک، ئێسکی ڕەق و تەق و مەمەی شیریان دەخەنە نێو دەمەوە. لە جیات شوێنێکی گەرم و نەرمی نوستن، کۆمەڵە پارچەیەکی کۆن و سارد و سڕیان دەخەنە بەردەست و بەردەوامیش داوای بێبەشبوون و چاوپۆشینیان لێ دەکەن. گومانی تێدا نییە کە هەر کاتێک بڕیار لەسەر ئەوە بێ منداڵ ببێتە تاکەکەسێکی کۆمەڵایەتی، حەز بکەن و حەز نەکەن، دەبێ بە چەندین بێبەشی و سنووربەندکردنی پێویست ڕازی بن. بەڵام نابێ دایک و باوکان لە ڕۆڵگێڕانی پاسەوانی شارستانی ڕێگای زێدەڕۆیی بگرنە بەر، چونکە لەمبارەدا دڵڕەنجان و ڕکابەریەتی و گێرەشێوێنی لە دڵی منداڵانی خۆیاندا پەیدا دەکەن. بەیانی باش. بێدارکردنەوەی ئەو منداڵەی کە دەبێ هەر لەگەڵ سپێدەوە بچێتە قوتابخانە، نابێ تەنها بخرێتە سەر شانی دایک. منداڵ لە بەرامبەر ئەو دایکەی کە خەوی لێ حەرام دەکا و خەونەکانی لێ تێک و پێک دەدا، هەست بە دڵشکان و ڕەنجان دەکا. ئەو لە بەرامبەر ئەو دایکە ترسێکی زۆری هەیە کە وەکوو ئەجەلی هەڵواسراو دێتە ژوورەکەی و پەتووەکەی لەسەر لادەدا و فڕێی دەداتە کەنارێک و بە شێوەیەکی فەرماندەرانە فەرمان دەدا، هەڵسە درەنگە. لە لای منداڵان بێداربوونەوە بە دەنگی کاتژمێرێکی زەنگدار بە چەندین جار لە دەنگە ئاگادارکەرەوەکەی دایکی باشترە. ئیڤۆنی هەشت ساڵە بەیانیان بە زەحمەت لە خەو هەڵدەستا. هەموو سپێدەیەک هەوڵی دەدا چەند دەقیقەیەک زیاتر لە ناو جێگای نوستن بمێنێتەوە. دایکی ماوەیەک بە میهرەبانی و ماوەیەک بە توندوتیژی هەوڵی دەدا لەو خووە ڕزگاری بکا. وەلێ هەرچەند زیاتر هەوڵی دەدا کەمتر بە مەبەست دەگەیشت. ئیڤۆن وەکو جاران درێژەی بە خووەکەی خۆی دەدا و بە زەحمەت لەسەر جێگای نوستن بڵند دەبۆوە و لە کاتی خواردنی بەرچاییدا ڕووترش بوو و بەردەوام درەنگ دەگەیشتە قوتابخانە و گفتوگۆی ڕۆژانەی دایکی دەربارەی ئەم مەسەلەیە بۆ هەردووکیان ماندووکەر و ئازاربەخش بوو. لەپڕ ئەم مەسەلەیە بە شێوەیەکی سەرسوڕهێنەر چارەسەر بوو، کاتێک ئیڤۆن وەکو دیاری کاتژمێرێکی زەنگداری کارەبایی لە دایکی وەرگرت و هەگبەی کردوە و یاداشتێکی تێدا بوو کە ئەمە ناوەڕۆکەکەی بوو. پێشکەش بە ئیڤۆنی ئەزیزم کە حەز ناکە بەیانیان خەڵکانی دیکە لە خەو بێداری بکەنەوە. ئێستا دەتوانێ بە خۆی و بە ئارەزووی خۆی هەر کاتێک بیەوێ بێدار بێتەوە. دایکی قوربانی بێ. ئیڤۆن لە سەرسوڕماندا مایەوە و بەرامبەر ئەم داهێنانەی دایکی زۆر خۆشحاڵ بوو لێی پرسی، چۆنت زانی کە من حەز ناکەم خەڵکانی دیکە بێدارم بکەنەوە؟ دایکی زەردەخەنەیەکی کرد و گوتی، وام پێشبینی کرد. بۆ سبەی بەیانی کاتێک زەنگی کاتژمێرەکە دەنگی دایەوە، دایکی ئیڤۆن ئاوای گوت، ئەزیزم، هێشتا زۆر زووە بۆ چەند دەقیقەیەکی دیکە ناخەوی؟ ئیڤۆن لە نێو شوێنی نووستنەکە هاتە دەرەوە و ئاوای گوت، نەخێر، بۆ دەوامی قوتابخانە درەنگ دادێ. نابێ ئەو منداڵە بە تەمبەڵ لە قەڵەم بدرێ کە ناتوانێ بە ئاسانی لە خەو بێدار بێتەوە. هەروا نابێ ئەو منداڵەش بە سماق فرۆش بانگ بکرێ لە کاتی بێداربوونەوەدا دەم بە خەندە و شاد نییە. هەروا نابێ ئەو منداڵەی کە سپێدان چابووک و بە جموجۆڵ نییە ببێتە جێگای گاڵتەپێکردن و تانە و تەشەر. لە جیات ئەوەی دایک و باوک گفتوگۆ و بێژبازی بکەن، باشترە مۆڵەتیان پێ بدەن دە دەقیقە زیاتر سوود لە خەوی شیرینی سپێدە و خەونەکانی خەو و بێداری وەرگرن. بۆ گەیشتن بەم مەبەستەش ئەوەندە بەسە زەنگی کاتژمێرەکە چەند دەقیقەیەک زووتر لە کاتی بێداربوونەوەی منداڵ دەنگی لێ دەربێ. لە جیات ئەوەی ڕاوبۆچوونەکانی ئێمە دەربارەی سەلامەتی منداڵ تووڕەیی و ڕەنجان و نیگەرانی لە دەروونی منداڵدا دروست بکا، دەبێ لە گیانی ئەودا شوێنەواری ئارامبەخش و جموجۆڵ دروستکەری هەبێ. دەڵێی ئەمڕۆ دژوارە بێدار بیتەوە؟ یان درێژبوون لە ناو جێگای نوستن و خەون بینین زۆر بەلەزەتە؟ یان دەتوانیت پێنج دەقیقەی دیکە بخەوی؟ ئەم جۆرە قسانە سپێدە پڕ لە جموجۆڵ دەکا و دەبێتە هۆی فەراهەمکردنی ژینگەیەکی گەرموگوڕی پڕ لە خۆشەویستی. بە پێچەوانەشەوە، ڕاوبۆچوون و قسەی هاوشێوەی ژێرەوە، بە بێ گومان ژینگەیەکی سارد و سڕی لافاوی دروست دەکا. هەڵسەوە تەمبەڵی بێسوود، یان مافی ئەوەت نییە یەک دەقیقەی دیکە لە نێو جێگادا بمێنیتەوە، یان هەزار ڕەحمەت لە ڕیپ ڤان وینگڵ. هەروەها قسەی وەک، بۆچی تاکو ئێستا لە نێو جێگەی خۆت هەڵنەستاویت؟ یان ئایا تەمبەڵیت؟ یان ئایا هەست بە ئازار دەکەی؟ یان سەرت دێشێت؟ یان لێگەڕێ سەیری زمانت بکەم؟ ئەم بیرانە دەخاتە زەینی منداڵەوە کە ڕێگای ڕاکێشانی خۆشەویستی و سەرنجی دایک و باوک بە ڕێگای خۆ نەخۆشخستنەوە دێتە دی. هەروەها لەوانەیە وا خەیاڵ بکا کە هەر کاتێک نکۆڵی لە بوونی ئەو هەموو تەمبەڵییە بکا، دایکێک دەڕەنجێنێ کە ڕۆژانە سۆز و خۆشەویستی بەسەردا دەبارێنێ و ناچاری دەکا لە لای خزم و ناسیاواندا دان بە تەمبەڵییەکەی ئەودا بنێ. کاتەکانی پەلەیی. کاتێک منداڵ پەلەی هەیە، تا ئەوپەڕی توانا هەوڵ دەدا سوود لە کات وەرگرێ. زۆربەی جار کاتێ گەورەکان بۆ پەلەکردن فشار دەخەنە سەر منداڵ، بەرگری دەکا و لە جیات پەلەکردن بە هێواشی کار دەکا و هەوڵ دەدا بەم ڕێگایە یاخیبوون و ناڕەزایی خۆی لە بەرامبەر فشاری ئەو کەسانە پیشان بدا کە بە بێ گفتوگۆکردن لەگەڵی بەرنامە و کاتیان ڕێکخستووە. دەبێ بۆ پەلەکردن لە منداڵ بە دەگمەن فشار بەکار بێ. لە جیاتیدا دەبێ هەلێکی تەواوی پێ بدرێ و بۆ ئامادەبوون لە شوێنی دیاریکراودا ئازاد بکرێ. بۆ نموونە دەتوانرێ پێی بگوترێ، پاسی قوتابخانە دە خولەکی دیکە دەگات، یان کاتژمێر شەشە، سینەما دەست بە پەخشکردنی فلیم دەکات. ئێستا کاتژمێر پێنجە، یان کاتژمێر هەشت نانی ئێوارە دەخۆین، ئێستا کاتژمێر هەفت و نیوە، یان تا پانزە خولەکی دیکە میوانەکانت بەدیار دەکەون. مەبەست لەم ئاگادارکردنەوانە ئەوەیە کە لە منداڵ بگەیەنین بەو پەڕی دڵنیاییەوە لە چاوەڕوانی ئەوەداین تاکو لە شوێنەکەدا ئامادە بێ. خواردنی نانی بەیانی واتە بەرچایی بەبێ وانەگوتنەوەی ڕەوشتی. کاتی بەرچایی خواردن کاتێکی گونجاو نییە تاکو فەلسەفە و ئوسوڵ و ڕەوشتی کۆمەڵایەتی تیادا فێری منداڵ بکرێ، بەڵکو تەنیا کاتێکی گونجاوە بۆ فەراهەمکردنی کەش و هەوا و ژینگەیەکی پڕ لە جموجۆڵ و خواردنی خۆراکێکی ئاسایی لە موبەقدا. بە شێوەیەکی گشتی نابێ لە کاتی خواردنی نانی بەیانیدا گفتوگۆی دوور و درێژ بکرێ. زۆربەی جار دایک و باوک و منداڵان خەواڵۆ و بێ زەوقن. ڕەنگە قسەیەکی بچووک ببێتە هۆی بەرپاکردنی شەڕ و هەرایەکی گەورە. بۆ زانیاری زیاتر دەربارەی خواردن گوێ لە بەشی چوارەم بگرە. پۆشینی جلوبەرگ و هەرا لەسەر بەستنی قەیتانی پێڵاو. هەر لەگەڵ کازیوەی بەیاندا لە زۆربەی ماڵەکاندا لەسەر بەستانی قەیتانی پێڵاو و شێوەی پۆشینی جلوبەرگی منداڵ شەڕ و هەرا بەرپایە. باوکێک دەیگوت، کاتێک دەبینم کوڕەکەم قەیتانی پێڵاوەکانی نەبەستاوە، لە تووڕەییاندا ئیمان لە کەلەمدا نامێنێ. دەمەوێ بزانم ئایا باشترە ناچاری بکەم قەیتانی پێڵاوەکانی ببەستێ یان لێگەڕێم بە هەمان کەمتەرخەمی و گوێ پێنەدانەوە درێژە بە ڕێگا بڕین بدا. با وای دابنێین کە لەم جۆرە پێڵاو لەپێکردنانەدا چێژ وەردەگرێ، بەڵام ئایا نابێ بۆ پەیداکردنی گیانی لێپرسراویەت لە دەروونی ئەودا بەلای کەمەوە وای لێبکەم قەیتانەکانی پێڵاوەکانی بە توند و تۆڵی ببەستێ؟ بەڕای من باشترە فێرکردنی لێپرسراویەتی بە بەستنی قەیتانی پێڵاو نەبەستینەوە و بۆ جلەوگیرکردنی ڕوودانی دەمەقاڵێ و گفتوگۆ لەگەڵ منداڵ باشترە پێڵاوی بێ قەیتانی بۆ بکڕین یانیش بەبێ درێژدادڕی و لێکدانەوە قەیتانەکانی پێڵاوەکانی بۆ ببەستن و دڵنیابن کە درەنگ یان زوو منداڵەکە فێری بەستنی قەیتانی پێڵاو دەبێ. نابێ منداڵان وەکو لۆردە کۆنەکانی ئینگلستان بچنە قوتابخانە و زۆر پابەندی پاک ڕاگرتنی جلوبەرگەکانیان بن. ئازادی منداڵ بۆ ڕاکردن و بازدان و تۆپتۆپێن لە هەموو ڕوویەکەوە لە پێش پاک ڕاگرتنی جلوبەرگەوە دێ. کاتێک منداڵێک بە جلوبەرگی پیسەوە لە قوتابخانە دەگەڕێتەوە، دەبێ دایکی ئاوای پێ بڵێ. دەڵێ ئەمڕۆ جموجۆڵێکی زۆرت هەبووە، ئەگەر حەزدەکەی جلوبەرگت بگۆڕی، جلوبەرگی پاک لە نێو دۆڵابدا ئامادەیە. هیچ سوودی نییە بە چاوی منداڵدا بدەینەوە کە چەندە شەپڕێ و پیسە و ئێمە بە چ گیان دەرچوون و دەردەسەرییەک جلوبەرگی دەشۆین و ئوتووی دەکەین. دەبێ بەخێوکارێکی واقعبین ئەوە بزانێ کە نابێ هەستی لێپرسراویەتی و خۆبەپاکڕاگری منداڵ بخرێتە پێش گەمە و جموجۆڵەکانیەوە، بە پێچەوانەوە دەبێ گشت دایک و باوکێک بەر لە هەموو شتێک ئەوە باش بزانن کە ناتوانرێ جلوبەرگی منداڵ بۆ ماوەیەکی دوور و درێژ بە پاکژی بمینێتەوە. گوتنی ڕستەی دوو تاخم جلوبەرگی هەرزان بشۆ و لەبەرکە بۆ دەرووندروستی منداڵ کاریگەرترە لە 12 وتاری زانایانە سەبارەت بە پاکوخاوێنی. چوون بۆ قوتابخانە. ئەگەری ئەوە زۆر هەیە کە منداڵ هەر لە بەرەبەیانەوە بە هۆی پەلەیی و کەمی کاتەوە لەبیر بکا کتێب یان چاویلکەی یان سەبەتەی خۆراک یان جزدانی پارە لەگەڵ خۆی ببا. لە جیات ئەوەی بچینە سەر دوانگە و وتار دەربارەی زیانەکانی لەبیرچوون و نەبوونی گیانی لێپرسراوی بدەین، باشترە شتە لەبیرکراوەکەی بدەینەوە. بۆ منداڵ ڕستەی وەرە چاویلکەکەت هەڵگرە سوودمەندترە لە ڕستەی بە حەزرەتم ڕۆژێک ببینم شتێک لەبیر نەکەی. ڕستەی، کیسەی خۆراکەکەت هەڵگرە زۆر باشترە لە ڕستەی، ئەوەندە فەرامۆشکاری، ئەگەر سەرت بە شانەکانتەوە نەبوایە ئەویشت لەبیر دەکرد. منداڵ لە بەرامبەر ڕستەی، وەرە ئەمە جزدانی پارەکەتە، زیاتر هەست بە ڕازیبوون دەکا نەک لە بەرامبەر ڕستەی تانە و تەشەرداری وەک، ئەگەر پارەت لەگەڵ خۆت نەدەبرد تا عەسرێ بە برسیەتی دەمایتەوە. نابێ پێش ڕۆیشتنی منداڵ بۆ قوتابخانە وتار و وەعزی بۆ بدرێ. ڕستەی ڕۆژباش بە چەندین جار لە ڕستەی ئینشاڵڵە هیچ کەتنێکی دیکە ناکەی باشترە. ڕستەی کاتژمێر دووی پاش نیوەڕۆ دەمەوێ بتبینم بە چەندین جار لە ڕستەی ئومێدەوارم لە پاش تەواوبوونی وانە وەک سەگی پێسووتاو لە کۆڵانەکاندا نەسووڕێیتەوە باشترە. گەڕانەوە لە قوتابخانە. کاتێک منداڵ لە قوتابخانە دەگەڕێتەوە زۆر بەجێیە بۆ پێشوازیلێکردنی دایکی لە ماڵەوە بێ و لە جیات ئەوەی پرسیاری بێسوودی وەک. قوتابخانە چۆن بوو یان ئەمڕۆ چ کارێکت کرد لێ بکە، کە بە گشتی منداڵ وڵامی لێڵی وەک خراپ نەبوو یان هیچی دەداتەوە، باشترە پرسیاری وا بکە کە گرینگی پێدانی دایکەکە بەرامبەر ئەو ڕووداوە ناپەسند و ناڕەحەتیە گریمانەییانە بسەلمێنێ کە لە قوتابخانەدا بەسەری هاتووە وەک، لە قیافە ڕا دیارە کە ڕۆژێکی دژوارت بەسەر بردووە، یان مەرج لەگەڵدا دەکەم کە هیچ سەبر و ئارامت نەبوو تا ڕۆژ بە کۆتا بگا، یان لە گەڕانەوەت بۆ ماڵەوە خۆشحاڵیت. کاتێک منداڵ لە قوتابخانە دەگەڕێتەوە، دایک ناتوانێ بۆ پێشوازی لێکردن لە ماڵەوە بمێنێتەوە، ئەوا زۆربەی دایکان و باوکان بۆ پتەوهێشتنەوە و مکۆمکردنی پەیوەندی خۆیان و منداڵەکانیان سوودێکی تەواو لە پەیامی نووسراو وەردەگرن. لەبەر ئەوەی لەلای ئەوان ئاسانترە بە نووسین پەیوەندی خۆشەویستی و گرینگیدانیان لە بەرامبەردا دەرببڕن. ژمارەیەکی دیکەی دایک و باوکیش پەیامی خۆیان بەهۆی ڕیکۆردەرەوە تۆمار دەکەن، بە شێوەیەک منداڵ دەتوانێ دووبارە گوێی لە پەیامی دایک و باوکی بێتەوە. بە شێوەیەکی گشتی ئەم پەیامانە لە ئاسانکردنەوە و پتەوکردنی پەیوەندی نێوان دایک و باوک و منداڵ دەرەنجامێکی پەسند و باشی هەیە. گەڕانەوەی باوک بۆ ماڵەوە. کاتێک کە شەوانە باوک دەگەڕێتەوە ماڵەوە، پێویستی بە ماوەیەکی وا هەیە بۆ ئەوەی بتوانێ ئەو ئارامییە لەدەستچووەی بۆ بگەڕێتەوە کە بەهۆی گرفتەکانی دەوروبەری لەدەستی داوە. هەروەها ئەو ماوە وەرچەرخێنەرە زەمینە بۆ باوکەکە خۆش دەکا کە بتوانێ بە گرفت و مەسەلەکانی ماڵەوەش ڕابگا. هەر لەگەڵ ئەوەی باوکەکە پێی خستە نێو دەرگا، نابێ بارانی سکاڵا و پێویستییە جۆراوجۆرەکانی بەسەردا ببارێنرێ، بەڵکو بە پێچەوانەوە نۆشکردنی شلەمەنییەکی ئاسایی، دوشێکی گەرم، خوێندنەوەی نامە خانەوادەییەکان، چاوخشاندن بە گۆڤارە تازەکان و بەتایبەت خۆ دوورخستنەوە لە پرسیارکردنی جۆراوجۆر لە باوکەکە، لە پەیداکردنی کەش و هەوایەکی ئارام و زیادکردنی خۆشخوویی و نەرمی و دڵڕفێنی ژیانی خانەوادەیی کاریگەری فراوانی هەیە. منداڵانیش هەر لە قۆناغی بچووکی تەمەنی خۆیانەوە فێر دەبن، کاتێک باوک هاتەوە ماڵەوە پێویستی بە ماوەیەکی کورتی ئارامی و حەسانەوە هەیە. نانخواردنی ئێوارە باشترین هەلە بۆ گفتوگۆی خانەوادەیی و بۆ هاندانی منداڵ و بەرەو بیرکردنەوە. دەتوانرێ سوود لە سفرەی نانخواردنی ئێوارە وەربگیرێ. دەبێ دەربارەی شێوەی نانخواردنی منداڵ و چۆنیەتی خۆراکەکە ئاماژەیەکی کورت بکرێ و بە پەیڕەوکردنی شێوازی کۆنی گفتوگۆ قسە و باس لەسەر شتە سەرنجڕاکێشەکاندا بکرێ. کاتی خەوتن. لە زۆربەی ماڵەکاندا بەردەوام مەسەلەی خەواندنی منداڵان هۆی دروستکردنی شەڕ و هەرا و دەمەقاڵێی نێوان دایک و باوک و منداڵانە. منداڵان حەز دەکەن تا پێیان دەکرێ زیاتر بە بێداری بمێننەوە، لە کاتێکدا دایکان و باوکانیان سوورن لەسەر ئەوەی کە منداڵانیان زووتر بخەون. دایکان لە تووڕەییان لە ژێر لێوەوە بە پرتە و بۆڵە دەکەن و منداڵان بە هەزاران فڕ و فێڵ هەوڵ دەدەن لە دەستی دایکان و باوکانیان هەڵبێن و دەست بە گەمە و سەرگەرمی و ڕابواردن بکەن. ئەو منداڵانەی کە دەچنە قوتابخانە بۆ خەوتن پێویستیان بە یارمەتی دایک و باوک هەیە. دەتوانرێ بە گفتوگۆیەکی خۆشەویستانە و نهێنی و پەنهان لەگەڵ منداڵان سوودێکی زۆر لە کاتی خۆئامادەکردن بۆ خەوتن وەربگیرێ. منداڵان لەم ساتانەی نێوان خەو و بێداریدا زۆر حەز دەکەن لەگەڵ دایک و باوکیاندا بە تەنیایی کات بەسەر ببەن. هەر کاتێک دایک و باوک بۆ گوێگرتن لە قسەکانی منداڵ سەبر و ئارامی پیشان بدەن، منداڵ بیر و ئارەزوو و ئومێدەواری و دڵترساوییەکەی خۆی لەلای ئەوان باس دەکا. ئەم پەیوەندییە نزیکە شڵەژانی منداڵ لادەبا و خەوی ئاسایی و ئارام دەکا. هەندێک لە منداڵانی گەورەتریش حەز دەکەن لە کاتی خەوتندا گفتوگۆ لەگەڵ دایکان و باوکانیاندا بکەن. دەبێ ئەو حەزەیان تێر بکرێ و نابێ دایک و باوک لە هەمبەر قسە و ڕاوبۆچوونە منداڵانییەکانی منداڵانیان گاڵتەیان پێ بکەن. دەبێ بتوانرێ بۆ منداڵە گەورەترەکان کاتەکانی خەوتن بگۆڕدرێ. بە گشتی منداڵانی گەورەتر دەبێ کاتژمێر هەشت و یان نۆ و دە بخەون. دایک و باوک دەتوانن کاتە وردەکانی خەوی منداڵان لە نێوان ئەم کاتانە دیاری بکەن. ئەگەر منداڵێک پێش ئەوەی بچێتە سەر پێخەف بڵێ لە بیرم کرد بچمە گەرماو یان بڵێ پەرداخە شیرێکم دەوێ، نابێ ڕەخنەی لێ بگیرێ. لەگەڵ هەموو ئەمانەشدا هەر کاتێک منداڵ دووبارە داوا لە دایکی بکا لەگەڵیدا بچێتە ژووری خەوتن، دەبێ دایکی ڕاشکاوانە پێی پیشان بدا کە، دەزانم حەز دەکەی زیاتر لەگەڵم بمێنییەوە. وەلێ ئێستا کاتی گفتوگۆکردنی من و باوکتە. دەبێ منداڵان هەمیشە ئاگایان لەوە بێ کە هەندێک پەیوەندی و کات و شوێنی وا هەیە کە دەبێ ئەوان لە دەرەوەی بازنەی ئەم پەیوەندی و کات و شوێنانەدا بن. نابێ دایک و باوکان بۆ چوونە دەرەوە مۆڵەت لە منداڵەکانیان وەربگرن. لە هەندێک ماڵدا منداڵان بەرەبەرە بڕیاری هاتچۆی دایک و باوکی خۆیان دەکەوێتە دەست. چونکە هەر کاتێک دایک و باوک بیانەوێ شەوێک لە ماڵەوە بچنە دەرێ، دەبێ مۆڵەت لە منداڵانی خۆیان وەرگرن. زۆربەی دایک و باوکان بەهۆی ناڕەزایی منداڵانیان لە چوونە سینەما و شانۆ بێبەشن. بەڵام دەبێ هەمیشە دایک و باوکان ئاگاداری ئەو خاڵە بن کە هیچ پێویستیان بەوە نییە مۆڵەتی چوونە دەرەوە و بەرنامەڕێژی شێوەی ژیانی خۆیان بخەنە دەستی منداڵەکانیان. ئەگەر لە کاتی چوونە دەرەوەی دایک و باوک منداڵێکیان هەبێ لە دوویان بگریێ، نابێ سەرکۆنە بکرێ، وەلێ لە هەمان کاتدا ناشبێ بە پێی حەز و ئارەزووی منداڵەکە ڕەفتار بکرێ. ئێمە درک بەو حەزەی منداڵ دەکەین کە پێی خۆشە لەگەڵ ئێمە بێتە دەرێ، نەک لە باوەشی دایەنێکدا بێ، بەڵام هیچ پێویست ناکا بۆ چەند کاتژمێرێکی خۆش ڕابواردن و هەواگۆڕکێ داوای مۆڵەتی لێ بکەین. ئەگەر بینیمان لە کاتی چوونە دەرەوەمان منداڵێک لە دوامان دەگریێ، دەبێ بە ئاوازێکی موکوڕەوە ئاوای پێ بڵێین، دەزانین حەز دەکەی ئەمشەو لە ماڵەوە نەچینە دەرەوە. کاتێک ئێمە لە ماڵەوە نین، بەردەوام هەست بە تەمبەڵی دەکەی و دەتەوێ ئێمە لە لات بین. وەلێ دەبێ ئەمشەو بچینە سینەما، یان بچینە سەردانی هاوڕێیان، یان لە ڕێستۆراندا نانی ئێوارە بخۆین. نابێ گرینگی بە ناڕەزایی و هەڕەشەکانی منداڵ بدرێ. دەبێ وڵامی ئێمە هەمیشە موکوڕ وەلێ خۆشەویستانە بێ. حەز دەکەی ئێمە لەگەڵ تۆدا بین، وەلێ بڕیارمان داوە شەوێ لەگەڵ هاوڕێیانمان لە دەرەوە کات بەسەر ببەین. تەلەفزیۆنی ڕووت و مردوو. گفتوگۆ دەربارەی ڕۆژێک لە ژیانی منداڵ بەبێ ئاماژەکردن بە کاریگەری تەلەفزیۆن لەسەر ڕەوشت و ڕەفتاری کامڵ نابێ. منداڵان حەز بە بینینی تەلەفزیۆن دەکەن و لە خوێندنەوەی کتێب و گوێگرتن لە مۆسیقا و گفتوگۆ بە باشتری دەزانن. منداڵان بۆ پێشکەشکاری بەرنامە تەلەفزیۆنییەکان بینەری زۆر پەرۆش و تامەزرۆن و زۆر زوو دەچنە ژێر کاریگەری سرووش و پەیامەکانیانەوە و باوەڕ بە پڕوپاگەندە بازرگانییەکانیش دەکەن و بە ئاسانییەکی سەرسوڕهێنەر فێری شیعری کرچ و کاڵ دەبن و بەردەوام دروشمە تەلەفزیۆنییەکان دووبارە دەکەنەوە. جگە لەمەش چاوەڕوانییەکی زۆریان لە بەرنامە تەلەفزیۆنییەکاندا نییە و ئەوەندە بە گرینگییەوە ناڕواننە لایەنە داهێنەری و هونەرییەکانی بەرنامەکانەوە. هەمیشە حەز دەکەن سوارە تفەنگدارەکان ببینن، بۆیە منداڵان چەندین کاتژمێر و هەندێک کات لە چەندین ڕۆژی بەدوایەکداهاتوودا سەیری دیمەنەکانی کوشتن و هێرشبردنەکان دەکەن و یان گوێ لە شیعرە کرچوکاڵەکان و پڕوپاگەندە بازرگانییەکان دەگرن. دایکان و باوکان لەمەڕ تەلەفزیۆن دوو بڕوایان هەیە، لە ڕوویەکەوە دڵخۆشن کە تەلەفزیۆن منداڵان سەرقاڵ و ئارام دەکا، بەڵام دەربارەی ئەو زیانە نیگەرانن کە تەلەفزیۆن بە چاو و زەینی منداڵانی دەگەیەنێ. دەربارەی کاریگەری و شوێنەواری تەلەفزیۆن لەسەر چاودا، شارەزایان دووپاتی دەکەنەوە کە تەماشاکردنی تەلەفزیۆن هیچ زیانێک بە چاو ناگەیەنێ، تەنانەت لەو بارانەی کە ماوەیەکی زۆریش درێژە بکێشێ. بەڵام ناتوانرێ دەربارەی شوێنەواری تەلەفزیۆن لەسەر کەسایەتی منداڵان بە یەکجاری ڕاوبۆچوون دەرببڕدرێ. لەم بارەیەوە بڕوای پسپۆڕان دژ بەیەکە و ئێستاش ئێمە ئاماژە بە چەند ڕاوبۆچونێک دەکەین. یەکەم، تەلەفزیۆن سوود بە منداڵان دەگەیەنێ لەبەر ئەوەی دیمەنەکانی لێدان و کوتان و دلێرییەکان منداڵان لە پاڵنەر و سۆز و هەڵچوونە دوژمنکارییەکان دەرباز دەکا. دوو، تەلەفزیۆن زیان بە منداڵان دەگەیەنێ، ئەوان بەرەو شەڕخوازی و تووڕەیی و توندوتیژی دەبا و لە بەرامبەر ئازارە مرۆییەکاندا هەستی ئەوان کەم دەکاتەوە. سێ، تەلەفزیۆن کاریگەری بەسەر منداڵانەوە نییە، کەسایەتی و بەها ڕەوشتییەکانیان بە دەست دایک و باوک و مامۆستایانەوە قاڵبڕێژ دەبێ، نەک بەهۆی وێنەکانی سەر شاشەی تەلەفزیۆن. بەڵام ئەم پسپۆڕانە دەربارەی خاڵێک کۆک و هاوبڕوان، بەو مانای هەموویان دووپاتی دەکەنەوە کە تەلەفزیۆن بەشی زۆری کاتەکانی منداڵ داگیر دەکا و ئەو کاتەی منداڵان لە تەمەشاکردنی تەلەفزیۆندا بەسەری دەبەن زۆر لەو کاتە زیاترە کە لەگەڵ دایکان و باوکانی خۆیان بەسەری دەبەن. ئەگەر بەرنامەی نمایشە هەوەسبزوێن و دیمەنەکانی شەڕ و شەڕخوازی تەلەفزیۆن لایەنی سەرگەرمی و خۆش ڕابواردنی هەبێ، لەگەڵ هەموو ئەمانەشدا نابێ ئەوە لە یاد بکرێ کە منداڵان لە چاڵاکییە ئەرێییەکانی دیکە بەدوور دەخاتەوە. لە هەندێک ماڵدا مۆڵەت بە منداڵان دەدرێ لە پشووی کۆتایی هەفتەدا تەماشای تەلەفزیۆن بکەن، لە هەندێک ماڵی دیکەشدا منداڵان دەتوانن تەنیا هەندێک لەو بەرنامانە ببینن کە لەلایەن دایک و باوکیانەوە بە باش دەزانرێ و پەسندکراون. ئەوان بڕوایان وایە کە دەبێ تەلەفزیۆنیش وەکو دەرمان بە ڕێژەی دیاریکراو و لە کاتی گونجاودا سوودی لێ وەربگیرێ. ڕۆژ بە ڕۆژ ژمارەی ئەو دایک و باوکانە لە زێدەبووندایە کە هەست دەکەن نابێ هەڵبژاردنی بەرنامەکان بە تەنیا بخرێتە سەر شانی منداڵ. ئەوان لەو بڕوایەدان کە نابێ دیمەنەکانی مرۆڤکوژی و خراپەکاری لە نێو ماڵەکانی خۆیاندا منداڵانیان بخەنە ژێر کاریگەرییە ناپەسندەکەی خۆیانەوە. دایک و باوکان مافیان هەیە کە منداڵانی خۆیان لە بینینی دیمەنی هەوەسبزوێن و سێکسی و کوشتن و هێرش بەدوور بخەنەوە و بیانپارێزن. تا دەتوانرێ دەبێ منداڵان لە دیمەنی ترسێنەر و ئەو فیلمانە بەدوور بخرێنەوە کە تیایاندا زۆرگۆیی و توندوتیژی و شەڕخوازی دەبێتە جێگای ستایش و مەدح و سەناوە. بەشی حەوتەم، ئیرەیی، سروشتی دەردناک، ڕووداوی ناپیرۆز، دەربڕینی ئیرەیی لە ڕێگای قسەکردن یان هاوشێوە جۆراوجۆرەکاندا. ئەو هەلومەرجانەی کە دەبنە هۆی بەهێزکردنی ئیرەیی، شەڕکردن لەگەڵ ئیرەییدا. سروشتی دەردناک. ئیرەیی نێوان براکان پێشینەیەکی مێژوویی و داخداری هەیە. یەکەمین مرۆڤکوژی کە لە مێژووی دێریندا قسەی لەسەر کراوە کوژرانی هابیلە بە دەستی قابیلی برای. هۆی ئەم خراپەکارییە چاودێری کێبڕکێئامێزی نێوان دوو برا بوو. یەعقوب تەنیا بەهۆی جێهێشتنی ماڵی خۆی و ونبوونی لە کیشوەرێکی بێگانەدا توانی لە کوژران بە دەستی عەساوی برای ڕزگار بێ و کوڕانی یەعقوب لە دڵەوە ئەوەندە ئیرەییان بە یوسفی برا بچکۆڵەی خۆیان دەبرد تاکو زۆر بە توندی خستیانە نێو چاڵێکی مار و دواتریش ئەم حوکمەیان گۆڕی بە کۆیلایەتییەکی هەتاهەتایی و ئەویان فرۆشتە کاروانێک کە لە بیاباندا گوزەریان دەکرد. تەورات دەربارەی چۆنیەتی و ڕیشەی ئیرەیی چی دەڵێ؟ لە هەموو ئەو بارانەدا هەستی ئیرەیی پێبردن بە هۆی بە چاکترزانین و خۆشویستنی زیاتری یەکێک لە منداڵان لە نێو ڕێزی منداڵەکانی دیکە پەیدا بووە. قابیل بۆیە براکەی خۆی کوشت چونکە خودا دیاری هابیلی قبوڵ کرد و گرینگی بە دیاریەکەی ئەو نەدا. عەساو بۆیە ئیرەی بە براکەی دەبرد چونکە دایکیان یەعقوبی پێ باشتر بوو لە عەساو و باوکی ناچار کرد وازی لێ بێنێ. یوسفیش بەهۆی ئەو هەلومەرجانەوە بووە جێگای ئیرەی پێ بردنی براکانی، چونکە باوکی یوسفی لە گشت منداڵەکانی دیکەی خۆشتر دەویست. جلوبەرگێکی ڕەنگینی پێ بەخشیبوو، لە بەرامبەر کارە ناپەسندەکانی ئاگاداری نەدەکردەوە و تەمبێی نەدەکرد. منداڵان حەز دەکەن گوێیان لەو چیڕۆکانە بێ کە باس لە ئیرەیی و تۆڵەسەندنەوە دەکەن. بابەتی ئەو چیڕۆکانە سەرنجیان ڕادەکێشێ و چەند پاڵنەرێک دەخاتە دڵیانەوە و زیاتر لایەنگری ستەمکارن نەک ستەملێکراو. ڕووداوی شووم. منداڵان بە پێچەوانەی دایکان و باوکانیانەوە دەربارەی بوونی ئیرەیی لە خانەوادەدا هیچ جۆرە دوودڵییەکیان نییە. ئەوان زۆر زوو لە مانای ئیرەیی دەگەن و دەربارەی چۆنیەتی مامەڵەکردن لەگەڵ ئیرەیی زانیارییان هەیە. بەبێ ئاوڕدانەوە لە چۆنیەتی ئامادەیی زەینی منداڵ بۆ قبوڵکردنی زراسکێک، دەبێ بە باشی ئەوە بزانن کە لەدایکبوونی خوشکێک یان برایەکی تازە لەلای گشت منداڵاندا هەستی ئیرەیی و غەمباری پەیدا دەکا. هیچ ئافرەتێک ئامادە نییە کە ماڵ و ژیانی خۆی لەگەڵ دوڵبەری مێردەکەی دابەش بکا. هیچ خانمێکی ماڵەوە ناتوانێ خۆی بە هاوشانی خزمەتکاری ماڵەوەی بزانێ. بەم شێوەیە هەمیشە ئیرەیی و ڕکابەری بە بەشێک لە ژیان دەژمێردرێ. خۆپاراستن و سەرگەردان مانەوە لە پەیدابوونی ئیرەیی لە نەزانییەکی زیانبەخش و ترسناک سەرچاوە دەگرێ. لەدایکبوونی منداڵی دووەم لە ژیانی منداڵی گەورەتردا یەکەمین بەشی پەیدابوونی پەرێشانی و قەیرانی کتوپڕە. لەبەرئەوەی بەهۆی ئەم پێشهاتە کتوپڕەوە ڕێڕەوی ژیانی منداڵە گەورەکە دەگۆڕێ و بۆ دۆزینەوەی ئاراستەی ژیانی و دیاریکردنی شێوازی نوێ پێویستی بە یارمەتی دایک و باوکە. بۆیە لە جیاتی ئەوەی تەنیا بە پێشاندانی خۆشەویستی و دڵدانەوەی دەست هەڵبگرین، دەبێ زانیاریی دەربارەی چۆنیەتی هەستە ڕاستەقینەکانی پەیدا بکەین. لەو کاتەی هەواڵی لەدایکبوونی زراسچێک بە منداڵێک ڕادەگەیەنرێ، دەبێ لە ڕوونکردنەوەی دوورودرێژ و پێشبینی ساختە و قەڵب بەدوور بکەوینەوە و خۆمان لە قسە و ڕادەربڕینی وەک ئەمەی خوارەوە بپارێزین. ئەوەندەم تۆ خۆش دەوێ، ئەوەندە چاک و ژیکەڵەی، بۆیە من و باوکت بڕیارمان دا منداڵێکی وەکو تۆمان هەبێ. تۆ ئەم منداڵە تازەیەت خۆش دەوێ، لە هەمان کاتدا منداڵی تۆشە، شانازی پێ دەکەیت و لە هەمان کاتدا هاوگەمەیەکی چاکت بۆ پەیدا بووە. ئەم قسە و ڕوونکردنەوەیە نە ڕاستە و نە بڕواپێهێنەریشە، لەبەر ئەوە لەوانەیە بە پێچەوانەی پێشبینی و چاوەڕوانی دایک و باوک، منداڵ ئەم ئەنجامە ماقووڵترەی خوارەوەی لەلا گەڵاڵە ببێ. ئەگەر بەڕاستی منیان خۆش بویستایە منداڵێکی دیکەیان نەدەهێنا سەر دونیا. دیارە دڵیان بە من خۆش نییە، بۆیە بڕیاریان داوە من بە مۆدیلێکی تازە بگۆڕنەوە. منداڵ بە زەحمەت ئامادە دەبێ سۆز و خۆشەویستی دایکانەی دایکی لەگەڵ یەکێکی دیکەدا دابەش بکا. بەپێی تێگەیشتن و ئەزموونی منداڵ، دابەشکردن واتە قەناعەتکردن بە کەمتر. ئەم دابەشکردنی سۆز و خۆشەویستییە وەکوو دابەشکردنی سێوێک یان قومە شەربەتێکە لەگەڵ یەکێکی دیکەدا. دابەشکردنی سۆز و خۆشەویستی دایک لەگەڵ برا یان خوشکی نوێ خۆی لە خۆیدا بە ئەندازەیەکی تەواو شڵەژان و پەرێشانی دروست دەکا. بۆیە ئەگەر دایک و باوک وا پێشبینی بکەن کە منداڵ دڵی بە پەیدابوونی منداڵی نوێ خۆش دەبێ، هەڵەیەکی گەورە دەکەن. چونکە مەسەلەی پەیدابوونی منداڵێکی دیکە لە دەرەوەی تێگەیشتن و لۆژیکی منداڵەوەیە. لەبەر ئەوە کە بەرە بەرە قۆناغی سکپڕی دایک بەرەو پێشتر دەڕوا، بەدحاڵیبوونی منداڵەکە توندتر دەبێ. ئەو دەبینێ گەرچی منداڵەکە هێشتا نەهاتۆتە سەر دونیاوە، کەچی بەشی زۆری کاتەکانی دایکی داگیر دەکا و دایکی کەمتر لە جاران گرینگی پێ دەدا و زۆربەی جاریش دایکی پاڵکەوتوو تەمبەڵە و یان هەست بە ماندوێتی دەکا و دەیەوێ بحەسێتەوە. تەنانەت ئیدی ئەو ناتوانێ لە لای داوێنی دایکیشی دابنیشێ، چونکە لە ژێرەوەدا هەراسانکار و زەحمەتبەخشێک خۆی حەشارداوە، وەلێ ئاشکراکردنی ئەوە لە لای منداڵ زۆر ئاسانە. ناساندنی هەراسانکاری نوێ. دەتوانرێ لە دایکبوونی منداڵی نوێ بە بێ ئارەزوومەندکردنی منداڵ و زار و زار پێکردن بە منداڵ ڕابگەیەنرێ. بۆ نموونە. تەنیا ئەوەندە بەسە ئاوای پێ بڵێین. بۆ خێزانی ئێمە منداڵێکی تازە زیاد دەبێ. بە چاوپۆشی کردن لە کاردانەوەی خێرای منداڵ، ئێمە دەزانین کە لە دوای ئاگاداربوون لەو هەواڵە، کۆمەڵێک پرسیار و دڵەڕاوکێی پاشوەگەڕ دڵی دادەگرێ. خۆشبەختانە، ئێمە وەکو دایک و باوک دەتوانین یارمەتییەکی کاریگەری منداڵ بدەین لە بڕینی ئەم قۆناغە قەیرانی و وەرچەرخێنەرە ناخۆشانەی کەوا بەسەری دێت. هیچ شتێک ناتوانێ ئەم ڕاستییە بگۆڕێ کە لەدایکبوونی منداڵی تازە هەڕەشەیەکە لە ئاسایشی منداڵی پێشوو. لەگەڵ هەموو ئەمانەشدا، ئاستی کاریگەری ئەم پێشهاتە لە گۆڕینی ڕەوشت و ڕەفتاری منداڵ وابەستەیەکی تەواوی بە کارزانی و تێگەیشتنی ئێمەوە هەیە. بۆنموونە ئەم نموونەی خوارەوە کە لە پەڕاوی یادگاری ڤێرجینا ئێکسلین دەرهاتووە، یەکێکە لە زیانبەخشترین نموونەکانی ناساندنی زراسک بە منداڵەکەی پێشوو. کاتێک کە جۆن هاتە سەر دونیا، باوکم منی بردە لای تاکوو بە منی پیشان بدا. ئێستاش کە ئێستایە، ڕوخسارە سوورەکەی منداڵەکەم لە یادە کە لە باوەشی دایکمدا بوو. ئێستاش قسەکانی باوکم لە گوێمدا دەنگ دەداتەوە کە دەیگوت، دەبێ ئێستا زیاتر و زیاتر باش و خۆشڕەوشت بیت، لەبەرئەوەی ئێمە بووینە خاوەنی منداڵێکی دیکە، ئیدی تۆ تاقانەی دایە و بابە نیت و لەمڕۆ بەدواوە بوویتە خاوەنی برا و لەو ماڵەی کە پێشان منداڵێکی تێدا بوو ئێستا دوو منداڵی تێدایە. وا خەیاڵ دەکەم لەو ڕۆژەوە بەدواوە سەرتاپای ژیانی من لە پێناو ئەوە تەرخان کرا کە بە هەر نرخێک بێ براکەم بخەمە ژێر تیشکەوە و ژیانی لێ بکەمە دۆزەخ. بە پێچەوانەوە ئەم نموونەیەی ژێرەوە نموونەیەکی عاقڵانەی ناساندنی زراسکە بە منداڵە گەورەترەکە. کاتێک کە ڤێرجینیا لە تەمەنی پێنج ساڵیدا زانی دایکی سکپڕە، لە خۆشیان دەستی بە هەڵبەز و دابەز کرد و بیروڕایەکانی خۆی دەربارەی ژیان لەگەڵ برای ئایندە لە دیمەنێکی جوانی پڕ لە خۆر و گوڵ وێنە کێشا. بەڵام دایکی ئەم ڕایە تاکلایەنەی ڤێرجینیای دەربارەی ژیانی گریمانەیی نوێ ستایش نەکرد و منداڵەکەشی بۆ ئەم جۆرە ژیانە ئارەزوومەند نەکرد، بەڵکو بە لەبەرچاوگرتنێکی هاوڕێیانەوە ڕاستییەکەی بۆ منداڵەکە ڕوون کردەوە و پێی گوت، هەندێک کات بە پێکەنینت دەخات وەلێ هەندێک کاتیش هەراسانت دەکا. هەندێک جار دەگریەت و ئیمان لە کەللەی هیچماندا ناهێڵێ. پێخەفە تەڕ و کۆنەکەی خۆی پیس دەکا و هەندێک جاریش بۆنی ناخۆش دەردەکا و دەبێ دایە بیشوا و خواردنی بداتێ و چاودێری بکا. لەوانەیە هەست بکەی کە وازیان لە تۆ هێناوە و تۆیان پشتگوێ خستووە. ئەگەری ئەوەش هەیە ئیرەیی پێ ببەیت و تەنانەت دوور نییە ئاوا بە خۆت بڵێی. ئیدی دایە منی خۆش ناوێ، بەڵکو ئێستا سۆز و خۆشەویستی دەبەخشێتە منداڵە تازەکە. هەر کاتێک ئەم هەستە باڵی بەسەردا کێشای، بە دڵنیاییەوە وەرە لای من و هەست و سۆزی خۆت بۆ من باس بکە، تاکو زیاتر خۆشەویستیت پێ ببەخشم. بەم شێوەیە نیگەرانیت نامێنێ و بڕوای تەواو وەدەست دەهێنی کە هەمیشە و لە هەموو بارێکدا تۆم خۆش دەوێ. هەندێک دایک و باوک لە بەکارهێنانی ئەم جۆرە قسانە دوودڵن و دەترسن بیری ترسناک لە زەینی منداڵدا جێگیر بکەن. بەڵام ئەم دایک و باوکانە دەبێ بزانن کە ئەم بیرانە بۆ منداڵ تازە نین و بە بێگومان قسەکانمان سوود بە حاڵیان دەگەیەنن. چونکە لە ڕاستیدا ڕەنگدانەوەیەکی هەستەکانی ئەوانە و منداڵان لە هەستی خۆبەکەمگری دەپارێزێ و بۆ پەیوەندی و هۆگری و خۆشەویستی قووڵ هانیان دەدات. ڕاستە منداڵ لە کاتی لەدایکبوونی زراسکدا هەست بە تووڕەیی و غەم و ئازار و ڕەنجان دەکا. بۆیە باشترە بە دەنگێکی بەرز ناڕەحەتییەکانی خۆی ڕابگەیەنێ. نەک لە ناوەوەی خۆیدا بیشارێتەوە، چونکە لەم بارەدا زیانێکی گەورە بە خۆی و دایک و باوکی دەگەیەنێ. دەربڕینی ئیرەیی لە ڕێگای قسەکردن یان هاوشێوە جۆراوجۆرەکاندا. کاتێک منداڵان هەستی ئیرەیی لە ناوەوەی خۆیاندا دەشارنەوە و ئاشکرای ناکەن، شوێنەواری ئەم ئیرەییە لە شێوەی وێنەی گۆڕاودا لە بەدڕەوشتی و بەدڕەفتاری ئەوانەوە بەدیار دەکەوێ. چونکێ کاتێک منداڵێک لە دڵەوە بەرامبەر براکەی هەست بە ڕەنجان و غەم و ناخۆشی دەکا، وەلێ لە پێشاندانی هەستی خۆی قەدەغە کراوە، لەوانەیە خەون بەوە ببینێ کە براکەی لە پەنجەرەی نهۆمی دێیەمەوە خستۆتە خوارەوە. ڕەنگە لە بینینی ئەم خەونە ئەوەندە بتۆقێ کە بە قیژە و هاوارەوە لە خەو ڕاپەڕی و تەنانەت لەوانەیە بەرەو پێخەفی براکەی ڕابکا تاکو دڵنیایی پەیدا بکا کە ئایا هەنووکە زیندووە یان نا. لەوانەیە ئەو لە زیندووبوونی براکەی ئەوەندە نوقمی هەڵچوونی شادیهێن و شادومانی ببێ کە دایک و باوکی لە بەرامبەر ئەم هەستی ئارامی و پەرۆشی و خۆشەویستیە بێ سنوورەی منداڵەکە لە بەرامبەر براکەی بە هەڵەدا بچن. مۆتەکە لە دەروونی منداڵاندا بریتیە لە وێنەی ئەو ترس و ئێش و ئازار و ناخۆشیانەی کە ناوێرێ بە زمان باسیان بکا. لەبەرئەوە دەبێ هەمیشە هەوڵ بدرێ لە جیاتی ئەوەی منداڵان گرفتاری مۆتەکە بن تا دەکرێ ڕێگایان بۆ خۆش بکرێ ئیرەیی و تووڕەیی و ڕقی خۆیان بە دەم باس بکەن. وارنی پێنج ساڵە پاش لەدایکبوونی خوشکی، بەردەوام تووشی جۆرەها هێرشی تەنگەنەفەسی کوتوپڕ دەبوو. دایک و باوکی وایان بە خەیاڵدا دەهات کە وارن زیاد لە ئەندازە خوشکەکەی خۆش دەویست و بە هەمان شێوەش. هەرگیز بە زەینیاندا نەدەهات کە لەوانەیە ئەم نەخۆشییە کتوپڕە پەیوەندی بە لەدایکبوونی زراسکەکەوە هەبێ. بردیانە لای دکتۆر و بە ناچاری ڕەوانەی نەخۆشخانەی نەخۆشییە دەروونییەکانیان کرد تاکو لەوێ لە جیات هێرشەکانی تەنگەنەفەسی بە قسەکردن ڕێگای دەربڕینی ئیرەیی خۆی فێر بێ. هەندێک منداڵ لە جیاتی ئەوەی ئیرەی خۆیان بە قسە دەرببڕن، بە شێوەی کۆخە و زیپکەی سەرپێست و هەستیاری پێست دەردەبڕن. هەندێکی دیکە پێخەف تەڕ دەکەن. بەم ڕێگایە ئیرەی خۆیان بەهۆی ئەندامێکی جیا لە ئەندامی دەربڕین بەدیار دەخەن. هەندێک منداڵی دیکە لە جیاتی ئەوەی هەستەکانی خۆیان بە قسە دەرببڕن، قاپوقاچاغی ماڵەوە دەشکێنن. هەندێک منداڵی دیکە نینۆکیان دەجوون یان مووی لەشیان هەڵدەکێشن و بەم ڕێگایە پەردەیەک لەسەر ئەو ئیرەییەی خۆیان لادەدەن کە بەرامبەر خوشک و براکانی خۆیان هەیانە. باشترە هەموو ئەم منداڵانە هەستەکانی خۆیان بە قسە باس بکەن، نەک بە چەند ڕێگایەکی هاوشێوە و هاوتای قسەکردن هەستەکانیان پیشان بدەن. کلیلی دڵی منداڵان هەمیشە لە دەستی دایک و باوکانە و بە کەمێک چاودێری و دەروونناسییەوە دەتوانن یارمەتی کاریگەریی منداڵەکانیان بدەن. ڕوخسارە جۆراوجۆرەکانی ئیرەیی. بۆ ئەوەی دایکان و باوکان لە پەروەردە و فێرکردنی منداڵەکانیان ڕێگایەکی ڕاست بگرنەبەر، دەبێ بە دڵنیاییەوە بزانن کە لە دڵ و دەروونی منداڵەکانیان هەستی ئیرەیی بوونی هەیە. وەکو بڵێی شوێنەواری ئەم هەستە ناکەوێتە بەرچاو و ڕوخساری جۆراوجۆری هەیە و زۆربەی کاتەکان جلی خۆیان دەگۆڕن و دێنە بەرچاوان. چونکە بۆ نموونە لەوانەیە بە شێوەی ئیرەیی پێبردنی توند و یان بە شێوەی خۆ دوورخستنەوە لە گشت پێشبڕکێ و ناوبانگ خوازییەک و یان بە پێچەوانەوە لە شێوەی زەبوونی و گۆشەگیری و یان بە شێوەی دەستبڵاوی و یان بە پێچەوانەوە بە شێوەی چاوبرسێتی و قرچۆکی لە سنوور بەدەر بێتە بەرچاو. دەتوانین بە ئاشکرا بەرهەمە تاڵەکانی ڕکابەرێتی و ئیرەییە بێ چارەسەرەکان لە ژیانی ئەو گەورانەدا ببینین کە لە دەوروبەری ئێمەدا دەژین. ئەم شوێنەوارە پڕ لە داخ و کەسەرانە لە ڕکابەرایەتی ئەو پیاوە دەبەنگەدا بە تەواوی دیارە کە لە کاتی لێخوڕیندا سوورە لەسەر ئەوەی بە پێش گشت ئوتومبێڵەکانی دیکە بکەوێ. هەروا لە کەسایەتی ئەو مرۆڤە ناونیشان خوازە بە دیار دەکەوێ کە بە هیچ نرخێک ئامادە نییە لە گەمەیەکی تێنسدا بدۆڕێنێ. هەروا لەو بازرگانەی کە بۆ شکستپێهێنانی ڕکابەرەکەی ئامادەیە گیان و هەموو موڵک و ماڵی بە با دابدا و لە ژیانی ئەو کەسانەش بە تەواوی ڕوون و ئاشکرایە کە تەنانەت بەبێ بوونی هۆکار و وزەی پێویست بۆ سەلماندنی باشتری و گەورەتری خۆیان لەسەر خەڵکانی دیکە خۆیان دەخەنە مەترسیەوە. لە هەمان کاتدا ئەم نیشانانە لەو پیاوانەشدا بەدیار دەکەون کە لە هاوبەشیکردن لە هەر جۆرە پێشبڕکێیەک خۆیان بەدوور دەخەنەوە و لەو پیاوەش بەدیار دەکەوێ کە پێش دەستپێکردنی شەڕێک خۆی بە ژێرکەوتوو دەزانێ. لەو کەسەش بەدیار دەکەوێ کە تەنانەت بۆ وەرگرتنی مافە یاساییەکانی خۆشی ناچێتە پێشێ. بەم شێوەیە مەسەلەی ڕکابەریەتی و ئیرەیی بێچارەسەر زیاد لەو تەسەورەی بۆی دەکرێ زیان بە ژیانی منداڵ دەگەیەنێ و هەندێ کات لە قاڵبڕێژی کەسایەتی و گۆڕین و وەرچەرخاندن و سەراولێژکردنی خووی منداڵەکەدا شوێنەوارێکی بەرچاوی دەبێ. ڕیشەکانی ئیرەیی. ڕیشەی ئیرەیی ئارەزووی منداڵە بۆ وەدەستهێنانی خۆشەویستی دایک بە شێوەیەک کە ئەم خۆشەویستیە تەنیا بۆ خۆی بێ و لەگەڵ کەسانی دیکە دابەشی نەکا و تایبەتمەند بێ بە خۆی. ئەم ئارەزووە ئەوەندە توند و بەهێزە کە ڕێگە بە هیچ ڕکابەرێک نادا لەگەڵی دابەشی بکا و بە تایبەت کاتێک برا و خوشکانی پێیان دەخەنە سەر گۆڕەپانی ژیان. منداڵ بۆ داگیرکردن و تایبەتکردنی خۆشەویستی دایک و باوکی لەگەڵ ئەوان دەست بە ڕکابەرایەتی و ئیرەیی دەکا. لەوانەیە ئەم پێشبڕکێیە بە پێی شێواز و ڕێگای مامەڵەکردنی دایک و باوک بەرامبەر بە ئیرەیی ئاشکرا یان نهێنی بێ. هەندێک دایک و باوک ئەوەندە لە ڕکابەرایەتی و ئیرەیی منداڵەکانیان تووڕە دەبن، هەموو جۆرە شوێنەوارێکی ئاشکرا قەدەغە دەکەن و بەهۆیەوە هۆشداری بە منداڵ دەدەن و ئاگاداری دەکەنەوە. ژمارەیەکی دیکەی دایکان و باوکان بۆ لەناوبردنی هەر جۆرە هەست و پاڵنەرێکی ئیرەیی تێدەکۆشن باوەڕ بە منداڵانی خۆیان بهێنن کە بە شێوەیەکی یەکسان جێگای سۆز و خۆشەویستی ئەوانن، لەبەرئەوە هیچ هۆیەک بۆ بوونی ئیرەیی لەلای ئەوان پێویست نییە. ئەوان بە شێوەیەکی یەکسان و بەو پەڕی دادوەرییەوە هەموو جۆرە خەڵات و جلوبەرگ و ستایشکردنێک لە نێوان منداڵانی خۆیاندا دابەش دەکەن. بەڵام هیچ یەکێک لەم دووربینی و چارەئەندێشیانە شوێنەوار و کاریگەرییان لە کوژاندنەوەی ئاگری ئیرەییدا نییە. هەروا هۆشداری و ستایشکردنی یەکسان ناتوانێ ئارەزووی منداڵ بۆ تایبەتکردن و داگیرکردنی خۆشەویستی دایک و باوکی کەم بکاتەوە. لەو کات و شوێنەی کە ناتوانرێ ئەم ئارەزووە تێر بکرێ، ناتوانرێ ئیرەیی لە دڵی منداڵدا بە تەواوی ڕیشە کێش بکرێ. ئەو هەموو خامۆشکردنەی ئاگری ئیرەیی منداڵان یان گڵپەدارکردنی تا ئەندازەیەکی زۆر پەیوەندی بە شێواز و هەلومەرجی زانیاری دایک و باوکەوە هەیە. ئەو هەلومەرجانەی کە دەبنە هۆی بەهێزکردنی ئیرەیی. ڕەنگە لە ژێر هەلومەرجی ئاساییدا تەمەن و ڕەگەز ببێتە هۆی پەیداکردنی هەستی ئیرەیی نێوان منداڵانی خانەوادەیەک. برای گەورەتر جێگای ئیرەیی پێبردنە، چونکە تایبەتمەندییەکی زیاتر و مافێکی زیاتری هەیە و سەربەخۆییەکەی زۆرترە. منداڵی بچووک جێگای ئیرەیی پێبردنە، چونکە زیاتر لە ژێر چاودێری و پارێزگاری دایک و باوکە. خوشک ئیرەیی بە براکەی دەبات چونکە کوڕە و ئازادییەکی زۆرتری هەیە. برا ئیرەیی بە خوشکەکەی دەبات چونکە بە ڕووکەش زیاتر جێگای ئاوڕلێدانەوەی تایبەتی دایک و باوکە. ئەم ئیرەییە ئاساییە، بەڵام لەو کاتەدا بەرەو مەترسی دەڕوا کە دایک و باوک نەزانانە گرنگی تایبەت بە تەمەن و ڕەگەز بدەن. کاتێک دایک و باوک منداڵێکی وێتوانای پاشکەوتوو لە منداڵێکی شەش ساڵەی ساغ و بەهێز زیاتر بخەنە نێو بازنەی خۆشەویستی خۆیانەوە، بێگومان لە دڵی منداڵە شەش ساڵییەکەدا تۆی ئیرەیی دەچێنن. هەروا ئەو منداڵەی بەهۆی هۆش و جوانی و توانا و بەهرەی مۆسیقی و نەریتزانی کۆمەڵایەتی خۆیەوە دەبێتە جێگای گرینگی پێدانێکی تایبەتی دایک و باوکی، ئاگری ئیرەیی لە دڵی خوشک و براکانی خۆی دادەگیرسێنێ. ئاساییە ئاوڕدانەوە و گرنگی پێدانی زیاتر بە منداڵێک لە دڵی منداڵانی دیکە ئیرەیی پەیدا دەکا، وەلێ ستایشکردنی زێدەڕۆیانەی تایبەتمەندییەکی ڕەوشتی یان توانا و بەهرەیەکی تایبەتی یەکێک لەو منداڵانەیە کە ئاگری ئیرەیی لە دڵی برا و خوشکەکانیان گڵپەدارتر و گەورەتر دەکا. هەڵبەتە نابێ وا خەیاڵ بکرێ کە دەبێ بە شێوەیەکی یەکسان ڕەفتار لەگەڵ منداڵانی گەورەتر و بچووکتردا بکرێ، بە پێچەوانەوە دەبێ بۆ هەر تەمەنێک تایبەتمەندی و لێپرسراویەتییەک دابنرێ و ئاساییە کە دەبێ منداڵی گەورەتر خەرجییەکی زیاتری ڕۆژانە وەربگرێ و درەنگتر بخەوێ و بۆ مانەوە لە دەرەوەی ماڵەوە ئازادییەکی زیاتری لە منداڵە بچووکترەکە هەبێ. دەبێ ئەم تایبەتمەندی و مافانە بەو پەڕی خۆشەویستییەوە بۆ گشت منداڵان هەبێ و ڕابگەیەنرێ. بە شێوەیەک کە گشت منداڵان دڵنیابن لەوەی کە هەر لەگەڵ گەیشتن بە تەمەنێکی دیاریکراو سوود لە تایبەتمەندی و مافەکانی ئەو تەمەنە وەردەگرن. ڕەنگە منداڵی بچووکتر ئیرەیی بە تایبەتمەندی و مافە بڕیار لەسەردراوەکانی منداڵی گەورەتر ببا. بۆ یارمەتیدانی منداڵ لە زاڵبوون بەسەر ئیرەیی خۆی، نابێ دەربارەی هەقانیەتی ئەم تایبەتمەندی و مافانە دەست بە ئاماژەپێکردن و بەڵگە هێنانەوە بکەین. بەڵکو دەبێ تێبکۆشین درک بە هەست و سۆزەکانی منداڵ بکەین، بۆ نموونە دەتوانرێ ئاوای پێ بگۆترێ. تۆش حەزدەکەی زیاتر بە بێداری بمێنیتەوە، یان تۆش حەزدەکەی گەورەتر بی، یان تۆش حەزدەکەی لە جیات ئەوەی تەمەنت شەش ساڵ بوایە نۆ ساڵ بوای. یان دەزانم کە حەزدەکەی لەم کاتە زیاتر بە بێداری بمێنیتەوە، وەلێ کاتی خەوتنت هاتووە. دایک و باوکی نەزان داوا لە هەندێ لە منداڵەکانیان دەکەن لە پێناو مافی منداڵانی دیکە فیداکاری بکەن و قوربانی بدەن. بەمەش هەستی ئیرەییان دەجولێنن و بۆ نموونە منداڵەکە حەز دەکا لە پێخەفی تۆدا بخەوێ، تۆ دەتوانی لەسەر قەنەفە بخەوی، یان بەداخەوەم ئەمساڵ ناتوانم سکی بۆ تۆ بکڕم، ئەوەی هەمانە دەبێ لە کڕینی جلوبەرگی کۆرپەکەی خەرج بکەین. مەترسیەکە لەوەدایە کە منداڵ نەک هەر تەنها لەو شتە بێبەش دەکرێ کە موڵکی خۆیەتی، بەڵکو خۆشەویستی دایک و باوکیش لە دەست بدات. لەبەر ئەوەی کاتێک داوا لە منداڵ دەکرێ بۆ سوودی منداڵەکانی دیکە فیداکاری بکا، دەبێ ئەم داواکارییە بەو پەڕی ئاگاداری و لێزانییەوە لەبەرچاو بگیرێ و تا دەکرێ سۆز و خۆشەویستییان پێ نیشان بدرێ. خەبات لە دژی ئیرەیی. منداڵانی تەمەن بچووک زۆر ناشارەزایانە ئیرەیی خۆیان بە دیار دەخەن، بۆ نموونە دەپرسن کەی زراسکەکە دەمرێ؟ یان باشترە بگەڕێتەوە نەخۆشخانە، یان فڕێی بدەنە نێو تەنەکەی زبڵ. ڕەنگە ئەو منداڵانەی ڕوو هەڵماڵاوترن بە دژی هێرشبەرە نوێیەکە شەڕ ڕابگەیەنن، بەو مانایەی دوور نییە بە ڕێگای جۆراوجۆر تەنگی پێ هەڵبچنن، بەم جۆرە لە ئامێزی دەگرن و وەکوو مارێکی ئەستوور دەستی تێوەردێنن و هەتا بکرێ دەیگوشن و ئازاری دەدەن. لە هەندێک باردا منداڵانی ئیرەیی پێبەر دەتوانن هێدمەی وا بە منداڵەکان بگەیەنن کە هەرگیز چاکبوونەوەی بۆ نەبێ. ئێمە لە پایەی دایک و باوکدا ناتوانین مۆڵەت بە منداڵ بدەین ئازار بە برای یان خوشکی بگەیەنێ. دەبێ منداڵان لە هێرشە توند و زیانبەخشەکان بەدوور بخرێنەوە، جا ئەم هێرشانە جەستەیی بن یان زمانی، چونکە زیان بە هێرشبەر و هێرشبۆکراو دەگەیەنێ و هەردوو منداڵ پێویستیان بە چاودێری و سەرپەرشتی ئێمە هەیە. هەروا پێویستیان بەوەش هەیە کە بچینە نێو مەسەلەکەوە. خۆشبەختانە بۆ پاراستنی سەلامەتی جەستەیی منداڵ کە منداڵی بچووکترە، پێویستمان بەوە نییە ئاسایشی سۆزی منداڵی گەورەتر بخەینە ژێر هەڕەشەوە. کاتێک منداڵێکی سێ ساڵە لە حاڵی ئازار گەیاندن بە منداڵە تازە لەدایکبووەکە غافڵگیر دەکرێ، دەبێ بێ درەنگ ڕێگا لەو هەنگاوەی بگیرێ و پاشان بە ئاشکرا پاڵنەری ئەم جوولە و ڕەفتارەی بۆ ڕاڤە بکەین. تۆ منداڵەکەت خۆش ناوێ، یان تۆ ڕقت لێی دەبێتەوە، یان پێم بڵێ تا چ ئاستێک ڕقت لێی دەبێتەوە، دەمەوێ بزانم. ئینجا دەبێ بووکۆڵەیەکی گەورە بدرێتە دەست منداڵەکە و مۆڵەتی پێ بدرێ جامی تووڕەیی خۆی بەسەر بووکۆڵەکەدا بەتاڵ بکاتەوە. لەوانەیە ئەو لە سمتی منداڵەکە بدا و پەنجە لە ناو چاوی ڕابکا و فڕێی بداتە سەر زەوی و دارکاری بکا. نابێ ئێمە بە منداڵ بڵێین چی بکا. ڕۆڵی ئێمە ئەوەیە کە بە چاوێکی بێ لایەنانەوە بڕوانین و بە زمانێکی خۆشەویستانەوە وەڵامی پرسیارەکانی بدەینەوە. نابێ هەست و سۆز و هێرشە توندەکانی تووڕەمان بکا. هەست و سۆزەکانی ڕاستگۆیانە و هێرشەکانی بێ ئازارن. ئاساییە کە زۆر زۆر باشترە تووڕەیی خۆی بەسەر شتێکی بێ گیاندا هەڵبڕێژێ نەک بیخاتە سەر منداڵێکی گیاندار و خودی خۆشی. دەبێ لێکدانەوەی ئێمە دەربارەی سۆزی منداڵەکە کە ئاسان و کورت بێ و بۆ نموونە دەبێ بە منداڵەکە بڵێین بە منت نیشان داوە کە چەند تووڕەی. یان ئێستە دایە زانی و یان هەر کاتێک تووڕە بووی وەرە بە من بڵێ. ئەم جۆرە مامەڵەیە بە چەندین جار باشتر لە هۆشداری و سست و سووک کردن و لە ئیرەیی منداڵ کەم دەکاتەوە. بە پێچەوانەشەوە، شێواز و ڕێگای لەم جۆرەی خوارەوە دەرەنجامێکی پێچەوانەی هەیە، کاتێک دایکی واڵتەر منداڵە چوار ساڵییەکەی خۆی لە حاڵی ڕاکێشانی برا بچووکەکەی غافڵگیر کرد، وەکو بۆمب تەقییەوە و ئاوا بە سەریدا قیژاندی، چیتە؟ دەتەوێ بیکوژی؟ دەتەوێ برای خۆت بکوژی؟ دەبێ بزانی کە ڕەنگە بە درێژایی ژیانی ئیفلیجی بکەی، دەتەوێ کەمئەندامی بکەی و پەکی بخەی؟ چەند جار بە تۆم گوتووە لە نێو شوێنی نوستن دەری مەیەنە، دەستی لێ مەدە، ئیدی مافی ئەوەت نییە دەستی لێ بدەی. لەوانەیە منداڵانی گەورەتریش لەم بارەدا تووشی ئیرەیی ببن. دەتوانرێ ئاشکرا و بێ پەردەتر قسەیان لەگەڵدا بکرێ. زۆر ڕوونە کە کۆرپەکەت خۆش ناوێ، یان دڵت زۆر ئەوە دەخوازێ کە بە تەنیا تۆم هەبوایە، یان زۆر حەز دەکەی کە تەنها تۆم خۆش بوێ، یان کاتێک دەبینی دەیلاوێنمەوە تووڕە دەبی. یان حەز دەکەی هەمیشە لەگەڵ تۆدا بم، یان ئەوەندە تووڕە بووی کە فشارت دەخستە سەر منداڵەکە، من هەرگیز ناتوانم مۆڵەتت پێ بدەم ئازاری پێ بگەیەنی و وەلێ هەر کاتێک هەستت بە تووڕەبوون و ناڕەحەتی کرد دەتوانی بە منی بڵێی. یان کاتێک بە تەواوی هەست بە تەنیایی دەکەی، من کاتێکی زۆرم تایبەت دەکەم بە تۆ و ئەو کاتە هەست بە تەنیایی ناکەی. خۆشەویستی بە یەکسانی یان جیاوازی لە ڕووی چۆنایەتی یان بە قەد یەک. ئەو دایک و باوکانەی سوورن لەسەر ئەوەی بەرامبەر بە گشت منداڵەکانیان بە شێوەیەکی یەکسان خۆشەویستی خۆیان بە منداڵەکانیان پیشان بدەن، ڕۆژێک تێبینی ئەوە دەکەن کە نەک تەنها بە مەبەست و مراز نەگەیشتوون، بەڵکو لەگەڵ گشت منداڵانیان لە حاڵی ڕق و کینە و شەڕ و شۆڕدان. هیچ شتێک وەکو پێوەرگرتن و ئەندازەگیری ئەنجامی ناپەسند و بێ هیواکاری نییە. کاتێک دایکێک لە ترسی پێناخۆش بوون ناتوانێت لە نێو ڕێزی منداڵەکانیدا سێوێکی گەورەتر بداتە یەکێک لە منداڵەکان یا ماچێکی گەرمتر لە منداڵێکی بکات، ژیان تام و بۆی نابێ و هەرگیز توانای بەرگەگرتنی نامێنێ. هەوڵی دایک بۆ دیاریکردن و ئەندازەگیری خۆشەویستی سەرەنجام گشت کەسێک ماندوو و تووڕە دەکات. منداڵان بە هیچ شێوەیەک خوازیاری دابەشکردنی یەکسانانەی خۆشەویستی نین، ئەوان ئارەزوو دەکەن هەر یەکێک بۆ خۆی جێگای خۆشەویستی بێ و ئەوەندە خوازیاری دابەشکردنێکی یەکسانانەی سۆز و خۆشەویستی دایک و باوک نین. بە شێوەیەکی گشتی زیاتر پابەندی چۆنیەتی خۆشەویستیەکەن نەک یەکسانی خۆشەویستیەکە. ئێمە هەموو منداڵانی خۆمانمان بە شێوەیەکی یەکسان خۆشناوێ و هیچ پێویستیش بەوە ناکا بە یەک چاو تەماشای گشت منداڵەکانمان بکەین. ئێمە هەر یەکێک لە منداڵەکانی خۆمانمان بە شێوەیەکی جودایانە خۆش دەوێ و پێویست بەوەش ناکا ئەم شێواز و ڕێگایەی خۆمان بشارینەوە. هەرچەندە بۆ داپۆشینی ئەم جیاوازییە زیاتر تێبکۆشین، ڕکابەرایەتی و چاودێری و وردبینی منداڵان بۆ ئاشکراکردنی لایەنە دەستکردەکانی خۆشەویستی زیاتر دەبێ و بەم ڕێگایەش حەز بکەین و حەز نەکەین خۆمان لە بەرامبەر ئەو ترسەدا دەبینینەوە کە نەبادە بە خراپی لە خۆشەویستەکەی ئێمە بگەن. بۆیە بەردەوام خۆمان لە باری بەرگری کردنێکی هەمیشەییدا دەبینینەوە. نابێ ئێمە خۆمان بخەینە نێو داوی پەیامەکانی منداڵانەوە، هەروەها نابێ بۆ چۆنیەتی خۆشەویستیمان بەرامبەر بە یەک بە یەکی منداڵان لە هەوڵی پەیداکردنی هۆیە سووککراوەکانیدا بین و هۆ و بەڵگە بۆ بێ گوناهی و نیازپاکی خۆمان بهێنینەوە و هەوڵێکی فراوان بۆ سەلماندنی بێ بناغەیی تۆمەتەکانی منداڵانمان بدەین. لێبگەڕێ لە بەرامبەر دوودڵی و نیگەرانی بۆ پاکبوونەوە لە تۆمەت و بەرگریکردن لە دادخوازی خۆمان سەنگەر بگرن و دەربارەی چاکی یان خراپی بڕیارەکانمان بە بێ هۆ دەست بە ئاماژە و بەڵگە هێنانەوەی دوور و درێژ نەکەین، بەتایبەت مۆڵەت بدەین بۆ سەلماندنی یەکسانخوازی خۆمان لە پشکداریەتی یەکسان و دادوەرانەی خۆشەویستی بەرامبەر بە منداڵان خۆمان بە دوور بخەینەوە. لێگەڕێ بۆ هەر یەکێک لە منداڵانمان خۆشەویستییەکی تایبەتی لە دڵدا پەروەردە بکەین و چۆنیەتی نزیکی خۆمان لەگەڵ منداڵێکمان بە پەیوەندیمان لەگەڵ تەواوی منداڵانی دیکە بەراورد نەکەین. کاتێک چەند خولەکێک یان چەند کاتژمێرێک لەگەڵ یەکێک لە منداڵانمان بەسەر دەبەین، لێبگەڕێ شەش دانگی کاتمان تایبەت بێت بەو منداڵە، بە شێوەیەک کە لەو چەند کاژمێرەدا منداڵەکە هەست بکات تاکە کوڕ و تاکە کچی ئێمەیە. کاتێک لەگەڵ یەکێک لە منداڵانمان دەچینە گەڕان و پیاسە، نابێ بیرمان نیگەرانی ئەوانی دیکە بێ و دەربارەی ئەوان قسە بکەین و یان دیارییان بۆ بکڕین. بە تایبەت لەم خولەک و کاتژمێرانەدا نابێ گرینگی و پەیوەندی دایکایەتی یان باوکایەتی ئێمە دابەش بکرێ، بەڵکو دەبێ لەسەر ئەو منداڵەدا چڕ بکرێتەوە کە لە تەک ئێمەوەیە. بەشی هەشتەم، هەندێک سەرچاوەی نیگەرانی منداڵان. نیگەرانی سەرچاوەگرتوو لە ترسی بێ یارویاوەری. نیگەرانی سەرچاوەگرتوو لە کەموکورتکاری. نیگەرانی سەرچاوەگرتوو لە قەدەغەکردنی ئازادی. نیگەرانی سەرچاوەگرتوو لە شەڕ و کێشەی نێوان دایک و باوک. نیگەرانی سەرچاوەگرتوو لە دەستێوەردانی چالاکییە جەستەییەکان. ئەو نیگەرانییەی سەرچاوە لە ترسی مردن دەگرێ. دایکان و باوکان لەو خاڵە ئاگادارن کە گشت منداڵێک کەم تا زۆر گرفتاری چەندین جۆرە دوودڵی و دڵەخورپەن و نیگەرانن. بەڵام ئەو شتەی وەکو پێویست زانیارییان لەسەر نییە سەرچاوەکانی ئەو نیگەرانییانەن. زۆربەی جار دایک و باوک لە خۆیان دەپرسن بۆچی منداڵەکانمان ئەوەندە دەترسێن؟ هیچ هۆیەک نییە کە بەم شێوەیە شڵەژاو بن. باوکێک هەنگاوی گەورەتری ناو ڕۆژێک ئاوا بەسەر کوڕە ناڕەحەت و نیگەرانەکەی خۆی هاواری کرد. دەست لەم هەست و بیرەت هەڵگرە، باش دەزانی کە 100% دڵخۆش و ئاسوودەی و هیچ هۆیەک نییە تاکو بە خۆڕایی خۆت بشڵەژێنی. لەم بەشەدا زۆر بەجێیە هەندێک سەرچاوەی نیگەرانی و ڕێگای ڕووبەڕووبوونەوەی دڵەخورپە و دڵەڕاوکێ و شڵەژانەکان ڕاڤە بکەین. نیگەرانی سەرچاوەگرتوو لە ترسی بێ یار و یاوەری. گەورەترین مایەی ترس و نیگەرانی منداڵێک ئەوەیە کە دایک و باوکی بەجێی بێڵن. بە شێوەیەک جۆن شتاینبێنگ لە کتێبی خۆرهەڵاتی بەهەشتدا، East of Eden، ئەوە پیشان دەدا کە گەورەترین مایەی ترس و تۆقینی منداڵێک ئەوەیە کە کەسێک خۆشی نەوێ. دەرکردنی منداڵێک لە لایەن دایک و باوکیەوە دۆزەخییە و دەیهەژێنێ. دەرکردن ڕق و تووڕەیی پەیدا دەکا، ڕق و تووڕەییش هەستی تۆڵەخوازی و خراپەکاری پەیدا دەکا. ئەو منداڵەی ئارەزوو دەکات خۆشیان بوێ و کەسیش ئاوڕی لێ نەداتەوە، پشیلە و شتی دیکە دەداتە بەر شەق و پێلەقە و ئەم گوناهەی خۆی پەنهان دەکا. منداڵێکی دیکە پارە دەدزێ، بەڵکو بەهۆی ئەم دزییەوە بتوانێ خۆشەویستی دایک و باوکی بەدەست بێنێ و سەرنجیان ڕابکێشێ. منداڵی سێیەم بۆ سەرنجڕاکێشان و بەدەستهێنانی سۆز و خۆشەویستی جیهان ڕام دەکا. بەم ڕێگایەش هەمیشە گوناه و تۆڵەسەندنەوە یەک لە دوای یەک ڕوو دەدا و ڕۆژ بە ڕۆژ ڕووبەری کەموکورتکاری و خراپەکاری فراوانتر دەبێ. هەرگیز نابێ منداڵ بە بەجێهێشتن هەڕەشەی لێ بکرێ. نە بە گاڵتە و نە لە کاتی ڕق و تووڕەییدا نابێ هۆشداری بدرێتە منداڵ کەوا بەڕەڵا دەکرێ. زۆر ڕوو دەدات دایکێکی تووڕە لەسەر شەقام یان لە فرۆشگا کاتێک منداڵە بچووکەکەی لەگەڵی بە ڕێگادا ناڕوا هاوار دەکا ئەگەر لەگەڵم نەیتەوە هەر لێرە بەجێت دێهڵم و دەڕۆم. ئەم جۆرە قسە و ئاگادارکردنەوانە زیاتر و زیاتر دوودڵی و نیگەرانی منداڵ توندتر دەکەن. نەوەک ڕۆژێک لە ڕۆژان بەجێی بێڵن و گڵپەکانی ئاگری خەیاڵی دەربارەی ئەوەی چۆن چۆنی لە جیهاندا ژیان بەسەر ببا ڕووبەرێکی فراوانتر دەگرێتەوە. هەرکاتێک منداڵێک لە جێگای خۆیدا نەجولاوە، زیاد لە ئەندازە نوقمی تەمەشاکردنی شتێک بوو، لە جیات ئەوەی هەڕەشەی لێ بکەین، باشترە دەستی بگرین و بە زۆر لەگەڵ خۆمانی ببەین. هەندێک منداڵ هەرکاتێک لە کاتی گەڕانەوە لە قوتابخانەدا دایکیان لە ماڵەوە نەبینن، گرفتاری نیگەرانی دەبن و غەم و پەشێوی و نائارامی بەجێهێشتن کە هەمیشە لە دڵی ئەواندا خەوتووە، کت و پڕ بێدار دەبێتەوە. چونکێ وەکو لە سەرەتاوە باسمان کرد، لەو هەلومەرجانەی کە دایک ناچار دەبێ ماڵەوە بەجێ بێڵێ، زۆر بەجێیە لە یاداشتێکدا بنووسێ بۆ کوێ چووە. لە زۆربەی وڵاتە پێشکەوتووەکاندا، دایکان بە هۆی recorder ێکی هەرزانەوە دەنگی خۆیان لەسەر کاسێتێک تۆمار دەکەن و تێیدا بە دەنگێکی خۆشەویستانە و ئارامەوە هۆی چوونە دەرەوەیان بۆ منداڵەکە ڕاڤە دەکەن و بەم ڕێگایە شڵەژان و دڵەڕاوکێی منداڵ کەم دەکەنەوە. کاتێک دەستی ڕۆژگار ناچارمان دەکا بە شێوەیەکی کاتی جگەرگۆشەکانی خۆمان بەجێ بێڵین، دەبێ پێشوەخت زەمینەی ئەم جوداییە ئامادە بکەین. هەندێک دایک و باوک دڵیان نایە بڕوا بە منداڵ بێنن کە بۆ نەشتەرگەرییەک یان ئەنجامدانی ئەرکێکی کۆمەڵایەتی و گشت کارە پێویستەکانی دیکە ناچارن ئەو بەجێ بێڵن. شەوانە یان کاتێک منداڵ لە قوتابخانەیە لە ماڵ دەردەچن و خزمێک یان دایەنێک ڕادەسپێرن کە هۆی لە ماڵ نەبوونیان بۆ منداڵەکە ڕاڤە بکا. دایکی جمکێکی سێ ساڵی بۆ نەشتەرگەرییەک ناچار بوو لە نەخۆشخانە بخەوێ. لە ماڵەوە کەش و هەوایەکی وەرچەرخێنەری خراپ و قەیراناوی پڕ لە نائارامی بەرپا بوو، بەڵام هیچیان بە منداڵەکان نەگوت تا دایکەکە لە بەیانی ئەو ڕۆژەی کە دەبوایە لە نەخۆشخانەدا بخەوێ کیسەی کڕینی کەلوپەلی لەدەست گرت، وای بە منداڵەکان پیشان دا کە دەچێتە فرۆشگا، بەم شێوەیە ماڵەوەی بەجێهێشت و تا سێ هەفتە نەگەڕایەوە. لەو ماوەیەدا منداڵان هەستیان بە ناڕەحەتی دەکرد و لە هەموو ڕوویەکەوە بە پەژموردەیی دەهاتنە بەرچاو. ڕوونکردنەوە و دڵدانەوەی باوکیان هیچ کاریگەرییەکی لە کەمکردنەوەی ناڕەحەتی ئەواندا نەبوو، هەموو شەوێک تا کاتی خەوتن دەگریان و لە چاوەڕوانی هاتنەوەی دایکیاندا بە درێژایی ڕۆژ لە بەردەم پەنجەرەدا دادەنیشتن. هەر کاتێک منداڵان بۆ ئەم تاقیکردنەوەیە ئامادە بکرێن، باشتر بەرگەی ئێش و ئازاری جودایی دەگرن. بەڵام ئەم ئامادەییە پێشوەختە پێویستی بە پێشاندان و خستنەگەڕی شارەزایی و دەروونناسی هەیە، لەبەر ئەوەی منداڵ بە ئاسانی بڕوا بە ڕوونکردنەوەی ئاسایی ناهێنێ، بەتایبەت دەبێ بە زمانی خودی منداڵ واتە بە زمانی بووکۆڵە قسەی لەگەڵدا بکرێ. یەڤیت کە کچێکی بچووکە، دایکی دوو هەفتە پێش ئەوەی بۆ نەشتەرگەری بچێتە نەخۆشخانە، ئیڤیتی لە ڕووداوەکە ئاگادار کرد. ئیڤیت ئەوەندە گرنگی بە مەسەلەکە نەدا. بەڵام دایک لە کەمی گوڕوتاوی منداڵەکە بۆ پشکنین و لێکدانەوەی هەواڵەکە بێ ئومێد نەبوو، بەڵکو ئاوای بە کچەکەی گوت، وەرە دیمەنی ڕۆیشتنی دایک بۆ نەخۆشخانە بنوێنین. چەند بووکۆڵەیەکی خستە ڕێزی یەکەوە کە تایبەت بۆ ئەم بۆنەیە کڕیبووی، خانەوادە و پزیشک و دایەنێکی بۆ منداڵەکە بەرجەستە کرد. کاتێک دایکەکە بووکەکانی ڕێک دەخستن، بە زمانی ئەوان قسەی دەکرد، نیمچە شانۆگەرییەکی بەم شێوەیە نمایش کرد. دەبێ دایە بۆ چارەسەرکردنی خۆی لە نەخۆشخانەدا بخەوێ. دایە لە ماڵەوە نییە. ئیڤیت سەری سوڕ دەمێنێ و دەپرسێ دایە لە کوێیە؟ دایە لە کوێیە؟ بەڵام دایە لە ماڵەوە نییە. هەروا لە موبەق و ژووری خەوتن و ژووری دانیشتنیش نییە. دایە چووەتە نەخۆشخانە تاکو دکتۆر بیبینێ و بیپشکنێ و چارەسەر بکرێ. ئیڤیت هاوار دەکا، دایکم دەوێ، دایکم دەوێ! وەلێ دایە لە نەخۆشخانەیە چونکە دەبێ چارەسەر بکرێ. دایە ئیڤیتی زۆر خۆش دەوێ، لە دووری ئەو زۆر ئازار دەچێژێ و هەموو ڕۆژێک بیری دەکا. ئیڤیتیش بیری دەکا و لە دووری ئەو داخدارە. دوایی دایە پاش چارەسەرکردنی دەگەڕێتەوە ماڵەوە، ئیڤیت نوقمی شادومانی دەبێ. ئەم شانۆگەرییەی جودایی و گەڕانەوەیە لە لایەن دایک و کچەکەوە چەندین جار دووبارە کرایەوە. لە سەرەتادا دایک زیاتر قسەی دەکرد، وەلێ ئیڤیت بە زوویی جێگای گرتەوە. ئەو لەگەڵ بەکارهێنانی بووکۆڵەکانی پەیوەندار بە دکتۆر و پەرستارەکان، پێشی دەگوتن کە بە چاکی چاودێری دایکی بکەن و چاکی بکەنەوە، هەرچی زووترە بینێرنەوە ماڵەوە. پێش ئەوەی دایک بچێتە نەخۆشخانە، ئیڤیت داوای لێکرد کە جارێکی دیکە نواندنەکە دووبارە بکاتەوە. بەشی زۆری نواندنەکە ئیڤیت ئەنجامی دا و لە کۆتاییدا بە ئاوازێکی دڵنیایی بەخشەوە ئاوای بە دایکی گوت، دایە گیان نیگەران مەبە، هەر کاتێک گەڕایتەوە من لێرەم. پێش ئەوەی دایک ماڵەوە بەجێ بێڵێ، چەند تەگبیرێکی سوودبەخشی دیکەی بەکار هێنا، بەم شێوەیە ئیڤیتی بەو ئافرەتە ناساند کە لە کاتی لە ماڵ نەبوونی خۆیدا ئەرکی پاککردنەوە و ڕێکخستنی ماڵەوەی پێ سپێردرابوو. هەروا وێنەیەکی گەورەی خۆی و ئیڤیتی خستە سەر کۆمەدی و جگە لەمەش لەسەر کاسێتێک پەیامێکی خۆشەویستانەی بۆ ئیڤیت تۆمار کرد. بە شێوەیەک لە کاتژمێرەکانی تەنیاییدا وێنە و دەنگی تا ئەوپەڕی لە کەمکردنەوەی ناڕەحەتی ئیڤیت لە کاتی لە ماڵ نەبوونی دایکی کاریگەر بوو. نیگەرانی سەرچاوەگرتوو لە کەموکورتکاری. دایکان و باوکان جا بزانن یان نەزانن هەستی گوناهکاری لە دەروونی منداڵانی خۆیاندا پەیدا دەکەن. هەستی کەموکورتکاری بۆ ژیانێکی ئاسایی و بۆنخۆش وەکو خوێ تام و بۆیەکی بەسوودە، بەڵام نابێ بە شێوەیەکی زێدەڕۆیانە بەکار بهێنرێ. کاتێک منداڵێک لە بەرامبەر ڕێوڕەسمێکی پەسندکراوی کۆمەڵایەتی یان ڕەفتارێکی ڕەوشتی سنووری بەزاند، دەبێ ئەو هەڵە و خلیسکەی منداڵەکە دادوەرانە پلەبەندی بکرێ و لە نێوان هەڵەیەکی بچووک و کەموکورتکارییەکی گەورەدا جیاوازییەک دابنرێ. ئاساییە کاتێک منداڵێک لە بەرامبەر هەستە نەخوازراو و ناپەسندەکاندا ڕێی لێ دەگیرێ لە دڵەوە هەست بە نیگەرانی و کەموکوڕی دەکا. دەبێ دایک و باوک بۆ جڵەوگیرکردنی هەست و هەڵچوونە بێسوودەکانی کەموکوڕی و لەو کاتەی منداڵ سنوورێک دەبەزێنێ هەمان ئەو ڕێگایە بگرنە بەر کە فیتەرێک لە بەرامبەر ئوتومبێلێکی شکاودا دەیگرێتە بەر. بۆ زیاتر ڕوونکردنەوە. کاتێک ئوتومبێلێکی شکاو بۆ نۆژەنکردنەوە بە فیتەر پیشان دەدەن، فیتەرەکە ڕەخنە لە خاوەنەکەی ناگرێت کە بۆچی ئاوای بەسەر ئوتومبێلەکەی هێناوە، بەڵکو ئەوەی بە ڕاوبۆچوونی خۆی دەبێت چاک بکرێتەوە بە خاوەنی ئوتومبێلەکەی ڕادەگەیەنێ. هەروا فیتەرەکە ڕەخنە لە دەنگە جۆراوجۆرەکان و تەقەتەق و لەرزینی پارچەکانی ئوتومبێلەکە ناگرێ، بەڵکو بۆدیاریکردنی کەموکوڕی و شکستەکانی سوودیان لێ وەردەگرێ و لە خۆی دەپرسێ سەرچاوەی خراپبوونی ئوتومبێلەکە چییە؟ بۆ منداڵان مایەی ئەو پەڕی ئارامی خەیاڵ و شادومانییە لە نێو دڵەوە دڵنیابن کە دەتوانن ئازادانە و بە پێی ئارەزووی خۆیان بیر بکەنەوە بە بێ ئەوەی خۆشەویستی و ڕەزامەندی دایکان و باوکانیان لە دەست بدەن. ئەم قسانەی خوارەوە یارمەتییەکی کاریگەر بە منداڵان دەبەخشێ تاکوو دڵنیابن لەوەی کە لە بیرکردنەوەدا ئازادییەکی تەواویان هەیە. تۆ بە جۆرێک بیر دەکەیتەوە منیش بە جۆرێکی دیکە. دەربارەی ئەم مەسەلەیە ئێمە دوو بیر و بۆچوونی جیاوازمان هەیە. یان، تۆ بیری خۆتت بە چاک دێتە بەرچاو بەڵام بڕوای من بڕوای تۆ جیاوازیان هەیە. ڕێز لە ڕاوبۆچوونت دەگرم، وەلێ ڕاوبۆچوونی من شتێکی دیکەیە. هەندێ کات دایکان و باوکان نازانن بەهۆی زۆرگۆیی و ڕوونکردنەوەی ناپێویست هەست بە کەموکوڕیکردن لە دڵی منداڵانیان پەیدا دەکەن. ئەم ڕاستییە بە تایبەت دەربارەی دایک و باوکە ڕۆشەنبیرەکانی ئەمڕۆ ڕاست دەردەچێ کە وایان بە خەیاڵدا دێ کە دەبێ هەموو کارێک بە گونجان و هاوتابوون لەگەڵ بیروڕای منداڵان بێتە کایەوە، تەنانەت ئەگەر کارەکە دژواریش بێ و منداڵان بە پێی پێویست توانایی درک پێکردنیشیان نەبێ. زاخاری، کوڕێکی پێنج ساڵییە، لە دەست مامۆستاکەی ماڵەوەی تووڕە بوو، لەبەر ئەوەی بە هۆی تەمبەڵییەوە ماوەی دوو هەفتە نەیتوانیبوو بۆ وانەگوتنەوە ئامادە بێ. لە ڕۆژی گەڕانەوەیدا زاخاری کڵاوی مامۆستاکەی ڕفاند و بەرەو حەوشەکە ڕایکرد. دایک و مامۆستا کەوتنە دوای. مامۆستاکە پێی گوت، کڵاوەکە هی منە، بیدەرەوە من. دایکی گوتی، زاخاری، تۆ باش دەزانی کە کڵاوەکە هی تۆ نییە. ئەگەر نەیدەیتەوە. میس مارتا نەخۆش دەکەوێتەوە. دەزانی کە ئەو دوو هەفتەیە نەخۆش بوو، وانییە خانم مارتا؟ زاخاری، تۆ حەز ناکەی مامۆستاکەت جارێکی دیکە نەخۆش بکەوێتەوە، ئایا وانییە؟ مەترسی ڕوونکردنەوەیەکی ئاوا لەوەدایە کە ڕەنگە لە دەروونی زاخاریدا هەستی کەموکوڕی و گوناهکاری پەیدا بکا، بەو مانایەی کە خۆی بە لێپرسراوی تەمبەڵی مامۆستاکەی دەزانێ. ئەم جۆرە ڕوونکردنەوە دوور و درێژ و بێجێیانە زۆر زیانبەخشن. ئەوەی کە دەبێ لە بارێکی ئاوادا ئەنجام بدرێ وەرگرتنەوەی کڵاوەکەیە. کڵاوێک لە دەست منداڵێکدا بە چەندین جار لەم دوور ڕوونکردنەوەیەی نێو حەوشەکە باشترە. پاشان مامۆستاکە دەیتوانی دەربارەی تووڕەیی زاخاری لەسەر ئامادەنەبوونی خۆی گفتوگۆی لەگەڵدا بکا و بۆ زاڵبوون بەسەر ئەم تووڕەییەی ڕێگای پێ پیشان بدابوایە. نیگەرانی سەرچاوەگرتوو لە قەدەغەکردنی ئازادی. کاتێک منداڵێک قەدەغە بکرێ لە ئەنجامدانی چاڵاکی و لە ئەستۆگرتنی ئەو لێپرسراویەتانەی بۆیان ئامادەیە، کاردانەوەی دەروونی دڵشکان و ڕەنجان و تووڕەیی دەبێ. ڕەنگە تووڕەییش لە خۆیەوە ببێتە هۆی پەیداکردنی خەیاڵاتی تۆڵەئامێز و ئەویش لە لایەن خۆیەوە هەست بە کەموکوڕی بکا و لە هەستی تۆڵەخوازی خۆی بترسێ. لە هەموو بارەکاندا دەبێ ئەوە لەبەرچاو بگرین کە دەبێتە هۆی پەیداکردنی نیگەرانی لە دڵی منداڵە ساوایەکان. منداڵان هەرگیز ناتوانن تەنانەت کارە بچووکەکانیش وەکو گەوران بە باڵادەستی و شارەزاییەوە ئەنجام بدەن. بۆ نموونە بۆ بەستنی قەیتانی پێڵاو و داخستنی قۆپچەی جل و بەرگ و جل و بەرگ لەبەرکردنەوە و هەڵگرتنی دەرقاپی گۆزە و کلیلدانی دەرگایەک لە گەورەساڵان زیاتر کات خەرج دەکەن. لەم جۆرە بارانەدا باشترین کۆمەک بۆ ئەوان پیشاندانی سەبر و دانبەخۆداگرتن و ئاماژەی زۆر کورتە بە شێوەکانی کار، بۆ نموونە دەتوانرێ بگوترێ لە پێکردنی ئەم پێڵاوانە کارێکی ئاسان نییە یان دەرقاپی ئەم گۆزەیە بە زەحمەت دەبەسترێ. یارمەتیەکی کاریگەری منداڵ دەدا جا ئەگەر لە کارەکەی سەرکەوتن وەدەست بێنێ یان وەدەست نێنێ. هەر کاتێک سەرکەوتنی وەدەست هێنا خۆشحاڵە لەوەی کە کارێکی دژواری ئەنجام داوە، هەر کاتێک سەرکەوتنیشی وەدەست نەهێنا بەلای کەمەوە بەوە دڵخۆشە کە دایک و باوکی دەزانن کارێکی دژوار بوو. لە هەردوو باردا سوود لە خۆشەویستی و پشتیوانی دایک و باوکی وەردەگرێ. لە ئەنجامدا پەیوەندی لەگەڵ دایک و باوکی بەهێزتر دەبێ و زیاتر وابەستە و هۆگریان دەبێ. هەروا لەو کاتەی لە کارێکدا سەرکەوتن وەدەست نەهێنێ، خۆی بە بێتوانا و ناشایستە لە قەڵەم نادا. هەمیشە دەبێ ئەو خاڵە سەرەکییانەمان لە خەیاڵدا بێ کە پێشبینی و چاوەڕوانی گەورەساڵان بۆ ئەنجامدانی کاری تەواو و بێ کەموکوڕی، ژیانی منداڵان خراپ دەکا و چاوەڕوانی و پێشبینییەکی کامڵ یەکێکە لە دوژمنە سەرسەختەکانی سەردەمی منداڵی و لە ڕووی سۆزییەوە تا ئەوپەڕی بەگران لەسەر منداڵانمان دەوەستێ. لەبەر ئەوەی کانیاو و سەرچاوە گیانییەکانی منداڵان وشک دەکا و ناهێڵێ ئاساییانە پێبگەن و پەروەردە ببن. حەز و ئارەزووەکانیان دەکوژێ و لەوانەیە بە تێکچوونی هاوسەنگی سۆزی منداڵان کۆتایی پێ بێ. نیگەرانی سەرچاوەگرتوو لە شەڕ و کێشەی نێوان دایک و باوک. کاتێک دایک و باوک لە حاڵی ناکۆکی و گۆتەگۆتن، منداڵان هەست بە نیگەرانی و گوناهکاری دەکەن. چونکە نیگەرانی ئارامی خانە و هێلانە دەخاتە مەترسییەوە. بۆیەش وا خەیاڵ دەکەن کەوا گوناهکارن، چونکە وا دەزانن ئەوان بوونەتە هۆی شەڕ و کێشەی نێوان دایک و باوکیان. ئەم خەیاڵکردنە چ ڕاست بێن یان هەڵە، ئازار و هێدمەیەکی فراوان بە منداڵان دەگەیەنێ. لە شەڕ و کێشە خانەوادەییەکاندا منداڵان کەمتر بە بێلایەنی دەمێننەوە و زۆربەی جاریش لایەنگری دایک و باوکیان دەبن و لە ئەنجامدا هەم هێدمە بە لایەنی سێکسیان دەگا و هەم بە چۆنیەتی گەشەکردن و لایەنی پەروەردەییان. لەو کاتەی کوڕێک باوکی و کچێک دایکی بە تاوانبار دەزانێ، لەو کاتەدا ئەوان بە سەرمەشقی خۆیان نازانن و بێبەش دەبن لە بوونی نموونەیەک بۆ پەیڕەوی و لاساییکردنەوەی. ناکۆکی منداڵ لەگەڵ دایک یان باوکی بە خۆ دوورخستنەوە لە لاساییکردنەوەی ڕەفتار و کرداری ئەوان بەدیار دەکەوێ. ڕەنگە لە هەلومەرجە زۆر توندوتیژەکاندا دەرکردنی دایک و باوک لە ماڵەوە بە هاوشێوەیی سێکس و تێکچوون و ئاڵۆزی و سەرنگوونکردن و بێتوانایی بۆ درێژەدان بە ژیانێکی ئاسایی کۆتایی پێ بێ. کاتێک کوڕ لەگەڵ دایک و کچ لەگەڵ باوکی ناکۆکە، ڕەنگە هەردووکیان بەرامبەر بە گشت ڕەگەزەکانی جیاواز لە خۆیان لە تەواوی قۆناغی ژیانیاندا هەستی بەدحاڵیبوون و ڕکابەرایەتی لە دڵی خۆیاندا پەروەردە بکەن. هەر کاتێک بۆ ڕاکێشانی خۆشەویستی منداڵان کێبڕکێ و کێشە لە نێوان دایک و باوکدا ڕوو بدا، زۆربەی جار ئەوان پەنا دەبەنە بەر هۆکارە ناپەروەردەییەکانی وەک بەرتیلپێدان و ماستەوچێتی و درۆزنی. لە ئەنجامدا منداڵان بە هەستی دژ بە یەک و هەست و سۆزی دوودڵانە پەروەردە دەبن. جگە لەمانەش پێویستی لایەنگری لە یەکێکیان لە دژی ئەوی دیکە و سوودوەرگرتن لە هەڵە بۆ باشتر لە قەڵەمدانی باوک لە جیاتی دایک، یان بە پێچەوانەوە شوێنەوارێکی بەردەوام لە خوو کەسایەتی منداڵدا بەجێ دەهێڵێ و لە هەمان قۆناغی منداڵیدا ئاگاداری بەها و گرنگی خۆی دەبێ. کاتێ خەڵکانی دیکە لەسەر ئەو کێشە دەکەن، بە ڕێژەیەکی زۆر سوود لەم هەلومەرجانە وەردەگرێ و زیاتر و زیاتر شێواز و ڕێگەی زەمینەسازی و پیلانگێڕی و سیخوڕی و تێکبەردان فێر دەبێ و. لە جیهاندا خوو بە ژیانێک دەگرێ کە بە ڕای ئەو خۆشەویستیی نادروستە و شەرەفیش بە ڕێگری بەردەم هەڵکشان و پێشکەوتن دەزانێ. لە جیهانێکدا دەژی کە زیاتر لەگەڵ ڕەوشت و ڕەفتاری ناپەسند و قێزەوندا دەگونجێ. نیگەرانی سەرچاوەگرتوو لە دەستێوەردانی چاڵاکییە جەستەییەکان. لە زۆربەی ماڵە نوێیەکاندا منداڵان بۆ پیشاندانی زۆرانبازێ و ململانێیە جەستەییەکان بەهۆی نەبوونی شوێن خۆیان لە شوێنی تەنگەبەردا دەبیننەوە. ئاپارتمانە گەورە و ئامادەکراوەکان و جلوبەرگی گرانبەها ڕێگا لە بازدان و هەڵبەزین و گەمەی منداڵان دەگرێ. ئەم سنووربەندکردنانە بە گشتی لە ژیانی منداڵاندا زوو دەست پێ دەکا. ئەو منداڵەی تازە لە دایک بووە مۆڵەتی ئەوەی نییە لە گالێسکەکەی خۆی بوەستێ. ڕەنگە ئەو منداڵەی تازە پێی گرتووە لە ڕاکردن و سەرکەوتن بەسەر پەیژەکاندا قەدەغە بکرێ. ئەو منداڵەی کە بەو شێوەیە هەست بە ڕەنجان دەکەن زیاتر نیگەران دەبن و دەشڵەژێن. چارەسەری ئەم مەسەلانە تەنیا بە هۆی زانیاری و ئاگاداری دایکان و باوکان دەربارەی گرنگی بابەتەکە وەدی دێ. دەبێ دایکان و باوکان بزانن کە منداڵان تەنیا بە ئەنجامدانی چالاکیە جەستەییەکانیانەوە لە ناڕەحەتیەکانیان دەرباز دەبن، لەبەر ئەوە پێویستیان بە شوێنێک هەیە کە تیایدا ڕابکەن و بۆ گەمەکردن هۆکاری پێویستیان هەبێ. دەبێ ئەوان بەلای کەمەوە ژوورێکیان لەبەردەستدا بێ کە بەو پەڕی ئارامی دەروونییەوە چالاکیە جەستەییەکانی خۆیانی تێدا ئەنجام بدەن. ئەو نیگەرانییەی کە لە ترسی مەرگەوە سەرچاوە دەگرێ. ترس و تۆقینی گەورەساڵان لە مەرگ بەهۆی لایەنە لێڵ و نهێنییەکانی ئەم دیاردەوەیە. مەرگ کە فەرمانێکی کۆتایی و بێچەندوچۆنە، کۆتایی گشت ئومێدەوارییەکانی مرۆڤە. چونکە قوڕسی مەرگ بەرگەی ناگیرێ و هەرگیز ناتوانین بیهێنینە خەیاڵی خۆمانەوە. سروشت و خوو کەسایەتی و یادگاری و ئەو ئومێدەوارییانە دەگرێتەوە کە قۆناغێکی ڕابردوو و کاتێکی ئایندەیە، لەبەر ئەوەی هیچ تاکە کەسێک ناتوانێ بەبێ ئایندە تەماشای خۆی بکا. ئەو دڵخۆشی و ئارامیەی کە بیروڕای مەزهەبی بۆ مرۆڤی پەیدا دەکا تەواو لە هەمان ئەو شتەدایە بەو مانایەی ئایندەیەکی بۆ مرۆڤ داناوە. بۆیە مرۆڤی بڕوادار دەتوانێ بە خەیاڵێکی ئاسوودەوە بژی و بمرێ. ئەگەر مردن بۆ گەورەساڵان مەتەڵاوییە، بۆ منداڵان مەتەڵێکی نهێنی وەهایە کە هەرگیز ئاشکرا نابێ و پەردەی لەسەر لانادرێ. منداڵ ناتوانێ درک بەو خاڵە بکا کە مردن لایەنێکی یەکجاری و بێ چەند و چۆن و بەردەوامی هەیە. هەوڵی دایک و باوک و دوعا و پاڕانەوەیان ناتوانێ مردوو زیندوو بکاتەوە. بێ توانایی وەدیهاتنی ئارەزووەکانی منداڵ لە بەرامبەر مەرگ بە هێدمەیەکی گەورە دادەنرێ و بەو مانایەی بڕوای ئەو لە بەرامبەر هێز و وزەی خۆی لەسەر گۆڕین و وەرچەرخاندنی ڕووداوی بەهێز و ئیرادە و ئارەزووە زێدەڕۆیەکەی خۆی لەرزۆک دەکا و بێ توانا و نیگەرانی دەکا. منداڵ بە چاوانی خۆی دەبینێ کە ڕژاندنی لافاوی فرمێسک و ناڕەزاییە توندەکانی لە بەرامبەر مەرگی ئاژەڵێکی ڕاهێنراو و ماڵی یان مەرگی هۆگر و کەسێکی بەڕێز و ڕێزلێگیراوی لە ژیان نەماودا بێ سوودە و نابێتە هۆی زیندووکردنەوە و گەڕانەوەیان. لەبەر ئەوەی هەست دەکەن بێ یار و یاوەر بەجێ هێڵدراون. ترسی منداڵەکە زۆربەی جار لەو پرسیارانە ڕەنگ دەداتەوە کە لە دایک و باوکی دەکا، ئایا پاش مردنیش منت خۆش دەوێ؟ هەندێک لە دایکان و باوکان هەوڵ دەدەن ڕۆڵەکانی خۆیان لەو غەم و کاریگەربوونە توندە بپارێزن کە بەهۆی لەدەستچوونی ئازیزێکەوە پەیدا دەبێ. بۆ نموونە هەر کاتێک ماسی یان کیسەڵی منداڵێک بمرێ، بە خێرایی ماسییەک یان کیسەڵێکی دیکەی لە جیات دەکڕن و ئومێدەوارن منداڵ هەست بەم جیاوازییە نەکا. هەر کاتێک سەگەکەی یان پشیلەکەی بمرێ، بێ درەنگ ئاژەڵێکی گرانبەهاتر و جوانتر دەکڕن بەو ئومێدەی منداڵ غەم و مەراقی خۆی فەرامۆش بکا. لەم تاقیکردنەوە سەرەتایی و زیانە کتوپڕانە و چاککردنەوە یەکسەرییانەدا چ وانەیەک فێر دەبێ؟ ڕەنگە دەرەنجامێکی وەهای بێتە دەست کە لە دەستچوونی ئازیزان گرینگییەکی گەورەی نییە و بە ئاسانی دەتوانرێ خۆشەویستی بگوازرێتەوە و وەفاداری و پاکدۆستی دابەش بکرێ. نابێ منداڵ لە مافی پرسەداری و غەم و مەراق بێبەش بکرێ. دەبێ ئازاد بێ لەوەی غەم لە مردنی ئازیزێک بخوا. بەم ڕێگایە هەستی مرۆڤدۆستی منداڵ قووڵتر دەبێ و هەستەکانی ناسکتر دەبن. بە شێوەیەکی گشتی دەبێ بزانرێ کە نابێ منداڵان لە هاوبەشبوون لە غەم و مەراقی ژیان بەدوور بخرێنەوە. چونکە دەبێ خوو بە جوانی و ناشرینی و خۆشی و ناخۆشییەکانی ژیان بگرن و پێی ئاشنا بن. کاتێک مەرگێک ڕوو دەدا و منداڵ لە چۆنیەتی مردنەکە بێ ئاگایە، لەوانەیە تووشی نیگەرانی و سەر لێ تێکچوون و لێڵی و نائاشکرایی بێ. یان لەوانەیە بێ ئاگایی خۆی بە چەند خەیاڵێکی لێڵ و مەنگ و ڕوونکردنەوەی تۆقێنەرانە پارسەنگ بداتەوە. لەوانەیە لە بەرامبەر ئەم مردنە خۆی بە لێپرسراو بزانێ و بەم ڕێگایەش نەک هەر هەست دەکا لە مردووەکە جودایە، بەڵکو لە بەرامبەر زیندووەکانیشدا هەست بە جودایی دەکا. یەکەمین هەنگاو بۆ یارمەتیدانی منداڵ لە ڕووبەڕووبوونەوەی غەم و لەدەستدانی ئازیزێک ئەوەیە کە مۆڵەتیان پێبدەین ترس و هەست و نیگەرانی و خەیاڵکردنەکانی خۆی بە تەواوی دەرببڕێ. ئارامی و دڵدانەوەی زیاتر بەهۆی هاوبەشبوون لە سۆزە قووڵەکاندا بەهۆی گوێگرێکی باشەوە وەدەست دێ. دایکان و باوکان هەمیشە دەتوانن ئەو سۆزانە ڕابگەیەنن و قسەی لەسەر بکەن، کە لەوانەیە منداڵ هەستیان پێ بکا، وەلێ نەتوانێ ڕایانبگەیەنێ. بۆ نموونە پاش مردنی ئەو داپیرەی کە منداڵ دڵبەستەیەتی، لەوانەیە دایک و باوک ئاوای پێ بڵێن، دایە گەورەت لە دەست چوو، یان لە نەبوونی ئەودا زۆر هەست بە ناڕەحەتی دەکەی، یان زۆرت خۆش دەویست، یان چەندی تۆ خۆش دەویست، یان چەندە حەز دەکەی ئێستا لەگەڵمانا بوایە. یان چەندە حەز دەکەی ئێستاش زیندوو بوایە، یان باوەڕ ناکرێ کە مردوو بێ، یان باوەڕ ناکرێ ئیدی ئەو لەگەڵ ئێمەدا نەبێ، یان چەند بە باشی دەیهێنیتەوە یادت. ئەم جۆرە قسانە پەیوەندی و گرینگی پێدانی پتەوی دایک و باوک بە هەست و بیرەکانی منداڵان پیشان دەدا و هانیان دەدا هاوبەشی نیگەرانی و غەم و مەراقی دایکان و باوکانیان بن. ڕەنگە منداڵ بیەوێ بزانێ ئایا مەرگ ئازاربەخشە و ئایا مردوو جارێکی دیکە زیندوو دەبێتەوە؟ ئایا خۆی و دایک و باوکی دەمرن؟ دەبێ وڵامی ئەم پرسیارانە کورت و ڕاست و دروست بن. دەبێ بە منداڵان پیشان بدرێ کە مردوو بە هیچ شێوەیەک هەست بە ئازار ناکا و هەرگیز دووبارە بە زیندوویی نایەتەوە سەر گۆڕەپانی ژیانی دونیا. مردن بۆ کەسێکی پیر لە هەموو ڕوویەکەوە سروشتییە. کاتێک دەربارەی مەرگ قسە لەگەڵ منداڵاندا دەکرێ، باشترە خۆمان لە دەربڕین و قسەی فریودەرانە بەدوور بخەینەوە. کاتێک بە کچێکی چوارساڵەیان گوت کە دایەگەورەی چۆتە نێو خەوێکی تاهەتاییەوە، بێ درەنگ پرسی، ئایا جلوبەرگی خەوتنی لەگەڵ خۆیدا بردووە یان نا؟ هەروەها لەبەر ئەوەی دایەگەورە لە پێش مردندا پێی نەگوتبوو شەوت شاد، هەستی بە ترس دەکرد نەوەک دایەگەورە لێی ڕەنجابێ. کاتێک بە منداڵێکی پێنج ساڵەیان گوت دایەگەورە چۆتە ئاسمان و هەروەکو فریشتەکانی لێهاتووە، لە خوا دەپاڕایەوە کە گشت ئەندامانی خانەوادەش هەرچی زووترە بمرن تاکو ببنە هاودەمی فریشتەکان. کاتێک بەو پەڕی سادەییەوە بە نەوازش و خۆشەویستییەوە ڕاستییەکان بۆ منداڵان ڕاڤە بکەین، بێگومان هەست بە ئارامی و دڵنیایی دەکەن، بەڵام ئەم مامەڵەیە کاتێک کاریگەر و سوودبەخش دەبێ کە خودی دایک و باوک لە ڕاستییەکانی ژیان و مردن گەیشتبن و قبووڵیان کردبێ. بە شێوەیەکی گشتی لە هەموو بابەتێکی گرینگدا ڕەفتار و شێواز لە گوفتار گرینگترە. بەشی نۆیەم، پەروەردەی سێکسی. سەرەتای دەستپێکردنی هەستە سێکسییەکان، سێکس و فێرکردنی منداڵ بۆ چوونە ئاودەست، چێژە سێکسییەکان، جیاوازییە سێکسییەکان، وەڵامدانەوەی پرسیارەکان، لەشی ڕووت، پێخەف و ژووری نوستن، خەیاڵی ئومێدبڕ، دەستپەڕ، گەمە یاساغەکان، گەمە سێکسییەکان، قسەی کرچ و کاڵ و ناشرین. زۆربەی دایکان و باوکان وا خەیاڵ دەکەن کە پەروەردەی سێکسی بە گفتوگۆ و ئامۆژگاری دێتە دی. دایک یان باوک بە هۆی ئارەزووداری ئارەزوویەکی قۆناغی پێش پێگەیشتن، منداڵی خۆیان دەبەنە کەنارێک و دەربارەی ڕاستییەکانی ژیان ئاگاداریان دەکەنەوە. منداڵان لە مەترسی دەستپەڕ و ئەو نەخۆشیانە ئاگادار دەکەنەوە کە بە هۆی پرۆسەی سێکسییەوە تووشیان دەبێ. هەروا کچەکانی خۆشیان لە مەترسی سکپڕبوون ئاگادار دەکەنەوە. لە کاتێکدا دەبێ پەروەردەی سێکس زۆر زووتر دەست پێ بکا. شێواز و ڕێگای سێکسی خودی دایک و باوک ڕەنگدانەوەیەکی گەورەی بەسەر ڕێگا و شێوازە سێکسییەکانی منداڵەوە هەیە. ئایا دایک و باوک حەز بە دیمەنە ڕووتەکانی ژن و مێردایەتی دەکەن و چێژ لە بۆنی لەشی یەکتری وەردەگرن؟ ئایا وا هەست دەکەن کە ئەم هەستانە قێزەون و ناشرینن؟ ئایا حەز دەکەن یەکتری بە ڕووتی ببینن؟ یان هەر لەگەڵ ئەوەی بە ڕووتی تەمەشای یەکتریان کرد، ئەوەندە شەرمەزار دەبن کە چاوانی خۆیان دەگرن و لەشی خۆیان دادەپۆشن؟ ئایا ڕقیان لە ڕەگەزی خۆیان یان ڕەگەزی بەرامبەر دەبێتەوە؟ یان حەزی لێ دەکەن و خۆشیان دەوێ؟ ئایا لە بواری پەیوەندیە سێکسیەکاندا یەکتری بە سارد و حسێبگر دەزانن؟ یان هەوەس و ئارەزووداری هاوبەشیان لە بەرامبەر سێکسدا هەیە و چێژی لێ وەردەگرن؟ هەستی شاراوە و خامۆشی دایک و باوک هەرچی بێ، ڕا و بۆچوونی سەلمێنراو ئەوەیە کە کاریگەری بەسەر منداڵانەوە هەیە، تەنانەت ئەگەر دایک و باوک لە کاتی قسەکردن لەمەڕ مەسەلە سێکسیەکان پەلەوەر و زەردەواڵە و پەپوولەش بە نموونە بهێننەوە. هەر لەبەر ئەم هۆیەشە زۆر زەحمەتە بتوانرێ دەربارەی پرسیارەکانی منداڵان لەسەر مەسەلە سێکسیەکاندا یارمەتی دایک و باوک بدرێ. لە سەرەتادا دەبێ خراپ تێگەیشتن و گومڕایی دایک و باوک دەربارەی مەسەلە سێکسیەکان وەلاوە بنرێ. ناڕەحەتی و نیگەرانیەکانی دایک و باوک لەم ڕووەوە لاببردرێ و ئەو کاتە دەست بە پەروەردەی سێکسی منداڵانیان بکەن. سەرەتای دەستپێکردنی هەستە سێکسیەکان. منداڵان هەر لە سەرەتای لەدایکبوونیانەوە بۆ هەست و چێژە سێکسیەکان ئامادە و تەیارکراون و لە هەمان قۆناغی منداڵیەتی خۆیاندا هەلومەرجی سێکسیان دەست بە پێکهاتن دەکا. چێژوەرگرتنی منداڵ لە لەشی خۆی جیاوازی لەگەڵ چێژوەرگرتنی گەورەساڵاندا هەیە. بە شێوەیەکی گشتی منداڵ لایەنی سێکسی هەیە، هەر لەگەڵ ئەوەی منداڵ لە ڕووی جەستەییەوە توانایەکی پێویستی وەدەستهێنا، لەشی خۆی دەپشکنێ، بە دەستی خۆی نەوازشی لەشی خۆی دەکا و کاتێ خەڵکانی دیکە نەوازشی دەکەن و قدیلانەی دەکەنەوە و دەچێتە ئامێزیانەوە چێژ وەردەگرێ. ئەم بەرکەوتن و نەوازشە سەرەتاییانە بەشێکی پەروەردەی سێکسی منداڵ پێکدەهێنن و منداڵ بەهۆی ئەم ڕێگایەوە فێری خۆشیی چێژوەرگرتن دەبێ. زمانێک بوو هۆشدارییان بە دایکان دەدا کە تا پێیان دەکرێ منداڵانی خۆیان لە ئامێز نەگرن و گەمەیان لەگەڵدا نەکەن، دەنا منداڵ بەدخوو دەبێ. وەلێ لەم زەمان و سەردەمە دێرینانەشەوە دایکان دەیانزانی کە ئەم ئامۆژگارییە لۆژیکی نییە. بەڵکو دایکان بە ڕەمەکی خۆیان دەزانن کە گەمە نەکردن لەگەڵ منداڵاندا زیانێکی گەورەیان پێ دەگەیەنێ. ئێستاش وا هەموومان دەزانین کە منداڵ زۆر پێویستی بە لاواندنەوە و لە ئامێزگرتن هەیە. کاتێک منداڵ بۆی ڕوون دەبێتەوە کە دەم مایەی چێژ وەرگرتنێکی زیاترە، هەرچییەکیشی بکەوێتە بەردەست تەنانەت پەنجە و پەتوو و بووکۆڵە بۆ دەمی دەبا و مژین و جوین و گازگرتن لەو شتانەی کە ناشخورێن چێژێکی ئاسایی بۆ دەهێنێتە دی. نابێ ڕێگا لەو چێژ وەرگرتنە دەمییانەی منداڵ بگیرێ. بەڵکو دەبێ ئەو شتانە پاک بکرێنەوە، دەبێ تەنیا چاودێری ئەوە بکەین کە ئەو شتەی منداڵ دەیخاتە دەمیەوە لە ڕووی تەندروستییەوە زیانی نەبێ. هەندێکی دیکە پێویستیان بە مژینێکی زیاتر هەیە و نابێ بە هیچ شێوەیەک ئەم چێژخوازییەیان قەدەغە بکەین. بە درێژایی یەکەمین ساڵی تەمەنی منداڵ، دەم گرینگترین ئاوێنەیە کە بەهۆیەوە ئەم جیهانە دەناسێ و بە جوانی دەکەوێتە بەرچاویەوە. بۆیە نابێ بە هیچ شێوەیەک ڕێگە لەم ڕەنگدانەوە ئاساییە بگیرێ. کاتێک پێویستی منداڵ بە جوین تێر نابێ، نابێ خەیاڵ بکرێ کە ئەم پێویستییە ون بوو تەواو. بەڵکو بە چەند وێنەیەکی لاوازتر و بەهێزتر بە دیار دەکەوێتەوە. چونکە لەوانەیە کۆرپە پەنجەی خۆی بمژێ و منداڵی گەورەتر لە قۆناغی کۆرپەییدا ڕەشکەرەوە واتە مساحە بجوێت و منداڵی پێگەیشتووش جگەرە بکێشێ. لەوانەشە کۆرپە هەموو شتێک بجوێ و منداڵانیش نینۆکیان بە ددان بقرتێنن. سێکس و فێرکردنی منداڵ بۆ چوونە ئاودەست. ئامێری سێکس و ئەندامەکانی فڕێدانی پاشماوەی خۆراک ئەوەندە لە یەکتری نزیکن کە شێوەی چوونە ئاودەستی منداڵ لە پەروەردەی سێکسی ئەودا کاریگەری هەیە. منداڵ لە دووەمین ساڵی لەدایکبوونی چێژ لە چوونە ئاودەست وەردەگرێ، بۆیە دیمەن و بۆنی پیسایی و تەنانەت دەستێوەردانیش بە هیچ جۆرێک قێزی منداڵەکە هەڵناستێنێ. لەبەرئەوە کاتێک شێوە پاکەکەی چوونە ئاودەست فێری منداڵ دەکەین، دەبێ زۆر ئاگاداری ئەوە بین کە منداڵ لە دەروونی خۆیدا ڕقی لە لەش و دەرهاوێشتەکانی نەبێتەوە. لەوانەیە هەنگاوی توند و خێرا ئەم هەستە لە دەروونی منداڵدا پەیدا بکا کە تەواوی ئەندامەکانی لەش و ئەرکەکانی ئەندامەکان مایەی چێژ لێوەرگرتن نین، بەڵکو مایەی ڕق لێبوونەوە و قێز لێبوونەوەن. پیشاندانی بێئارامی لە فێرکردنی شێوەی پاک و خاوێنی هیچ ئەنجامێکی ئەرێیی نییە. منداڵ پێش دووەمین ساڵی تەمەن ناتوانێ لە بەتاڵکردنەوەی خۆی کۆنتڕۆڵی خۆی بکا. هەروەها لە سێ ساڵیشدا ناتوانێ بێ ویستی خۆی میز کۆنتڕۆڵ بکا. زانراوە کە منداڵان تا تەمەنی پێنج ساڵی بە ناڕێکی دەچنە ئاودەست و بە هیچ شێوەیەک نابێ لە سەر ئەمە گلەییان لێ بکرێ. کاتێ بۆ یەکەم جار منداڵ فێری ئەوە دەکەین خۆی بە پاکی ڕابگرێ، دەبێ وایان لێ بکەین دەست لە پیسایی خۆیان نەدەن. بەڵام پێویست نییە ئەم سەرگەرمییەی منداڵ بە توندوتیژی ڕێگای لێ بگیرێ. بەڵکو بۆ سوودوەرگرتن لەم چێژە قەدەغەکراوانە دەتوانرێ بە چەند ڕێگایەکی جێگرەوەی دیکە ڕێنمایی بکرێ. بۆ نموونە دەکرێ هەندێک خیز و قوڕ و ڕەنگ و گوڵە سوور و لەگەڵ ئاو لەبەردەستیان دابنرێ تاکو گەمەی پێ بکەن. لە نەستی ئەواندا ئەم مادانە هاوشێوەی جێگیری پیساییە ڕاستەقینەکە دەبن و چێژ بە منداڵان دەبەخشن. هەروەها بەهۆی لەدەستدانی چێژە سەرەکی و بنەڕەتیەکە زۆر هەست بە ناڕەحەتی ناکەن. هەروەها لەوانەیە کەموکوڕی لە فێرکردندا دەرەنجامی خراپی هەبێ، کاتێک منداڵێک لە ڕووی چوونە ئاودەستەوە هەر بە ئازادی بمینێتەوە، لەوانەیە بۆ ماوەیەکی دوور و درێژ درێژە بە خۆ تەڕکردن و پیسکردنی خۆی بدا. هەڵبەتە لەوانەیە ئەم کارە بەلای منداڵەوە ئاسایی بێ، بەڵام چێژی ڕاستەقینەی چوونە ئاودەست لەدەست دەدا. کاتێک منداڵێک بۆ بەڕێوەبردنی خۆی ئامادەیی وەدەست دێنێ، دەبێ بەو پەڕی ڕاشکاوی و خۆشەویستییەوە داواکارییەکەی خۆمانی بە گوێچکەدا بچرپێنین. بۆ نموونە ئاوای پێ بڵێین. تا ئەو کاتەی زۆر بچووک بووی قەیدی نەبوو، چێژت لە گەرمی خۆ پیسکردن و خۆ تەڕکردنی نێو پێخەفت وەردەگرت، بەڵام ئیدی حەز ناکەین درێژە بەم کارە بدەی، ئێستا حەز دەکەین بچیتە ئاودەست. لە یەکەمین ساڵەکانی فێرکردن و بەتایبەت لە پاککردنەوە و بەکارهێنانی پێوەری گەرمیدا، دەبێ زۆر بە ئاگادارییەوە مامەڵە لەگەڵ منداڵدا بکەین و هەوڵ بدەین ئازار بە منداڵ نەگا، دەنا لەوانەیە ڕێگا و هەلومەرجی نوێ ترس لە دەروونی منداڵدا پەیدا بکا و لە پەیوەندییە سێکسییەکانی سەردەمی پێگەیشتندا شوێنەوارێکی ناپەسند و نەخوازراو بەجێ بێڵێ. هەروەها کاتێک لە سمتی منداڵ دەدرێ، دەبێ ئەو پەڕی ئاگاداری بەکار بێ، چونکە لەوانەیە شوێنەوارێکی ناپەسند لە پەروەردەکردنی سێکسی منداڵدا بەجێ بهێڵێ. ڕەنگە منداڵ بەهۆی نزیکی ئەندامەکانیەوە لە کاتی لێدان خواردندا بۆ زەمینە و پێشینەکانی چێژ وەرگرتنی سێکسی بەدوای ئازاردا بگەڕێ. زۆرن ئەو ژن و مێردانەی کە بەر لە بەسەربردنی شەوێکی نەشئەبەخش پێویستیان بە شەڕ و کێشە و لێدان و کوتانێکی ڕاستەقینە هەیە. چێژە سێکسییەکان. کاتێک منداڵ بەرەبەرە لە ڕووی جەستەیی و سۆزییەوە پەروەردە کرا و گەشەی کرد، لە دەوروبەری ئامێری زاوزێدا زیاتر چێژ لە جەستەی وەردەگرێ. لێرەشدا دەبێ ئێمە بە تەواوی منداڵەکە لە هەستکردن بە چێژە جەستەییەکان ئازاد و سەربەست بکەین. لە ڕاستیدا دەبێ گرینگی بەم خاڵە بدەین کە منداڵ لە ڕووی سێکسییەوە پێویستییەکی زۆری بە ڕێنمایی ئێمە هەیە. دەبێ دڵنیایی پەیدا بکا کە هەستکردنە جەستەییە ئاساییەکان لە ڕووی سۆزەوە بە هیچ شێوەیەک زیانبەخش نین. کاتێ کە کچێکی بچووک بە کلیتۆریسی خۆی دەزانێ کە چێژبەخشترین جێگای لەشی ئەوە، ناڕەزایی لە بەرامبەر دایکی پیشان دەدا. دەبێ دایک بە ئاستێکی پێویست و تەواو تێبگا و درکی ناوەکی و هۆشیاری هەبێ و بڕوادار بێ کە بە سەریدا نەقیژێنێ. نابێ دەست لەم شوێنە بدەی. بە پێچەوانەوە، بۆ ئەوەی منداڵەکە بە شێوەیەکی ئاسایی پەروەردە بکرێ و گەشە بکا و هەست بە ئاساییترین چێژی ئەندامەکانی زاوزێی خۆی بکا، دەبێ دایکەکە لە بەرامبەر ئەم مەسەلەیە لە دڵەوە شادومان و خۆشحاڵ بێ. نەک منداڵەکە لە ڕێگای دەم و پاشکۆیدا هەست بە چێژ و خۆشی بکا. جیاوازییە سێکسییەکان. منداڵان جیاوازییە سێکسییەکان وەکو شتێکی سەلمێنراو و بڕیار لەسەردراوی دابینکراو نازانن. تا ماوەیەکی دوور و درێژ، جیاوازی نێوان ئافرەت و پیاو بۆ ئەوان بەشێکە لە نهێنییەکان و بۆ ڕوونکردنەوە و تێگەیشتنی ئەم جیاوازییانە لە جیهانی خەیاڵدا هۆکاری سەیر و سەمەرە دادەتاشن. هەرچەندە بمانەوێ بە ڕاشکاوی و هاوڕێیانەوە لە چۆنیەتی ئەم جیاوازییانە ئاگاداریان بکەینەوە، هەر بڕوایان وایە و دووپاتیشی دەکەنەوە کە هەر مرۆڤێک ئامێری زاوزێی پیاوانەی هەیە. ڕەنگە کچێک وا خەیاڵ بکا کە ئامێرە پیاوانەکەی بزر بووە یان بەهۆی هۆشداری و ئاگادارکردنەوەوە لە دەستی چووە و بڕوای وایە کاتێک خوو ڕەوشتی خۆی چاک بکاتەوە یان کەمێک گەورەتر بێ دووبارە ئامێرەکەی گەشە دەکاتەوە. ڕەنگە بە هەمان شێوە کوڕێک بە ترسەوە دەرەنجامێکی وەها وەدەست بێنێ کە هەر کاتێک ئامێری نێرینەی خۆی لە دەست بدا ئەویش گرفتاری هەمان چارەنووس بێ. نابێ دایک و باوکان بەم ترسانەی منداڵ پێ بکەنن و لە پایەی خەیاڵاتە منداڵی و بیری پڕ و پووچی دابنێن و بە قاقا و پێکەنینەوە بۆ خەڵکانی دیکە باسی بکەن. بە پێچەوانەوە ئەم جۆرە نیگەرانیانە شایەنی گرنگی پێدان و ئاوڕ لێدانەوەیەکی تەواون و دەبێ بۆ لابردنی بیر لە چارەسەر بکرێتەوە. دەبێ ئێمە هەمیشە منداڵان وا لێ بکەین ڕا و بۆچوون و خەیاڵەکانی خۆیان دەربارەی جیاوازی سێکسی باس بکەن. بۆ نموونە دەتوانین ئاوا بە کچەکەی خۆمان بڵێین. هەندێ کات کچان نیگەرانن چونکە دەبینن ئامێری نێرینەیان نییە، ئایا تۆش هەندێک کات لەم بارەیەوە تووشی سەرسوڕمان دەبی؟ یان دەتوانین ئاوا بە کوڕێک بڵێین. هەندێک کات کوڕان تووشی سەرسوڕمان دەبن چونکە دەبینن کچان ئامێری پیاوانەیان نییە، ئایا تۆش هەندێک کات لەم بارەیەوە بیر دەکەیتەوە؟ هەندێک کات کوڕان وا خەیاڵ دەکەن کە چ پێشهاتێک بەسەر کچان دێ، بەسەر ئەوانیش دێ، لە کاتێکدا وانییە، لەبەر ئەوەی کوڕ و کچ جیاوازییان لەگەڵ یەکتریدا هەیە و شێوەی دروستبوونیان بە تەواوی جیاوازە، بە هەمان ئاراستەش کوڕان دەبنە باوک و کچانیش دەبنە دایک. هەندێک لە دایکان و باوکان هەوڵ دەدەن بە بێ بەهاکردن و بچووککردنەوەی جیاوازی نێوان دوو ڕەگەز، نیگەرانی کچە بچووکەکان لابەرن و لەوانەیە ئاوا بە کچێک بڵێن، براکەت لە هەموو ڕوویەکەوە بە تۆ دەچێ، تەنیا ئەو ئامێرێکی بچکۆڵەی هەیە، لەبەر ئەوە بە بێ هۆ مەگری. تەنانەت دایکێکی دیکە پێشنیاری کردبوو بە گڵە سوورە و قوڕە سوور ئامێرێکی پیاوانە بۆ کچەکەی دروست بکا. بێ ئاگا لەوەی کە بەم ڕێگا چارەیەوە لە ئایندەدا چەندین گرفتی جۆراوجۆری بۆ دروست دەکات. کاتێک منداڵێک بۆی ڕوون دەبێتەوە کەوا لە ڕووی لەشناسییەوە لە نێوان کوڕ و کچاندا جیاوازی هەیە، باشتر وایە لە جیات بێ بەها کردن و بچووکردنەوەی ئەم جیاوازیانە، زیاتر و زیاتر گرینگی ئەم جیاوازیانە بۆ منداڵ دووپات بکەینەوە. بۆ نموونە بۆی ڕاڤە بکەین کە زۆر ڕاستە جیاوازییەکی گەورە لە نێوان کوڕ و کچدا هەیە. تۆ ئامێری پیاوانەت هەیە بۆیە کوڕیت، کاتێ کە گەورە بووی دەبیتە باوک. هەروا دەبێ ئاواش بە کچان بڵێین، تۆ کچیت و ئامێری ئافرەتانەت هەیە، کاتێ کە گەورە بووی دەبیتە دایک. خۆشحاڵم کە دەزانیت و بۆت ڕوون بۆتەوە کە کچان بە چ شێوەیەک و کوڕانیش بە شێوەیەکی دیکە دروست کراون. دەبێ لەم بارەیەوە ڕا و گوزارشتەکانمان بە تەواوی ڕۆشن و دەستنیشانکەر بن، بە شێوەیەک جڵەوگیری لە هەر جۆرە هەڵە و خەیاڵبڵاوی و لاساییکردنەوە و هاوشێوەیی سێکسی بکات. وەڵامدانەوەی پرسیارەکان. ئامۆژگارێکی نوێ بۆ یەکەمین وتاردانی خۆی لە هەوای ئازاددا هاتە گوندێک. بەڵام جگە لە گاوانێک زیاتر گوێگرێکی دیکەی نەدۆزیەوە. لەبەر ئەوە لەگەڵ ئەو تاکە گوێگرەدا پرس و ڕای کرد، گوتی، ئایا ئەوەندە دەهێنێ زەحمەت بکێشێ لە پێناو وتاردانێکی پڕ لە ئامۆژگاری بۆ تاکە کەسێک خۆی ماندوو بکا؟ گاوان لە وڵامدا پێی گوت. ناتوانم لەم بارەیەوە ڕای خۆم بدەم، چونکە لە گاوانێک زیاتر هیچی دیکە نیم، بەڵام تەنیا دەتوانم ئەوەت پێ بڵێم کە هەر کاتێک من بۆ ئالیکدانی گایەکانم دەهاتمە ئێرە و تەنیا گایەکم دەدۆزیەوە، زۆر ناڕەحەت دەبووم و ئەگەر ئالیکم نەدابوایە. ئامۆژگار سوپاسی کرد و وتارێکی زۆر دوور و درێژی بۆ دا کە پێشتر ئامادەی کردبوو. کاتێک وتاری ئامۆژگارەکە کۆتایی هات، لە گاوانەکەی پرسی، ئایا شتێکی لەم وتارە هەڵکڕاند یان نا؟ گاوان لە وڵامدا گوتی، ناتوانم لەم بارەیەوە ڕا و بۆچوونی خۆم دەرببڕم. چونکە دەربارەی وتاردان زانیارییەکی تەواوم نییە و تەنیا گاوانێکم. وەلێ کاتێک بۆ ئالیکدانی گایەکان دەهاتمە ئێرە و تەنیا یەک گام بەرچاو دەکەوت، هەرگیز گشت ئالیکەکەم دەرخواردی تاکە گایەک نەدەدا. بە پێچەوانەی ئەم وتاربێژە، نابێ دەربارەی ڕوونکردنەوەی پێکهاتەی سێکسی لە ماوەیەکی کەمدا پەلە بکەین و هەموو شتێک بۆ منداڵ ڕوون کەینەوە و لە زانیاری بەخشیندا پەلە بکەین. لە هەمان کاتیشدا هیچ بیانوویەک نییە بۆ ئەوەی بەوپەڕی ڕاشکاوی و ڕاستگۆییەوە وڵامی پرسیارەکانی منداڵ نەدەینەوە. هیچ پێویست ناکا وانەیەکی دوورودرێژی مامانی بڵێینەوە. دەبێ وڵامی ئێمە بۆ پرسیارە سێکسییەکان کورت و بەسوود بێ و لە یەک دوو ڕستە زیاتر تێنەپەڕێ. نەک درێژدادڕی تێدا بکەین و شێر و ڕێوی بۆ بهێنینەوە. تەمەنی گونجاو بۆ زانیاری بەخشین و ئاگادارکردنەوەی منداڵان دەربارەی مەسەلە سێکسییەکان ئەو کاتەیە کە پرسیار دەربارەی ئەم مەسەلانە بکەن. کاتێک کوڕیژگەیەکی بچووکی دوو ساڵە یان سێ ساڵە ئاماژە بە ئامێری زاوزێی خۆی دەکا و دەپرسێ ئەمانە چین؟ دەبێ بە شێوەیەکی دروست بڵێین ئەمانە ئامێری پیاوانەی تۆن. لەوانەیە منداڵان بە چاولێکەری گەورەساڵان ناوی ئەم ئامێرانە بە ناوە باوەکانی دیکە بخوێننەوە کە بۆ تەمەن بچووکەکان ئاسایی و باوە. لەگەڵ هەموو ئەمانەشدا دەبێ دایک و باوک ناوی ڕاستەقینەی ئامێرەکان بە منداڵان بڵێن. کاتێک منداڵ دەپرسێ منداڵ لە کوێوە دێ؟ نابێ لە وڵامدا پێی بڵێین لە کیسەی دکتۆر یان لە نەخۆشخانە یان لە فرۆشگا یان لە بەڕێوبەرایەتی پۆستە دێت. دەبێ پێی بڵێین کە لە جێگایەکی تایبەتدا لە ناوەوەی دایکدا گەشە دەکا و دروست دەبێ. دەربارەی ئەوەی کە ئایا پێویستە بە ڕاشکاوییەوە پێی بگوترێ کە ئەم شوێنە تایبەتییە منداڵدانی دایکە. لەم باروکاتانەدا دەبێ پرسیارەکانی دیکەی منداڵ لەبەرچاو بگیرێن. هەروا بە شێوەیەکی گشتی دەبێ لە سەرەتای دەستپێکردنی کۆرپەییەوە منداڵان ناو و ئەرکی ئامێری زاوزێی خۆیان و جیاوازی شیکاری و پێکهاتەی نێوان دوو ڕەگەزی جیاواز بزانن. نابێ بۆ زانیاری بەخشین و ئاشنابوون بە مەسەلە سێکسییەکان گژ و گیا و ئاژەڵ بە نموونە بهێنرێنەوە. دەبێ خۆمان لەم مەسەلەیە بە دوور بخەینەوە کە سێلما فرێبرێک لە چیڕۆکی فێڵی کشتوکاڵیدا باسی دەکات. ئەویش چیڕۆکی منداڵێکی بچووکە کە لە کاتی منداڵبوونی دایکیدا نێردراوەتە تەویلەیەک تاکو چۆنیەتی هاتنە دونیای گوێرەکەیەک و دواتریش منداڵبوونی دایکی بۆ ڕوون بێتەوە. لە کاتی گەڕانەوەی بۆ ماڵەوە بە باوکی دەڵێ بابە گیان لە هەموو شتێک گەیشتم، تەنیا پێم بڵێ بزانم جوانەگایەکە هاتە لای دایکم یان دایکم چووە لای جوانەگاکە. هەمیشە دوو مەسەلە جێگای تێبینی گشت منداڵانن. چۆن منداڵ دروست دەبێ و چۆن زراسک دێتە سەر دونیاوە. پێش ئەوەی وەڵامی ئەم دوو پرسیارە بدەینەوە، باشترە زانیاری و ئاگاداریمان لەسەر خەیاڵکردنی منداڵ هەبێ دەربارەی شێوەی دروستبوونی و لەدایکبوونی منداڵ. ئەو بە گشتی لەم وەڵامانە پشت بە خواردن و وەدیهێنانی پێویستییەکان دەبەستێ. کوڕیژگەیەکی بچکۆڵەی هۆشمەند خەیاڵکردنی خۆی بەم شێوەیە ڕاڤە کرد. منداڵی باش لە خۆراکی باشەوە دروست دەبێ، ئەوان لە سکی دایکدا گەشە دەکەن و لە ژێرەوەی سکی دایکەوە دێنە دەرێ. دەبێ ڕوونکردنەوەکانی ئێمە ڕاست و دروست بن، وەلێ هیچ پێویست بەوە ناکا تەواوی پرۆسەی سێکس بۆ منداڵ ڕاڤە بکەین. ئەوەندە بەسە کە پێی پیشان بدەین و بۆی ڕوون بکەینەوە کە کاتێک دایکێک و باوکێک دەیانەوێ ببنە خاوەنی منداڵ، خانەیەکی لەشی باوک بە خانەیەکی لەشی دایک دەبەسترێ و دەست بە گەشەکردن دەکا. کاتێک بەپێی پێویست گەورە بوو، لە ئەندامی زاوزێی دایک دێتە دەرێ. هەندێ کات منداڵ دەپرسێ، کاتێک منداڵ لە ناوەوە دێتە دەرێ، ئەی پێشتر لە کوێ بووە؟ باشترە مۆڵەتی پێ نەدەین تا ئەم ئاستە دەست لە بەشە وردەکانی کردەکە وەربدا و بێتە ناویەوە. بە پێچەوانەوە دەتوانرێ بە وێنەی مرۆڤێک یان سوودوەرگرتن لە بووکۆڵەیەک شوێنی هاتنە دەرەوەی منداڵی پێ پیشان بدرێ. لەوانەیە وڵامەکانی ئێمە بۆ ماوەیەکی کورت بڕوا بە منداڵ بهێنێ، لەوانەیە پاش ماوەیەکی کەم و بە زیادکردنی چەند ڕوونکردنەوەیەکی دیکەوە بگەڕێتەوە سەر پرسیارەکە. هەر کاتێک منداڵ سەر لە نوێ بپرسێ منداڵ چۆن دێتە سەر دونیا، ئێمە ناتوانین وڵامێکی کامڵتر و چڕ و پڕتری بدەینەوە. بۆ نموونە ناتوانین بۆی ڕوون بکەینەوە باوک لە لەشی دایک دەست بە دروستکردنی منداڵ دەکا، شلەیەک بە ناوی سپێرم کە خانەی زۆر بچووکی گەردیلەیی لە خۆ گرتووە و لە لەشی باوک دێتە دەرێ و دەچێتە لەشی دایکەوە و یەکێک لەم خانانە لەگەڵ هێلکەی دایک بەیەکدی دەگەن و بەیەکگەیشتنی ئەم دوو خانەیەش منداڵ دروست دەبێ. لەوانەیە پرسیاری دواتری منداڵ ئەو پرسیارە بێ کە بە گشتی دایکان و باوکان کاتێک گوێیان لێ دەبێ هەست بە ناڕەحەتی دەکەن. چۆن چۆنی خانەی باوک دەچێتە لەشی دایکەوە؟ لێرەدا دەبێ سەر لە نوێ لەسەر خەیاڵی خودی منداڵەکە داوای لێکدانەوە و ڕوونکردنەوە و پرسیارمان هەبێ. دوور نییە کە گریمانەکانی تۆدانمان لە زمانی منداڵەکەوە گوێ لێ بێ و لەسەر ئەم بناغەیەشەوە لەوانەیە بپرسێ بابە تۆیەک لە لەشی دایەدا دەچێنێ؟ یان گریمانەی تۆ خواردن بۆ نموونە بهێنێتەوە و پیشانی بدا کە بابە بە دایە دەڵێ ناوچی میوەیەک قووت بدە یان. لە فەلسەفەی ڕواندنی گوڵ ئیلهام وەربگرێ و بڵێ بابە ئەو تۆیە دەباتە لەشی دایکەوە کە منداڵی لێ دروست دەبێ. یان قسە لەسەر پرۆسەی نەشتەرگەری دەکا. دکتۆر بە نەشتەرگەری تۆیەک لە لەشی دایکدا دەچێنێ. لەم جۆرە هەلومەرجەدا دەتوانرێ بە شێوەیەکی کورت وڵامی پرسیارەکانی منداڵ بدرێتەوە. تۆ لە ئامێری پیاوانەی باوکدا دێتە دەرەوە و دەچێتە ئامێری سێکسی دایکەوە. لەم کاتەدا زۆر بەجێیە جیاوازی نێوان سپێرم و میز بۆ منداڵ ڕاڤە بکرێ. میز پاشماوە پیسەکانی لەشە، لە کاتێکدا سپێرم شلەیەکە و خانەی گیاندارە وردە گەردیلەییەکان لەخۆ دەگرێ. لەوانەیە پرسیاری دواتری منداڵ بەم شێوەیە بێ، چ کاتێک تۆ و بابە منداڵ دروست دەکەن؟ بە پێچەوانەی خەیاڵکردن و بیروڕای دایک و باوکان، ئەم پرسیارە ئەوەندە قێزەون و ناپەسند نییە و دەتوانرێ وەڵامێکی کورتتری بدرێتەوە. دایک و باوک بۆ ئەم کارە کاتێکی ئارامی وەها هەڵدەبژێرن کە بە تەواوی تەنیا بن. ئەوان کە یەکتریان خۆش بوێ حەز دەکەن ببنە خاوەنی منداڵ و هەردووکیان سۆز و خۆشەویستی پێ ببەخشن. لەوانەیە پێویست بێ ئەمەشی بۆ زیاد بکرێ کە کە جووتبوون شتێکی کەسی و تایبەتییە. هەندێک کوڕ حەز دەکەن باوکانیش بتوانن منداڵیان ببێ، لەبەر ئەوە ئەم پرسیارە دەکەن، بۆچی تۆی دایک ناچێتە نێو لەشی باوکەوە؟ دەبێ ئەم پرسیارە بە شێوەیەکی وەها وڵام بدرێتەوە و بە جوانی ڕوون بکرێتەوە کە لەشی دایک شوێنێکی هەیە ناوی منداڵدانە، کە تێیدا منداڵ دەتوانێ گەشە بکا، بەڵام لەشی باوک ئەم شوێنەی نییە. منداڵ دەپرسێ بۆ؟ دەبێ وڵامی بدرێتەوە، چونکە پێکهاتەی لەشی پیاو و ژن جیاوازە. پێویستە دڵنیایی پێ ببەخشرێ کە منداڵ جگە لە دایک پێویستی بە باوکێک هەیە تاکوو سۆز و خۆشەویستی پێ ببەخشێ و پارێزگاری لێ بکا. لەشی ڕووت. زۆرن ئەو ماڵانەی کە هەر بە ئۆردوگای ڕووتەکان دەمێننەوە. باوکان و منداڵانی ڕووت و قووت لەو بەهەشتەی کە وەک ئادەم و حەوا بۆ خۆیان دروستیان کردووە تێک وەردێن. لەگەڵ هەموو ئەمانەشدا ئەو منداڵانەی کە لە کەش و هەوایەکی ئاوادا گەشە دەکەن و پەروەردە دەکرێن، لە نیگەرانی و هەستکردن بە کەموکوڕیی دەربارەی لەشی مرۆڤ پارێزراو نین. چونکە بینین و تەماشاکردنی ڕاستەوخۆ نەک تەنیا لەوانەیە هەستی پشکنین و گەڕان تێر نەکا، بەڵکو بە پێچەوانەوە ڕەنگە هەندێک ئارەزوو و هەوەسی وەها زیاتر و زیاتر بجوڵێنێ کە هەرگیز پەسند و کردەیی نییە. بێتسی کە کچێکی چوارساڵانە، ڕێگای پێدرا لەگەڵ باوکی خۆی، خۆی بشوا. ئەو چێژی لە بینینی لەشی ڕووتی باوکی وەردەگرت و ستایشی خۆشئەندامی ئەوی دەکرد، بەڵام جارێک هەوەسی هێنا دەست لە ئامێری پیاوانەی باوکی بدا. باوکی بە تەواوی ئازادیخوازی فەرامۆش کرد و دەستی کچەکەی بۆ پشتەوە پاڵ پێوەنا. لە قۆناغی شیرەخۆریدا دیمەن و دەستلێدان لە مەمکی ڕووتی دایک ئارەزووی مژینی دەجولێنێ و دەتوانرێ بە ئاسانی ئەم ئارەزووە تێر بکرێ، بەڵام لەو قۆناغانەی کە منداڵ بەتەمەنترە، لەوانەیە دیمەنی ڕووتی لەشی دایک یان باوک ئارەزووی سێکسی و ئامێری زاوزێی منداڵ بجولێنێ کە هەرگیز لەو تەمەنە بچووکەدا ناتوانرێ تێر بکرێ. کەواتە لەم بارودۆخەدا دەبێ ئەنجامێکی وەها بەدەست بێنین کە باشترە بگەڕێینەوە سەر دوورکەوتنەوە لە هەوەس و پاکدامێنپەرستی سەردەمی ڤیکتۆریا یان نا. نابێ لە داپۆشینی شوێنە شەرمهێنەکانی وەک ئەندامی سێکس و هەتا دوایی زێدەڕۆیی بکەین، بەڵکو تەنیا دەبێ چ بۆ دڵنیایی و حەسانەوەی خۆمان و چ بۆ ئارامیی ڕۆڵەکانمان ئاگامان لە لەشی ڕووتی خۆمان بێ و چاودێری بکەین. دەکرێ مۆڵەت بە منداڵانمان بدەین لە کاتی خۆشوشتن و جلوبەرگ پۆشینی خۆماندا و لە کاتە پێویستەکاندا بێنە ناو گەرماوەوە، بەڵام نابێ بە هیچ جۆرێک ستایشی ئەو ئازادییە بکەین و منداڵان لەسەر ئەم هاتنە ژوورەوەیە هان بدەین. بە تایبەت دەبێ چاودێر و ئاگاداری ئەو شتە بین کە منداڵانمان وا نەزانن کە حەز دەکەین ئەندامەکانی لەشمان بپشکنن و بیبینن. کاتێ خۆمان دەدەینە بەر تیشکی خۆر یان بە ڕووتی وەرزش دەکەین و منداڵان مۆڵەت وەردەگرن لەوێدا ئامادە بن، ڕەنگە وا خەیاڵ بکەن کە هەر تەنیا بۆ هاتنە ئەم شوێنە مۆڵەتیان پێ نەدراوە، بەڵکو چاوەڕوانی ئەوەشیان لێ دەکەین بۆ ڕازی کردنی ئێمە کارێک ئەنجام بدەن. لەبەر ئەوە دەوروژێن و ناڕەحەت دەبن و لە جیهانی خەیاڵدا دەست بە ئەنجامدانی چەند کارێکی خەندەهێن دەکەن. ئێمە ئەوە بە دروست دەزانین کە منداڵان دەربارەی لەشی مرۆڤ حەزێکی توندیان بۆ پشکنین هەیە. ئەوان جیاوازی نێوان کوڕێکی بچووک و کچێکی بچووک دەکەن، ماوە ماوە تەماشای لەشی ئێمەش دەکەن. بەڵام هەمیشە تینووی ئەوەن کە زیاتر تەماشای لەشی ئێمە بکەن، دەبێ زانیاریمان لەسەر حەزی پشکنینی ئەواندا هەبێ و لەشی ڕووتی خۆمان زۆر بەوان پیشان نەدەین. دەتوانین ئاوا بە منداڵ بڵێین. تۆ حەز دەکەی ببینی لەشی من چۆنە، وەلێ دەمەوێ لە گەرماودا تەنیا بم، بۆ تۆ ئەوە ڕاڤە دەکەم کە گەورەساڵان چۆنن. ئەوەندە بەسە تۆ پرسیار بکەی و منیش وڵامت بدەمەوە. ئەم جۆرە مامەڵەیە حەزی پشکنینی منداڵ جڵەوگیر دەکا و زیانیشی پێ ناگەیەنێ، بەڵکو تەنیا ئەم حەزی پشکنینە دەخاتە ڕێڕەوێکی دروستتر و سەلامەتتر. بەم شێوەیە لە جیات ئەوەی حەزی پشکنین بە نیگارکردن و دەستلێدان بە دیار بخرێ، بە قسە پیشان منداڵەکانی خۆمانی دەدەین. پێخەف و ژووری نوستن. بە هیچ شێوەیەک خەوتنی منداڵ لە یەک پێخەف و لەسەر یەک سیسەم و لە کەنار دایک و باوک پێویست و پەسند نییە. منداڵان زیاتر لەوەی کە ئێمە بیری لێ دەکەینەوە توانای بینین و بیستنیان هەیە. بەو گریمانەی کە ئەوان لەو شتانە ناگەن کە لە دەوروبەریاندا ڕوو دەدا. بەڵام دیمەن و دەنگەکان لە زەینیان نەخش دەبەستێ و لەوانەیە لە شێوەی ترس و مۆتەکە بەدیار بکەوێ. مەترسی ئەم غافڵییە زۆر ڕوونە بەو مانای کە منداڵان تەنانەت لەو هەلومەرجانەی کە بە ڕاستی کەڕ و کوێرن یان بە قەستی خەو لە خۆیان بخەن، هەرگیز نە نابینان و نە کەڕ و کوێریشن. بە زۆری و بە شێوەیەکی گشتی خانوو و ماڵەکانی ئێمە دژی سێکسن. بەو مانای کە کەمتر لە خانوو و ئاپارتمانە نوێیەکاندا بۆ بە تەنیا بوونی ژن و مێرد شوێنێکی لەبار و چۆڵ و ئارامی تێدا نییە. دیوارەکان باریک و تەنکن. منداڵان هەمیشە لە دایکان و باوکانیان نزیکن. هەر بۆ لایەنی شارستانیەتیمان ئەوەندە جێگای شانازی نییە کە دەنگی عەشق و کاتی تێکەڵبوون زیاتر و زیاتر کورتتر و کپتر بکرێتەوە. خەیاڵی ئومێدبڕ. لە ژیانی هەر کوڕ و کچێکی بچکۆڵەدا و لە تەمەنی نێوان سێ تا پێنج ساڵیدا کاتێک دێتە پێشێ کەوا حەز دەکەن دایکیان بەردەوام وابەستەیان بێ. دایک یەکەمین خۆشەویستی ئەوە و بە هیچ شێوەیەک ئامادە نییە کەسێکی دیکە عەشقی پێ ببەخشێ. هەروا کچیش لە دڵەوە داواکاری خۆشەویستی باوکە و لە تایبەتکردنی ئەم خۆشەویستیە ئەوەندە سەختگیرە کە هیچ هاوبەشێک و ڕکابەرێک قبوڵ ناکا. دەبێ بە تەواوی ئاگاداری ئەوە بین کە ئەم خۆشەویستیە ئومێدبەرە بە قسە و جووڵە هان نەدرێ و ستایش نەکرێ و نەوروژێنرێ. تەنانەت نابێ دایکێکی ئاقڵ و ڕۆشەنبیر بە گاڵتەش بانگی کوڕە بچووکەکەی خۆی بە پیاوە بەهێزەکەی من یان ئازیزە بچکۆڵەکەم بانگ بکا. نابێ باوکیش بە دڵبەر بانگی کچەکەی بکا. ئەمانە ڕاست ئەو دەورانەن کە منداڵان حەز دەکەن بە درێژایی تەمەنیان بیگێڕن. لە کاتێکدا دەبێ هەرچی زووترە لە گێڕانی ئەم ڕۆڵانە بە دوور بخرێنەوە. ئێمە نابێ بە هاندان و وروژاندنی ئەوان بۆ درێژەدان بە خەیاڵکردنە ئومێدبەر و ئەنجام قبووڵنەکەرەکان، ئێش و ئازار و غەم و ڕەنجانیان زیاتر بکەین. میهرەبانی لە سنووربەدەری دایک و باوک و دایەنەکان و ڕەفتاری وەک ماچکردنی دەم و لێوی منداڵ و نەوازشکردنی ئامێرە سێکسییەکانی بۆ منداڵان ئاساییە، بەڵام لە جیات خۆشحاڵی و شادومانی، هەستکردن بە گوناهکاری لە دەروونی منداڵەکەدا دروست دەکا و وروژاندنە سێکسییەکانی منداڵ لە لایەن دایک و باوکەوە جا ئەگەر بە قسەکردن یان بە نەوازشکردنی جەستەیی ئەنجام بدرێ، یاسای سەلمێنراو ئەوەیە کە لە ڕووی سێکسییەوە منداڵ وابەستەی دایک و باوک دەکا و نایەڵێ ڕەمەکی سێکس و خۆشەویستی لە منداڵەکەدا بە شێوەیەکی ئاسایی گەشە بکا. دەستپەڕ. لەوانەیە لە سەردەمی منداڵیدا دەستپەڕ ببێتە مایەی ئارامی منداڵەکان، بەڵام بە بێگومان ناڕەحەتی و ئەندێشە و کێشمەکێشی زەینی بۆ دایکان و باوکان دروست دەکا. لەوانەیە منداڵان بە پەنابردنە بەر دەستپەڕ لە کاتی تەنیاییدا چێژ لە بوونی خۆیان وەرگرن و لە کاتەکانی بێکاری و دەستبەتاڵیدا لە بێزاری دەرباز ببن و لە هەمبەر ناڕەزایی خەڵکانی دیکە دڵخۆشی و خەیاڵ ئاسوودەیی وەدەست بێنن. بە پێچەوانەوە بۆ دایکان و باوکان مایەی دوودڵی و نیگەرانی دەبێ. دیمەنی ئەو منداڵە پێنج ساڵەیەی کە لە بەرچاوی خەڵکی لادەچێ و لە شوێنێکی چۆڵدا گەمە بە ئامێری زاوزێی خۆی دەکا، بۆ نوێخوازترین دایک مایەی شەرمەزاری و ناڕەحەتی خەیاڵە. دایکان و باوکانی ئەم ڕۆژگارە چەندین جار گوێیان لێ بووە و خوێندوویانەتەوە، بە تاقیکردنەوەش ئەوەیان بۆ سەلمێنراوە کە دەستپەڕ هیچ جۆرە مەترسییەکی نییە و بە هیچ جۆرێک، بە پێچەوانەی ڕا و بۆچوونەکان نابێتە هۆی شێتی و نەزۆکی و بێتوانایی سێکسی و دەیەها بەڵای دیکە کە چەندەها سەردەمە خراوەتە پاڵ ئەم پرۆسەیەوە. بەڵام هەمان ئەم دڵنیاکردنەوانەش مایەی نیگەرانین بە جۆرێک کە هیچ کەس بە ویستی خۆی خۆراکێک ناکڕێ کە پێی بڵێن چەند جۆرە ژارێکی تێدایە یان بڕوا بەو کەسە ناکات کە پێی بگوترێ کە چەند تاوانێکی کردووە. لە ڕووی ئەقڵانیەتەوە دایک و باوک بەڕاستی دەزانن کە لەوانەیە دەستپەڕ بە قۆناغێکی پەروەردەیی حەزی سێکسی منداڵ بژمێردرێ، بەڵام لە ڕووی سۆزییەوە بەم ئاماژە و بەڵگەیە ڕازی نابن. لەوانەیە بتوانرێ بگوترێ کە ناڕەزایی ئەوان لەسەر دەستپەڕ تا ئاستێکی زۆر بەجێیە. ڕوونکردنەوەیەک هەیە دەڵێ چێژی خود لە خود، دەبێتە هۆی ئەوەی کە منداڵ کەمتر بچێتە ژێر دەسەڵاتی دایک و باوک و مامۆستایانی خۆی. کاتێ خووی بەم چێژ و خۆشیە کورتەوە گرت، بۆ چێژ وەرگرتن جگە لە خۆی پەنا بۆ کەسی دیکە نابا و بە بێ هەوڵێکی زۆر و بە بێ یارمەتی وەرگرتن لە خەڵکانی دیکە، جیهان و چێژەکانی لە ژێر دەستی خۆیدا دەبینێتەوە و ئەم گوتەیەی کە دەڵێ دەستپەڕ دەبێتە هۆی ئەوەی کە منداڵ کەمتر سەروکاری لەگەڵ کەسانی سەرنجڕاکێشدا هەبێ، لە هەموو ڕوویەکەوە دروستە. لەوانەیە خووگرتنی منداڵ بە دەستپەڕ بۆ چاککردنەوە و ڕاستکردنەوەی کارە ناپەسند و شکستەکانی، ببێتە دڵدانەوە و سەرگەرمی و دڵخۆشیەکی وا کە بە ئاسانی دەستی پێ بگا و بەو پەڕی سادەییەوە جێگرەوەی کۆشش و هەنگاوە ئەرێییەکانی بێ. چوونی منداڵان بۆ نێو دونیای شارستانی پەیوەندی بەوە هەیە کە لە بەرامبەر ئەو چێژانەدا چاو بپۆشێ کەوا لە دەستپەڕ پایەدارترن. ئەم چێژە پایەدارانە لە قۆناغی یەکەمدا لە نێو ڕۆشنایی سۆز و میهری دایک و باوک و لە قۆناغی دووەمیشدا لە سایەی ڕەزامەندی کۆمەڵگاوە دێتە دی. خۆشەویستی و چاودێری دایک و باوک نەک تەنیا پێویستییەکانی منداڵان دەهێنێتە دی، بەڵکو بۆ خۆشەویستی و ڕەزامەندی کۆمەڵگا چەند نیاز و پێویستییەکی نوێ لە دەروونی ئەواندا دەهێنێتە دی. لەبەرئەوە کە منداڵان تامی خۆشەویستی بچێژن، لە تەواوی سۆز و میهر و خۆشەویستی زیاتری خانەوادە بە ئاسانییەکی زیاترەوە حەز دەکەن ڕەوشت و ڕەفتاری خۆیان بگۆڕن. لەوانەیە دایکان و باوکان تا ئاستێک فشار بخەنە سەر منداڵ بۆ ئەوەی واز لە دەستپەڕ بێنێ، هەڵبەتە نەک بۆ ئەوەی ئەم خووە لە ڕووی تەندروستییەوە زیانبەخشە، بەڵکو مەترسییان لەوە هەیە و بۆ ئەوەیە کە پەیوەندییە کۆمەڵایەتییەکان و گەشەکردن و پەروەردەی کەسایەتییان تووشی گیروگرفت دەکات. بەڵام دەبێ ئەو فشارە زۆر بە گونجاوی و لۆژیکییەوە بەڕێوە بچێ، ئەگەرنا دەبێتە هۆی پەیداکردنی کێشمەکێشی توند. ڕێگاچارەی ئەم مەسەلەیە بریتییە لەوەی کە هەر لە سەرەتای بەدیارکەوتنی منداڵەوە سۆز و میهر و خۆشەویستی پێ ببەخشین و بەهۆی سەرچاوە و کانیاوەکانی خۆشەویستی و دۆستایەتی ڕاستەقینەوە دڵی منداڵ بە جۆرێک سەرمەست بکەین کە بۆی ڕوون بێتەوە درک بەوە بکا کە دەستپەڕ تاکە هۆکاری چێژوەرگرتن و شادومانی ئەو نییە. دەبێ چێژە ڕەسەن و بنەڕەتییەکان لە پەیوەندی کەسی و هەنگاوە شایستەکانی گرینگیپێدانیەوە وەدی بێ. کاتێک مامەڵەکان وا بن، دەستپەڕ نابێتە هۆی دروستکردنی کێشەی دژوار، بەڵکو وەکو ڕێگاچارەیەکی دیکە خۆی دەنوێنێ. گەمە یاساغەکان، گەمە سێکسیەکان. کۆرپە تازە لەدایکبووەکان حەز دەکەن لەشی خۆیان بپشکنن و منداڵانی گەورەتریش حەز دەکەن بە باشی بە لەشی یەکتری ئاشنا بن. ئەم تێنوێتیی گەڕان و پشکنینەش بە ئاسانی دانامرکێ و کپ ناکرێ. جیاوازی شێکاری و پێکهاتەی لەش هەستی پشکنین و بەدواداگەڕانی منداڵان دەجولێنێ و ئەوان دەخاتە سەر ئەو بارەی کە زیاتر و زیاتر بارودۆخی بونیادی لەش و ئەندامەکانی بپشکنن تاکو بۆیان ڕوون بێتەوە کە لە ڕووی جەستەییەوە کەموکوڕییان نییە. تەنانەت کاتێک ڕاستییەکانیشیان بۆ ڕوون بکرێتەوە، هەستەکانیان شەن و کەو بکرێ، لەوانەیە بڕوا نەهێنن و بۆ وەدەستهێنانی دڵارامی خۆیان دەست بە پشکنین و جوولاندن و دەست لێدانی لەشی یەکتری بکەن. ئەوان بۆ تێرکردنی ئەم ئارەزووەی خۆیان چەندین گەمەی وەک پشکنینی دکتۆر بۆ نەخۆش و یان ژیانی ژن و مێردایەتی دادەهێنن. لەوانەیە بە نهێنی تەماشای لەشی ڕووتی یەکتری بکەن و تەنانەت منداڵە بێ شەرمترەکان هەنگاوی گەورەتریش دەهاوێن. بۆ نموونە لەوانەیە بە ڕەزامەندی هەردوولا گەمە بە ئامێری زاوزێ یەکتری بکەن و لە هەندێک بارودۆخی دیکەدا هەنگاوی گەورەتر لەم گەمە منداڵانییە دەهاوێن. لە هەموو ڕووێکەوە لە تێکەڵبوون و عەشقبازیدا لاسایی گەورەساڵان دەکەنەوە. ئاساییە کە دایک و باوک هەر لەگەڵ ئاگاداربوونیان بەم ڕووداوە ناڕەحەتکارانە دەخەزڵێن. زۆربەی جاریش دەربارەی ئەنجامە کۆتاییەکانی عاقیبەتی ئەم گەمانە زێدەڕۆیی دەکەن و لەوە دەترسن کە جگەرگۆشەکانیان لە کاتی پێگەیشتن و ڕەسیندا ببنە یەکێک لە شێتەکانی سێکس. تەنانەت ڕۆشنبیرترین دایک و باوک ئەگەر لە ڕووی مەسەلە سێکسییەکانی منداڵانیشدا ئاگادارییەکی تەواویان هەبێ، ناتوانن ناڕەحەتی خۆشیان بشارنەوە کاتێک منداڵانیان دەچنە نێو ئەم جیهانە سێکسییانەوە، لەوانەیە خۆیان لە لێدانی منداڵ بەدوور بخەنەوە و سست و سووکی نەکەن، بەڵام دوودڵن لەوەی چۆن ئەم جۆرە ڕەفتارانەی منداڵ جڵەوگیر بکەن. تەنانەت هەندێک لە دایک و باوکان لە خۆیان دەپرسن ئایا ڕاستە دەست بخرێتە نێو ئەم کاروبارە تایبەتانەی منداڵانەوە؟ ئایا ئەم دەستێوەردانە لە جیهانە سێکسییەکانی منداڵان هێدمە بە ژیانی ئاییندەیان ناگەیەنێ؟ ئێستا دەبێ بزانرێ کە زیانی گەمە نهێنییەکانی سێکس لە چیدایە؟ زیانی ئەم گەمانە لەوەدایە کە هەستکردن بە کەموکوڕی لە دەروونی منداڵدا دروست دەکا، جگە لەمەش پێویستییەکانیشی دابین ناکا. کاتێک کچێکی بچووکی دوو سێ ساڵە بە سەرسوڕمانەوە سەیری شێوەی میزکردنی کوڕێکی بچووک دەکا، لە ڕووی شێکاری و پێکهاتەی جەستەییەوە هەستی پشکنین و گەڕانی زۆر بەجێیە. چونکە حەز دەکا جیاوازی سێکسی بۆ ڕوون بێتەوە، کە لە باخچەی ساوایاندا کچ و کوڕ دەچنە نێو یەک ئاودەستەوە دەبێ بە هۆی تەماشاکردنێکی ڕاستەوخۆ هەستی پشکنین و بەدواداگەڕانیان تێر بکرێ. بە شێوەیەک دەبێ منداڵێکی ئاسایی لە کلاسی یەکەمدا بە پێی پێویست حەزی پشکنین و بەدواداگەڕانی خۆی کپ کردبێ و ڕاستیەکانیشی وەرگرتبێ. لەبەر ئەوە هەر کاتێک بەردەوام لە ژێر چاوانیەوە لە بەرامبەر ئەندامی سێکسی خەڵکانی دیکە درێژەی بە نیگاکردن و ڕامان دا، دەبێ بزانن کە ئەم نیگاکردنە نهێنیانە تەنیا لە هەستی پشکنین و بەدواگەڕاندا سەرچاوەی نەگرتووە. درێژەدانی منداڵ بەم شێواز و ڕەفتارە نیشانەی ئەوەیە کە گرفتاری شڵەژان و دوودڵی بووە. دەبێ بۆ نەهێشتنی ئەم نیگەرانییەی هەنگاو هەڵبهێنرێ. جگە لەمانەش پێویستییە ڕاستەقینەکەی منداڵەکە بە نیگاکردن نایەتە دی، چونکە پێویستی مەیخۆرێک تەنیا بە نۆشینی کهول دابین نابێ. لەبەر ئەوە دەبێ بە میهرەبانی و زیرەکییەوە چاوی ئاژەڵانەی منداڵان لە ڕووی حەزی پشکنین و بەدواگەڕاندا سنووربەند بکرێ و چاودێری بکرێ. بە شێوەیەک لە کاتی تێکەڵاوبوون لەگەڵ هاوڕەگەزەکانی خۆی یان ڕەگەزی جیاواز پێ لە سنووری خۆی نەباتە دەرێ. کاتێک دایکێک یان باوکێک. کچ و کوڕێکی بچووک بە بێ شەڵواری و جلوبەرگی هەڵدراوەوە غافڵگیر دەکەن؟ نابێ لێیان بپرسن چی دەکەن، لەبەر ئەوەی هەر کاتێک منداڵان ڕاستیەکە بڵێن دایکان و باوکان زۆر ناڕەحەت دەبن. نابێ منداڵ بەهۆی ئەم ڕووداوەوە سەرزەنشت و شەرمەندە بکرێ، هەروەها نابێ بۆ ئەو ڕەفتارەی هۆکارێکی داتاشراو بهێنرێتەوە. یان بەهانەی سادە و ئاسانی وەک ئایا بیر ناکەیتەوە کە بەم کەش و هەوا ساردەوە نابێ خۆت ڕووت بکەیتەوە؟ بۆ بدۆزرێتەوە، بەڵکو بە پێچەوانەوە دەبێ فەرمان بە منداڵان بدرێ کە جلوبەرگی خۆیان ڕێک بخەنەوە و گەمەیەکی دیکە بکا. پاش ڕۆیشتنی منداڵە میوانەکە، دەبێ بە ڕاشکاوی بابەتەکە لەگەڵ منداڵ باس بکرێ و ڕێک و ڕاست پێی بگوترێ، تۆ و پینی دەتانویست جلوبەرگ داکەنن. نابێ ئەم ڕەفتارە بکرێ. بینیم دەستت لە ئامێری زاوزێی ئافرەتانەی پینی دەدا. ئەم کارە ڕێگاپێنەدراوە. منداڵە بچووکەکان بۆیە ئەم ڕەفتارە دەکەن، دەیانەوێ بزانن بۆچی کوڕ ئامێری پیاوانەی هەیە و کچ نییەتی. هەر کاتێک لەم بارەیەوە تۆش پرسیارێکت هەبوو دەتوانی لە منی بکەی تاکوو بابەتەکەت بۆ ڕاڤە بکەم، بەڵام نابێ جلوبەرگ لەبەر هاوگەمەکانت بکەیەوە. ڕێگا و شێوازی ئاشتیخوازانە و ئارامی ئێمە دەبێتە هۆی ئەوەی کە تاقیکردنەوە سێکسیەکانی منداڵ سنووربەند بکرێ، بەبێ ئەوەی لە بەرامبەر سێکس و خۆشەویستیدا هێدمە بە حەزی بگا. قسەی کرچ و کاڵ و ناشرین. هیچ دایک و باوکێک حەز ناکەن ڕۆڵەکانیان بە تەواوەتی لەو قسە کرچ و کاڵ و ناشرینانە بێ ئاگا بن کە هاوتەمەنەکانیان بەکاریان دێنن. بە ڕای منداڵ ئەم قسانە ئەوەندە توند و سەرکوتکەرن لە هەمان کاتدا یاساغ دێنە بەرچاو. کە منداڵ لە بەکارهێنانیاندا هەست بە جۆرە شانازی و گرینگییەک دەکا. لە کۆبوونەوەی نهێنی خۆیاندا قسەی کرچوکاڵ و ناشرین بەکار دێنن. وا هەست دەکەن کە بەیاننامەی سەربەخۆیی خۆیان مۆر کردووە. نابێ بەکارهێنانی قسەی کرچوکاڵ و ناشرین لە لایەن منداڵەوە دایکان و باوکان بخاتە نێو ترسەوە. بەڵام دەبێ تا دەکرێ بە شێوازێکی دۆستانەوە وا لە منداڵ بکرێ کە لە بەکارهێنانی ئەم قسانە چاودێری و وردبوونەوەیەکی تەواوی هەبێ. بۆ نموونە باوک دەتوانێ ئاوا بە کوڕەکەی بڵێ، جۆرج، نابێ لە کاتی ئامادەبوونی ئافرەتاندا ئەم قسانە بکرێ، ئەمانە تەنیا ئەو قسانەن کە لە مەجلیسی پیاواندا بەکار دەهێنرێ. دایک هەر لەگەڵ ئەوەی گوێبیستی ئەم قسانە بوو دەتوانێ ئاوا بە منداڵەکەی بڵێ، من هەرگیز حەز ناکەم گوێم لەم جۆرە قسانە بێ، وەلێ دەزانم هەندێک منداڵ بەکاری دێنن. من وام پێ باشترە هەرگیز گوێم لەم قسانە نەبێ. لەبەرئەوە تا پێت دەکرێ کەمتر ئەم قسانە بەکاربێنە. لە ماڵی ئێمەدا بەکارهێنانی ئەم قسانە قەدەغەیە. بەم ڕێگایە ئێمە جارێکی دیکە ڕێز لە ئارەزوو و هەستی منداڵ دەگرین، بەڵام سنوورێکی بۆ دادەنێین و لە هەمان کاتیشدا ڕەفتارەکەی چاک دەکەینەوە. بەشی دەیەم، ڕۆڵی سێکسی و ئەرکە کۆمەڵایەتییەکان. وێکچوون و ئەرکە جەستەییەکان. ڕۆڵی دایکایەتی و ڕۆڵی باوکایەتی. ڕۆڵی باوک. نموونە بۆ کچان و کوڕان. پەروەردەکردنی گونجاو بۆ گێڕانی ڕۆڵی ژنانە و پیاوانە. سەرمەشقە جیاوازەکانی خانەوادەیی. وێکچوون و ئەرکە جەستەییەکان. بۆ ئەنجامدانی ئەرکە جەستەیی و سروشتیەکان دەبێ کوڕان و باوکی خۆیان و کچانیش دایکی خۆیان بکەنە پێشەنگ. وێکچوویی و لاساییکردنەوە یەکێکە لە گرینگترین تێکۆشانەکان کە کوڕان دەکاتە پیاو و کچان دەگۆڕێ بۆ ئافرەت. کاتێک پەیوەندی نێوان دایک و باوک و ڕۆڵەکانیان لەسەر بناغەی ڕێزی بەرامبەر و خۆشەویستییەکی ڕاستگۆیانە بونیادنرابێ، لاساییکردنەوە ئاسانکارییەکی زۆر و زەبەند بە خۆیەوە دەبینێ. ئێمە بۆ وەدەستهێنانی خۆشەویستی و دۆستایەتی منداڵان، ئارەزووی منداڵەکە بۆ لاساییکردنەوەی ڕۆڵە ڕەگەزییەکانی خۆمان زیاتر و زیاتر بەهێز دەکەین. بەڵام ڕەنگە خودی دایک و باوک وەکو پێویست زانیارییان لەسەر ئەم ڕۆڵە ڕەگەزییەدا نەبێ. ڕۆڵی دایکایەتی و ڕۆڵی باوکایەتی. لە زۆربەی کۆمەڵگاکاندا ڕۆڵی دایک بە چەندین پلە زیاتر لە ڕۆڵی باوک ڕۆشنترە. دایکایەتی واتە شیردان بە کۆرپە، گۆڕینی جلوبەرگە پیسەکانی، نەوازشکردنی گوێچکەکانی، گەمەکردن لەگەڵ منداڵ، زەردەخەنە بۆ کردن و چاودێریکردنی منداڵ لە هەموو ڕوویەکەوە. بەم ڕێگایە پێویستبوونی چاودێری دایک بۆ کۆرپەکەی لە ڕووی ژیانییەوە بە تەواوی ڕۆشنە و کەمیی چاودێریکردنی دایک بۆ کۆرپەکەی دەروون دروستی منداڵ دەخاتە مەترسییەوە و هەڕەشەیەکە بۆ سەر ژیانی منداڵەکە. بە پێچەوانەوە باوکایەتی پێویستی بە بوونی تایبەتمەندی سروشتی کەمتر هەیە، وەلێ پێویستی زیاتری بە هەبوونی ڕۆشەنبیری و زانیاری هەیە. لە ڕووی ژیانییەوە دەتوانرێ بگوترێ کە لە ڕاستیدا ڕۆڵی باوک پێش لە دایک بوونی منداڵ دەست پێ دەکا و کۆتایی دێ و گشت چاڵاکییەکانی دیکەی باوک کە لە پاش لە دایک بوونی کۆرپەکە بەڕێوە دەچێ لە تێبینییە کۆمەڵایەتییەکانەوە وەرگیراوە و تێبینییە کۆمەڵایەتییەکان ئیلهامبەخشی چاڵاکییەکانی باوکن. بەم شێوەیە لە هەندێک کۆمەڵگادا باوک تەنیا گرنگی بە کوڕ دەدا و بە هیچ شێوەیەک ناچێتە نێو پەروەردەکردنی کچەوە. لە هەندێک کۆمەڵگای دیکەشدا باوک ڕۆڵی مامۆستایەکی نەرمونیان و ئاسانگیر دەگێڕێ و ئەرکی بەخێوکردن و پەروەردەکردنی منداڵ بە تەواوی دەخاتە سەر شانی دایک. لە هەندێک کۆمەڵگای دیکەشدا باوک وەک پاشایەکی دیکتاتۆر دەسەڵات بەسەر منداڵەکانیدا دەسەپێنێ. لە کۆمەڵگای ئێمەدا سەرۆکی خانەوادە باوکە. بەڵام زۆربەی جار ڕۆڵ و هەلومەرجی لێڵ و نەزانراوە. هەندێ لە کارناسانی پەروەردە و فێرکردنی ئەمریکا بڕوایان وایە کە باوکێکی ئەمریکایی تەنیا ئامادەکار و فەراهەمکارێکی هۆکارەکانی ژیانی خانەوادەیە. هەنووکەش زۆربەی کاتەکان لە ماڵەوە نییە و بەو مانایەی هەر لەگەڵ کازیوەی بەیاندا لە ماڵ دەچێتە دەرەوە و بە درێژایی ڕۆژ بزر دەبێ و بە ماندوێتی و کفتی زۆر درەنگ دەگەڕێتەوە ماڵەوە و دەخەوێ. ڕۆژەکانی پشوودانیش ئەگەر گەمەی گۆڵف نەکا و تەماشای تەلەفزیۆن نەکا، بێگومان خۆی بە کورتکردن و بڕینەوەی چیمەنی باخچە سەرگەرم دەکا. بەم شێوەیە منداڵان بۆ گفتوگۆکردن لەگەڵ خودی باوک و بەشداریکردن لە چالاکییە پەسند و ئەرێییەکانی کاتێکی کەمیان لەبەردەستدایە. لەبەرئەوە دایک لە خانەوادەدا ڕۆڵێکی سەرەکی دەگێڕێ، ئەگەر تاکە فەرمانڕەواش نەبێ، ئەوا بە شێوەیەکی گشتی و سەلمێنراو بەشی هەرە گەورەی دابینکردنی ڕێکخستن و ڕێککاری و ڕێکخستنی منداڵانی دیکە دەکەوێتە سەر شانی دایک. ئەم سەرکەوتنە نوێیە بە تەواوی ڕۆڵی دێرینی دایکی خستۆتە ئەندێشەوە. بۆ ڕوونکردنەوە لە سەردەمەکانی ڕابردوودا دایک سومبولی خۆشەویستی و دڵسۆزی و باوک نموونەی ڕێکخستنی ڕەوشتی منداڵان بوو. منداڵانیش بە تایبەت کوڕان سەرمەشقیان لە باوکیان وەردەگرت. زیاتر وێنەی ئەندێشەیی باوک بوو کە لە دوودڵییە ناڕەواکان و سنوور بەزاندنە ناپەسەندەکان بە دووری دەخستنەوە. لە ڕاستیدا باوک ئەڵقەیەک بوو خانەوادەی بە جیهان دەبەستایەوە. بەڵام لە خانەوادەکانی ئەم ڕۆژگارەدا ڕۆڵی دایک و باوک وەکوو ڕابردوو دەستنیشانکراو و ڕۆشن نییە. بەو مانایەی زۆربەی زۆری ئافرەتان لە دەرەوەی ماڵەوە کاری پیاوان ئەنجام دەدەن و ژمارەیەکی زۆری پیاوانیش لە ماڵەوە سەرقاڵی ئەنجامدانی کاری ئافرەتانن وەک خۆراکدان بە منداڵ و شوشتن و گۆڕینی جلوبەرگەکانی. ئەگەرچی ژمارەیەک لە پیاوان بۆ جێگیرکردن و ئارامی و پەیوەندییەکی نزیکتر لەگەڵ کۆرپەکانیان بە ئامێزێکی ئاوەڵاوە پێشوازی لەم هەلە نوێیە دەکەن، لەگەڵ ئەمانەشدا مەترسی ئەوە لە گۆڕێدایە کە لە جیات ئەوەی منداڵ خۆی لە نێوان دایک و باوکێکدا ببینێتەوە، لە نێوان دوو دایکدا هەست بە تەنیایی بکا. ڕۆڵی باوک، منداڵ پێویستی بە باوکێکی وەها هەیە کە ڕۆڵی خۆی بگێڕێ و قبوڵی بکا. ناتوانرێ ئەرکی پیاوانە بە یەک دوو خولی چاوپێداخشاندنەوە و خوێندنەوە فێر بکرێ. منداڵ ئەم ڕۆڵە بە درێژایی ژیانی ڕۆژانە لە باوکێک فێر دەبێ کە سەرمەشقێکی چاک بێ. فرۆید ئەم مەسەلەیە ئاوا ڕوون دەکاتەوە. لە سەردەمەکانی منداڵیدا بەهێزترین پێویستی ئەوەیە کە منداڵ لە لایەن باوکیەوە پارێزگاری لێ بکرێ. ناتوانین ئەم پێویستییەش بە هیچ پێویستییەکی دیکە بەراورد بکەین، چونکە بۆ منداڵ وەکو هەناسە گرینگە. منداڵ هەر لەگەڵ پەیدابوونیەوە پێویستی بەو دڵنیاییە هەیە کە خاوەنی باوکە و ئەم باوکە لە هەموو مەترسییەک دەیپارێزێ. بەتایبەتی بوونی باوک لە سێ لایەنەوە بۆ ڕێنمایی کردنی منداڵ زۆر پێویستە. ئەم سێ لایەنەش بریتین لە لایەنی مەترسی جیهانی ناوەوە و مەترسی جیهانی دەرەوە و مەترسی دایکێکی زیاد لە پێویست دڵسۆز. بۆ هەر منداڵێک جیهانی دەرەوە پڕە لە مەترسی. لە جیهانی ئەمڕۆدا منداڵ بۆ درێژەدان بە ژیان پێویستی بە پارێزگاری لێکردن هەیە لە بەرامبەر کەلوپەل و هۆکارە نوێیەکان و مەترسییە بەردەوامەکانی دەوروبەری خۆی. ئەو بەلای کەمەوە دەبێ فێر بکرێ کە چۆن لە کوچە و کۆڵاناندا بپەڕێتەوە بەبێ ئەوەی ئۆتۆمبێل لێی بدا. یان چۆن سوود لە کەلوپەلە کارەباییەکانی ماڵەوە وەربگرێ بەبێ ئەوەی تووشی کارەباگرتن بێ. هەروەها منداڵ بۆ ڕووبەڕووبوونەوەی هەڵچوونە پڕ لە تووڕەییەکان و خەیاڵە تێکەڵ و پێکەڵ و نیگەرانییەکانی، پێویستی بەوە هەیە کە باوکی یارمەتی بدا. تەنانەت کوڕێکی نەوجەوانیش حەز دەکا دایکی تەنیا وابەستەی ئەو بێ و لەو کاتەی کە بە هیچ ڕکابەرێک ڕازی نابێ، لە جیهانی خەیاڵ و خەونی خۆیدا لە شەڕی باوکی ڕزگاری دەکا. لەوانەیە ئەم خەیاڵانە توندییەکی تایبەتی هەبێ و خەونەکانیشی بە شێوەی مۆتەکە بن. چونکە منداڵ ناتوانێ بە دروستی ئارەزووەکانی لە کردارەکانی جیا بکاتەوە. گرفتاری بێ ئارامی و نیگەرانی دەبێ و بە هیچ ڕێگایەک ناتوانێ درک بەوە بکا و بۆی ڕوون بێتەوە کە خەونەکانی بە ڕاست ناگەڕێن. لێرەدا ڕۆڵی باوک دوو بەرابەر دەبێتەوە. بەو مانای کە دەبێ لە لایەک بە دڵسۆزی و چاوپۆشینەوە تەماشای ئێش و ترس و ئازار و ناڕەحەتیەکانی منداڵ بکا و لە هەمان کاتیشدا بەو پەڕی ئارامیەوە وا بکا منداڵ بڕوا بەم پەیامە بهێنێ، ڕۆڵەکەم نیگەران مەبە، ناهێڵم حەز و ئارەزووە تۆقێنەرەکانت بێتە سەر زەمینەی واقیع و کردارەوە. هەندێک دایک و باوک زانیاریان لەسەر پێویستی پارێزگاری لێکردنی منداڵان نییە لە بەرامبەر ئەو خەیاڵکردنە خراپەکاری و خیانەتاوییانەی کە دەربارەی باوکیان لە مێشکیاندا دەخولێتەوە. لە هەندێک ماڵدا منداڵان هەموو کاتێکی شەو و ڕۆژ ڕێگا پێدراوانە هێرش دەبەنە سەر شوێنی خەوتنی دایک و باوکیانەوە. لە هەندێک ماڵی دیکەدا منداڵان هەندێک کات بە قسە و هەندێک کاتیش بە کردار لە پێش باوکێکی سست و بێ ئیرادەدا لە سنووری لەبەرچاوگرتنی ڕێز و حورمەتی دایکیان دێنە دەرێ. لە کاتێکدا بە هیچ شێوەیەک نابێ مۆڵەتی ئاوایان پێ بدرێ. ئەم بێڕێزییە نیگەرانی و بێئارامی بۆ منداڵان پەیدا دەکا و دەبێتە هۆی ناڕەحەتی ئەندێشەیی دایک و باوکیش. هەر باوکێک بە هەمان ئەو شێوەی کە دەبێ لە بەرامبەر منداڵێکی بێ شەرم و بێ پەروای سنووربەزێن بەرگری لە دایک بکا، دەبێ بە هەمان شێوەش منداڵ لە مەترسی دایکێکی میهرەبان و سستی نائاسایی بپارێزێ. مەبەستی ئێمە ئەوە نییە بڵێین کە گشت دایکان لە ئازادی بەخشین بە ڕۆڵەکانیان ڕێگای زێدەڕۆیی دەگرنەبەر. بەڵکو مرازی ئێمە ئەوەیە کە زۆربەی دایکان تا ماوەیەکی دوور و درێژ مامەڵەی منداڵێکی بچووک لەگەڵ ڕۆڵەکانی خۆیاندا دەکەن. ئەرکی باوکە کە جگە لە دابینکردنی بژێوی ماڵ و هۆکارەکانی ژیانی منداڵ، بە میهر و خۆشەویستییەوە سنووری ئازادی بۆ دیاری بکات. لەو کاتەی کە خۆشەویستی دایک بۆ منداڵی دەسەلمێنێ کە جێگای گرینگی پێدان و پارێزگاری دایکە، نزیکی باوک لە منداڵەکە، منداڵەکە دڵنیا دەکاتەوە کە توانای باوک بۆ ڕێنمایی کردن لە توانای دایکەکە زیاترە. چونکە باوکان خۆیان لە سەردەمەکانی منداڵییەوە لە دایکان کەمتر سنووربەند کراون و باشتر دەتوانن سنووری ئازادی و سەربەخۆیی منداڵان دیاری بکەن. ئارەزووی باوکان بۆ چاودێریکردنی ڕووداوی نوێی منداڵ و چاودێریکردنی ئازادییەکەی دەبێتە هۆی ئەوەی کە منداڵ بەبێ هەستکردن بە کەم و کورتکاری گەشە بکا و پەروەردە بێ. چۆنیەتی پشت بەخۆبەستن و دڵنیایی منداڵ پێویستی بە بوونی شارەزاییەکی تایبەت و سوودوەرگرتن لە کات و شوێن و بارە دیاریکراوەکان نییە، بەڵکو تەنیا پێویستی بە ئارەزوو و توانای هەستکردن بە پێویستیەکانی منداڵ و هەوڵدان بۆ گێڕانی ڕۆڵی چاودێریکارێکی جدی وەلێ تەواو میهرەبان هەیە. نموونە بۆ کچان و کوڕان. کچان و کوڕان بۆ پێشڤەچوون لە فێربوونی ئەرکەکانی ژیانی خۆیان گشتیان پێویستیان بە یارمەتیدان هەیە. نابێ دایک و باوک بۆ ئەنجامدانی ئەم کۆمەکە چاوەڕوانی ڕەفتار و شێوازێکی یەکسانیان لەم دوو ڕەگەزە جیاوازە هەبێ. لەبەرئەوەی کوڕان لە لایەک وزەی جەستەیی زیاتریان هەیە و لە لایەکی دیکەشەوە کۆمەڵگا چاوەڕوانیانە، دەبێ مۆڵەت بە کوڕان بدرێ دەست بە ئەنجامدانی چالاکی توندوتیژتر و ماندووکەرتر بکەن. دەبێ دایکان و مامۆستایان خۆیان لە ستایشکردن و هاندانی ڕەفتار و کرداری ژنانەی کوڕان بەدوور بخەنەوە. نابێ کوڕان ناوی ژنانە لە خۆیان بنێن و جلوبەرگی ژنان بپۆشن و یان وەکوو کچان پرچی خۆیان بەر بدەنەوە. نابێ چاوەڕوانیان لێ بکرێ وەکوو کچان پاک بن و ڕێوڕەسم و دابونەریتیان هەبێ یان سروشت و ڕەفتاریان کچانە بێ. ئەو وتەی کە دەڵێ کوڕ هەر کوڕە لە هەموو ڕوویەکەوە ڕاستە و دەبێ هەمیشە ئەوە لە بیرماندا بێ کە ئەو وزەیەی خوا بە کوڕی داوە دەبێ هەمیشە بە ئەنجامدانی چالاکیە ماسوولکەییەکانی خۆی خەرجی بکا ئەگەرنا زیان دەبینێ. ئەو دایک و باوکانەی لە بوونی کچ بێبەش ماونەتەوە دەبێ تا پێیان دەکرێ هەوڵ بدەن لە دیمەن بەخشینی کچان بە یەکێک لە کوڕەکانیان بەدوور بکەونەوە. لەوانەیە کوڕێکی بچکۆڵەی جوان بە پرچی درێژ و لوول خواردوو ببێتە مایەی دڵخۆشی دایک و باوک و خزم و کەسانی، بەڵام بێگومان دەبێتە جێگای گاڵتەپێکردنی هەڤاڵان و هاوگەمەکانی. ئەم گۆڕانە لە کەسایەتی منداڵەکەدا شوێنەوارێکی قووڵ بەجێ دەهێڵێ، بەو مانایەی لە بەرامبەر ویژدانی خۆیدا هێدمە بە وێنە ڕاستەقینەکەی دەگا و لە لایەکی دیکەشەوە لە نێو گرووپ و کۆمەڵدا هێدمە بە شوێن و پێگەی دەگا. هەروا نابێ کچان سزای بێبەشی دایک و باوک لە هەبوونی کوڕ وەربگرن و کچان باجی ئەم بێبەشییە بدەن. گەرچی کچان لە خۆ نواندن بە کوڕ کەمتر کەسایەتی خۆیان لە دەست دەدەن و لەو کوڕەی کە بە کچ خۆی پیشان دەدا، لەگەڵ هەموو ئەمانەشدا دەبێ ئەوەمان لە خەیاڵدا بێ کە دەبێ کچی شانازی بە نەرمی و ناسکی خۆی بکا کە بە هۆی کچایەتی خۆیەوە جێگای شادومانی و ستایشە. ئەم هەستە لەو کاتەدا بەهێز دەبێ کە دایک شەرم لە ژنایەتی خۆی نەکا. بە شێوەیەکی گشتی دەبێ دایک و باوک هەردووکیان لە پێویستی پەروەردەکردنی گیانی پیاوانە و ژنانەی ڕۆڵە کچ و کوڕەکانیان ئاگادار بن و زانیاریان هەبێ. زۆر بەجێیە کە باوک ستایشی سروشتە دڵڕفێن و جلوبەرگە جوان و دڵڕفێنەکانی کچەکەی بکا و هەتا دوایی. بەڵام زۆر بێجێیە کە باوک بە زۆر کچەکەی بۆ پێشبڕکێیەکی کەشتیوانی یان فتبۆڵ لەگەڵ خۆیدا ببا، نەوەک کچەکە ئەنجامێکی وا وەدەست بێنێ کە ئەگەر کوڕ بوایە باوکی زیاتری خۆش دەویست. ژیانی خانەوادەیی بۆ پیشاندانی ئەو خاڵە سەرەکییەی کە ژن و پیاو پێویستیان بە بوونی یەکتری و ئاوڕ لە یەکتر دانەوە هەیە، هەلی بێشومار دەخاتە بەردەستی منداڵانەوە. پەروەردەکردنی گونجاو بۆ گێڕانی ڕۆڵی پیاوانە و ژنانە. پەروەردەکردنی منداڵان بۆ گێڕانی ڕۆڵی تایبەتی ڕەگەزی خۆیان لە هەمان سەردەمەکانی منداڵییەوە دەست پێ دەکا. لەگەڵ هەموو ئەمانەشدا نابێ پەلە لە منداڵ بکرێ و ناچار بکرێ ئەو کارە تایبەتیانە ئەنجام بدا کە تایبەتن بە ڕەگەزی خۆیەوە. لە سەردەمی باخچەی ساوایاندا پێش چوونە قوتابخانە، کوڕ و کچ هەردووکیان حەزیان لەوە هەیە گەمە بە بووکۆڵە بکەن و چاڵاکیی دایکانە ئەنجام بدەن. ئەم شتە لە هەموو ڕوویەکەوە سروشتییە. لەبەرئەوە نابێ دایکان و باوکان کوڕێکی بچووکی پێنج ساڵە بتۆقێنن کاتێک سەرقاڵی شیردانە بە بووکۆڵەیەک. دەبێ منداڵان تا تەمەنی پێنج ساڵی و لە کاتی ئارەزووکردن بتوانن سوود لە کەلوپەلی گەمە و بووکۆڵە و گەمەی یەکسان و هاوشێوە وەربگرن. نابێ لەم تەمەنەدا سنوورێکی جیاکەرەوەی دەستنیشانکراو لە نێوان گەمەی کوڕان و گەمەی کچان بوونی هەبێ. نابێ باوکان سوور بن و پێ لەسەر ئەوە دابگرن کە کوڕانی پێنج ساڵە لە جیاتی ئەوەی گەمە بە بووکۆڵە بکەن، فێری مشتە کۆڵە بن تاکوو لە کاتی پێگەیشتنیاندا ببنە پاڵەوانی مشتە کۆڵە. دەبێ منداڵان بە هەردوو ڕەگەزەوە تا تەمەنی شەش ساڵی بتوانن ئازادانە و بەبێ ترس. ترسی ڕەخنەی دایک و باوک بە پێی ئارەزووی خۆیان هەردوو گەمەی کوڕانە و کچانە بکەن. لە سەردەم و قۆناغی خوێندنی قوتابخانەدا جیاوازییە ڕەگەزییەکان ڕوونتر دەبنەوە، لە یەکتری جیا دەبنەوە و هەریەک لە کوڕان و کچان ئارەزوو و حەزی جیاواز لە یەکتری پیشان دەدەن. کوڕان بە ئەنجامدانی چالاکییە پیاوانەکان و کچان بە تاقیبکردنی سەلیقە و خووە ژنانییەکانیانەوە هەوڵ دەدەن بوونی خۆیان بسەلمێنن و سەرنجی خەڵکانی دیکە بۆ خۆیان کێش بکەن. لەم تەمەنەدا بۆ ئەوەی کچان و کوڕان لاسایی هاوڕەگەزەکانی خۆیان بکەنەوە، دەبێ بە هۆی دابینکردنی چالاکی و هەلە تایبەتەکانی هەر ڕەگەزێک بەهێز بکرێ و پشتگیری لێ بکرێ و ببێتە پاڵنەر. بێگومان لاساییکردنەوەش هەر بە هۆی دابینکردنی ئەو شتانەوە بەهێز دەکرێن و پشتگیریان لێ دەکرێ کە لە سەرەوە باسمان کرد. قۆناغەکانی خوێندنی قوتابخانە بۆ پتەوکردنی پەیوەندیی کوڕ بە باوک و کچ بە دایک بە هەلێکی باش دادەنرێ. لەبەرئەوەی قۆناغێکە دەتوانرێ پلە بە پلە کچان بە کارەکانی چێژ لێنان و ماڵداری ئاشنا بکرێن. کچان لەم ساڵانەدا دەتوانن چێژ لێبنێن و لێبنێن و خۆراکی سادە ئامادە بکەن و دروومان و تاروبۆی ماڵداری فێر بن. دەبێ دایک و باوک دەربارەی کەموکوڕی کاروباری منداڵان تا ئەوپەڕی چاوپۆشی و لێبوردنیان هەبێ. لەبەرئەوەی بناغە و سەرچاوەی شادومانی و ئاسوودەیی و چێژوەرگرتنی منداڵ لە ماڵدارییەوە. نەک لە ئەنجامدانی کاری تەواو و بێ کەموکوڕی. لەم قۆناغەدا هەلێکی زێڕینە کە دایک بتوانێ بە باشترین شێوە چێژ و لوتفی ژنایەتی و هاوسەرایەتی و دایکایەتی ببەخشێتە کچەکەی و فێری بکا. دەبێ باوکیش تا ئەوپەڕی شادومان و دڵخۆش بێ کاتێک دەبینێ کوڕەکەی ئامادەیی ئەوەی هەیە لاسایی چۆنیەتی بەڕێدا ڕۆیشتن و قسەکردن و جلوبەرگ لەبەرکردنی ئەو دەکاتەوە و نابێ گاڵتە بەم لاسایی کردنەوەیە بکا بەڵکو بە پێچەوانەوە دەبێ زیاتر و زیاتر ستایشی بکا و هانی بدا. لەوانەیە لاساییکردنەوەی قسە و سروشتی باوک ببێتە پاڵنەرێک بۆ لاساییکردنەوەی ئارەزوو و بەهاکانیشی. دەبێ باوک لە پەیوەندییە نزیکەکاندا بە کوڕەکەی پیشان بدا کە شوێن و پایەی پیاو لە خانەوادە و کۆمەڵگادا چییە. منداڵان شانازی بە شارەزایی و هەوڵەکانی باوک دەکەن کە لە ماڵەوە تێیدا دەبینرێ، هەروا شانازی بەو هەنگاوانەشی دەکەن کە باوکەکە لە دەرەوەی ماڵەوە دەیانهاوێژێ. کات بەسەربردنی منداڵ لە شوێنی کاری باوک و بینینی چالاکیە شارستانی و سیاسیەکانی دەبێتە هۆی ئەوەی کە درک بە بەهای ئەنجامی ئەرکەکانی پیاو و خزمەتکردنی کۆمەڵگا بکا و بۆی ڕوون بێتەوە. سەرمەشقە جیاوازەکانی خانەوادەیی خێزانی. باشترین سەرمەشقەکانی لاساییکردنەوە ئەو دایک و باوکانەن کە هەم ڕێز لە ڕەگەزی خۆیان و هەم ڕێز لە ڕەگەزی بەرامبەر دەگرن. ئەوان بە هەزاران ڕێگای نەرم و ناسک و ڕەوشت و ڕەفتاری چاک بە منداڵەکانیان پیشان دەدەن کە هەریەکە لە ژن و پیاو لە پێگە و ڕۆڵی خۆیدا نرخ و بەهای تایبەتیان هەیە. منداڵان لە هەندێک خانەوادەدا فێری ئەوە دەبن کە دەبێ مرۆڤێکی ڕاستەقینە ڕۆڵی خۆی لە جیهاندا بسەلمێنێ و جێ پەنجەی دیار بێ و شوێنەواری خۆی لە کات و ئەبەدیەت و یادگارەکاندا بەجێ بێڵێ. کەشوهەوا و دەوروبەرێکی ئاوا بەسوود لە خانەوادە تا ئەوپەڕی خەون و خولیای دۆزینەوە و داهێنان و هونەرنواندنی زانستی و هونەری لە دەروونی منداڵدا پەروەردە دەکا. دەبێ ژنانیش جگە لە پەروەردەی منداڵ و کاری خانەوادەدا بۆ بەرەوپێشبردنی کۆمەڵگا تێبکۆشن. ئەم بیر و بیردۆزە لەو کاتەدا دەچێتە سەر زەمینەی کردارەوە کە دایک و باوک بە شادومانی و خەیاڵڕەحەتییەوە ڕۆڵی خۆیان قەبووڵ بکەن و ڕێز لە پلە و پێگەی یەکتری بگرن و دەربارەی کارەکانی یەکتری پەیوەندی و ئارەزوو پیشان بدەن. بەڵام لە هەندێک ماڵی دیکەدا ئافرەت بەردەوام سەرقاڵی پەروەردەکردنی منداڵ و کاروباری ماڵەوەیە و پیاویش لە بەرامبەر ڕۆڵی سەخت و دژواری ژنایەتی و دایکایەتی ڕێز و بەها دانانێ. لەبەر ئەوە منداڵان بە هەمان ئەم ڕوانگە و گۆشە نیگایەوە سەیری ڕۆڵی دایک دەکەن و دڵنیایی پەیدا دەکەن کە کاری دایک تەنیا تایبەتە بە ماڵداری و بەخێوکردنی منداڵەوە. لەوانەیە لە ماڵێکی لەم جۆرەدا کچان شەڕەنگێزی لەگەڵ کوڕان بکەن و هەوڵ بدەن سەرەتا کوڕ و دواتریش پیاوان مەیدان بەدەر بکەن و بەم شێوەیەش لە گێڕانی ڕۆڵی سروشتی خۆیان بەدوور بکەونەوە. لە هەندێک ماڵی دیکەدا کە بە شێوەیەکی پێچەوانە ڕۆڵی ژن و پیاوی تێدا دەگێڕدرێ، سەرمەشقی منداڵان شێوەیەکی دیکە لە خۆ دەگرێ. بۆ ڕوونکردنەوە، لەو ماڵانەدا کە ژن لە هەموو ڕوویەکەوە حوکم دەکا و دەسەڵاتی ڕەهای هەیە، لەوانەیە پشکداری لە داری لە دابینکردنی بژێوی خانەوادەدا نەبێ، بەڵام لە گشت مەسەلە گرینگە خانەوادەییەکاندا بڕیاردان و ڕای یەکجاری بەدەست ئەوە و فەرمانی ئەو ڕەتبوونەوەی بۆ نییە و هەر خۆی سەرۆکە. پیاوێکی سیاسی دەیگوت، دەربارەی مەسەلە گرینگەکان بڕیار دەدەم کە ئاخۆ ڕاستە چینی کۆمەنیست ببێتە ئەندام لە ڕێکخراوی نەتەوە یەکگرتووەکان یان بەڕێوەبەرایەتی تەلەفزیۆنی ئەمریکا بفرۆشرێتە کۆمپانیا تایبەتەکان، لە کاتێکدا بڕیاردان لەسەر گشت مەسەلە خانەوادەییەکان بە ئارەزووی هاوسەرەکەمە. هەر ئەوە هەر ئەوە کە دەبێ ڕای خۆی بسەپێنێ و ڕای خۆی بدا کە دەبێ چ جۆرە ئۆتۆمبێڵێک بکڕین، لە چ خانوویەکدا بژین، منداڵەکانمان بۆ خوێندن بنێرینە کامە قوتابخانە. لە ماڵێکی ئاوادا مێردەکە ئاشکرا ئەوە پیشان دەدا کە سەرۆکی خانەوادە نییە و بە ڕاشکاوی هاوسەرەکەی بە کولفی کول و پاڵەوان و سەرۆکی ماڵەوە دەزانێ. کاتێک منداڵان داوای مۆڵەتێکی لێ دەکەن بە گشتی وڵامی ئاوا دەداتەوە، لە دایکتان بپرسن، بە دایکتان بڵێن. لەم جۆرە ماڵەدا بە هەستی ڕێزگرتن و ستایشێکی کەمەوە دەڕواننە پیاو و کچ و کوڕ وەکوو دایکێک سەیری باوکیشیان دەکەن واتە پیاوێکی نەرمونیان وەلێ بێ ئیرادە، مرۆڤێکی دڵباش وەلێ کاریکاتێرێکی بەزەیی بزوێن. هەمیشە چ کوڕ و چ کچ دەچنە ژێر کاریگەری باوکێکی بێ دەسەڵات و دایکێکی قسە ڕۆیشتووی خاوەن بڕیار. لەوانەیە کوڕان بۆ چاککردنەوە و ڕاستکردنەوەی بێ حاڵی باوک و سەلماندنی پیاوەتی خۆیان دەست بە ئارەقخۆری و هەوەسبازی و خراپەکاری و دەستدرێژیکردنە سەر ئافرەتان بکەن. بە پێچەوانەشەوە کچان لە هەڵبژاردنی هاوسەر و دۆستدا لاسایی سەرمەشق و ئاڵگۆی سەرەکی خانەوادەکەیان دەکەنەوە. بەم شێوەیەش زەمینە و پێشینەی گێڕانی ڕۆڵێکی ئاوەژووبووەوەی دیکە ئامادە دەکەن. ڕۆڵی ڕەگەزی و ئەرکی کۆمەڵایەتی. گرینگی پەروەردەکردنی کچ و کوڕ وەک تاکەکەسی مرۆیی یەکسان و بەرابەر، نابێ ئەو خاڵە سەرەکییەمان لە بارچاواندا بەدوور بخاتەوە، دەبێ کوڕ لە ئایندەدا پیاو بێ و کچیش لە ئایندەدا ژن بێ. لەگەڵ لەبەرچاوگرتنی بەرابەری و یەکسانی نێوان کوڕ و کچدا، دەبێ هەمیشە ئەوەمان لە یاد بێ کە هەندێک ئەرک و کاری ژیانی، گۆڕان قبوڵ ناکەن و عاقیبەتی کۆمەڵایەتی و دەروونی گرینگیان هەیە. دروستە کە نابێ ڕۆڵە کۆمەڵایەتییەکان زۆر بە جیاوازییە ڕەگەزییەکانەوە پابەند بکرێن، بەڵام لە هەمان کاتیشدا نابێ ئەم جیاوازییانە بە تەواوی لەبەرچاو نەگیرێن. لەو کاتەی کە توانای زۆربەی ئافرەتان ژنایەتی و دایکایەتییە، دەبێ پەروەردەی گشتی و پێشبینی و چاوەڕوانییەکانی ئەوان بە جۆرێک بێ کە لە گێڕانی ئەم ڕۆڵانەدا چێژێکی قووڵ وەربگرن. ئاساییە کە لەوانەیە ئافرەتان بە شێوەیەکی تاک و بە ژمارە کەمتر لە پەنجەی دەست بڕیاری گێڕانی ڕۆڵی جیاواز بدەن. لەوانەیە کاری میکانیکی یان دەریاوانی یان فڕۆکەوانی یان بازرگانی و بریکاری ئەنجوومەن لە ئەستۆ بگرن. وەلێ لەو کاتەی کە دەبێ هەلی سەرقاڵبوون بە کار و چالاکی دڵخوازانە بۆ هەردوو ڕەگەز بوونی هەبێ، دەبێ هەمیشە ئەم خاڵە سەرەکییە لەبەرچاو بگیرێ کە هەر کاتێک کێبڕکێ و ئیرەیی و چاولێکەری بێجێ و نائاسایی لە نێوان تاکەکانی دوو ڕەگەزی جیاواز کەمتر بێ، ژیانێکی باشتر و ئایندەیەکی درەخشانتر لە چاوەڕوانی منداڵەکانماندا دەبێت. بەشی یازدەهەم، ئەو منداڵانەی پێویستی خێرایان بە چارەسەری دەروونی هەیە. ئەو منداڵانەی کە پێویستییەکی یەکسەریان بە چارەسەرکردنی دەروونی هەیە. ئەو منداڵانەی کە دەتوانن لە چارەسەری دەروونیدا یەکسەر ئەنجام وەدەست بێنن. زۆربەی منداڵان بەبێ ئەوەی ناڕەحەتییەکی جەستەیی توندیان هەبێ لە بەرامبەر هەل و مەرجە کەمێک دژوار و کێشمەکێشە دەروونییەکاندا کاردانەوەیەکی سۆزی شلەژاوانە پیشان دەدەن و لەوانەیە زۆربەی جار گرفتاری نیگەرانی و مۆتەکە ببن و نینۆکی خۆیان بجوون، نیش و تانە و تەشەر لە برا و خوشکی خۆیان بدەن و ئازار بە دەست تووڕەیی و هەڵچوون بچێژن. بە چەند ڕێگایەکی جۆراوجۆر بێ ئارامی خۆیان دەرببڕن. ئەم منداڵانە بە گشتی لە دەوروبەری دروست و ماڵە ئاساییەکاندا پەروەردە کراون و لە میهر و خۆشەویستی دایک و باوکە خۆشنیازەکانەوە سوودیان وەرگرتووە. بەڵام گرفتی سەرەکیان لەوەدایە کە دایک و باوکی میهرەبان و دڵسۆز و سستی لە سنووربەدەریان هەبووە. ئەم ژمارە منداڵانە و دایک و باوکیان دەتوانن سوودێکی تەواو لە چارەسەری زانستی وەربگرن. دەستەیەکی دیکەی منداڵان گرفتاری چەند ناڕەحەتییەکی توندترن، بەو مانایەی کە لە ئیرەیی پێبردندا تا ئەوپەڕی سەرسەخت و لە پێشاندانی ڕکابەرایەتیدا زۆر توندوتیژ و لە مەسەلە سێکسییەکانیشدا تا ئەوپەڕی ناڕەحەتن. هەر کاتێک بمانەوێ لە ئایندەدا وەک تاکەکەسی ئاسایی بن، دەبێ بێ سێ و دوو و چەند و چۆن چارەسەری دەروونیان بۆ بکەین. سەرەتا بە شێوەیەکی کورت دەست بە ڕاڤەکردن و باسکردنی دەستەیەک لەو منداڵانە دەکەین کە یەکسەر پێویستیان بە چارەسەری دەروونی هەیە و دواتر باس لەو دەستە منداڵە دەکەین کە دەتوانن لە چارەسەری دەروونیدا ئەنجامێکی یەکسەر بەدەست بێنن. ئەو منداڵانەی کە پێویستییەکی یەکسەریان بە چارەسەرە دەروونییەکان هەیە. ڕکابەرایەتی توند و کوێرانە. ئەو منداڵانەی کە لە بەرامبەر خوشک و براکانیان ڕکابەرییەکی توند لە دڵی خۆیاندا پەروەردە دەکەن، پێویستیان بە یارمەتیدان هەیە. ئەوان ئەو دەستە منداڵانەن کە ئیرەیی دەسەڵاتی بەسەر تەواوی کەسایەتیاندا هەیە و بە درێژایی ماوەکە یەخەگیریان دەبێ. ئەوان بەردەوام لە دوای گرنگیپێدان و چاودێریی وەها دەگەڕێن کە تەنیا موڵکی ئەوان بێ و تایبەت بێ بەوان. بە ستەمکارییەکی هەرچی زیاتر و تەواوتر هەوڵ دەدەن گشت ڕکابەرێک لەناو بەرن کە دەکەوێتە سەر ڕێگایانەوە. بەردەوام قسەی ناشرین بە برا و خوشکەکانیان دەڵێن و بەردەوام ئەوان دەدەنە بەر لێدان و بە هیچ شێوەیەک ئامادە نین خۆشەویستی و پەیوەندی گەورەتری وەکو دایک و باوک و مامۆستا و سەرۆکی دەستە و هەتا دوایی لەگەڵ یەکتری دابەش بکەن. هەروا بە هیچ شێوەیەک ئامادە نین خەڵکانی دیکە سوود لەو شتە باشانەیان وەربگرن کە هەیانە. لە مێواندارییەکاندا چ لە ماڵەوە و چ لە دەرەوەی ماڵەوە. هیچ جۆرە دوودڵییەک دەربارەی داگیرکردنی گشت ساردەمەنی و شیرینی و کەلوپەلەکانی گەمە ناکەن. ئەوەی نەتوانن بیخۆن لە جیات ئەوەی لەگەڵ خەڵکانی دیکە دابەشی بکەن لێیان دەشارنەوە. لەو شوێنەی کە هەمیشە ئاگری ڕکابەرایەتی و ئیرەیی لە دەروونی ئەواندا لە کڵپەدایە، تێنوێتییەکی توندیان بۆ لەپێشدانەوە و پێشەنگایەتی کردنی خەڵکانی دیکە هەیە و بردنی گۆی یەکەمایەتی لە هەموو کارێکدا حەزی ئەوانە و حەز دەکەن هەموو شتێک بن و هەموو شتێکیان لە دەست بێ. هەر کاتێک بەهۆی ڕێگەی ڕاست و دوروستەوە سەرکەوتن وەدەست نەهێنن کەمترین دوودڵی لە گرتنەبەری ڕێگا نادروستەکان ناکەن، چونکە دروشمی ئەوان وەدەستهێنانی سەرکەوتنە بە هەر نرخێک بێ. ڕێگا و شێوازیان ڕکابەرایەتی و ئامانجیان پاشخستنی خەڵکانی دیکەیە. ئەگەر لە قۆناغی منداڵیدا توندی ئیرەییان کەم نەکرێتەوە لەوانەیە بە درێژایی ژیانیان خەڵکانی دیکەی وەک خوشک و برا بچوکەکانیان لە سەردەمی منداڵیدا بخەنە ژێر هەڕەشەوە. هەمیشە هەوڵ دەدەن لە پێناو شتی پڕ و پووچدا خەڵکی ورد و خاش بکەن و ڕکابەرییەکەشیان بە درێژایی ژیانیان بەردەوام دەوێ و دەگاتە ئاستێک گیانی خۆشیان دەخەنە مەترسییەوە. هەر جۆرە شکستێکی وەرزشی یان بازرگانی بە هێدمەیەکی گەورە دەزانن کە هەرگیز چارەسەری نەبێ. لە کاتی لێخوڕیندا هەوڵ دەدەن لە پێش خەڵکانی دیکە بدەنەوە. دەبێ لە گەمەی شەترەنجدا هەر ببەنەوە، ئەگەرنا زۆر دڵگران و ناڕەحەت دەبن. هەروا لەوانەیە بە درێژایی ماوەی ژیانیان لە بەرامبەر برا و خوشکەکانیان درێژە بە پیشاندانی ڕکابەرایەتی و دوژمنکاری بدەن و بەردەوام هەوڵ بدەن سست و سووکیان بکەن و تووشی نەگبەتییان بکەن. لێرەدا گوێ لە بەشی هەفتەم بگرەوە. لەوانەیە منداڵە ئاساییەکانیش بەرامبەر خوشک و براکانیان ئیرەیی پیشان بدەن، بەڵام ئیرەیی ئەوان ئەوەندە توند و بەهێز نییە و یەکێک لە تایبەتمەندییە سەرەکییەکانی کەسایەتییان پێک ناهێنێ. ئەوان ئازار دەچێژن کاتێ دەبینن برا و خوشکەکانیان زیاتر جێگای خۆشەویستی دایک و باوکن. هەروا لەوانەیە لە ڕاکێشانی میهر و خۆشەویستی دایک و باوک کێبڕکێ و ڕکابەرایەتی لەگەڵ خوشک و براکانیاندا بکەن. بەڵام هەر لەگەڵ ئەوەی خۆشەویستی و سۆزی دایک و باوک وەدەست بێنن، ئارام دەبنەوە و بە شێوەیەکی هەستپێکراو ئیرەییان کەم دەبێتەوە. هەروا لەوانەیە حەز بە ڕکابەرایەتی و لەپێشدانەوەی خەڵکی بکەن و بیانەوێ پێشڕەوییان بکەن، بەڵام لە هەمان کاتدا بەپێی دڵخۆشی و سەرگەرمی و گەمەوە چێژ لە پێشبڕکێیە ئاساییەکانیش وەردەگرن و لە بەرامبەر شکست و دۆڕانەکانیاندا زۆر خۆیان نادۆڕێنن و بە شێوەیەکی گشتی بەبێ ناڕەحەتییەکی توند بە شکست ڕازی دەبن. گرنگیدانی نائاسایی بە مەسەلە سێکسییەکان، هەندێک منداڵ زۆر زووتر لە کاتی ئاسایی گرنگی بە مەسەلە سێکسییەکان دەدەن و بە شێوەیەکی گشتی بەردەوام دەربارەی کاروباری سێکسی قسە دەکەن و شەوان خەون بە ڕەگەزی بەرامبەرەوە دەبینن و تەواوی بیر و خەیاڵیان دەچێتە سەر مەسەلە سێکسییەکانەوە. بە گشتی لە شوێنی نهێنی و تەنیا یان لەبەرچاوی خەڵکان دەستپەڕ لێدەدەن و هەوڵ دەدەن گشت منداڵێک بە برا و خوشکەکانی خۆشیانەوە لە چێژوەرگرتنی سێکسی پشکدار بکەن و بە نهێنی سەیری لەشە ڕووتەکان دەکەن و بەردەوام لە هەوڵی ئەوەدان دایک و باوکی خۆیان لە حاڵی عەشقبازی و جووتبووندا غافڵگیر بکەن. ئەوان ئەو دەستە منداڵانەن کە زیاد لە سنووری خۆیان کەوتوونەتە ژێر وروژاندنە سێکسییەکانەوە. لەوانەیە بە گشتی لە ژووری خەوتنی دایک و باوکی خۆیان و لە تەک برا و خوشکەکانی خۆیاندا خەوتبن، یان کەوتبنە نێو داوی کەسێکی پێگەیشتووی لادەر و خراپەکارەوە و بە هەر شێوەیەک بێ بابەتی چێژە سێکسییەکان بە سەر مێشکیاندا زاڵ دەبێ. ڕێگا و ڕەوشتی ئەوان دەربڕی ئەوەیە کە پەروەردەی سێکسییان لە باری ئاسایی خۆی هاتۆتە دەرێ و پێویستیان بە چارەسەرێکی یەکسەر و بێ درەنگ هەیە. منداڵە ئاساییەکانیش لە بەرامبەر مەسەلە سێکسییەکاندا سەروکار و حەز و ئارەزووی خۆیان دەردەبڕن و ڕەنگە ڕەگەزی بەرامبەر هەراسان بکەن و دەربارەی عەشق و مەسەلە سێکسییەکان و ژن و مێردایەتی و منداڵبوون گفتوگۆ و گاڵتە بکەن. هەروا ڕەنگە چێژ لە نەوازشی خۆیان وەرگرن و هەندێک کات دەستپەڕیش لێ دەدەن. بەڵام پرۆسە سێکسییەکان تەنیا بەشێک لە ژیانیان پێک دەهێنێ. هەروا منداڵانی زۆر داوێن پاکیش پێویستیان بە یارمەتیدان هەیە. ئەوان ئەو دەستە منداڵانەن کە هەر کاتێک بە ڕووتی ببینرێن زۆر دەترسن و دەربارەی بارودۆخی لەشیان بە تەواوی وەکو پێویست ئاگادار نین و زانیاریان نییە. لە کلاسی پەروەردەی جەستەییدا هەست بە ناڕەحەتی دەکەن کاتێک دکتۆر دەیانپشکنێ، جا ئەگەر هاوڕەگەزی خۆشیان بێ، لە پیشاندانی ئەندامی لەشیان زۆر ناڕەحەت دەبن و ئازار دەچێژن. منداڵە زۆر ئازا و توندوتیژ و توڕەکان. منداڵە زۆر ئازا و ڕکابەرەکانیش پێویستیان بە یارمەتی و چارەسەری دەروونی هەیە. دەبێت چۆنیەتی ڕکابەرایەتی و هەستی دوژمنکارانەی منداڵ بە وردی دیاری بکرێ. دەرکی پێ بکرێ. لەو کاتەی کە ڕکابەرایەتی دوژمنکاری لە سەرچاوەی جۆراوجۆرەوە هەڵدەقوڵێ، دەبێ بە شێوەیەکی جودا و تایبەتی هۆی هەر بارێک بدۆزرێتەوە، بە شێوەیەک کە چارەسەر شایستەی هەر هۆ و بارێکی دیاریکراو و تایبەتی بێ. هەندێ کات ڕووبەڕووی ئەو منداڵانە دەبینەوە کە پاش دەربڕین و پیشاندانیش ڕکابەرایەتی و توندوتیژیان کەم نابێتەوە و لە ئەنجامدانی هەر جۆرە جوولەیەکی قێزەون و ناپەسندی تێکدەرانە هەست بە هیچ جۆرە پەشیمانی و کەموکوڕیەک ناکەن. لەوانەیە هەندێک لەم منداڵانە. کرداری زۆر ستەمکارانە ئەنجام بدەن، بەبێ ئەوەی کەمترین شوێنەواری نیگەرانی و پەشیمانیشیان لێ بەدیار بکەوێ. وەکو بڵێی هەر لە بناغەوە هەستی بەزەیی پێداهاتنەوەیان نەبێ و لەلای ئەوان ئاسایش و خۆشگوزەرانی خەڵکانی دیکە بێمانایە. هیچ شتێک کاریگەری لە گۆڕینی شێواز و سروشتی ئەو منداڵانەدا نییە. قەدەغەکردن و ناڕەزایی دەربڕین و ڕەخنەگرتن لەم منداڵانە بێ ئەنجامە و هیچ جۆرە ڕێز و بەهایەک بۆ بیروڕای خەڵکانی دیکە دانانێن. تەنانەت بە هۆشداری و تەمبێکردن و سزاش ڕەفتاریان ناگۆڕێ. ئەم جۆرە منداڵانە پێویستییەکی گەلێ زۆریان بە یارمەتی دەروونناسێکی پسپۆڕ هەیە. هەندێک منداڵ تەنیا بەشێک لە کاتی خۆیان بۆ دەستدرێژی و سنوور بەزاندن تەرخان دەکەن. بۆ نموونە خووی دلێرانەیان تەنیا لە ماڵەوە بەدیار دەکەوێ و بەپێچەوانەوە لە قوتابخانەدا ئارامن. یان بەپێچەوانەوە لە قوتابخانە بەردەوام لەگەڵ هاوڕێیانی باز دەدا و ڕادەکا و شەڕەشەق دەکا، وەلێ لە ماڵەوە لە هەموو ڕووێکەوە ڕەفتاری ئاساییە. ڕکابەریەتی و هەستی دوژمنکارانەی ئەم جۆرە منداڵانە بە ڕکابەریەتی و هەستی دوژمنکارانەی کاردانەوەیی لە قەڵەم دراوە. یان بۆ ڕوونکردنەوە، توندوتیژی و تووڕەیی و ستەمکاری و هەڵاتن لە قوتابخانە و هەر جۆرە ڕەفتارێکی تێکدەرانەی ئەم جۆرە منداڵانە کاردانەوەیەکە لە بەرامبەر بەدڕەفتاری ڕاستەقینە یان بەدڕەفتارییە خەیاڵییەکانی دایک و باوک. کاتێک ئەم جۆرە منداڵانە دایک و باوکی خۆیان بە گوناهکار دەزانن، بەرامبەر گشت پێگەیشتووانیش زیاتر و زیاتر بەدگومان دەبن و بە هەمان ئاراستەش بەردەوام لە گەورەساڵان دەترسن، چونکە پشت بە سۆز و خۆشەویستیان نابەستن و لە هەر جۆرە نزیکبوونەوە و پەیوەندییەک لەگەڵ ئەوان خۆیان بەدوور دەخەنەوە. جێگیربوون و بەرقەراربوونی پەیوەندی لەگەڵ ئەم جۆرە منداڵانە کارێکی ئاسان نییە. ئەو منداڵانەی دووچاری ئەم هەلومەرجە بوونەتەوە تەنیا لەو کاتە سوود لە شیکردنەوەی دەروونی وەردەگرن کە شیکەرەوەی دەروونی بتوانێ وا لە منداڵان بکا پشتی پێ ببەستن و بڕوایان پێی هەبێ و لەگەڵ ئەواندا پەیوەندییەکی هاوبەشی وەها بەرقەرار بکا کە لەسەر بناغەی ڕێزی هاوبەش داڕێژرابێ. هەندێ کات منداڵە ئاساییەکانیش ڕێگای خراپەکاری دەگرنە بەر، بەڵام ئەم خراپەکارییانە زیاتر لە هەستی پشکنین و بەدواگەڕان و وزەی جەستەیی زیاد و بەشێکیشی لە پاشماوەی ئازار و ئێشەوە سەرچاوە دەگرێ. ڕەنگە منداڵانە بەهۆی حەزی پشکنین و تووڕەبوونی خۆیانەوە کەلوپەلەکانی گەمە تێکبدەن، بەڵام لە بەرامبەر کەلوپەلی خەڵکانی دیکە ئاگادارییەکی زیاتر و لەبەرچاوگرتنێکی زۆرتر بە خەرج دەدەن. منداڵی ئاسایی دەربارەی شتەکانی خۆی ئەوەندە توندوتیژ و سەختگیر نییە، لەوانەیە پاش گەمەکردن کەلوپەلەکانی گەمەکردن لە جێگای خۆی دابنێ یان بە هەمان شێوە پەرتوبڵاوەکەوە کەلوپەلەکانی بەجێ بێڵێ. هەروا ڕێگە بە گشت منداڵان بدە گەمە بە کەلوپەلەکانی بکەن بەبێ ئەوەی زۆر لە تێکچوونیان بترسێ. کاتێک کەلوپەلێکی گەمەی لێ بشکێنن زۆر ناڕەحەت نابێ و بەردەوام بەدوای کەلوپەلی دیکەی گەمەکردندا دەگەڕێ و تەنانەت پاش گەمەکردنیش خۆی بۆ ڕێکخستنەوەی ژووری گەمەکردن سەرقاڵ ناکا و لەوانەیە ژوورەکەی بەجێ بێڵێ بەبێ ئەوەی کەمترین نیگای بچێتە سەر ئەو شەپڕێویی و ناڕێکییەی کە دروستی کردبوو. دزییە ئاسایی و باوەکان. ئەو منداڵانەی کە لە دزیکردندا پێشینەیەکی دوور و درێژیان هەیە، پێویستیان بە یارمەتییەکی یەکسەر و بێ درەنگی دەروونناس هەیە. دزیکردنی بەردەوام نیشانەیەکی مەترسیدارە کە بە شێوەیەکی ئاسایی و باو، دیمەن و وێنەیەکی ئێش و ئازاری توندی منداڵانە لە بەرامبەر ڕەفتارە بەهێزەکانی گەورەساڵاندا. هەندێک لەو منداڵانە کەمترین ڕێز و بەها بۆ مافی خاوەنداریەتی خەڵکانی دیکە دانانێن و هەر لەگەڵ ئەوەی هەلێکیان بۆ ڕێکەوت دزی دەکەن و چاو بۆ دزی دەگێڕن و لە هەر کوێیەک دەستیان بیگاتێ وەکوو ماڵی و خوێندنگا و سەیرانگا و فرۆشگا و ماڵی جیرانان دزی لێ دەکەن. ڕەنگە چارەسەرکردنی ئەم جۆرە منداڵانە ماوەیەکی زۆر بخایەنێت، چونکە بنبڕکردنی ئەم جۆرە دوژمنکارییە لە دڵی منداڵدا کارێکی ئەوەندە ئاسان نییە. ئەو منداڵەی کە ئەم جۆرە دزییە دەکا، نابێ بە یەکێک لەو گرووپانەی سەرەوە بژمێردرێ و لەوانەیە دزیکردن لە گیرفان و جزدانی دایک لە هەستی تۆڵەخوازی منداڵ لە بەرامبەر بەدڕەفتاری ڕاستەقینە یان خەیاڵی دایکەوە سەرچاوەی گرتبێ. ڕەنگە هەندێ کات منداڵی ئاساییش لە دەرەوەی ماڵەوە دزی بکا، بۆ نموونە لەوانەیە میوە و شیرینی لە دوکانەکان بڕفێنێ یان ئەو شتە نەداتەوە کە بە قستی وەرگرتووە یان دۆزیویەتیەوە. فرانسیس لیل ئیڵگ و لویس بی ئامیس لە کتێبی ڕەفتاری منداڵدا ئەم مەسەلەیە بەم شێوەیە ڕوون دەکەنەوە. منداڵ لە تەمەنی پێنج ساڵیدا پینی لە پارەی پێنج شلینگی پێ باشترە. لە تەمەنی شەش ساڵیدا گەوهەرێکی دروستکراو سەرنجی ڕادەکێشێ و لە بەرامبەر چاوانت دەیڕفێنێ. کاتێک بە دز لە قەڵەم دەدرێ زۆر بە درۆی دەخاتەوە. لە تەمەنی هەفت ساڵیدا ئارەزووی بۆ قەڵەمدار و ڕەشکەرەوە ئەوەندە بەهێزە کە حەز دەکا هەرچی زیاتر دەستی بگاتێ و ئازادانە بیاندزێ. لە تەمەنی هەشت ساڵیدا ئەو پارەیە دەخاتە نێو بازنەی هەوا و هەوەسی خۆیەوە کە لە نێو چەکمەجەی کەوەنتەری موبەق دانراوە. چونکە درکی بە زانینی بەهای پارە و ئەو شتانە کردووە کە دەتوانێ بە پارە بیانکڕێ. بۆیە دەست بە ڕفاندنیان دەکا. کاتێ کە دزییەکەی ئاشکرا دەبێ و بەهۆیەوە تەمبێ و سەرزەنشت بکرێ و هۆشداری پێ بدرێ و. ئەو بە گریمانەیەکی زیادەوە وەکو بەرگریکردن لە خۆی دووپاتی دەکاتەوە کە بە هیچ شێوەیەک مەبەستی دزیکردن نەبووە و بە یەکجاری بڕیار دەدا کە لەمڕۆ بەدواوە ئیدی دەستانی خۆی بە دزیکردن پیس نەکا. بەڵام بۆ بەیانی هەمان ڕۆژ هەمان تاس و حەمامی جارانە و قەوانی جاران لێ دەداتەوە و دەبینێ کە شتێکی دیکە ون بووە. لەگەڵ هەموو ئەمانەشدا، ئەم جۆرە ڕەفتارانەی منداڵان تیژ تێپەڕە و ئەوەندە درێژە ناکێشێ کە منداڵ بەرە بەرە گەشە دەکا و پەی بە مافی خاوەندییەتیی خەڵکانی دیکە دەبا و ئاشنایەتی لەگەڵ لەبەرچاوگرتنی ئەم مافانەدا پەیدا دەکا و دەست لەم ڕەفتارە هەڵدەگرێ. هێدمە سۆزییە توندەکان. ئەو منداڵانەی تووشی ڕووداوە کتوپڕەکان بوونەتەوە، هەرچەندە ئاسایی و سەلامەت و دروستیش بن، لەوانەیە تووشی ناڕەحەتیی دەروونی توند ببن. لەوانەیە منداڵ لە بەرامبەر ئاگرگرتنی شوێنێکدا یان لە بەرامبەر ڕووداوێکی ئوتومبێل و مەرگی کەسێکی ئازیزدا کاردانەوەی مەترسیدار و تۆقێنەر پیشان بدا کە بۆ هەمیشە شوێنەواری ترسناکی ئەم ڕووداوانە لە دەروونیدا بمێنێتەوە. لێرەدا چارەسەری یەکسەری منداڵ وەکو پێویستییەکی بێ چەندوچۆن خۆی دەسەپێنێ. ئەو نیگەرانی و دڵەخورپە و شڵەژانەی کە لە مەرگی ئازیزێکدا سەرچاوەی گرتووە، پێویستی بە یارمەتی مرۆڤێکی پێگەیشتووی ئاگادار هەیە و هەر بە هۆی ئەویشەوە بە تەواوی کەم دەبێتەوە. بەو مانایەی کە دەتوانرێ منداڵ هان بدرێ بۆ سوودوەرگرتن لە کەلوپەلەکانی گەمە، بە قسە باس لە بیر و ئەندێشە مەترسیدارەکانی خۆی بکا و هەگبەی زەینی لە بیر و ئەندێشە مەترسیدارەکان بەتاڵ بکاتەوە و بەرە بەرە بێتەوە سەر باری ئاسایی خۆیەوە. ئانا فرۆید لە کتێبەکەی خۆیدا کە بە ناوی منداڵەکانی کاتی جەنگە، Children in War Time، کاردانەوەی منداڵان و گەورەساڵان لە بەرامبەر بۆمبابارانکردنی لەندەن لە لایەن نازییەکانەوە باس دەکا. ڕوونی دەکاتەوە کە لە پاش شەوێکی بۆمباباراندا گەورە ساڵان بۆ کەمکردنەوەی شڵەژانی خۆیان بە بێ ویست چەندین جار خەیاڵە پڕ لە ترس و تۆقینەکانیان بۆ خەڵکانی دیکە باس دەکرد. لە کاتێکدا کە منداڵان ڕووبەڕووی هەمان ڕووداو ببوونەوە دەربارەی ترس و تۆقینی خۆیان کەمتر قسەیان دەکرد. بەڵکو هەوڵیان دەدا ترس و کێشە دەروونییەکانی خۆیان لە نێو گەمەدا دەرببڕن. بۆ ڕوونکردنەوە، لە دەرەوەی پەناگاکان خانوویان دروست دەکرد و بۆمبابارانیان دەکرد. لەم گەمەی ئەواندا دەنگی ئەژیرەکان دەهاتن و ئاگر کڵپە و بڵێسەی دەسەند و نەخۆشخانە گەڕۆکەکان بەردەوام بریندار و کوژراوەکانیان هەڵدەگرتەوە. چەند هەفتەیەکی یەک لە دوای یەک بەم شێوەیە هێدمە ڕوحی و هەڵچوونە پڕ لە تۆقینەکانی خۆیانیان بە گەمەکردن دەردەبڕی. تەنیا ماوەیەک پاش بەرجەستەکردنی ئەم ڕووداوانە بوو کە منداڵان دەیانتوانی بەبێ ترس و نیگەرانی بە قسە هەست و بیر و ئەندێشەی خۆیان باس بکەن. لە کاتە هەستیارەکاندا شیکەرەوەی دەروونی بۆ یارمەتیدانی منداڵان دەتوانێ هۆکارە پێویستەکان و کەش و هەوایەکی گونجاو و تایبەت و پەرستارێکی کارزان و لەبەردڵان بخاتە بەردەست و لە ژێر تیشکی گەمە و گێڕانەوەدا ئەو ترس و تۆقین و دڵەخورپانە ڕیشەکێش بکا کە بەسەر دڵی منداڵدا زاڵ بوونە. منداڵی نائاسایی. کاتێک کە منداڵێک نیشانەکانی ڕەفتار و جوولەی سەیر و سەمەرەی لێ بەدیار دەکەوێ، دەبێ یەکسەر دەست بە پێکهێنانی دانیشتنی ڕاوێژکاریی دەروونی بکرێ تاکوو یەکسەر ئاستی ناڕەحەتی منداڵ بزانرێ و ئاشکرا بکرێ. ئەو منداڵەی کە ناڕەحەتییەکی دەروونی توندی هەیە دەتوانرێ بە ئاسانی لە نێو ڕێزی منداڵەکانی دیکە بناسرێتەوە بەو مانای کە هەمیشە گۆشەگیر و تەنیایی خوازە و لە ماڵەوەش هەروەکوو تاکە کەسێکی نامۆ دەمێنێتەوە و نزیکی کەس ناکەوێ و وڵامی پرسیاری خەڵکانی دیکە ناداتەوە و لە بەرامبەر دۆستی و دوژمنی و تووڕەیی و میهرەبانی خەڵکانی دیکەدا جیاوازی ناکا. هیچ گۆڕانکارییەک لە کاردانەوەکانیدا نایەتە دی. نیگایەکی پەیوەندارانە و ئارەزوومەندی ناخاتە سەر هیچ شتێک و هەرگیز زەردەخەنەی ڕازیبوون و شادومانی لەسەر لێواندا نەخش نابەستێ و ئاهی غەم و خەفەت و کاریگەربوون لە دەروونی بەدەر نییە. کاتێک لە دایکی جودا دەبێتەوە لەوانەیە ئارامی و گوێ پێنەدانێکی زۆر پیشان بدا. هەروەها کاتێ دایکێک یان یەکێک دەستی بگرێ بە ئاسانی لەگەڵی دەڕوا، یان بە پێچەوانەوە لەوانەیە بەو پەڕی شڵەژانەوە بە داوێنی دایکی بچەسپێ. چونکە وەک بڵێی جودایی لە دایک دەبێتە هۆی نەبوون و لەناوچوونی. ڕەنگە گشت منداڵان کاتێک لە دایکیان جیا دەبنەوە هاوار بکەن و بگریەن، بەڵام دەتوانرێ بە نەوازشکردن و دڵنیایی کردنەوەیان ئارام بکرێنەوە. لە کاتێکدا هیچ جۆرە تەگبیرێک شوێنەوار و کاریگەریی لە کەمکردنەوەی شڵەژان و کەموکوڕییەکان و مەتەڵی منداڵی نائاساییدا نییە. منداڵی نائاسایی هیچ جۆرە گرینگییەک بە جیهانی دەوروبەری خۆی نادا و لەوانەیە چەندین کاتژمێر یەک لە دوای یەک لە یەک حاڵ و شوێندا بمێنێتەوە. تەنیا گرینگی بە لەشی خۆی دەدا بەبێ ئەوەی بە کەمترین شێوە بنەماکانی داب و نەریتی پەروەردە لەبەرچاو بگرێت. لەوانەیە بە ئاشکرا دەستپەڕ لێ بدا و لە پێش چاوی خەڵکیدا میز و پیسایی بکا. بە ئاسانی چڵمی لووتی خۆی دەخوا و تف لە دەموچاوی خۆی و خەڵکانی دیکە دەکا. هیچ جیاوازییەک لە نێوان ئەو خۆراک و شتی دیکە ناکا. بەڵکو هەموو شتێک دەخاتە دەمیەوە و لەوانەیە بەردەمردە و گەچ قوت بدا و دەمی خۆی پڕ بکا لە زبڵ و شتی پیس. هەڵبەتە هەندێک جار منداڵانی ئاساییش. گەچ و گڵ دەخۆن، بەڵام لەم بارەیەوە زۆر پێداناگرن و سووربوونیان نییە. لەوانەیە منداڵی نائاسایی چەندین کاتژمێری یەک لە دوای یەک بەردەوام کاری یەک ڕیتمی دووبارە بکاتەوە، بۆ نموونە ڕەنگە بەردەوام گرێ لە داوێک بدا یان چەندین کاتژمێر چەکمەجە بکاتەوە و دابخا و مووەکانی خۆی لوول بدا و گوێچکەی خۆی ڕابکێشێ و پەنجەی خۆی بخاتە نێو کەڵێنی دیوارەوە و بە یەک ڕیتمییەکی سەرسوڕهێنەر چەرخێک بخولێنێتەوە و کلیلێک دابخا و بکاتەوە و پاش و پێش بە دەرگایەک بکا. پێی باشترە گەمە بە قاڵب و دەنکە تەزبێح بکا و سوورە لەسەر ئەوەی کە بیانگەڕێنێتەوە هەمان بار و شێوەی سەرەتا. منداڵی نائاسایی دەربارەی جۆر و ژمارە و شوێنی کەلوپەلەکانی نێوماڵی خۆی یادگەیەکی سەرسوڕهێنەری هەیە و ئەگەر یەکێک ڕێکیان بخا و بیانشکێنێ زۆر ناڕەحەت دەبێ. هەر لەگەڵ ئەوەی کەلوپەلەکانی بگەڕێنێتەوە باری پێشوو، بانگ و هاوار و قیژەی خامۆش دەبێ. لەوانەیە منداڵێکی نائاسایی لە بەرامبەر ئازاری جەستەیی کاردانەوەی سەیر و سەمەرە پیشان بدا. هەندێ کات بە سەختی ئازاری خۆی دەدا بەبێ ئەوەی کەمترین ئاه و ناڵە و سکاڵا بکا. لەوانەیە سەری خۆی لە دیوار بدا و پەنجەی خۆی بخاتە کەلێنی دەرگا و سەری خۆی وەها بریندار بکا کە خوێن فیچقە بکا. ڕەنگە تاکە کاردانەوەی لە بەرامبەر ئێش و ئازاردا قاقای پێکەنین و خەندە بێ. کاتێ خەڵکانی دیکە دڵسۆزی و خۆشەویستی پێ پیشان دەدەن، کەمترین کاریگەری و شوێنەوار لە دەروونیدا بەجێ ناهێڵێ. منداڵی نائاسایی تەنانەت لەو کاتەی کە فێری قسەکردن دەبێ، بۆ بەستنی پەیوەندی لەگەڵ خەڵکانی دیکە هیچ سەروکار و ئارەزوویەک پیشان نادا. لە کاتی گفتوگۆدا قسەی وەها دەکا کە بە هیچ جۆرێک لەگەڵ ئەو هەلومەرجەدا ناگونجێ کە قسەکەی تیادا دەکرێ. لەو کاتەی پرسیاری لێ دەکرێ ڕەنگە وەکوو تووتی هەمان پرسیار دووبارە بکاتەوە، یان لەوانەیە هەرگیز قسە نەکا و لە بەرامبەر هەموو شتێکدا بە بێباکی بمێنێتەوە و گرینگی بە هیچ شتێک نەدات. ئەو منداڵانەی کە لە چارەسەری دەروونیدا یەکسەر ئەنجام وەدەست دێنن، منداڵە باشە فریودەرەکان. هەندێک منداڵان ئەوەندە زیاد لە پێویست باشن کە زۆر زەحمەتە بتوانرێ پێیان باوەڕ بکرێ کە لە ڕەفتاری خۆیاندا ڕاستگۆن. بەو مانایەی کە تا ئەوپەڕی گوێڕایەڵ و ڕێکوپێک و پاکیزە دێنە بەرچاو و زیاد لە پێویست چاودێری سەلامەتی دایک و نیگەرانی کار و بشێوی باوک و داواکاری کۆمەک پێکردنی خوشکە بچووکەکەی خۆیانن. وا خۆیان دەنوێنن کە لە تەواوی ژیان و تەمەنیان جگە لە دڵخۆشکردنی دایک و باوک هیچ ئامانجێکیان نییە. لەم بارەیەوە ئەوەندە زێدەڕۆیی دەکەن کە بۆ گەمەکردن لەگەڵ هاوتەمەنەکانی خۆیان هێز و وزەیان نامێنێ. لەوانەیە ئەو جۆرە منداڵانە لە قوتابخانە و لە ماڵی هاوسێکانیاندا هەر درێژە بە ڕەفتاری فریودەرانەی خۆیان بدەن. بەردەوام بە ئەدەب و میهرەبان دەبن و تەواوی کات و وزەی خۆیان لە ڕازیکردنی ئەو مامۆستایە خەرج دەکەن کەوا لێی دەترسن. لەوانەیە دیاری بۆ بهێنن، وێنە بکێشن و هەمیشە داوای پاککردنەوەی تەختەڕەش بکەن. لە هەمان ڕۆژی چوونە قوتابخانەدا بە ماستاوچێتییەوە مامەڵە لەگەڵ مامۆستا دەکەن و دڵسۆزی و وەفا و هاوڕێخوازی خۆیان پێ پیشان دەدەن. بەڵام نابێ بەها و نرخی زیاد بۆ چاپلووسی و ئەو قسانەیان دابنرێ کە دەربڕی خۆشەویستی ئەوانە بۆ بەرامبەرەکەیان. چونکە دەتوانن هەمان ئەم قسانە لە بەرامبەر پیاوێکی نامۆ و تەواوی قوتابییەکانی نێو پۆلەکەیان دووبارە بکەنەوە. لەوانەیە ئەم ماستاوچێتی و مامە حەمەیی و خۆنواندنە چەور و نەرمانە نیشانەی ئەوە بێ کە تا ئاستێکی زۆر پاڵنەری دوژمنکارانە و پڕ لە ڕکابەرییان هەیە و بەم شێوە خۆنواندنە درۆیینەی خۆیانەوە دەیانەوێ هەست و هەڵچوونی ڕاستەقینەی خۆیان لە هەمبەر خەڵکی بشارنەوە. چونکە دەترسن خەڵکان بە هەست و سۆزە دوژمنکارەکانیان بزانن و تۆڵەیان لێ بکەنەوە. نیشانەیەکی جیاکەرەوە و دەستنیشانکەری ئەم دەستە منداڵانە ماندووبوونی درێژخایەنە کە بەردەوام باڵی بەسەر بوونیاندا کێشاوە. لەبەر ئەوە لە ژێر پەردە و دەمامکێکی زۆر فریودەرانەی ئەم فریشتە سیفەتانە زۆربەی جار پاڵنەری زۆر ناشرین و ناپەسەند خۆی حەشارداوە. هەوڵی بەردەوامیان بۆ گۆڕینی ئەم پاڵنەرە دوژمنکاری و پڕ لە ڕکابەریانە بە کرداری پەسند و چاودێری و گرینگیدانی بەردەوامیان بۆ ڕووکەشسازی و فریودەری، ژیان و وزەیان تێک و پێک دەدا و لە ناویان دەبا. لەبەر ئەوە هیچ جێگای سەرسوڕمان نییە کە هەمیشە ماندوو و داهێزراو و بێ توانا بێنە بەرچاو. بۆ گۆڕینی ڕەوشتی ئەم جۆرە منداڵانە، دەروونناسی بە ئاسانی دەتوانێ هەنگاو هەڵێنێ، بەو مانایەی کە وایان لێ دەکا واز لە خۆ بە کۆیلە پیشاندانە زێدەڕۆیە بهێنن و ڕێوڕەسمی ئاسایی ژیان بگرنە بەر. ئەوان لە ژێر تیشکی بینین و ئەزموون بەرە بەرە فێر دەبن کە هیچ پێویست بەو هەموو فیداکارییە قەڵپانە ناکا و تا ئاستێکی دیاریکراو دەتوانن پاڵنەرەکانی خۆیان دەربڕن. بەم ڕێگایە کەم کەم ئارەزووەکانی خۆیان دەدۆزنەوە و پێی ئاشنا دەبن و پەی بە هەستەکانی خۆیان دەبەن و ناسنامەی خۆیان دیاری دەکەن. منداڵە پێنەگەیشتووەکان. ئەم دەستەیە ئەو منداڵانە دەگرێتەوە کە تەنیا بە شێوەی منداڵی جێگای پەیوەندی و خۆشەویستی و گرنگیپێدانی دایک و باوکیانن، نەک وەکو مرۆڤی وا کە لە باری پێگەیشتندا بن و خاوەنی بیر و نیاز و مەبەستەکانی خۆیان بن. ئەو منداڵە چەچەبڤانە کە زیاد لە پێویست و سنووری خۆی ناز پەروەردە دەبن و لە دەرەوەی چوارچێوەی خانەوادەدا بۆ ڕووبەڕووبوونەوەی ڕاستییەکانی ژیان هیچ جۆرە ئامادەییەکیان نییە و. کەمتر هەلی وایان بۆ ڕێک دەکەوێ گرینگی بە پێویستی و هەستەکانی خەڵکانی دیکە بدەن. ئەوان زۆر بە دژواری و بە شێوەیەکی زۆر نائاسایی خۆشی و داراییەکانی خۆیان لەگەڵ خەڵکانی دیکەدا دابەش دەکەن. لە بچووکترین گرینگی پێنەدانی دایک و باوک دڵیان دەشکێ. بەردەوام خۆیان لە خەڵکی دەبەنە پێش و ماستاویان بۆ سارد دەکەنەوە. هەر کاتێ خوازیاری شتێک بن بە هەر نرخێک بێ دەبێ وەگیریان بکەوێ. وابەستەییەکی توند بە دایک و باوک و خوشک و برا و هاوگەمەکانی خۆیان پیشان دەدەن. بە گرنگیپێدان و پێشبینی و چاوەڕوانییەکی زۆرەوە یارمەتی لە خەڵکانی دیکە داوا دەکەن و هەمووان وەزاڵە دەخەن. لە جیات ئەوەی خۆیان کارێک ئەنجام بدەن، بەردەوام چاوەڕوانن هەموو کارێکیان بۆ ئامادە بکرێ. تەنانەت چاوەڕوانن لە جلوبەرگ پۆشین و خۆراک خواردنیش خەڵکان یارمەتیان بدەن و بۆ چوونە دەرەوە لە ماڵەوە چەندین کاتژمێر لە چاوەڕوانیدا بمێننەوە. ئەو منداڵانەی کە هەروا بە پێنەگەیشتوویی بمێننەوە، هەمیشە گرفتاری چەندین گرێی جۆراوجۆرن. لە ماڵەوە ناڕەحەتی و لە قوتابخانە هەرا و شەڕ و لە هاوسێیەتیشدا کێشە دروست دەکەن. بە دابەشکردنی ئەم منداڵانە بۆ چەند دەستەیەکی جۆراوجۆر، دەروونناس دەتوانێت خزمەتێکی گەورەیان پێشکەش بکات، ژیانی گرووپی هەلیان بۆ دەڕەخسێنێ و یارمەتیان دەدات. بۆ ئەوەی ئاساییانە پەروەردە بن و گەشە بکەن، بەهۆی چەند ئەڵگۆ و سەرمەشقێکی نوێوە دەتوانن ڕێگا و شێوازی ژیانیان چاک بکەنەوە. ئەوان لە میانی گرووپەوە فێری ئەوە دەبن کە لە ڕووی کۆمەڵایەتییەوە چ لایەنێکی ڕەوشتیان بە جوانی پێشوازی لێ دەکرێ و پێشبینی و چاوەڕوانی کۆمەڵگا لەوان چییە. لە ئەنجامدا تێدەکۆشن ڕێوڕەسمی ژیان لەگەڵ شێوەی ڕەفتاری هاوتەمەنانیان بگونجێنن. لە نێو گرووپدا هونەرە کۆمەڵایەتییە سەرەکی و بێشومارەکانی وەک هاوبەشکردن لە سوودوەرگرتن لە کاروچالاکییەکان و بەهای هاوکاریکردنی خەڵکانی دیکە فێر دەبن و هەروا فێری ڕکابەرایەتی و ناوبژیوانی و هەماهەنگی و چەنە لێدان و هەتا دوایی دەبن. بەهۆی ئەم ڕێگایەوە فێر دەبن لەگەڵ هاوتەمەنەکانی خۆیاندا بژین و لەسەر بناغەی یەکسانی و بەرابەری ئامادەی گوزەرانکردن دەبن. منداڵە گۆشەگیرەکان. دەتوانرێ ئەم جۆرە منداڵانە بە شەرمن، دوورەپەرێز، گوێڕایەڵ، تەنیاییخواز، خامۆش و سادە ناو ببرێن. بە زەحمەتێکی زۆرەوە دەتوانن ئەو هەستانە دەرببڕن کە لە خۆشەویستی و دلێری داماڵراون. چەند هاوڕێیەکی دیاریکراویان هەیە و لە گەمە دەستەجەمعییەکان هەڵدێن. لە نێو خەڵکیدا هەست بە ناڕەحەتییەکی توند دەکەن. لە چاوپێکەوتن و میوانداری و هەروەها لە دۆستگرتنیش بەدوور دەکەونەوە و بەردەوام لە چاوەڕوانی ئەوەدان خەڵکانی دیکە دەروازەی هاوڕێیەتی ئاوەڵا بکەن. بە شێوەیەکی دڵخۆشانە ئەوەندە پێشوازی لە هاوڕێیەتی ناکەن. ئەم منداڵە گۆشەگیرانە زۆریان لەلا دژوارە وانە بۆ مامۆستا و قوتابیان بخوێننەوە و کاتێ مامۆستا داوای خوێندنەوەیان لێ دەکا زۆر ئازار دەچێژن و تەنیا بە بەڵێ و نەخێر وڵامی پرسیارەکان دەدەنەوە و یان لەوانەیە هەر وڵام نەدەنەوە. بەشی زۆری. ڕۆژ لە خامۆشی و گۆشەگیریدا بەسەر دەبەن و تەنانەت لە گۆڕەپانەکانی وەرزشیشدا تەنیا دەمێننەوە و بەبێ هۆ لە دەوروبەر و حەوشی گۆڕەپانەکە دەخولێنەوە. کاتێکیش بڕیاری گەمەکردن دەدەن، بە ئارامی گەمەیەکی وەها هەڵدەبژێرن کە پێویستی بە هاوبەشیکردنی خەڵکانی دیکە نەبێ. کاتێک ناچار دەبن پەیوەندیە کۆمەڵایەتیەکان ببەستن، نیگەرانی و شڵەژانیان دەگاتە پلەیەکی مەترسیدارەوە. شیکردنەوەی دەروونی دەتوانێ لە چارەسەرکردنی منداڵانی گۆشەگیردا ڕۆڵێکی زۆر کاریگەر ببینێ. مرۆڤێکی پێشکەوتوو کارزان و هۆکاری سەرگەرمی و جموجۆڵاوی و ئەفسوناوی و یەک دەستە هاوگەمەی گونجاو و دەروون باش، درەنگ یان زوو، گۆشەگیر لە تەنیایی خۆی دەردەهێنن و پاڵی پێوە دەنێن لەگەڵ تەواوی منداڵان تێکەڵاو بێ و گفتوگۆ بکا. منداڵە ترسنۆکەکان. منداڵ و ترس هەمیشە وەکو شیر و شەکر ئاوێتەی یەکتری دەبن. لە تاقیکردنەوەیەکی ورددا کە چەند ساڵێک لەمەوبەر دەربارەی شوێنەوار و کاریگەری ترس لەسەر دەروونی منداڵان لەلایەن دەروونناسەوە ئەنجامدرا، بە تەواوی ڕوون بۆوە و سەلمێنرا کە زیاتر 90% ی منداڵان کەم و زۆر ئازار بە دەست ترسێکی تایبەتەوە دەچێژن. منداڵانی سێ ساڵە زیاتر لە سەگ دەترسن و چوار ساڵییەکانیش لە تاریکی دەترسن. بەڵام ئەم ترسانە بە تێپەڕبوونی کات کەم دەبنەوە تا لە تەمەنی 20 ساڵیدا بە تەواوی شوێنەواریان نامێنێ. هۆی ترسی دیکەی منداڵان بریتییە لە ئۆتۆمبێلە ئاگرکوژێنەوەکان، ئەژیر، زەوی لەرزین، ڕفاندن، لێخوڕینی خێرا، مار، کەوتنەخوارەوە لە شوێنی بڵند، هەندێکی دیکەیان سوورن لەسەر ئەوەی کە لە کاتی چوونە سەر ڕێگا لە شەودا چرای پشت سەریان ڕۆشن بێ. ژمارەیەکی دیکە کاتێک گوێبیستی دەنگی ئۆتۆمبێلە ئاگرکوژێنەوەکان و هەواڵی دزیکردن دەبن تووشی ترس و تۆقین دەبن. ژمارەیەک لە منداڵە ترسنۆکەکان پێویستیان بە یارمەتیدان هەیە، ئەوان ئەو منداڵانەن کە لە ترسی توند و درێژخایەندا دەژین و ئازار دەچێژن. کاردانەوە توند و بەهێزەکەیان لە بەرامبەر ترس، دژواری بارودۆخیان ئاشکرا دەکا. هەندێک کات پلەی ترسەکەیان ئەوەندە زۆرە، جا گەر ترسەکە بێجێش بێ، بە تەواوی پەرێشان و داهێزراو و بێحاڵ دەبن و بێ جوولە دەمێننەوە. بەردەوام نیگەرانی ئەوەن کە نەبادا ئاسمان بەسەر زەویدا بڕوخێ و ماڵەوە بروسک لێی بدا و لافاو هەموو شتێک وێران بکا. بە شێوەیەکی گشتی. ڕووبەری خەیاڵە پڕ لە ترسەکانیان هیچ سنوورێکی نییە. ژمارەیەک لە منداڵان لە لەبەرچاوگرتن و گرنگیدان بە پاکیزەیی و خاوێنیدا زیاد لە پێویست ڕێگای زێدەڕۆیی دەگرنەبەر. بەڕای ئەوان جیهان لە پیسی نوقم بووە. بەردەوام نیگەرانن نەوەک پیس بن. هەر لەگەڵ ئەوەی گەرد و تۆزێک لەسەر دەست و جلوبەرگیان بنیشێ نیگەران دەبن و کاتێک نەتوانن بیشۆن تووشی تۆقین دەبن. منداڵانی دیکە لە دەنگی بەرز و شوێنی بڵند و خەڵکانی نەناسیاو و دەریا و گۆشە تاریکەکان و مێروولە وردەکان و ئاژەڵە گەورەکان ترسیان هەیە و تا ئەوپەڕی توانا لەو شوێن و چالاکییانە هەڵدێن کە بەڕای ئەوان هەڕەشاوییە. لەوانەیە بە هیچ شێوەیەک نزیکی ڕووبار نەکەونەوە و بەسەر پەیژە نەکەون و لە ژوورێکی تاریک نەمێننەوە. چارەسەری ئەم منداڵانە بە ئامادەکردنی زەمینەی ئەو چالاکییانە پێک دێ کە دەبنە هۆی لابردنی مایەی ترسەکانیان. بۆ نموونە دەتوانرێ وایان لێ بکرێ کە بە تفەنگە دەنگ گەورەکانی مەشق نیشانەشکێنی بکەن، یان دەست بە وێنەکێشان بکەن و خۆیان لە قوڕ وەربدەن و لە ژووری تاریک دابنیشن. ژیان لە نێو گرووپدا نایەڵێ منداڵی ترسنۆک ترسی خۆی بشارێتەوە و لە ئەنجامدا دەروونناس دەتوانێ تێبینی کاردانەوە و ترسانەکانی منداڵ بکا کەوا لەو هەلومەرجەدا لێی بەدیار دەکەوێ. هەروا دەتوانێ منداڵەکە لە ترس دەرباز بکا. بەم شێوەیە وا لە منداڵەکە دەکا ڕاستگۆیانە باسی ترسی خۆی بکا و بەرەبەرە توندی ترسەکەی کەم بکاتەوە و بەسەر بیرە لێڵ و تۆقێنەرەکانی خۆیدا زاڵ بێ. کوڕە کچانییەکان. هەندێ کات ئەو کوڕانەی کە لە خانەوادەیەکی بێ باوکدا گەشەیان کردووە و پەروەردە کراون، یان لە ماڵێکدا کوڕێکی تاقانە لە نێو ژمارەیەکی زۆری خوشکاندا پەروەردە کرابێ و بژیت، پێویستییەکی بێ چەندوچۆنی بە یارمەتی دەروونناس هەیە. لەو کاتەی کە لەم جۆرە ماڵانەدا بە زۆری سەرمەشق و ئاڵگۆ ژن و کچن، کوڕ ناتوانێ وەکوو کوڕ ڕەفتار بکا و کچانی نەبێ. بە شێوەیەکی ئاسایی و گشتی بە پێچەوانەی تەواوی کوڕان سیفەت و تایبەتمەندی پیاوانەی تێدا گەشە ناکا و هەڵچوون و گوڕ و تاو و هێزی کوڕانەی خۆی ون دەکا و لەوانەیە لە هاوبەشی کردن لە گەمەی کوڕانە بەدوور بکەوێتەوە یان لە کاتی تێکەڵ بوون لەگەڵ کوڕان هەست بە ناڕەحەتی بکا و لە کەناری کچاندا ئاسوودەتر و خەیاڵ ڕەحەتتر بێ. ئەم جۆرە کوڕانە زۆربەی جار دەبنە جێگای هێرشکردنە سەر و سنووریان دەبەزێنرێ و بە ناو و ناتۆرەی ناشرینەوە پەنجەیان بۆ درێژ دەکرێ بە شێوەیەک کە بە زۆری لە ڕووی کۆمەڵایەتییەوە زیانیان پێ دەگا و لە ڕووی سۆزییەوە ئازار دەچێژن و بریندار دەبن. لەوانەیە لە کاتی پێگەیشتندا لە گێڕانی ڕۆڵی کۆمەڵایەتی خۆیان سەرکەوتن وەدەست نەهێنن. ئەم جۆرە منداڵانە پێویستیان بە یارمەتیدان هەیە و بە دەستنیشانکردنی سەرمەشقێکی پەسند و بەهێزکردنی لایەن و تایبەتمەندییە پیاوانییەکانیان، دەتوانرێ بەرەبەرە کەم و کوڕییەکانیان نەهێڵدرێ. کردارە ناپەسند و ناپێویستەکان. هەندێک لە منداڵان بە ئەنجامدانی چەند ڕەفتارێکی ناپێویست بەردەوام دایک و باوکی خۆیان ناڕەحەت دەکەن، بۆ نموونە چاوی خۆیان خێل دەکەن، بە دەنگی بەرز بۆن هەڵدەمژن، دەمەلاسکە دەکەن، لەشیان دەلەرێننەوە و چاو و برۆ هەڵدەتەکێنن و قوڕگیان پاک دەکەنەوە و شانیان هەڵدەتەکێنن و پەنجە و نینۆکیان دەجوون و قرچە لە پەنجەکانی دەستیان دێنن یان پێ لە زەوی دەکوتن. لەوانەیە ئەم ڕەفتارانە ئەوەندە ناپەسند بن کە یەکسەر پێویست بەوە بکات دایک و باوکی سەرنجی بخەنە سەر و گرنگی پێ بدەن، چونکە لەوانەیە بەهۆی ئەو ڕەفتارە درێژخایەن و دووبارانەوە شێوەی پەنجەکانیان بگۆڕێ و پێستی لەشیان هەو بکا و نینۆکەکانیان ئازاریان پێ بگا. لە ئەنجامدا زیانێکی تەواو بە دروستی و سەلامەتی منداڵ بگا. جگە لەو دەنگە ناپەسند و قێزەونانەی لووت و سینگ و گرێی پەنجەکان، درەنگ یان زوو دەوروبەر و خەڵکانی دیکە بێزار دەکەن. لەبەرئەوە دەبێ بۆ چارەسەرکردنی ئەم جۆرە منداڵانە پرس و ڕا بە دەروونناس و پزیشک بکرێ و ڕێگا چارەیان بۆ دەستنیشان بکرێ. هەروا لەوانەیە هەندێ کات منداڵە ئاساییەکانیش ئەم ڕەفتارە ناپەسند و ناپێویستانە بکەن، بەڵام کەمتر خووی پێوە دەگرن و بە گشتی لە کاتی ماندوویی و پەرێشانی توند و خەواڵۆبوون و شڵەژان و لەژێر کاریگەریی سۆزە توندەکاندا ئەم ڕەفتارانە دەست پێ بکەنەوە. تەڕکردن و پیسکردنی پێخەف. بەپێی ئەو ئامارانەی کە بە شێوەیەکی ڕێژەیی وردن، نزیکەی 10% تا پانزەی منداڵان پاش تەواوبوونی تەمەنی چوار ساڵی هەر پێخەفی خۆیان تەڕ دەکەن و تەنانەت هەندێکیان لە کاتی ڕۆژیشدا ناتوانن کۆنترۆڵی خۆیان بکەن. زۆربەی ئەو منداڵانە بە هیچ جۆرێک کۆنترۆڵیان بەسەر میزکردنی خۆیاندا نییە و هەر لەگەڵ ئەوەی جێگاکەیان وشک بۆوە دووبارە تەڕی دەکەنەوە. بە شێوەیەکی گشتی ئەو خووە نیشانەی ناڕەحەتی منداڵە و تەنیا 5% ی بۆ هۆیە جەستەییەکان دەگەڕێتەوە. ئاساییە کە لە پێناو بنبڕکردنی ئەم دیاردەیە دەبێ سەردانی دکتۆر بکرێ. تەڕکردنی پێخەف بە تەنیا ئاستی ناڕەحەتی منداڵ پیشان نادات، چونکە هەم لە بارە مامناوەنجییەکان و لە بارودۆخە توند و تیژەکانیشدا هەندێ کات دەبینرێ کە بە چەند ڕێگایەکی کورت و سادە چارەسەر دەکرێ و هەندێ کاتیش بە زەحمەتی و دژوارییەکی زۆرەوە چارەسەر دەکرێ. هەر کاتێک پیسکردنی پێخەف دوای تەمەنی سێ تا چوار ساڵیش درێژە بکێشێ، ئەوە نیشانەی گیروگرفتی سۆزییە. تەنیا ئەو حاڵەتە نەبێ کە پزیشک هۆیە جەستەییەکەی دۆزیبێتەوە. ئەم خووە تا تەمەنی پێنج ساڵی لە نێو منداڵاندا زۆر بەدی دەکرێ. بەڵام لە نێو ڕێزی ئەو منداڵانەش دەبینرێ کە تەمەنیان گەیشتۆتە قۆناغی شەش ساڵی و بەسەرەوە. هەرچەندە منداڵ گەورەتر بێ و ئەم دیاردەیەشی لێ ببینرێ مەترسییەکەی زیاتر دەبێ. پیسکردنی پێخەف بە شێوەیەکی گشتی ڕوخساری یاخیبووانەی منداڵ لە بەرامبەر کارە بەهێز و ڕەفتارە توند و تیژەکانی دایک و باوک پیشان دەدا. هەروا کاردانەوەیەکە بۆ ڕەفتاری توندوتیژی دایک و باوک لە پاککردنەوەی منداڵ. لەوانەیە سەرزەنشتکردنی منداڵ مەسەلەکە دژوارتر و سەختتر و بەرگریش توندتر بکات. ئەم دوو خووە ناپەسندە ئەوەندە دایک و باوک ناڕەحەت دەکەن کە جێگای خۆیەتی تەنانەت لە هەلومەرجە بچووکەکانیشدا یەکسەر پرس و ڕا بە دەروونناس بکرێ. لە هەر بار و شێوەیەکدا بێ، پەیوەندییەکانی نێوان دایک و باوک و منداڵ کاریگەری و شوێنەوارێکی گرینگی لە چارەسەرکردنی ئەم مەسەلەیەدا هەیە. بەشی دوازدەهەم، ئەو دایک و باوکانەی پێویستیان بە چارەسەری دەروونی هەیە. کەسایەتی دایک و باوک و ڕەفتاری منداڵان. دایک و باوکە هەڵچوو تووڕەکان. دایک و باوکە دوودڵەکان. دایک و باوکە منداڵانییەکان. دایک و باوکە گومڕاکەرەکان. دایک و باوکە منداڵدەرکەرەکان. ئەرک ناسە زێدەڕۆیەکان. ئەو دایک و باوکانەی بەهۆی تەڵاقەوە جیابوونەتەوە. کەسایەتی دایک و باوک و ڕەفتاری منداڵان. هەمیشە کەسایەتی منداڵ ڕەنگی کەش و هەوا و دەوروبەری سۆزی ماڵ وەردەگرێ. ئەم ڕاستییە لە هەموو ڕوویەکەوە ڕۆشن خۆی دەنوێنێ. لەگەڵ هەموو ئەمانەشدا ئێمە لە ساڵەکانی کۆتاییدا توانیومانە لە ڕووی زانستییەوە پەیوەندی نێوان خووی دایک و باوک لەگەڵ ڕەفتاری منداڵ جێگیر بکەین. هەندێک ڕەفتاری دایک و باوک ئاشکرا و ڕاشکاوانەیە، بە شێوەیەک کە منداڵ بە باشی دەتوانێ بیانبینێ و وەکوو سەرمەشقی خۆی دایانبنێ. هەندێک جوولەی دیکە داپۆشراو و نهێنیترە و منداڵ دەتوانێ تەنیا بیهێنێتە خەیاڵی خۆی و شتێکیان لێ هەڵبهێنجێ. ڕوون و ئاشکرایە کە دایک و باوکی زۆر هەستیار و منداڵکار یان عەرەقخۆر و گومڕاکار و پشتگوێخەر و گوێپێنەدەر و زیاد لە پێویست بە ویژدان و ئاکاری، بۆ منداڵەکانی خۆیان نابنە نموونە و سەرمەشقی پەسند. دایک و باوکە هەڵچوو تووڕەکان، ڕێگا و شێوازە تایبەتەکان و ڕەفتاری کۆمەڵایەتی. ئەو منداڵانەی کە دایک و باوکیان هەڵچوو تووڕەن بە ئاسایی دەناسرێن، چونکە سوورن لەسەر ئەوەی کە خۆیان بە هەموو کەسێک بناسێنن و لە هەموو شوێنێک قسەی خۆیان بسەلمێنن و لە هەمان سەردەمی منداڵییەوە فێریان کردوون کە هەر کاتێک بیانەوێ قسەکانیان ببەنە گوێی خەڵکی دەبێ بنەڕێنن و هەر کاتێک بیانەوێ یەکێک قسەیان پێ نەبڕێ دەبێ بە توندی و پێ بە پێ و بەردەوام قسە بکەن. ئەوان هەر وەکوو ئاوێنەیەکی ڕاستگۆ و تووڕە و توندی دایکی و باوکی پیشان دەدا. زۆربەی جار دایک و باوکی منداڵانی لەم جۆرە ئاگایان لەم تووڕەییە بێ سنوور و توندی هەڵچوونی خۆیان نییە و هەر کاتێک کەسێک کەموکوڕییەکانی خۆیانیان پێ بڵێ و پەنجە بۆ کەموکوڕییەکانیان درێژ بکا لەوانەیە بە شانازییەکی تایبەتەوە بە یەکێک لە هەڵقوڵاوی تایبەتمەندییە نەژادی و خانەوادەییەکانی خۆیانی بزانن. مادام ئەوان لە میانی گرووپە دیاریکراو و هاودەم و هاوڕەگەزەکانی خۆیانەوە ژیان بەسەر ببەن، لەوانەیە ئەوەندە زیانیان نەبێ، بەڵام کاتێک لەگەڵ کۆمەڵێکی گەورەتر سەروکار پەیدا دەکەن، دەبنە هۆی ناڕەحەتی. بەو مانای کە بەردەوام قسەی بێ بنەما و زۆربڵێیی دەکەن و بە هەڵە بابەتەکان هەڵدەسەنگێنن و شتەکان تێکەڵ و پێکەڵ دەکەن و کاتی خەڵکانی دیکە بە فیڕۆ دەدەن. زۆربەی جار حەز دەکەن قسە بۆ خەڵک بکەن و بە پێچەوانەشەوە کەمتر گوێ لە قسەی خەڵکان دەگرن. وەکو ئەکتەرەکانی سەر شانۆ هەوڵ دەدەن سەرنجی خەڵکی بۆ لای خۆیان ڕابکێشن، بەڵام ئاگایان لەو شوێنەوار و کاریگەرییە ناپەسندانە نییە کە لە دەروونی بینەرەکاندا بەجێیان هێشتووە. لەوانەیە ئەم جۆرە دایک و باوکانە لە لایەنی دەروونییەوە گرێیەکی دەروونی تایبەتیان نەبێ، بەڵام لە ڕووی کۆمەڵایەتییەوە مایەی زەحمەت و هەراسانکردنن، لەبەر ئەوە بۆ چاککردنەوەی ڕێگا و شێوازە تایبەتەکانی دابونەریتی کۆمەڵایەتی خۆیان پێویستیان بە یارمەتیدان هەیە. دایک و باوکە دوودڵەکان، گرنگیدانی بەردەوام بە شتە بچووکەکانی ژیانی منداڵ. دایک و باوکە دوودڵەکان دەربارەی بچووکترین ئەو مەسەلانەی کە پەیوەندارن بە منداڵان ڕاڕا و دوودڵن. ئەو جۆرە دایک و باوکانە لە هەمان ئەو ساتەی کە منداڵ پێ دەنێتە گۆڕەپانی ژیانەوە، دەربارەی ژیانی منداڵەکە دووچاری ڕاڕایی و دوودڵی دەبن. ئەوەی بۆ زۆربەی دایک و باوکان ئاساییە، بۆ دایکێکی ڕاڕا و دوودڵ لایەنی ژیان و مردنی تێدا دەبینێ. ئەو وەکو ئەو کەسە وایە کە لە دوو هەنگاو جارێک مەکینەی ئوتومبێڵەکەی چاو لێ دەکاتەوە نەکا لە هەنگاوی دواتر لە ئیش بکەوێ. زوو زوو چاودێری مەکینەی ئوتومبێلەکەی دەکا نەوەک بەم زووانە لە کار بکەوێ. ڕۆژێ چەندین جار تێبینی هەناسەی هەناسە هەڵکێشانی منداڵەکە دەکا و خۆراکەکانی تام دەکا. زۆر بە وردی سەیری پیساییەکانی دەکا و دەربارەی خۆی و منداڵەکەشی و خەوی منداڵەکەشی نیگەران دەبێ. هەر لەگەڵ ئەوەی منداڵەکەی لەسەر پێ بوەستێ لەوە دەترسێ بکەوێ. هەر کاتێک ڕابکا دەترسێ بەربێتەوە و هەر لەگەڵ ئەوەی تای بێتێ دایکەکە وا خەیاڵ دەکا کە منداڵەکەی بە زوویی دەمرێ. بەڕاستی دایکێکی ئاوا لە مانای ژیان ناگا و ساتێک نییە کارێکی ناپێویست بۆ منداڵەکە ئەنجام نەدا. ئەو شتەی کە خۆی بتوانێ لە جێگای منداڵەکە ئەنجامی بدا، نابێ منداڵەکە دەستیان بۆ بەرێ، تەنانەت ئەگەر خۆشی حەز بکا و ئەنجامدانیشی ئاسان بێ. دایکێکی ئاوا زیاد لە پێویست جل لەبەر منداڵ دەکا و بە شێوەیەکی نائاسایی خواردنی دەرخوارد دەدات. ئەگەر بتوانێ تەنانەت لە جیات منداڵەکە. خۆراکەکەش هەرس دەکا. بە کورتی، دایک بەشی هەرە گەورەی ژیانی منداڵ لە ئەستۆ لە ئەستۆ دەگرێ و ئەنجامی ئەمەش زۆر دژوار و مەترسیدارە. بەو مانای کە منداڵ گەشە دەکا وەلێ بە پێنەگەیشتوویی دەمێنێتەوە. لەو کاتەی کە لە ڕاستیدا لەگەڵ کەسێکی قەرزخواز ژیاوە، لە پەروەردەکردن و گەشەپێدانی کەسایەتی خۆی دەستەوەستان دەمێنێتەوە و تا کۆتایی ژیانی وابەستەی دایکی دەبێ. زانیاری و ئاگاداری لەسەر هەست و ئارەزووەکانی خۆی نییە و کەمترین زانیاری لەسەر نەریتە کۆمەڵایەتییەکاندا هەیە. چونکە زۆربەی جار دایکی لە جیات ئەو بیری کردۆتەوە و بڕیاری داوە. بە زەحمەت دەتوانێ بیر بکاتەوە و هەر بە هەمان ئاراستەش دەربارەی دەروونی خۆی و جیهانی دەوروبەری زانیارییەکی کەمی هەیە و هۆ ناگەڕێنێتەوە بۆ ئەنجام. بە دەربڕینە سەرسوڕهێنەرەکان دڵخۆش دەبێ. ئەم جۆرە منداڵانە بەشی هەرە گەورەی وزە و توانای خۆیان لە پێناو کێشمەکێشی نێوان وابەستەیی بە دایک لە لایەک و ئارەزووی سەربەخۆخوازیی دەروونییان لە لایەکی دیکەوە خەرج دەکەن. ئەم جۆرە دایک و باوکە ڕاڕا و دوودڵانە هەر کاتێک بیانەوێ سەر لە نوێ بناغەی پەروەردەکردنی منداڵەکانیان دابڕێژن، بێگومان دەبێ بچنە لای دەروونناسەوە. دایک و باوکە منداڵانییەکان، منداڵ وەک کەلوپەلی گەمەپێکردن و پاسەوان. کاتێک هەندێک ئافرەت دەبنە دایک، جێگیرکردن و بەرقەرارکردنی پەیوەندییەکی پایەدار و پتەو لەگەڵ منداڵەکانی خۆیان زۆر بە دژوار دەزانن. گەرچی تاماوەیەک چێژ لە بوونی منداڵ وەردەگرن و هەروەکو کەلوپەلێکی گەمە مامەڵەی لەگەڵ دەکەن، بەڵام لەگەڵ هەموو ئەمانەشدا ناتوانن بەرگەی باری لێپرسراوی دایکایەتی بگرن. خودی ئەوان پێویستیان بەوە هەیە چاودێرییەکی دایکانە بکرێن و دەیانەوێ ئەم چاودێرییە لە جگەرگۆشەکانیان ببیننەوە. بۆیە بەردەوام لە تاقیبدان، بەم ڕێگایە چاوەڕوانن لەلایەن منداڵەکانیانەوە یارمەتی بدرێن و ئاسایشیان بۆ دابین بکرێ و بە هەمان هۆش ڕۆڵەکانیان ناچارن پارێزگاری لە دایکیان بکەن، دڵخۆش کردن و سەرگەرمییان بۆ فەراهەم بکەن و بەردەوام نیگەرانی سەلامەتی و ئارامیی دایکیان بن. لەو کاتەی کە وەدیهێنانی گشت خواستەکانی دایک لە ئەرکی ئەوان بەدەرە، هەمیشە گرفتاری شکست و دوودڵی و دڵەخورپە دەبن و سوودێک لە خێر و خۆشیەکانی سەردەمی منداڵی وەرناگرن و بە هەستی کەموکوڕی و خۆخۆری گەشە دەکەن و پەروەردە دەبن. ئەم جۆرە دایکانەش پێویستیان بە چارەسەر هەیە. دایک و باوکی ڕاهاتوو بە عەرەقخۆری، لافاوە کتوپڕ و هەڵاتنە وەرزییەکان. منداڵی دایک و باوکێکی ڕاهاتوو بە عەرەقخۆری، هەمیشە گرفتاری لافاو و شەڕ و کێشە بێ بناغە و کتوپڕەکانن. منداڵەکە دەبینێ کە کتوپڕ دایک و باوکی ڕەوشتیان دەگۆڕن و ڕێگای هەڵچوون و توندوتیژی و بەهانەخوازی دەگرنە بەر و ڕووداوی جۆراوجۆر دروست دەکەن. ئەو دەزانێ کە لەم هەلومەرجانەدا هیچ شتێک بە قەد شووشەی عەرەقێک بۆ دایک و باوک گرینگی نییە و بە هەمان هەست بە هەمان هۆش هەست بە بێ یار و یاوەری دەکات. هەرگیز شوێنەواری بەدمەستی دایک و باوک لە زەینی منداڵ ڕەش نابێتەوە. منداڵی بێ گوناه بە چاوانی خۆی دیمەنی لەناوچوونی ئاسایش و پایەکانی ژیانی خۆی دەبینێ. دایک و باوکی بە سەرگەردانی و تووڕەیی و بێ توانا و چاو بە فرمێسک و ستەمکار و دڵڕەقی دەبینێ و بە هیچ جۆرێک ناتوانێ درک بەم جیهانە پیسە بکا. لەوانەیە ئێستا ناچار بێ پەرستاری بۆ دایک و باوکە مەست و بیمارەکانی بکا. لەوانەیە دایک و باوکی ڕاهاتوو بە عەرەقخۆری تا ئەو پەڕی پەیوەندی و خۆشەویستییەکی توندوتۆڵیان لەگەڵ منداڵەکەیاندا هەبێ، بەڵام بەهۆی گرفتە بێشومارەکانی خۆیان ناتوانن بەردەوام گرینگی بە منداڵەکانیان بدەن و چاودێریان بکەن، لەبەرئەوە بۆ چارەسەرکردنی گرفتەکانی خۆیان پێویستیان بە یارمەتی دەرەکی هەیە. دایک و باوکە گومڕاکەرەکان. هەندێک دایک و باوک لەم خاڵە ئاگادار نین کە لەوانەیە منداڵەکانیان لە ڕووی سێکسییەوە چاو لەوان بکەن و لە بەرامبەر ئەواندا کاردانەوەی سێکسی پیشان بدەن، لە ئەنجامدا نەزانراوانە هەستی سێکسی منداڵەکانیان لە بەرامبەر خۆیاندا بەهێز بکەن. ئەو باوکەی کە لە پێش چاوی کچەکەی جلوبەرگ دادەکەنێ یان ئەو دایکەی بەردەوام کوڕە شەش حەوت ساڵەکەی لەگەڵ خۆیدا دەباتە گەرماو، هەستە سێکسی و خەیاڵکردنە عەشقییەکانی منداڵەکەی دەجولێنێ و هەندێک دایک و باوک مۆڵەت دەدەن کە منداڵەکانیان لە تەکیاندا بخەون و لە نەوازشی بەرابەردا ڕێگای زێدەڕۆیی بگرنە بەر. هەندێک دایک و باوک ماچکردنی لێو و ڕاگوشینی منداڵەکانیان لە ئامێزی خۆیان بە زیانبەخش نازانن. ژمارەیەکی دیکە دەربارەی منداڵانی خۆیان ڕستەی عاشقانە بەکار دەهێنن و منداڵانی خۆیان بە دڵدار و دڵبەر دادەنێن. چاوەڕوانی ئەوەن منداڵەکانیان ڕەفتار و شێوازی عاشقانەیان لەگەڵدا بکەن. هەندێک دایک حەز دەکەن لەگەڵ کوڕەکانی خۆیان سەما بکەن و تەنانەت لەو کاتانەی کە جلوبەرگی مەلەوانیکردنیشیان لەبەرە واز لەم جۆرە سەما هەستبەخشانە ناهێنن. ئەم جۆرە ڕەفتارە لە پەروەردەکردنی سێکسی منداڵدا شوێنەوار و کاریگەری نابەجێ بەجێ دەهێڵێ. ئەو کچانەی کە لە ماڵی باوکێکی ئاوادا گەشەیان کردبێ حەز دەکەن لەگەڵ پیاوە بەتەمەنترەکان چێژی سێکسی وەربگرن. هەروا ئەو کچانەی کە لەتەک دایکێکی ئاوادا گەشە بکەن پەروەردە بن بەهۆی وروژاندنە سێکسییەکانەوە پێش تەمەنی سروشتی خۆیان دەچنە نێو ڕووداوی سێکسییەوە. بە پێچەوانەوە لەوانەیە هەندێک کات مامەڵە سێکسییەکانی دایک و باوکی خۆیان ئەوەندە ڕەت بکەنەوە کە لە سەردەمەکانی پێگەیشتندا خۆیان لە پەیوەندییە سێکسییەکانی هاوسەریش بەدوور بخەنەوە. یان لەگەڵ هاوڕەگەزەکانی خۆیان دەست بە عەشقبازی بکەن، بۆیە دایک و باوکی گومڕاکەریش پێویستیان بە یارمەتی دەروونناس هەیە. دایک و باوکە منداڵدەرکەرەکان، وازهێنانی جەستەیی و هەڵاتنی سۆزی. زۆربەی دایکان و باوکان تەنانەت ناتوانن ئەم بیرە بخەنە خەیاڵگەی خۆشیانەوە کە لەوانەیە دایکێک لە کوڕەکەی بێزار بێ بە خوێندنەوەی هەواڵەکانی ڕۆژنامەکان کە دەربارەی منداڵە دەرکراوەکان و ئەو منداڵانەیە کە بوونەتە هۆی ئەوەی سنووری دایک و باوکیان ببەزێنن، دایک و باوکان نوقمی سەرسوڕمان دەکەن. تەنانەت ئەو جۆرە دایک و باوکە هەرگیز بڕوا ناکەن کە دایکێک واز لە کوڕەکەی بهێنێ، بە پێچەوانەوە کەمکردنەوەی سۆز بەربڵاوترە و ڕەواجی هەیە. زۆربەی دایک و باوکان پارێزگاری ئەو خۆشەویستییە لەبەرچاو ناگرن کە بۆ پەروەردەی سروشتی منداڵ سەرەکی و بنەڕەتییە. ئەم هەڵاتن و خزینە سۆزییە لە چەند سەرچاوەیەکی جیاوازەوە هەڵدەقوڵێ کە دەتوانرێ بەم شتانە ناوبنرێن، پێنەگەیشتن و دەرچوون لە ڕۆڵە سێکسییەکان و ناهاوسەنگی و شڵەژانە دەروونییەکان و ئاڵۆزییە دەروونییەکان و هەڵاتنی سۆزی و چەندین ڕوخسار و شێوەی هەیە. لەوانەیە بە شێوەی عەیبگرتنی بەردەوام لە منداڵ و سووربوون لەسەر کەماڵێکی زیاتر بەدیار بکەوێت، یان ڕەنگە بە شێوەی گوێپێنەدانی تەواو بە چارەنووسی منداڵ و هەندێک کاتیش بە شێوەی خۆپیشاندان بە دەربڕینی خۆشەویستی فراوان و چاودێری زێدەڕۆیانە بەدیار بکەوێت. لە ڕاستیدا منداڵە دەرکراوەکان پەیامی بێزاری و بێتوانایی لە دایک و باوکی خۆیان وەردەگرن کە کەم و زۆر ناوەڕۆکەکەی بەم شێوەیە، بێ هۆ هەراسان و ماندووم مەکە، زوو گەشە بکە و من لە شەڕی خۆت ڕزگار بکە. ئەم جۆرە دایک و باوکانە بۆیە لە منداڵانی خۆیان بێزارن، چونکە حەز دەکەن لە گشت جۆرە بەڵێندان و لێپرسراویەتی و ئازار و ڕەنجێک بە دوور بن. بە خێرایی خواردنیان دەدەنێ و بە خێرایی دەیانبەنە ئاودەست و ئەوان بە هیچ شێوەیەک ئامادەی قبوڵکردنی ئەو لێپرسراویەتیە نین کە لەوان دەخوازرێ. لەوکاتەی کە ئەم جۆرە منداڵانە بەر لە ساتی ئاسایی بە زۆر ئازادی بەدەست دەهێنن، بەردەوام دووچاری ترس و شکست و ڕەخنە لێگرتن دەبنەوە. بەردەوام لە چاوەڕوانی ڕەخنە لێگرتن و سەرکۆنە کردنن. گشت گرنگیپێدانیان بۆ کۆکردنەوەی بەڵگە و بیانووە بۆ ئەوەی بەرگری لە خۆیان بکەن. ژیانیان بە شێوەیەکە وەکو بڵێی بە جورمی لەدایکبوون کێشراونەتە دادگا و دەبێ پارێزگاری لە خۆ بکەن. ئەوان ئەوەندە سەرقاڵی گوناهە نەکراوەکانی ڕابردوو و دوودڵی و جڵەوگیرکردنی مەترسییەکانی ئایندە دەبن کە بە باشی ناتوانن ئەرکەکانی ئێستایان ئەنجام بدەن. گرنگیدانی بەردەوامیان بە مەترسی و بەرگری لە خۆکردن بارێکی ئەوەندە سەنگینە کە لە ڕووی سۆزییەوە ئەوان وەزاڵە دێنێ و لە لایەنە جەستەییەکاندا بێ توانایی پیشان دەدەن. هەر کاتێک کاتێک بڕیار بێ کە ئەم منداڵانە بە بەختیاری و ئاسوودەیی ببینرێن، دەبێ بێ سێودوو هەم خۆیان و هەم دایک و باوکیان چارەسەری دەروونیان بۆ بکرێ. ئەرکناسە زێدەڕۆکارەکان، پێشکەشکردنی بەختباشی لەسەر تەبەقی زێڕ. ژمارەیەکی زۆری دایک و باوکان کە لە ئەرکناسیدا ڕێگای زێدەڕۆیی دەگرنە بەر بۆ پەروەردەکردنی منداڵانی خۆیان، پێویستیان بە ڕێنمایی هەیە. لەوانەیە زۆر ئەرکناس و فیداکار بن، بەڵام بەهۆی زێدەڕۆیی کردن لە ئەرکناسیدا زیانێکی گەورە بە منداڵانیان دەگەیەنن. ئەوان سوورن لەسەر ئەوەی کە بە هەر نرخێک بێ منداڵی خۆیان ئاسوودە بکەن، تەنانەت ئەگەر ئەم ئاسوودەییە ببێتە هۆی لەناوچوون و فەوتانی منداڵەکەش. بۆ ئەوەی کەمترین ناڕەحەتی لە دڵی منداڵ پەیدا نەبێ، خۆیان دەخەنە نێو ئاو و ئاگرەوە و هەر کاتێکیش لەو تێکۆشانەدا شکستیان خوارد، هیچ گرینگییەکی پێ نادەن. ئاگاداری ئەو ڕاستییە نین کە ئاسوودەیی خۆی لە خۆیدا ئامانجێکی دیاریکراو نییە، بەڵکو دەرەنجامی کار و گەمە و عەشق و ژیانە. حەز بکرێ و حەز نەکرێ، ژیان پێویستی بە سنوورێکی جیاکەرەوەی نێوان ئارەزوو و تێرکردنی ئەم ئارەزووانە هەیە. لە نێوان دانانی نەخشە و جێبەجێکردنی نەخشەدا پێویستمان بە تێپەڕبوونی کات هەیە. بە واتایەکی دیکە ژیان بریتییە لە ئازار و هەروەها بەرگەگرتنی ئازارەکان. هەڵبەتە ئێمە نەخشە بۆ دروستکردنی ئێش و ئازار ناکێشین، چونکە بیماری و ناخۆشیش پێشبینی ناکەین، بەڵام کاتێک کە منداڵێک ئازاری پێگەیشت، نابێ دایک و باوکەکە خۆیان ئازار بدەن. کاتێک منداڵێک دەگریێ، هیچ پێویست بەوە ناکە دایک هەزار سەرمەڵقوڵات لێ بدا و تاکو خەندەی لێوی منداڵەکە بگەڕێتەوە. جگە لەمەش منداڵ پێویستی بە پەروەردەکردنێکی عاقڵانە هەیە کە لەسەر بناغەی خووگرتن بە ئازاردان و هەستکردن بە کەموکوڕی دانەڕێژرێ. کە کاتێک داخوازیە لۆژیکی و بچووکەکانمان ڕووبەڕووی گریە و بانگ و هاواری منداڵ دەبێتەوە، باشترە سوور بین لەسەر ئەوەی کە منداڵەکە فەرمانەکەی ئێمە جێبەجێ بکا و گرینگی بە ناڕەزاییەکانی نەدەین. ئارامکردنەوەی منداڵ هیچ کاریگەرییەکی لە چاککردنەوەی بارودۆخدا نییە و دەبێ ئاگامان لەوە بێ کە حەز بکەین و حەز نەکەین هەندێک هەور دەبنە باران. تەنیا ئەو کارەی کە دەتوانرێ بکرێ ئەوەیە کە ئارامی و دانبەخۆداگرتن پیشان بدرێ تا لافاوەکە دەنیشێتەوە. منداڵان هێز و ئارامی لە توانا و هێزە نەلەرزیوەکەی ئێمەوە وەردەگرن. ئەو دایک و باوکانەی بەهۆی تەڵاقەوە جیابوونەتەوە. نمایشکردنی خۆشەویستی و دۆستایەتی قووڵ. تەڵاق وەک بڕانی دەست و پێ تاقیکردنەوەیەکی تاڵ و نائاساییە کە برینەکەی لە ڕۆحدا ساڕێژ نابێ. بەڕای دایکان و باوکان وەک کۆتایی هاتنی زۆربەی خەون و خولیا و. ئارەزووە شیرینیەکانە و لەوانەیە بە ڕای منداڵانیش وەکو کۆتایی هاتنی ژیان پێشوازی لێ بکرێ. دایک و باوک لە میانی بەدبەختی و ئاشوب و ئەو ئاڵۆزیەی کە لە تێکشکانی پایەکانی ژیانی خانەوادەیی سەرچاوەی گرتووە، دەبێ ڕێگایەکی وەها بگرنە بەر کە تا پێیان دەکرێ زیانێکی کەمتریان بۆ منداڵەکانی خۆیان هەبێ. خراپترین ئەو کارەی کە ژن و مێردی لەیەک تەڵاقدراو دەتوانن بیکەن ئەوەیە کە بۆ تۆڵەسەندنەوە لە یەکتری منداڵ وەک چەکێک بەکار بێنن. هەستەکانی منداڵ خاو و پێنەگەیشتوون. سوودوەرگرتن لەم هەستانە هەمیشە بوونی هەیە. دوودڵی و ڕاڕایی ژن و مێرد بۆ ئەم سوودوەرگرتنە گەلێک توند و بەهێزە. هەریەکەیان دەتوانن لە بەردەم منداڵدا ڕەخنە لە ئەوەی دیکە بگرێ و بە گوناهکاری لە قەڵەم بدات. لەوانەیە منداڵان ناچار بن کە لایەنگری دایک و باوکیان بکەن و لە کێشە و ئەو گفتوگۆیانەی کە دەربارەی دەرامەتی ژیان و قوتابخانە و چاوپێکەوتن و شتی دیکەیە بێنە ناو مەسەلەکانەوە. کاریگەری ئەم ناکۆکی و کێشانە بۆ منداڵان مەترسیدارە، یەکجار مەترسیدارە. باشترین ئەو ڕێگایەی کە ژن و مێردی لەیەک تەڵاقدراو لە بەرامبەر منداڵەکانی خۆیان دەیگرنە بەر ئەوەیە کە بەلای کەمەوە لەبەرچاوی منداڵان و وەکو جاران ڕۆڵی دایکانە و باوکانەی خۆیان بگێڕن جا گەر بە شێوەیەکی ڕووکەشانەش بێت. هەڵبەتە ئەم جۆرە هەماهەنگییە ئاسان نییە چونکە لە میانی ڕکابەرایەتی و دوژمنایەتییەوە پێویستی بە پێشاندانی هاوڕێیەتی و خۆشەویستی قووڵ هەیە. ڕێنماییەکانی دەروونناس بەلای کەمەوە یارمەتی ژن و ژن و مێردە لەیەک تەڵاقدراوەکان دەدا کە ڕێگایەکی وەها بگرنە بەر کە منداڵەکانیان زیانێکی کەمتری لێ ببینن. چونکە دکتۆر لویس دسپرێرت لە کتێبە بەناوبانگەکەی خۆی منداڵە دایک تەڵاقدراوەکان ئەم مەسەلەیە بەم جۆرە باس دەکا. لەوانەیە ژن و مێردێک نەتوانن لە ژیانی هاوسەریەتی خۆیاندا سەرکەوتن وەدەست بێنن، بەڵام ئێستاش دەتوانن شکستی تەڵاق بکەنە سەرکەوتنێکی گەورە. بۆ ڕوونکردنەوە، لە ژێر تیشکی کۆشش و عەقڵ و ڕێنماییدا دەتوانن تەڵاقەکەی خۆیان بکەنە تاقیکردنەوەیەکی پەند و عیبرەتئامێز و بەم ڕێگایەش ئەوەی لە ژیانی ژن و مێردایەتیدا نەیانتوانیوە بەدەستی بێنن لە تەڵاق وەدەستی بێنن. دوا وتە. ئەو ڕێگا نوێیانەی کە لەم کتێبەدا پێشنیار کراون، تەنیا ئەو کاتە دەتوانرێ ڕۆڵی دایکایەتی و باوکایەتی ئاسان و ڕۆشن بکا کە لە ئەنجامدانیاندا خوو و سروشت و بارودۆخی منداڵان بە وردی لەبەرچاو بگیرێ. لەبەرئەوەی کاردانەوەی منداڵان لە بەرامبەر ڕێگا و شێوازە پەروەردەییەکانی ئێمەدا جیاوازە. دەستەیەک لە منداڵان ڕووی خۆش پیشان دەدەن و بە ئاسانی چۆنیەتی و پەیوەندی و خوو ڕەوشتی خۆیان دەگۆڕن. دەستەیەکی دیکە پارێزگارن و لە بەرامبەر سووربوون و بەرگرییەکانی ئێمەدا بە ناڕەواییەوە ڕەفتاری خۆیان دەگۆڕن. کۆمەڵەیەکی دیکەش کە زۆر پێ لە پاشترن، لە بەرامبەر هەر ڕا و بۆچوونێکی نوێدا دەربارەی ژیانی خۆیان بەرگری دەکەن و بە توندی دەوەستنەوە. لەبەر ئەوە بۆ ئەوەی ڕێگا چارە نوێیەکان کاریگەرییەکی باشتری لە چاککردنەوەی پەیوەندی نێوان دایک و باوک و منداڵاندا هەبێ، هەرگیز نابێ گەوهەر و ناوەڕۆکی خوو و کەسایەتی منداڵان نادیدە بگیرێ. لە پەیوەندییە مرۆڤایەتییەکاندا ئامانج و وابەستەی هۆکارە و ئەنجامیش وابەستەی تێکۆشان، هەوڵدانە. کەسایەتی و ڕەوشتیش لەو کاتەدا پێشدەکەوێ کە ڕێگا و شێوازەکانی پەروەردەکردنی منداڵان لەسەر بناغەی ڕێز و خۆشەویستییەوە دابنرێ. ئومێدەوارین ئەم ڕێگا نوێیانەی چاککردنەوەی پەیوەندی نێوان دایک و باوک لەگەڵ منداڵان هەستیارییەکی قووڵتر دەربارەی سۆزی منداڵان لە خودی دایک و باوکاندا پەیدا بکات، ئەوان بخاتە سەر ئەو ڕێگایەی کە زیاتر گرینگی بە پێویستییە دەروونییەکانی جگەر گۆشەکانی خۆیان بدەن. لێرەدا هاتینە کۆتایی کتێبی پەیوەندییەکانی دایک و باوک بە منداڵەکانیانەوە، هیوادارین لە پەروەردەکردنی منداڵەکانتان سوودی لێ وەرگرن. لە کتێبخانەی شەپۆڵی دەنگی یەکێتی نابینایانی کوردستان دەستەی باڵا هەولێر کتێبی سەرکەوتنتان پێشکەش دەکەین. ناوی کتێب، کتێبی سەرکەوتن زنجیرەی سەرکەوتن، نووسینی دکتۆر ئیبراهیم الفەقێ، وەرگێڕانی سەروەر حەسەن عەلی. کتێبی هێزی خۆشەویستی و لێبوردن، نووسینی ئیبراهیم فەقێ، وەرگێڕانی کارزان عەزیز، بابەت دەروونزانی. ناوی کتێب، پەیوەندییەکانی دایک و باوک بە منداڵەکانیانەوە، نووسینی هیۆم جینۆت، وەرگێڕانی بۆ فارسی مشفق هەمەدانی، وەرگێڕانی بۆ کوردی سەڵاح سەعدی. سێ تێکست لەبارەی نابینایی و نابیناکانەوە. نووسین و خوێندنەوەی ڕێبوار سیوەیلی. ناوی نامیلکە چۆن هیمەت بەرز دەکەی؟ نووسینی عومەر عەبدولکافی، وەرگێڕانی عەبدولجەلیل. ناوی کتێب، کۆنتڕۆڵی ژیانت بکە. نووسینی دکتۆر ئیبراهیم الفەقێ، وەرگێڕانی سەروەر حەسەن. ناوی کتێب، وزەی مرۆیی و ڕێگای بەرەو لوتکە، بابەت، گەشەپێدانی مرۆیی، نووسینی دکتۆر ئیبراهیم الفەقی، وەرگێڕانی سەروەر حەسەن. کتێبی بۆقەکە قووت دە، نووسینی برایان ترەیسی، وەرگێڕ بۆ کوردی سیروان موساپوور.